فەرمانڕەوایانی قۆچی زێڕین لە سوڵتان سلێمانی قانونیەوە تا تاتورک. نووسینی نۆیڵ باربەر. وەرگێڕانی ڕێبوار کەریم وەلی. فەرمانڕەوایانی قۆچی زێڕین کتێبێکی لێکۆڵینەوەی شیکاری سیاسی کۆمەڵایەتی سەردەمی دەسەڵاتی عوسمانییە، گوزەرکردنێکی هێمنانە و ڕاستگۆیانەیە بەناو کوچەکانی مێژووی ئەو فەرمانڕەوایەتییەی کە حاکمی زەویەکانی ژێر خۆر بوو، نهێنی ژیانی پاشاکان، هاتنە سەر تەخت، لە کارخستنیان، نهێنی ڕووخان و شکست و پرت پرت بوونی ئەم ئیمبراتۆریەتە لە فەرمانڕەوایانی قۆچی زێڕیندا گوێبیستەبی. فەرمانڕەوایانی قۆچی زێڕین لە سوڵتان سلێمانی قانوونیەوە تا تاتورک بەم زووانە بە زنجیرە لە دەنگی خاکەوە. ئەڵقەی یەکەم، کۆشکی سوڵتان. لە ساڵەکانی ناوەڕاستی سەدەی شانزەهەم کە ئیمبراتۆریەتی عوسمانی لەو پەڕی شان و شکۆی خۆیدا بوو، سنوورەکانی لە دەروازەکانی ڤیەنناوە تا یەمەن و عەدەن و لە سنوورەکانی ئێرانەوە تا شاری ئۆران لە ڕۆژئاوای ئەلجەزایر درێژەیان هەبوو، سوڵتان سلێمان فەرمانڕەوایی بەسەر شەش لە سەیروسەمەرەکانی دنیادا کرد. هیچ شارێ لە ڕووی شان و شکۆوە خۆی لە قەرەی قوستەنتنیە نەئەدا و لە نێو ئەو شارەشدا هیچ جێگایەک لە دنیادا وەک ئەو دنیا داخراوەی کە لەو دیوی بابی هومایۆنەوە بوو پێی دەگوترا کۆشکی سوڵتان نەبوو. دیوارەکانی ئەم قەڵا مەزنە بە سەر دەریای مەڕمەڕە و کەنداوی داردەنێل دایانڕوانی و بۆ 5000 کەسە دانیشتووی ناویەوە بە شارێک لە نێو پایتەختدا لە قەڵەم ئەدرا کە بابی سەعادەت ناوجەرگەکەی و لە هەمان کاتدا حەرەم سەرای سوڵتانیش بوو، واتە ئەو شوێنەی کە سەدان کەنیزە و کۆیلەی جوانکیلەی تیا ئەژیا و لەلایەن خواجە سەرایانی ورگ ئەستوور و ڕوومەت لۆچاویەوە شەو و ڕۆژ ئیشکیان لێ گیرا. لەو سەردەمەدا قوستەنتنییە بە جوانترین شاری جیهان لە قەڵەم ئەدرا. لەو شارەدا کە لە سەر حەوت گردی نێوان گەڕووی بسفۆر و دەریای مەڕمەڕە و کەنداوی داردەنێلدا بنیاد نراوە، دیمەنی دەریای شین و دارستانە لێژەکانی داری کاج و خانووە یەک نهۆمییەکانی گەڕەکی قەرەباڵغی پرە هارمۆنییەکی سەیریان خوڵقاندبوو. دیمەنێکی یەکجار جوانی هەبوو. ئەم شارە شارێکی نێودەوڵەتی بوو. تێیدا ئۆسۆقۆفی کلێسای ئۆرسۆدۆکس لە نزیک تەویلەی سوڵتان لە 400 سەر ئەسپی تێدا ڕاگیرابوو و مەراسیمی ئایینی بەرپا کرد. لە بازاڕە سەرداپۆشراوەکەیدا واتە قەیسەری یەهوودی و عەرەبە مەغریبییەکان کە لە دەست ئیسپانی فەردیناند و ئێزابێل ڕایان کردبوو پەنایان هێنابووە بەر ئەوێ، لە تەک یەکتریدا کاریانەکرد. لەولای بازاڕ سڕبەکان لە گەڕەکێکدا ئەژیان کە بە حەسرەتی شارەکەیان ناویان نابوو بەلگراد. بەربەرە و ڕەشپێستەکانی ئەفەریقای و خەڵکەکانی کەنارەکانی دەریای سوور بە پاسەوانی لەو عەمبارانەوە خەریک بوون کە لە ڕۆخ دەریا بنیادنرابوون و دەرمان و عاج و قوماشی ئەوریشمی هاوردەی وڵاتانی دوورەدەستیان تێدا کۆکرابۆوە. لەو شارەدا نەتەوە و ڕەگەز و نەژادی جۆراوجۆر لە ژێر یاسا توندەکانی ئیمبراتۆریەتی عوسمانیدا بەیەکەوە و لە ئاشتی و ئارامیدا ئەژیان. ڕەنگبێ یادگارەکانی ئیمبراتۆریەتی لەدەستچووی بیزانس کە هێشتا لە شێوەی گۆڕەپانی ئەسپتاودان و کەلێساکانی ئەیاسۆفیا و ئیرنی پیرۆز و عەمباراوی هەزارستووندا مابوونەوە، لەو بەینەدا ڕۆڵیان هەبوو. لەو کۆڵانە تەنگ و باریک و پڕ لە قوڕ و چڵپاوەکانی شار و خانووە بناغە سست و دارینەکانی کە بە بڵێسە ئاگرێک ئامادەی ڕمان و لەناوچوون بوون، دەنگی ژیانی ئەو هاووڵاتیە ئەبیسرا کە ڕەنگی پێستیان وەک جلەکانیان لە یەکدی جیاواز بوون. بەڵام دانیشتوانی کۆشکی سوڵتان کە لە نێو پارکە پان و بەرین و ئەو ڤێللا شکۆدارانەی کە ئەیڕوانیە سەر دەریا و جەنگەڵە لێژەکانی کاجدا ئەژیان، هیچیان نەئەبیست. کۆشکی سوڵتان دنیایەکی داخراو بوو کە لە سەرانسەریدا گومەزی زێڕین و منارەی نوکتیژی بڵند هەبوون، بێ بشەی دارسنەوبەرەکان، کەپر، کۆشک و ڤێلاکانی بە دیواری مەڕمەڕ و کاشیکراوی ڕەنگاوڕەنگ و بریسکەدار ڕەونەق و شکۆیەکی تایبەتییان هەبوو. بێدەنگیەکی تەواو بە سەر گۆڵە دەستکرد و گوڵزارە پڕ لە گۆڵی تێکەڵ بە بۆنی چیمەنە سەوزەکان و درەختە بەردارەکان و کۆڵە گوڵە ڕۆژەکاندا زاڵ بوو، تەنها دەنگی سەدان نافورەی نێو حەوزەکان سنووری ئەو بێدەنگییانە بەزاند. لە نێوەی یەکەمی سەدەی شانزەهەمدا ئیمبراتۆریەتی عوسمانی لەو پەڕی شان و شکۆ و مەزنیدا بوو، بەر لەوەی بکەوێتە سەرەودێژی لەناوچوون و پارچە پارچە بوون، هیچ پاشایەتیەک لە دنیادا خۆی لە قەرە نەئەدا و بۆ ماوەیەکی درێژ حوکمی بەسەر بەشێک لەم دنیای ئەمڕۆدا ئەکرد. هەرچەندە لەو سەردەمەدا ئەوروپا لە چەرخی زێڕینی ڕێنیسانسدا ئەژیا و لە شان و شکۆ بێبەش نەبوو، لەو کاتەدا ڤاسیلی ئیڤانۆڤیچ شازادەی مەزنی مۆسکۆ خەریکی بنیادنانی بناغەی ئیمبراتۆریەتێکی مەزن بوو، پاپ لیۆنی دەیەم شاری ڕۆمای کردبوو بە بناغەی ڕۆشنبیران، هێنری هەشتەم لە بریتانیا و شارلی پێنجەم بە شارلکن بەنێوبانگ بوو بەسەر ئیسپانیا و فرانسوای یەکەم بەسەر فرەنسادا حوکمیان ئەگێڕا. لە باشووری ئەوروپا و لە کۆماری ڤینێز کە بە دەروازەی ئەوروپا بە سەر ڕۆژهەڵات لە قەڵەم ئەدرا، گریتی کە نازناوی دۆچەی هەبوو و فەرمانڕەوایی ئەکرد. هێشتا پتر لە 30 ساڵ بە سەر دۆزینەوەی ئەمریکا لە لایەن کریستۆڤەر کۆڵۆمبۆسەوە تێنەپەڕیبوو. ئەوروپا لە خەوی هەزار ساڵەی سەدەکانی ناوەڕاست بە خەبەر هاتبوو، دەستی کردبوو بە پێکهێنانی یەکەم کەشتیگەلی جەنگی و بازرگانی و یەکەم سوپای ڕێکخراو و جێگیری دروست کردبوو. کە ئەیانتوانی لە گۆڕەپانەکانی شەڕدا تۆپخانە بەکار بهێنن. بەڵام سەرەڕای ئەمە سوڵتان سلێمان لە گۆڕەپانی شەڕدا بەسەر هەموو ئەو وڵاتانەدا زاڵ بوو، لە نێوخۆی وڵاتەکەشیدا بە یارمەتی میعمارە بەناوبانگەکەی کە نێوی سینان بوو بە دروستکردنی مزگەوت، قوتابخانە و نەخۆشخانەی ئەوتۆوە خەریک بوو کە لە ڕووی هونەری بیناسازییەوە خۆیان لە قەرەی کاری وەستا بەنێوبانگەکانی ئەوروپا ئەدا. لەو سەردەمەدا مایکل ئەنجلۆ لە هەوڵی دروستکردنی گومەزی کەلێسای سپێنری ڕۆما بوو. فرانسوا یەکەم دەستی بە نۆژەنکردنەوەی کۆنە کۆشکی لۆڤەر کردبوو. سەرەڕای ئەوەی کە سلێمان سەرکردایەتی 13 جەنگی کردبوو، بواری ئەوەی پەیدا کردبوو کە کۆمەڵە یاسایەکی پێشکەوتوو پیادە بکا و ڕاسپێرراوانی گەندەڵی دەوڵەت و لەوانە یەکێ لە زاواکانی خۆی لە سەر بنەمای ئەو یاسایانە لە سێدارە بدا. سلێمان وردبینانە و دەستپێگرتووانە خەزێنەی وڵاتە پان و بەرینەکەی خۆی بەڕێوە ئەبرد و بە بەردەوامی خەرجیەکانی سوپا 50,000 کەسیەکەی خۆی دابین ئەکرد. حەزێکی بەهێزی بەلای ئەدەبیاتدا هەبوو، خۆی بە قوتابی ئەرستۆوە زانی، ئەسکەندەری مەکدۆنی قارەمانی پەسەندکراوی ئەو بوو، لە سەردەمی جەنگدا بیرەوەریەکانی ڕۆژانی خۆی ئەنووسیەوە و لە کاتی ئاشتیدا شیعری ئەوت. باڵێزی ڤینیز لە کوستانتنیە سوڵتان سلێمان بە پیاوێکی باڵابەرزی بەژن باری، کەسایەتیەکی بەسام، نێوچاوانی درێژ، چاوی ڕەشی کاریگەر، لووتی چەماوە و سمێڵی ئەستوور و ڕیشی دوولگاسا کە تا ڕادەیەک دەمی داپۆشی وەسف کردووە. باڵێزی ناوبراو ئەڵێ ڕووخساری خۆڵەمێشی بوو، دەمی بێ بەزەیاتەیەکی پشتاوپشتی پێوە دیار بوو، کابرایەکی زۆر دڵڕەق و پابەند بە پیادەکردنی ڕۆتین و نەریتەکان بوو، بە تایبەت لە مەراسیمی نوێژی هەینی کە بە شەقامەکانی شاردا پڕ بوو لە حەشامات، لەو ڕۆژەدا سلێمان خۆی بۆ بەشداریکردن لەو مەراسیمەدا ئامادە ئەکرد کە لە مزگەوتی جامعی ئەیا سۆفیادا بەرپا کرا. چۆغدار واتە جلڕاگری سوڵتان پێشتر جلەکانی ئامادە کرد و بە بۆنی عودێ ڕازاندنەوە و بۆنخۆشی ئەکردن. سلێمان عەبایە وریشمیە پۆشی کە یەخە و سەردەستەکانی لە کەوڵی قەوزی سپی بوو، مەندیلە هێلکەییەکەی لە سەر دەنا کە تەنیشتەکەی بە دەرزییەکی ئەڵماس پەڕێکی تاوسی لێ نرابوو. ئەسپە سپیەکەی بە زین و بەرگ کراوی ئامادە کرابوو. لە یەکەم حەوشی کۆشکی سوڵتاندا کە درێژی دیوارەکانی دەوروبەری گەیشتە 5 کیلۆمەتر، ژمارەیەک لە پیاوانی دەوڵەت کە ئەتگوت لە ناو کتێبی 1001 شەو هاتوونەتە دەر، چاوەڕوانی ئەوە بوون کە خواوەندگاریان سواری ئەسپ بێ و بەو جادە شۆستەیەی کە بە ناو ساختمانە تێکەڵ و پێکەڵە دەوڵەتیەکاندا تێپەڕبوو، تێپەڕ ببێ. لە ڕۆژی هەینیدا لە ناو ئەو ساختومانانەدا هیچ جوڵەیەک نەئەبیندرا، بەڵام لە ڕۆژانی دیکەی هەفتەدا حەشاماتێکی نزیک بە 5000 کەسیان لە خۆوە ئەگرت. دوای ئەمە بەر لەوەی بگەیتە دەروازەی بابی هومایۆن لە لای ڕاستی نانەواخانە و لە لای چەپی عەمبارێکی ئازەڵا داری قەڵاشکەری لێ بوو، ئەیتوانی باری 500 کەشتی لە خۆدا بجێ بکاتەوە و پاسەوانانی بیور لە سەرشان کە قژی دەستکردیان لە سەر بوو زوڵفەکانیان لە چاویانی دائەپۆشی بۆ ئەوەی چاویان بەو کەنیزانەی حەرەمسەرا نەکەوێ کە بۆ داربردن ئەهاتن لەوێ بەڕیز وەستابوون. باڵێزی ڤینیز سەبارەت بە کۆشکی سوڵتان نووسیوێتی وا پێیەچوو کە لە ساختمانەکەدا هیچ جۆرە جوانی و هاوئاهەنگییەک بەکار نەبرابێ، بەڵام ئەم باڵوێزە بە هەڵەدا چووە، چونکە وەک چۆن حەرەمسەرا بە جەرگی کۆشکی سوڵتان لە قەڵەم ئەدرا، ئاوەهاش کۆشکی سوڵتان نێوجەرگەی ئیمبراتۆریەت و شوێنی دانیشتنی سوڵتان و بارەگای دەسەڵات بوو، تێکەڵەیەک لە ساختومانە دەوڵەتی و دەرباییەکانیان پێگەهێنا، وەک ئەوەی کۆشکی پاشایەتی باگینگهام لە ساختومانە دەوڵەتیەکانی وایت هەڵ تێکەڵ بە یەکدی بکرێن و بیانخەنە نێو پارکێکی دەورەدراوەوە. لە تەنیشت دەروازەی بابی هومایۆن نێردراوانی وڵاتانی سەر بە ئیمبراتۆریەت لە چاوەڕوانی بەجێهێنانی ڕێز و کڕنووش بردن و پێشکەشکردنی دیارییەکانیان بە خەلیفەتوڵڵا فی الارض بوون. لەو ڕۆژە تایبەتیەدا چەند سەرئەسپێکی ڕەسەنی عەرەبی دوو زنجیر فیل، بارێک کەوڵەقەوز و سمۆرەی نایاب و گرانبەها، زومڕودێکی بە قەدەر هێلکەی مریشک و گرووهێکی ژی سپی پێستی جوانکیلەی چەرکەس پێشکەشی سوڵتان ئەکران. لە دوو لای ڕێڕەوی سوڵتان سەربازانی یەنیچری کە بە کەسانی هەڵبژاردەی سوپا لە قەڵەم ئەدران بە مەندیلی سپی ئێلەگی زێردوورا و شەڵواڵی بەرین و چەکمەی چەرمی زەردەوە بە ڕیز وەستابوون. سوپای یەنیچەری لەو کوڕە مەسیحیە کەم تەمەنانە پێکهات کە ساڵانە لە هەر چوار لای ئیمبراتۆریەتی عوسمانیەوە کۆ کرانەوە و لە قوتابخانەی تایبەتدا پەروەردە کران و ڕاهێنران. باڵوێزە بیانیەکان بە جلی ئەرخەوانی سیم دووراو هاوڕێ لەگەڵ ئەندامانی باڵوێزخانەکانیان لە تەنیشت دەروازەی دیوان کە بە سەر حەوشی دووەمدا ئەیڕوانی لە چاوەڕوانی بەجێهێنانی ڕێز و ئیحترامدا بوون. دەروازەی ناوبراو چەند بورجێک و گومەزی کەللە شەکری شێوەی سەدەکانی ناوەڕاستی ئەوروپا و زیندانێکی لەخۆ گرتبوو. لەسەر ئەو دەروازەیە هەندێ نێزەیان چەقاندبوو کە سەری بڕراوەی کەسایەتیە پایەبەرزەکانیان پێوە کردن تا پێش ڕووناکی خۆر بگرن و لە قۆڵتاییەکانی ئەملاولای دەروازەکەش سەری ئەو کەسانە بە سەر نێزەوە کرا کە پلەیان لە پاشا کەمتر بوو. وەزیری گەورە یان سەرۆک وەزیران لە کاتێکدا کە دوو کەسایەتی پایەبەرز بە جبەی کوڵک لێوار لە کەوڵی قەوس دوورا و بە پێنج هەنگاو لە پێشەوە ڕۆیشتن و گۆپاڵە سەرزیوینەکانی خۆیان لە زەوی ئەکوتا ئەگەیشتە جێ. ئەگەرچی هەر ناو ناوە، سەرۆک وەزیران بە توندوتیژی و دڕڕەقییەوە لادەدرا و یەکێکی دیکەی لە جێ دانرا، بەڵام ئامادەبووان بە مەندیلە کەللە شەکری شێوەکەی کە زنجیری زێڕ بەولاولایدا شۆڕبووبەوە ئەیانناسییەوە. نزیکەی 1000 کەس لە کەسایەتیە کەمبایەخترەکانی دیکە کە پتر بە دەس و پێگر و زیادە لە قەڵەم ئەدران و لەوانە فەڵگرەوە، ئەستێرەناس و دەروێش، ڕووبەڕووی حەوشی یەکەمیان کردبوونەوە. تەباخباشی لە کاتێکدا کە کڵاوێکی تیژی بوتڵ شێوەی لەسەر بوو، کەوچکێکی گەورەشی لەسەر شان دانابوو، چەک ڕاگرباشی کە شمشێری سوڵتانی لە نێو کەلانێکی قەدیفەی سووردا ڕاگرتبوو، ڕاوچی باشی بە کڵاوە قۆچ شێوەکەی کە لە زێڕی بێگەرد دروست کرابوو، بەرپرسانی بۆن و بەرامەکانی سوڵتان، ڕاسپێرراوانی پارێزگاری کردن لە بولبول و کەنارییەکان و پاسەوانی باز و باڵندە شکارییەکان لە ناو ئەم کۆمەڵە حەشاماتەدا بینران. ئەو کاتە باوی بوو، دوڕ و گەوهەری بریسکەدار بە مەندیل و کالانی شمشێرەکانەوە بکەن و بە پەڕی وشترمرخ لە کڵاوەکانیان بدەن و جلی زێڕدووراو و شەرواڵی فش و جبەی ئەتڵەس بەسەر دەسە و یەخەی لە کەوڵە سمۆرە و قەوس بپۆشن. هەموو کەس بەبێ سێ و دوو ئەیتوانی دراوسێکەی خۆی لە ڕێگەی ئەو جلانەوە بناسێ کە بە پێی یاسا لەسەری بوو بیکاتە بەری. بە پێی ئەم یاسایانە شێوە و ڕەنگی مەندیل و سەردەسە و یەخەی پیاوان دیاریەکرا. بۆ نموونە وەزیرەکان مەندیلی سەوز و موفتییەکان پیاواتە پیاوانی ئایینی مەندیلی سپی و ڕاسپێراوانی نێو دەربار مەندیلی سوور و شێخەکان واتە دادوەران مەندیلی سپیان لەسەر دەنا. لە سەرووی هەموو ئەو کەسایەتیە پایەبەرزانە پیاوێک هەبوو کە جگە لە شەخسی سوڵتان ئەوانی دیکە هەموو لێی ئەترسان و ئەو کابرایە سەرۆکی خواجە سەرایانی حەرەمسەرا یان قزڵەر ئاغا، ئاغای کچان واتە وەرگێڕ بوو. ئەم کابرایە دەسەڵات و سامانێکی زۆری هەبوو تەنانەت ڕێگەی پێ درابوو کە هەندێ غوڵام و نۆکەری هەبێ. چونکە ئەو کابرایە بەڕێوبەر و چاودێری خەرجییەکانی حەرەمسەرا و تاکە ڕێگەی پەیوەندی حەرەمسەرا بە دنیای دەرەوە بوو. پیاوێکی نەحەز و خەسێندراو بوو. هەیکەل و قیافەیەکی ترسناکی هەبوو. بەجلە ڕەسمییەکەی خۆی کە بریتی بوو لە کراسی ئاوریشمی گوڵدار، پشتێنی پان و جبەیەکی یەخە و سەردەسە لە کەوڵی قەوس دوورراو و کە شەقەڵەکانی لە زەوی ئەخشان، کڵاوێکی بەقەدەر کاسەیەکی نەباتی گەورە درێژەکەی گەیشتە 60 سانتیمەتر، لە تەنیشت دەروازەی بابی سەعادەت وەستابوو. وێڕای ئەو هەموو کەش و فشە، قزڵەر ئاغا لە هەڕەتی لاوێتیدا لە لایەن کۆمەڵێک کۆیلەفرۆشەوە لە یەکێک لە لادێکانی ئەفەریقا ڕفێندرا و دواتر خەساندوبیان و بە چەند پیاسترێک وەک غوڵام و نۆکەر فرۆشتبیان و سەرەڕای ئەو هێز و دەسەڵاتەش کە لە نێو حەرەمسەرا و دەرباری پاشا هەیبوو، پیاوێکی گەندەڵ و نەخوێنەوار و توندوتیژ بوو. بەهۆی ئەو نوقسانەی کە لە خۆشیدا شکی ئەبرد، بە شێوەیەکی مەترسیدار هەوەسباز بوو. لە کاتێکدا کە ئەفسەرانی پایەبەرزی کۆشکی سەڵتەنەت، کلیلدار باشی، مەیتەر باشی، مەندیل باشی و چەک ڕاگر باشی و جل ڕاگر باشی سڵێمانیان لە نێوان خۆیاندا گرتبوو، سوڵتان لە کۆشک هاتە دەر، لە دەوروبەری سوڵتان گرووپێک سەرباز بە بەکاربردنی شێوازی ساکەر واتە بە لەسەرنانی کڵاوی پەڕ درێژ سوڵتانیان لە نیگای خەڵکی ئەپاراست و بە قەولی باڵێزی ڤینیز ئەوان حاڵەتی پەردەیەکی تەنکیان هەبوو کە لە پشتیەوە تەنها بۆ ساتێک مەیسەر بوو ڕوخساری جدی و عەبوسی سوڵتان ببینرێ. وردە وردە کەژاوی سوڵتان بە دەنگی شەپیور و هاواری جاڕچیان لە دەروازەی بابی هومایۆن تێیەپەڕی و ئەچوە نێو شەقامە قەرەباڵغەکانی شارەوە. دوو غوڵامی مناڵکەری ئەسپ سوار لە پێش کەژاوی سوڵتانەوە ڕۆیشتن و دوو مەندیلی سوڵتانیان بە دەستەوە بوو، نیشانی ئەو خەڵکەیانەدا کە لەولاو ئەملای شەقام بە ڕیز وەستابوون. مەبەستیان لەم کارە ئەوە بوو کە سوڵتان لە کاتی گەیشتنی بۆ مزگەوت یەکێک لەم دوانە سەر دەنێ، بەڵام زۆرینەی خەڵک ئەم کارەیان بە جۆرێک لە دەربڕینی دڵنەوایی لەلایەن سوڵتانەوە لێک دەدایەوە. کاتێ کە سوڵتان بە سەربازانی یەنیچەرییەوە گەیشتە مزگەوت، چەکمەکانی داکەند و لە جیاتیان جووتێ پێڵاوی قەدیفەی کردە پێ، چونکە هیچ کەس بۆی نەبوو بە پێڵاوە بەسەر ئەو فەرشانە بەڕێ بکەوێ کە موسوڵمانەکان نوێژیان لەسەر ئەکرد. لەو کاتەدا سڵێمان لەو پەیژە بەسەر کەوت تا گەیشتە ئەو ژوورە تایبەتیەی کە بۆ نوێژی سوڵتان دیاری کرابوو و سەرتاسەریشی بە گوڵ و میوە ڕازێنرابۆوە. کاتێ کە مەراسیم کۆتایی پێهات سوڵتان وەک چۆن هاتبوو ئاوهاش گەڕایەوە کۆشکەکەی تا بەشداری لە میوانداری پڕ شکۆی نانی نیوەڕۆی ڕۆژی هەینیدا بکات تا ڕۆژانی هەینی میوانان ڕێگەیان پێدەدرا تا لەگەڵ سوڵتاندا لەسەر یەک مێز نان بخۆن. تەنانەت مێزەکانی خواردنی هێنری هەشتەمی پاشای بریتانیا کە بە سێ ساڵ لە سلێمان گەورەتر بوو خۆیان لە قەرەی خۆراکە ڕەنگاوڕەنگ و جۆراوجۆرەکانی سەر مێزی سوڵتان نەئەدا کە خۆی لە نزیک بە 50 جۆری جیاوازدا و بەهۆی 200 خزمەتکاری جلە ئەوریشمی سووری یەکدەست لەبەر و کڵاوی سیمدوورراو لە سەرەوە دەگەیەندرایە سەر سفرە. ئەم 200 کەسە لە مەتبەخەوە تا هۆڵی نانخواردن بە ڕیز وەستابوون و ئامادەی خزمەتکردن بوون. کاتێ کە میوانان دەگەیشتنە ئەو هۆڵی نانخواردنەی کە فەرشی گرانبەهای لێ ڕاخرابوو، دیوارەکانی بە پەردەی زێڕ دوورراو و ڕازێندرابۆوە، خزمەتکارە لاوەکان دەست لە سەر ئەژنۆ تا بۆیان کرابا دادەهاتنەوە و کڕنووشیان بۆ ئەبردن و بەخێریان ئەهێنان. دواتر میوانەکان لە سەر سەفرەیەکی گەورە کە ڕووپۆشێکی زیوینی لە سەر بوو دادەنیشتن. دەفرەکانی خواردن کە سەرپۆشێکی لبادی ڕەشی لێوار سپییان لەسەر دانرابوو، دەست بە دەست دەگەڕان تا دەگەیشتنە بەردەم سوڵتان و میوانە پایەبەرزەکانی کە لە لای سەرەوەی سفرەکە دانیشتبوون. تەنها گۆشتی ئەو ئاژەڵانە ئەخورا کە بە نێوی خوا بە شێوەی ئیسلامی سەربڕرابوون، بەو مانایەی کە قوڕگی ئاژەڵەکە بە شێوەیەک ببڕرێ کە قوڕگ و دەماری ملی بە تەواوەتی ببڕرێ، هەر کە نان خواردن کۆتایی پێهات دەفری بەتاڵیان لە کاتێکدا لە سەرپۆشەکەی هەڵگەڕێندرابۆوە دەگەڕاندەوە. خواردەمەنی و خۆراک لە چوار لە ئیمبراتۆریەتەوە دەگەیشتنە قوستەنتنیە. خورما و هەڵوژە و تەماتە لە میسرەوە، هەنگوین کە لە جیاتی شەکر بەکارەهێنرا لە دورگەی کرت، ڕۆن لە یۆنان و ڕۆنەکەرە کە لە پێسەدا بوو لە ڕۆمانیاوە لە ڕێگەی دەریای ڕەشەوە دەگەیشتە قوستەنتنیە. 250 چێشتلێنەر لە دە مەتبەخی گەورەی گومەزداردا ئارەقە ڕێژان خەریکی لێنانی گۆشتی 200 سەر مەڕ بوون کە خواردنی سەرەکی ئەم میواندارییە بوو. نانخواردن زۆربەی کات بە خواردنی هەڵقوم کە بە شیرەمەنی بەتام و دڵخوازی تورکەکان لە قەڵەم دەدرا کۆتایی پێ ئەهات. لەگەڵ نانخواردن مەشروباتی ڕۆحی نەدەخورایەوە، بەڵام جۆرەها شەربەتی ڕەنگاوڕەنگ کە لە پێکی پڕ لە بەفر و سەوڵ کرابوون هەناوی میوانەکانیان فێنک و دەمیان شیرین ئەکردن. بەفر و سەوڵی نێوبراو کە لە کێوەکانی ئۆڵۆمپی یۆنانەوە دابین ئەکرا و بە سەرپشتی کەرەوە تام و دانیا کە کەوتبووە سەر لێواری دەریا ڕەش دەهێنرا و لەوێشەوە بە کەشتی دەهێنرایە قوستەنتنیە و لە چاڵە بەفرە سروشتیەکاندا ئەپارێزرا. نیرۆنی ئیمبراتۆری ڕۆمیش خواردنەوەکەی خۆی بەم شێوەیە فێنکە کردەوە. هەزاران کەس لە خزمەتکارانی بچووک ئامادەی بەجێهێنانی بچووکترین خواستی سوڵتان بوون. باخەوان باشی کە کاری میرغەزەبیشی لە ئەستۆ بوو سەرکردایەتی گرووهێکی 1000 کەسی باخاوانانی ئەکرد کە لە کڵاوە لوولە کشاوەکانیانەوە بە ئاسانی ئەناسرانەوە و سەد خۆشنووسی دەربار لە بورجی خۆشنووساندا بە درێژایی ڕۆژ خەریکی نووسینەوەی بڕیار و فەرمانەکانی سوڵتان بوون کە لە سەر کاغەزی ڕەنگاوڕەنگ ئەنووسرا. هەریەکە لە گرووهە خزمەتگوزاریەکان ژووری تایبەتی خۆیان هەبوو، لە 60 بەرپرسی ڕاخستنی فەرشەکانەوە بگرە تا 200 ڕاسپێراوی پاراستن و پاسەوانیکردن لە بازە شکاریەکان و 50 شیرینی دروستکەر و 200 نانەوا کە بە کردنی نانی تایبەت بۆ سوڵتان لە ئاردی سپی بۆرسە و شیر خەریک بوون. هەر هەمووی ژووری تایبەتی خۆیان هەبوو، هەر کەس بە پێی کارەکەی خۆی ڕۆژانە بەشە نانی خۆی دەدرایە. بۆ نموونە بەشی هەرە پاشایەک دە نان بوو. بەڵام جۆری نانی چینە ناوەندەکان هێندە باش نەبوو، چونکە ئاردی سپی بۆرسەیان لەگەڵ ئاردی ناوەندی یۆنان تێکەڵ بە یەکدی ئەکرد و دەیاندانێ، لە کاتێکدا کە فەڕاش و خزمەتکارەکان تەنها نانی بۆری یۆنانیان دەدرایە و نانی باش بە ڕادەیەک لەناو عوسمانیەکاندا بایەخ و بەهای هەبوو کە نانەواکانی قوستەنتنیە مزگەوتی تایبەتی خۆیان هەبوو، ساڵی جارێکیش وەک پاداشت دەستێک جلوبەرگیان ئەدرایە. بێگومان کاتێ مەراسیمی نوێژی هەینی تاوە دەبوو سڵێمان دەحەسایەوە، هەرچەندە کە ئێمە نازانین پاشماوەی کاتەکەی چۆن بەسەر دەبرد، بەڵام پێچوو لەبەرئەوەی ڕۆشەنی هەینی دیوانی هومایۆنی پێک نەدەهێنرا و کۆ نەدەبۆوە، لای دەرەوەی بەجێ بێڵێ کە هیچ ئافرەتێک مافی ئەوەی نەبوو پێی تێبنێ و ڕووی دەکردە حەرەمسەراوە کە تەنها سوڵتان و خواجە سەرایان ڕێگەیان پێ درابوو بچنە ئەوێوە. لە پێنج دەرگای گەورەوە ڕێ بۆ حەرەمسەرا هەبوو، بەڵام دەرگای سەرەکی کەوتبووە حەوشی دووەمی پشت ساختمانی دیوانەوە، هەروەها ئەکرا لە حەوشی سێیەمیشەوە بچیتە نێو حەرەمسەراوە. دیمەنی ئەم دوو حەوشەیە جیاوازییەکی تەواوی لەگەڵ فەزای نیمچە ڕەسمی حەوشی یەکەم و دووەمدا هەبوو، چونکە لەوێ واتە لەو دیوی دەروازەی بابی سەعادەت لە پڕێکە هەموو شتێ گۆڕا و حەوشە بە بەرد فەرش کراوەکان کە لە کارمەند و خزمەتکارەکان جمەیان ئەهات جێی خۆیان دەدا بە باخێکی بەرین کە کۆشکی سوڵتان بە دیوارە مەڕمەڕ و پەردە زێڕدووراوەکانیەوە کەوتبووە ناوەڕاستیەوە. لە گۆشەیەکی حەوشی سێیەمەوە دەرگایەک ڕووەو جادەی زێڕینە کرایەوە کە تاکە ڕێگەی پەیوەندی نێوان دنیای پیاوان و دنیای ئافرەتان بوو، ئەویش بریتی بوو لە داڵانێکی سەرداپۆشراو کە لێوەی چوونە ژوورەکانی شەژنی دایک و ئەو کەنیزانەی کە گەیشتبوونە پلەی هاوسەری سوڵتان، هەروەها مزگەوتی حەرەمسەرا هەر لە سەر ئەو داڵانەوە بوو. حەرەمسەرای سوڵتان ساختمانێکی هێندە گەورە نەبوو، بگرە لە چەند ڤێلا و کۆشکێکی بچووک بچووک پێکئەهات کە هەندێکیان تەرمەی پڕ لە گوڵ و باخچە و کۆچک و هەیوانیان هەبوو بەبێ ئەوەی لە پێشترەوە نەخشەی بۆ داڕێژرابێ تا داوێنی گردەکان و لەوێشەوە تا لێواری دەریا درێژەی هەبوو. لە دەوروبەری کۆشک و گرنگترین ئافرەتی ئیمبراتۆریەتی عوسمانی واتە شاژنی دایک یان سوڵتان والیدە بنیات نرابوو. شاژنی دایک فرمانڕەوایی بەسەر حەرەمسەرا و چارەنووسی ئیمبراتۆریەتی عوسمانیدا ئەکرد، چونکە سوڵتان ئەیتوانی سەدان ژنی مارەکراوی هەبێ بەڵام نەیدەتوانی پتر لە دایکێکی هەبێ و پێغەمبەری ئیسلامیش وتبووی بەهەشت لە ژێر پێی دایکاندایە. کاتێ کە سلێمان لە سەرتەختی پاشایەتی دانیشت، شاژنی دایک بەڵێنی وەفاداری و هاوکاری لە تەواوی ئەندامانی حەرەمسەرا وەرگرت و پێگە و دەسەڵاتی خۆشی پتەو کرد. تەنانەت هاوسەرەکانی سوڵتان مافی ئەوەیان نەبوو بە بێ مۆڵەت وەرگرتن یا وەرگرتنی کاتی چاپێکەوتنی لە پێشڕا دیاریکراو شاژنی دایک ببین و گەورەترین خاتوون یا خۆشەویستترین ژنی سوڵتان نەیدەتوانی لە بەرامبەر ئەودا بە بێ جلی شیاو و بەجێهێنانی نەریتی دیاریکراو بوەستێ و لە سەری بووکە دەستەکانی لەسەر سینگ دانێ و پێی بڵێ تاجی سەری ئافرەتانی حیجابدار. لە سەردەمی کۆنەوە کە حەرەمسەرا وەک حەساوگەیەک بۆ جەنگاوەرانی کە هێندە بە کاروباری جەنگ و سیاسەتەوە خەریک بوون و بواری ئەوەیان نەبوو بە ژنەکانیان ڕابگەنێ لێ هاتبوو، زنجیرە یاسا و نەریتێکی ورد و ڕێک و پێکی تیا پیادە ئەکرا. جەنگاوەرانی ناوبراو کە ناچار بوون بۆ ماوەیەکی دوور و درێژ لە ماڵەکانیان دوور بن، ساناترین ڕێگەی زیندانی کردنی ئافرەتەکانیان لەوەدا دۆزیبۆوە کە بیان سپێرنە دەست خواجە سەرایان و لە حەرەمسەرادا نیشتەجێیان بکەن. دواتر ئەم ڕێگە سانا و بەسوودە بە شێوەیەکی پلەبەندکراوی پڕ لە ڕۆتین لە کۆشکی پاشایانیش پیادە ئەکرا. ئەم پلەبەندکردنە لە نزمترین ئەو کەنیزانەوە کە دەیان لە ژوورێک دەنووسن و بە هیوای ئەوە بوون کە بەڵکو ڕۆژێ بتوانن سەرنجی سوڵتان بۆ لای خۆیان ڕاکێشن دەستی پێکرد و تا ژنە قەمپاتمەکان کە بۆ ماوەیەکی کورت سەرنجی سوڵتانیان بۆ لای خۆیان ڕاکێشابوو بەڵام کە مناڵیان نەببوو وەلاوە نرابوون و درێژەی هەبوو لە هاوسەرانی ڕەسمی سوڵتان کە ژمارەیان سنووردار بوو بە خێرایی دەکەوتنە بن دەستی سوڵتان والیدەوە کۆتاییان پێهات و هاوسەرانی ڕەسمی سوڵتان پێیان دەگوترا سوڵتانە و لەبەرئەوەی کە مناڵیان ببوو خانووی تایبەتی و خزمەتکاری خۆیان هەبوو، ژمارەی ئەم ئافرەتانە پتر چوار دانە بوو، کە کوڕیان ببوو دواتر مامانی کۆشک مناڵەکانی دیکەی لەبار بردن. لەنێوان ئەم چوار سوڵتانەشدا ڕکابەر و مافی لەپێشبوونێکی توند بەرقەرار بوو، کە هیچ کامیان تەنانەت ئەو ئافرەتانەیان کە خاتوونی ئازیز و خۆشەویستی سوڵتان بوو نەیدەتوانی لەسەروی ئەو ئافرەتانەوە بێ کە بەر لە ئەو مناڵیان ببوو. هەموو ئەو ئافرەتانە لە سەرەتادا وەک کەنیزە هاتبوونە نێو کۆشکی سوڵتانی عوسمانییەوە و دواتر بە بڕینی پلەکان گەیشتبوونە پلەی هاوسەرێتی سوڵتان و بەم پێیە دەتوانین بڵێین سەرجەم سوڵتانەکانی ئیمبراتۆریەتی عوسمانی کوڕی ئەم کەنیزانە بوون. وردە وردە ڕۆتینی نێو حەرەمسەرا پەرەی سەند و تەنانەت گەیشتە خاوگەی سوڵتان. ئەو کارانەی کە بۆ هەڵبژاردنی ئافرەتێک ئەکران کە تەنها یەک شەو لەگەڵ سوڵتاندا ئەنووسن، بۆ خەڵکی خوێنگەرم و کەم تەحەمول زۆر ناخۆش بوون. لەبەرئەوی لە قۆناغی یەکەمدا بوایە سوڵتان فرمانەکانی دایکی جێبەجێ بکا تا ڕێگەی پێ بدا کەنیزە جوانکیلەکان بە بەردەمیدا تێپەڕن. هەر کاتێ یەکێک لە لەو کەنیزانە سەرنجی سوڵتانی ڕابکێشابایە، ئەوا بە ئیشارەتێ لە ڕیز دەریان دەهێنا و دوای ئەمە چەندین کاتژمێری پێ ئەچوو تا ئەو کیژان بۆ نووسنێکی یەک شەوە لەگەڵ سوڵتاندا ئامادە ئەکرد. سەرەتا ئەیانبردە حەمام و کوڵێکی باشیان بۆ کرد و جوان ئەیانشێلا و ئەم کەرەش پتر بە دەستی تاقمە کچێکی جوانکیلی نێو حەرەمسەرا بە ئەنجامە گەیشت. دواتر تەواوی تووک و مووە زیادەکانی لەشی کچەکەیان هەڵەکەند. بۆ درۆ ڕۆنی بۆنخۆشیان لە لەشی دەسوو، نینۆکەکانیان ڕەنگ دەکرد و سەرتاپای لەشی کچیان بە بۆن و بەرامی وا دەڕازاندەوە کە مرۆڤیان پێ مەست دەبوو. بۆ ئەو جێگایانەش کە ئارەقەیە کرد خەنەیان بەکار دەهێنا و چاویشیان پڕ لە کلە کرد. بە لەبەرچاوگرتنی ئەوەی کە سوڵتان خاوەنی جوانترین کەنیزەکانی ئیمبراتۆریەت بوو ئەبوایە ئەم کارە زۆر نەخایەنێ و زوو لە ڕازاندنەوە و جوان کردنی کچە ببنەوە کەچی وانەبوو ئەم کارە زۆری دەخایاند و کاتێ کچێکی دەست لێ نەدراویان دەناردە ژووری نووستنی سوڵتان ئافرەتانی حەرەمسەرا بە گەرم و گوڕیەوە تا بەیانی لە پشت دەرگای ژووری نووستنی سوڵتان کۆوە بوونەوە و دوو مۆمی گەورەی بە ژن ئاسا تا بەری بەیانی لە ژووری نووستنی سوڵتاندا دادەگیرسێنران. زۆربەی کات سوڵتان زووتر دەچووە سەر جێگا و لەگەڵ گزنگی بەیانیشدا لە جێ دەردەچوو، دەچووە گەرماوەوە، چونکە بە پێی یەکێ لە فەرموودەکانی پێغەمبەری موسوڵمانان پاک و خاوێنی لە باوەڕەوەیە. گەرماوی تایبەتی سوڵتان لە سێ ژووری پێک دەهات کە دیوارەکانی هەرسێکیان لە بەردی مەڕمەڕ بوو. ژووری یەکەم ئەو شوێنە بوو کە جلیان لێ دادەکەند و دیوارەکانی قولابە و قوڵفی زێڕی بە مرواری ڕازێندراویان لێ داکوترابوو بۆ ئەوەی جلیان پێدا بکرێ. ژووری دووەم واتە سەرشۆر تەنانەت لە سەردەمی سوڵتان سلێمانیشدا زۆر مۆدێرن بوو، زۆر بە بانیۆکانی ئەمڕۆوە چوو، بەو جیاوازیەی کە لە دوو لای ژوورەکە کۆسپ و سەکۆ بۆ دانیشتن و پاڵپشت دروست کرابوو، ئاو لە گلینێکی مسیدا کە لە ژێر حەمامدا دانرابوو گەرم ئەکرا و تەنها ئاوی زوڵاڵی کانیاوی تێدا کرا. کاتێ کە سوڵتان خەریکی خۆ شۆردن بوو کچە لاوەکە جلوبەرگی سوڵتانی دەپشکنی و چی لە گیرفانیەکانیدا دۆزیبایەوە بۆ خۆی هەڵیەگرت و ئەمەش لەلایەن سوڵتانەوە ڕێگەی پێ درابوو تا هاوسەرانی یەک شەوەی چیان مەبەست بایە لەگەڵ خۆیاندا بیانبردایە. ئەوجا مێژوو کاتی خەوتنی کیژەکە لەگەڵ سوڵتاندا بە وردی لە دەفتەرێکدا تۆمارەکرا بۆ ئەوەی ئەگەر دوای نۆ مانگ مناڵێکی ببووە جێگەی گومان و شوبهەیەک نەبێ. دواتر کچەکە دەگەڕێندرایەوە ژوورەکەی خۆی و ئەگەر نەیتوانیبا کوڕێکی ببێ ئەوا ڕەنگ بوو هەرگیز نەتوانێ جارێکی دیکە بە دیداری سوڵتان شاد بێتەوە. ئەم مەراسیمە بەلای خاتوو فرانسیس ئالیۆتەوە هێندە جوان و شاعیرانە نووسیوێتی کە دەبوایە قزڵەر ئاغا ئەو غوڵامە ڕەش و قەڵەوەی کە سەرتاپای لەشی لە زێڕ و ئاڵتوونی جۆراوجۆر گیرابوو لە کاتی ڕۆشتندا وەک زەنگوڵە دەنگیان دەهات ببینی کە چۆن سەرپەرشتی کاری خواجە سەرایانی ئەکرد. یەکێ لە خواجە سەرایان تاقمە شازادە خانمێکی بەرەو گڵاسەکانی وانەگوتنەوە ڕێبەری ئەکرد. یەکێکی دیکەیان شاژنی دایکی کە حیجابی ئیسلامی پۆشیبوو، ڕوخساری نەدەدیترا و کۆمەڵە کەنیزێکی بەدواوە بوو، دەبردەوە لای کوڕەکەی، واتە سوڵتان. نەفەری سێیەمیان سوڵتانە ئەو ڕۆژە ڕووەو حەمام دەبرد و چوارەمینیان چاوەڕێی هاتنی کیژۆڵەی جوانی دیکە بوو تا ڕێوشوێنی ژیانی نێو حەرەمسەرایان فێر بکات. ئەم کیژە تازەبابەتانە بۆ ئەوە ببوون تا هەر کاتێ سوڵتان لەوانەی نێو حەرەمسەرا بێزار بوو، ئەوا هی تازە بنێرنە باوەشیەوە. ئەم کچانە پتر ئەلبانی، یۆنانی، چەرکەسی و گورجی بوون کە جاری وا هەبوو وەک دیاری پێشکەشی سوڵتان ئەکران و سەردەمێ لەلایەن چەتە و ڕێگرانەوە دزرابوون یان لە بازاڕەکانی کۆیلەفرۆشی ئاسیادا کڕرابوون. هەموویان سوور و سپیاویان کردبوو، جلی سەرنجڕاکێشیان پۆشیبوو. لەم دنیا ئەفسووناوییەدا خواجە سەرایان دەسەڵاتیان بەدەستەوە بوو، بە ڕادەی پەرستن سوڵتانیان کە چەند ساڵ جارێ دەگۆدڕا خۆشەویست. بەڵام لە ڕاستیدا دیمەنی شاعیرانەی ئەم کەنیزە جوانکیلۆ بۆنخۆشانەی کە هەبوو، توانبوویان سەرنجی سوڵتان بۆ لای خۆیان ڕاکێشن. ژیانی ئەوانی دیکە لەسەر یەک شێوە پڕ بوو لە دووبارە بوونەوە. هەندێکیان بەشداریان لە پیلان و نەخشەکاندا ئەکرد و تەنها ژمارەیەکی کەمیان کە بە پەنجەی دەست ئەژمێرران و لەوانی دیکە بەرزەفڕتر بوون، دەرفەتی ئەوەیان پەیدا ئەکرد کە لاقیان بگاتە ژووری نووستن و باوەشی سوڵتان. ژیانی بێ پیاوی و بێبەشبوونیان لە زۆر شتی پێویست، دەبووە هۆی پەیوەندی جنسی تایبەت لە نێوانیاندا و تەنانەت جاری وا هەبوو ئەشقبازیان لەگەڵ خواجە سەرایاندا ئەکرد، بۆیە هەر ناوە ناوە حەکیمی کۆشک ناچار بوو بە وردی خواجە سەرایەکان بپشکنێ تا دڵنیا بێ لەوەی کە خەساون و پیاوەتیان تێدا نەماوە. وێڕای خواجە سەرایان غوڵامە منداڵکارەکانی حەرەمسەرا جێی سەرنجی ئافرەتانی حەرەمسەرا بوون. ئەو هەرزەکار و مێردمناڵانە بە وردی پەروەردە کرابوون و هەمیشە جلی ئەتڵەسی بریسکەداریان ئەپۆشی و ناوی لە بابەت گوڵەسوورە، مێخەک، سونبول و نێرگزیان لێ نرابوو. ڕەنگ بوو خواجە سەرایان و مێردمناڵان توانیبێتیان تا ڕادەیەک ئارەزووەکانی ئافرەتانی حەرەمسەرا دابمرکێنن. بەڵام وان پتر ئاسانترین و باوترین ڕێگەیان هەڵەبژارد کە بریتی بوو لە هاوجنسبازی و دوو ئافرەت یەکتریان دامرکاند. ئافرەتانی حەرەمسەرا هەر لە بنەڕەتدا لە ژیانی ئاسایی بێبەش بوون، ئەو دەمە ژیان تەنگی پێهەڵدەچین و ناڕەحەتیان ئەگەیشتە لوتکە کە ئاغا و خاوەنەکانیان دەمرد یان لە سەڵتەنەت لائەدرا. لەو کاتەدا سوڵتانی نوێ دەست بەجێ تەواوی ئەو کەنیزانەی کە هی سوڵتانی بەر لە خۆی بوون دەناردە کۆشکێکی دوور کە پتر بە شوێنی حەسانەوەی ئافرەتە خانەنشینکراوەکان دەچوو تا کۆشک، تورکەکان پێیان دەگوت کۆشکی فرمێسک. جاری واش هەبوو سوڵتانی نوێ یەکێک لە خاتوونەکانی پێشووی بە پاشایەکی خۆشبەختی جێی سەرنجی خۆی بەخشی، بەڵام ئەوانی دیکە مەجبوور بوون ڕۆژانی دیکەی تەمەنیان لەو پەڕی نائومێدی و بێهیواییدا بەسەر بەرن. حەرەمسەرای سوڵتان سلێمانی خاوەن شکۆ 300 کەنیزەی تێدا بوو کە لە کۆمەڵە ساختمانێکی تێکەڵ و پێکەڵدا ئەژیان. هەریەکە لەم کچانە. هەریەکە لەم کچە لاوانە فێری ئەوە کرابوون کە چی بکەن بۆوەی بتوانن ببنە جێی سەرنجی سوڵتان و هەمووشیان شانازیان بەوەوە کرد کە توانیوبیان لەگەڵ سوڵتاندا بخەون. لەگەڵ ئەوەشدا حەرەمسەرا گرفتێکی تایبەتی بۆ سوڵتان خوڵقاند کە ئەگەر باب و باپیرانی سوڵتان زیندوو بانایە ڕەنگ بوو سەریان سوڕ بمێنێ و تەنانەت لێشی بە قیندا بچن. مەسەلەکە ئەوە بوو کە هەر کەنیزەیەکی یەکەم سەرنجی سوڵتانی ڕاکێشا و کوڕ و جێنشینێکی بۆ سوڵتان هێنایە دنیا و بە سوڵتانەی یەکەم بەناوبانگ بوو، کەنیزەیەکی ڕووسی کە تازە دەستگیر کرابوو، پێشکەشی سوڵتان کرا. دوای نۆ مانگ کچە ڕووسەکە کوڕێکی بوو بەم پێیە بووە سوڵتانی دووەم. لەو مێژووە بەولاوە سوڵتان سلێمان سەیری ڕووی کەسی نەکرد و تا ئەو دەمەی کە ئەم ئافرەتە زیندوو بوو بە پێی وەفادار، ئەم جۆرە عەشق و وەفادارییە کە لەو سەردەمەدا تەنانەت بە خەیاڵیشدا نەئەهات، یەکەم درزی خستە نێو بەرەبابی عوسمانییەوە و وردە وردە ئەم درزە هێندەی پەرەی سەند کە بناغەی مەزنترین ئیمپڕاتۆریەتی سەر ڕووی زەوی هەڵتەکاند و بنەماکانی سست و لاواز کرد. ئازیزان و خۆشەویستانی دەنگی خاک لە ماوەی ڕابردوودا ئەم ئەڵقەیەمان پێشکەش کردن کاتێکی خۆش. ئەڵقەی دووەم، درزە مەترسیدارەکان. سلێمان لە ساڵی 1520 بەرامبەر 926 کۆچی لە تەمەنی 26 ساڵیدا لە سەرتەختی سەڵتەنەت دانیشت و سێ هۆکاری گرنگ لە دەستپێکی موبارەکی گرتنە دەستی دەسەڵاتدا یارمەتیان دا. یەکێکیان ئەوە بوو کە ئەو تاقە کوڕی سەلیم بوو، لەم ڕووەوە لە یاسای براکوژی بەدوور بوو، کە بوو بە هۆی ئەوەی یەکێ لە باپیرەکانی دوو برا و هەشت برازای خۆی بکوژێ تا بتوانێ بە بێ ڕکابەر دەسەڵات بگرێ. دووەمیان ئەوە بوو کە وێڕای ئەوەی کە باوکی بە کابرایەکی دڵڕەق بەناوبانگ بوو، بەڵام لە هەمان کاتدا بابایەکی ڕووناکبیر بوو کە بۆ ماوەی شانزە ساڵ سلێمانی لە کاری سیاسەت و بەڕێوەبردنی وڵاتدا بەردابوو. سێیەمیان لەو سەردەمە پڕ لە فێڵ و پیلانگێڕییەدا خاوەنی برادەرێک بوو کە هەمووان ئارەزووی ئەوەیان ئەکرد برادەرێکی ئاوەهایان هەبێت. ئەم کابرایە پێی دەگوترا ئیبراهیم و یۆنانییەکی مەسیحی بوو کە لە شاری پارگای سەر لێواری دەریای ئیون لە دایک ببوو، لە لایەن کۆمەڵێک چەتەی دەریاییەوە دزرابوو وەک غولام بە بێوەژنێکی تورک فرۆشرابوو. ئەم ئافرەتە وا شێت و شەیدای ببوو کە مۆسیقا و فەلسەفە و زمانە بیانیەکانی فێر کردبوو بە شێوەیەک کە ئیبراهیم زۆر بە ئاسانی توانی بە تورکی و فارسی و یۆنانی و ئیتالی قسە بکات. سلێمان لە تەمەنی نەوجەوانیدا بۆ یەکەمین جار ئیبراهیمی بینی و بوو لە نووسینگەی خۆیدا کاری پێ ڕاسپاردبوو. ئیبراهیم بە تەمەن ساڵێک لە سلێمان گەورەتر بوو. ئیبراهیم بە تەمەن ساڵێک لە سلێمان گەورەتر بوو، باڵای لە ئاستی ئاسایی کورتتر و ڕوخسارێکی کەرەنزەر و کراوەی هەبوو، بەردەوام خەندەی لەسەر لێوان بوو. ئاشکرایە کە کاتێ سلێمان چووە سەر تەخت و بوو بە سوڵتان ئیبراهیمیش قاچی گەیشتە کۆشکی سوڵتان و ئەم دوانە وەک دوو دۆستی هەمیشەیی مانەوە. بەیەکەوە نانیان ئەخوارد، سواری قایەغ ئەبوون و لە کاتی جەنگیشدا لە یەک چادر و تەنانەت لە سەر یەک جێ ئەنووستن. لەبەرئەوەشە کە هەندێ لە مێژوونووسان پێیان وایە پەیوەندی جنسیان لە نێوانیاندا هەبووبێ. نابێ ئەوەشمان لەبیر بچێ کە کارێکی وا لەو سەردەمەدا شتێکی ئاسایی بووە و بەقەدەر ئێستا بە ناماقووڵ و دوور لە ڕەوشت لە قەڵەم نەئەدرا. ئیبراهیم برادەرێکی وەفادار و ڕاوێژکارێکی بەنرخ بوو، کە لە هەندێ بواردا لە ئاغاکەی خۆی شارەزاتر و تەنانەت لێهاتووتریش بوو. ئەو بە کاری بێ بایەخی لە بابەت قۆشچی واتە باڵندەڕاگر و سەرۆکی مناڵ کەم تەمەنەکانی نێو کۆشک دەستی پێکرد. بەڵام لە ماوەی سێ ساڵدا سەرەتا بوو بە سەرۆکی پاسەوانانی خەوگەی سەڵتەنەتی، والی، وەزیر و دواتریش بوو بە سەرۆک وەزیران و تەنانەت لە ڕوانگەی ئەو یاسایانەی کە لە نێو ئیمبراتۆریەتی عوسمانی بۆ بەرزبوونەوەی ئاستی کاربەدەستی و لێپرساوێتی دیاریکراو بوون بە پێی هەوەس و مەیلی سوڵتان بوون، پێشەوەچوونی خێرای ئیبراهیم. جێگای سەرسوڕمانی هەمووان بوو. برادەرایەتی نێوان ئەم دوانە کە لە تەمەنی لاوێتیدا دەستی پێکردبوو بە تێپەڕبوونی کات و واتەوە قووڵ و پتەو بوو، لە هەماهەنگییەکی تەواوی لەگەڵ ئەو کارەدا هەبوو کە سلێمان بێ ئیبراهیمی سپاردبوو. هەموو ساڵێ هاوینان کە سلێمان ئەندامانی کۆشک و حەرەم سەراکەی گواستەوە کوێستانی ئەدیرنە، ڕۆژەکانی خۆی لەگەڵ ئیبراهیم و ژمارەیەک بازیە ڕاوچی لە ناوچەیەکی بەرینی نیمچە زۆنگاویدا بەسەرە برد و بە ڕاوی قاز و باڵندەی دیکەوە خەریکە بوو. سلێمان فەرمانی دا بەشێک لەو زۆنگاوانە وشک بکرێ لەسەر لێواری ڕووباری مارتیساش باخێکی چەندین کیلۆمەتری گەورەیان بنیات بنێ و گوڵە سوور و گوڵی جۆراوجۆر و داری میوەیان تێدا چاند. هەموو عەسران ئیبراهیم لە خێوەتگە مەزنەگەی سوڵتاندا بە دیداری سلێمان شا دەبوو، جاری واشە بوو کە سلێمان سەردانی ئیبراهیمی ئەکرد و چێژیان لە ئاوازی مۆسیقا و شعر گوتن ئەبرد تا شل و کوت ئەبوون لە ئەدیرنە ئەمانەوە و کاتێ ئەگەڕانەوە قوستەنتنیە کە دەنگی بۆقەکان بێزاری ئەکردن. هەرگیز ئەو دوو برادەرە گیانی بە گیانیە ئەویان بە خەیاڵدا نەهاتبوو کە ڕۆژێ برادەرایەتیەکەیان لە ئاکامی ئیرەیی ئافرەتانی حەرەمسەرادا کۆتایی پێ بێ و کۆتاییەکی وا خەمناکی هەبێ. هاوسەری یەکەمی سلێمان ناوی گوڵبەهار و خەڵکی مۆنتینیگرۆ بوو. کاتێ سکی لە سلێمان پڕ بوو، مستەفای کوڕی بوو، بە شێوەیەکی ئۆتۆماتیکی پلەی سوڵتانی پێ بەخشرا. گوڵبەهار وەک هەموو ئافرەتانی دیکە کە مێردێکی عاقڵیان هەیە و چاو لە دەر نییە، بارودۆخی خۆی ڕازی بوو، هیچ گلەی و گازندەیەکی ئەوتۆی نەبوو تا ئەو دەمەی کە لە پڕێکا ژیانی هێمنی حەرەمسەرا لە بەریەک هەڵوەشا. هێشتا چەند ڕۆژێک بەسەر دانانی ئیبراهیم لە پۆستی سەرۆک وەزیران لە مانگی حوزەیرانی ساڵی 1523 دا تێنەپەڕیبوو کە کۆماندۆزە تورکەکان لە گالیسی تاقمە ئافرەتێکیان بەدیل کرد. لە ناویاندا کچێکی ڕووسی هەبوو کە لەبەر خۆشمەی و جوانی ناویان نا خوڕەم کە واتاکەی کرد بەدەم بە خەندە و دایان نا کە بینێرنە حەرەمسەرای سوڵتان لە حەرەمسەرا لەبەرئەوەی کە ڕووسی نەژاد بوو پێیان دەگوت ڕوکسلانە کە تەحریفی وشەی ڕووسی هێلانە بوو. ڕوکسلانە هێندە جوان نەبوو بەڵام بەژن و باڵایەکی باریک و سەرنجڕاکێشی هەبوو، بە تایبەت لە قسە خۆش و خۆشمەچیدا کە بە خێرایی توانی سۆز و سەرنجی سوڵتان بۆ لای خۆی ڕاکێشێ. لەو پۆرترێتەی جینتێلە بلینی شێوەکاری ڤینیسی لە ڕوکسلانە کێشاوەتەوە، ڕوکسلانە بە کوڵمی بەرجەستە و قژی سووری بەملاو ئەولادا شۆڕ بۆتەوە و دیارە چەند ڕیزە مروارییەکی لە ملە و باڵاکەی بە ئاشکراوە دەرەخات کە لە نەژادی سلاڤە و هەر ئەوەش بووە هۆی ئەوەی کە سوڵتان وا شێت و شەیدای بێ. ڕوکسلانە دوای چەند مانگێک کوڕێکی بوو کە نۆبەرەی پێنج مناڵەکانی دیکەی بوو. سلێمان بە ڕادەیەک لەو هەواڵە خۆشحاڵ بوو کە خێرا مناڵەکەی بە نێوی باوکیەوە کرد و ناوی نا سەلیم. ئێستا ڕوکسلانە ببوو بە سوڵتانی دووەم و بەپێی پلەبەندی نێو حەرەمسەرا لە دوای شاژنی دایک و گوڵبەهار بە سێیەم ئافرەت لە قەڵەم ئەدرا. وا بڵاو بۆوە کەوا سوڵتان نەک هەر چێژ لە نووستن لەگەڵیدا ئەبینێ، بگرە کەیفی بەوە هات کە لەگەڵیشیدا بدوێ و سوڵتان چەندین کاتژمێر سەبارەت بە کاروباری دەوڵەتی گفتوگۆی لەگەڵە کرد و لە باخە ڕەنگین و تەنیشت حەوزە نافورەدارەکان و ئەو مێرگانەی کە وشترمرخی ماڵیان تیا بەخێوە کرا پیاسەیان ئەکرد. ڕوکسلانە هەستی دووربینی و زیرەکی تایبەت بە کچانی لادێی تێدا بوو. گومان لەوەدا نییە کە سوڵتان لە بەڕێوەبردنی کاروباری دەوڵەتدا سوودی لە ڕێنوێنییەکانی وەرەگرت و ئەمەش لە دەرباری عوسمانیدا شتێکی تازە بوو. بێگومان ڕوکسلانە مێردەکەی خۆی لە کانگەی دڵەوە خۆشەویست، بەڵام هەوڵی پێپسانەوەی بۆ بەدەستهێنانی هێز و دەسەڵات لە نێو حەرەمسەرادا بابەتێکی تازە بوو. ئەو ئافرەتێکی زیرەک و لێهاتوو بوو، بە سەبر و لەخۆبردووییەوە ڕووەو گەیشتن بە ئامانجەکانی هەنگاویەنا. بەڵام زۆری پێنەچوو کە هەندێ گیروگرفت هاتە ئاراوە، چونکە دیارە سڵێمان چێژی لە هەڵسان و دانیشتن لەگەڵ نزیکەکانیدا ئەبرد و بەشێک لە کاتی خۆی لەگەڵ گوڵبەهار و کوڕەکەیدا بەسەرەبرد. کوڕەکەی ئەو دەم پارچەڵانە بوو دەکرا بکرێتە جێگری سوڵتان، دیار نییە ئاخۆ ئایا ئەو هێشتا حەزی لە گوڵبەهار بووە یان نا، بەڵام لەو جێگەی ڕا کە حەزێکی بەهێزی لە هاودەمی ڕۆکسلانە نەبوو، پێناچێ مەیلی بەلای کەسی دیکەدا هەبووبێ و دیدارەکانی سلێمان لەگەڵ هاوسەری یەکەمیدا تەنها لایەنەی دیدارێکی دۆستانەی هەبووە کە وەک باوکێک ویستوێتی ئاگاداری بارودۆخی پێشکەوتنی کوڕەکەی بێ. سەرەڕای ئەمە هەریەکە لە سوڵتانەکان خاوەنی مافی ژن و مێردایەتیی بوون و سوڵتان لەسەری بوو کە هەرکات نۆرەیان هات لەگەڵیاندا بخەوێ. بەڵام هەر جارەی کە سوڵتان دەچووە لای گوڵبەهارەوە ڕوکسلانە بە سەختی ناڕەحەت دەبوو. وای لێهات ڕۆژێکیان ئەم دوو ئافرەتە تێر تێر یەکتریان کوتا. ئەو ڕۆژە ڕوکسلانە چیدیکە خۆی پێڕانەگیرا بە نێو خواجە سەراکاندا تێپەڕی و خۆی گەیاندە ژووری گوڵبەهار و دەستی لە تیتکی نا. بەر لەوەی خواجە سەرایان و کەنیزەکان بتوانن لێکیان بکەنەوە، ڕوکسلانە حەقی خۆی درایەوە گوڵبەهار و پڕ بە دەستی قژە زەرد و زێڕینەکانی ڕوکسلانی ڕنی و دەموچاویشی خەوشدار کرد. ئەم کارەی گوڵبەهار کە دیارە بۆ پاراستنی مافی ژن و مێردایەتی خۆی بوو، کاردانەوەیکی خراپی هەبوو و خراپ بەسەریدا شکایەوە، چونکە ڕوکسلانە بە بیانووی ئەوەی کە دەموچاوی بریندار بووە ڕۆژێک خۆی نیشانی سوڵتان نەدا و جگە لەمەش زۆر ژیرانە مامەڵەی کرد و هیچ جۆرە شکاتێکی لای سوڵتان نەکرد تا وای لێهات سلێمان تەسلیم بوو لەو هەرایەیدا لای ڕۆکسالانەی گرت. هەواڵی لێکدان و پێکدادانی نێوان حەرەمسەرا بە خێرایی لە دیوارەکانی حەرەمسەرادا تێپەڕی و گەیشتە دەرباری عوسمانی، بە پێ ڕاپۆرتی پێدرۆ برگادینۆ، باڵوێزی ڤینیز لە قوستەنتنییە. هەرچەندە کە گوڵبەهار لە پلەی سوڵتانەی یەکەمدا مایەوە، بەڵام سوڵتان بە تەواوەتی لەبەرچاوی کەوت و لەو کاتە بەولاوە ئیدی سلێمان کەمترین بایەخی پێ نەدا. ڕوکسنانە بە سەبر و لەخۆبوردوویەوە چاوەڕێی کاتێک ما کە بتوانێ بە یەکجاری گوڵبەهار لە کۆڵ خۆی بکاتەوە و لە دەستی ڕزگاری بێ. ئەو دەرفەتەش کاتێ ڕەخسا کە مستەفای کوڕی گوڵبەهار گەورە بوو، سوڵتان مستەفای کردەوە والی مەغنیسیا کە کەوتبووە نزیک ئەزمیر و دایکیشی لەگەڵی چوو، بەم شێوەیە بۆ چەندین مانگ لە دەربار دوورکەوتنەوە. دوای ماوەیەک لەم کارە شاژنی دایک کۆچی دوایی کرد و ڕوکسلانە خۆی لە پلەی ئافرەتی یەکەمی حەرەمسەرادا دیتەوە و بۆ ئەوەی کە پتر پێگەی بەهێز بێ سوڵتانی ناچار کرد مستەفا و دایکی بنێرێتە ولایەتێکی زۆر دوورتر لەو جێگەی کە پێشتر لێی بوون. ئێستا کە هێز و دەسەڵاتی ڕوکسلانە بەسەر سلێماندا بە ڕادەیەک بوو کە ڤینیزیەکی دیکە نووسیویەتی ئەو واتە سوڵتان وا شێت و شەیدای ئەو ئافرەتە بووە و بڕوایەکی وای پێدا کردووە کە بۆتە هۆی سەرسوڕمانی ژێردەسە و ڕەعیەتەکانی سوڵتان. ئەوان ئەڵێن ڕوکسلانە سوڵتانی جادوو کردووە و لەمڕۆوە خەڵکی پێی ئەڵێن جادی یان ساحیرە. سەرکردەکانی سوپا و دەربارییەکان ڕقیان لە خۆی و مناڵەکانی ئەبێتەوە، بەڵام لەبەرئەوەی سوڵتان خۆشی ئەوێ کەس غیرەتی ئەوەی نییە دەمبکاتەوە. من لە هەموو جێگەیەک گوێم لێ بوو کە خەڵک بە خراپە باسی خۆی و مناڵەکانی ئەکەن و زۆر مەدحی کوڕی یەکەم و دایکی واتە گوڵبەهار ئەکەن. سلێمان وایە خەسیری دەستی ئەم ئافرەتە ببوو کە لە مێژووی عوسمانیدا شتی وا نەدەبینرا و ڕوکسلانەش سوودی لەم پێگە بەهێزەی خۆی وەرگرت و دوا داواکاری خۆی خستەڕوو کە ئەویش هاوسەرێتییە ڕەسمییە لەگەڵ سوڵتان. ئەم داواکارییە تەنانەت سڵێمانیشی تووشی سەرسوڕمان کرد، چونکە ئەو مافانەی کە ئەو وەک سوڵتانە هەیبوو ڕوکسلانەیان دەهێنایە ڕیزی گوڵبەهار کە دایکی جێنشینی سوڵتان بوو، ئەو عەشقەیش کە سوڵتان لە هەمبەر ئەودا هەیبوو وای کردبوو کە بکەوێتە سەرووی هەموو ئافرەتانی حەرەمسەراوە لە سێ سەدە پێشترەوە. هیچ کام لە سوڵتانەکانی عوسمانی لەگەڵ هیچ ئافرەتێک هاوسەرێتی ڕەسمیان نەبووە. هۆی ئەمەش ئەگەڕایەوە بۆ ئەوەی کە جارێکیان هاوسەرێکی مارەکراوی یەکێ لە سوڵتانەکانی عوسمانی بە یەخسیری کەوتبووە دەست دوژمن و ناچاریان کردبوو بە ڕووت و قووتی خواردن و خواردنەوەیان بۆ بێنێ. لەبەرئەمە سوڵتانەکانی عوسمانی بڕیاریان دابوو بۆ خۆبەدوورگرتن لە ڕووداوی سەرشۆڕکاری ئاوەها هەرگیز ئافرەتانی حەرەمسەرا لە خۆیان مارە نەکەن. بەڵام ڕوکسلانە ئافرەتێکی ئاسایی نەبوو، بیانوویەکی وای خستە ڕوو کە سوڵتان نەیتوانی ڕەتی بکاتەوە. ئەو بۆ سەلماندنی وەفاداری و ئەوینی سڵێمان بە خۆی وای لە سوڵتان کردبوو کە ژمارەیەک لە کەنیزە و ئافرەتانی جوانی حەرەمسەرا بە مێرد بدا و ئێستاکە بیانووی ئەوەی گرت کە مادامەکی ئەو کەنیزانە بتوانن مێرد بکەن و ماف و ئیمتیازاتی تایبەت بە خۆیانیان هەبێ، بۆچی ئەو کە خاتوونی یەکەمی حەرەمسەرا و جێی سەرنجی گەورەترین سوڵتانی سەر ڕووی زەمینە، هێشتا دەبوایە کەنیزە و کۆیلە بێ. ڕۆکسلانە بیانووی ئەوەی دێنایەوە کە مادام بۆتە موسوڵمان و ڕێوشوێنە ئایینیەکان بە وردی ئەنجامەدا و پارەیەکی باش لە پارەکانی سلێمان بۆ بنیادنانی مزگەوت و کاری خێر تەرخان ئەکا و زانایانی ئایینی و پیاوانی ئایینی لێی ڕازین بۆچی هاوسەری ڕەسمی و مارەکراوی سوڵتان نەبێ؟ لە ڕاستیدا ئەوەی زانی کە سوڵتان وا شێت و شەیدایەتی کە بە ئاسانی ئەتوانێ نەریتەکانی لە ژێر پێی دابنێ. لە کاتێکدا کە تەواوی دانیشتوانی قوستەنتنیە تووشی سەرسوڕمان بوون، خوتبەی هاوسەرێتی سلێمان و ڕۆکسلانە لە لایەن پیاوێکی ئایینیەوە خوێندرا و ڕۆکسلانە لە سلێمان مارە کرا، بەڵام لە بەردەم مەلاکەدا بەڵێنی دا کەوا من ئەم ئافرەتە لە کۆتی کۆیلەیەتی ئازاد ئەکەم و ئەیکەم بە هاوسەری خۆم، ئەوەی کە هی خۆیەتی لای خۆی ئەمێنێتەوە. یەکێ لە کارمەندانی بانکی سان جۆرجۆی سەر بە کۆماری جیانۆ لەم بارەیەوە نووسیوێتی، لەم هەفتەیەدا لەم شارە یەکێ لە سەیرترین و سەرسوڕهێنەرترین ڕووداوەکان ڕوویدا کە لە مێژوو سوڵتانەکانی عوسمانیدا پێشینەی نەبووە. سوڵتان سلێمان کەنیزێکی ڕووسی کە ناوی ڕۆکسلانەیە مارە کرد و پلەی ئیمبراتریسی پێبەخشی. بەم بۆنەیەوە میوانداری و ئاهەنگی پڕشکۆ سازدران کە هەر هەموویان لەناو کۆشکەکانی ئیمبراتۆریەتدا بەرپا کران. ئینجا بە ناڕەحەتیەکی ئاشکراوە درێژەی پێدەدا، خەڵکی لە سەرانسەری وڵات باسی ئەم کارەی سوڵتان ئەکەن و هیچ کەس ناتوانێ لەوە بگات کە بۆچی سوڵتان وای کرد. ئەگەرچی مەراسیمی مارەکردنی ڕوکسلانە بە ساکاری بەڕێوەچوو، بەڵام ئەو ئاهەنگانەی کە دوای مارەکردنەکە سازدران زۆر پڕ شکۆ بوون. بە درێژایی ساڵانی ڕابردوو دەرباری سوڵتان سلێمان شکۆ و مەزنییەکی وای پەیدا کردبوو کە ببووە هۆی سەرسوڕمانی ئەوروپاییەکان. بەڵام هیچ کام لەو ئاهەنگانە، تەنانەت ئاهەنگی مەراسیمی سوننەتکردن کە لە سەردەمی سلێماندا داهێنرا، لەگەڵ ئاهەنگی بووکێنی ڕۆکسلانەدا بەراورد نەدەکران. کاتژمێرێک بەر لە دابەشکردنی قاوەڵتی گە بریتی بوو لە نان و زەیتوون بۆ هەژاران و نان و پەنیر و میوە و مرەبای پەڕەی گوڵ بۆ دەوڵەمەندان، شەقامەکانی قوستەنتنیە لە حەشامە جمەی ئەهات. شەقامە سەرەکیەکان بە ئاڵقەی گوڵ و ئاڵای ئەرخەوانی ڕەنگی ئیمراتۆریەتی عوسمانی و ئاڵای سەوزی ئیسلام ڕازێندرابوونەوە. لەسەر هەموو چوارڕیانەکە میوەفرۆشەکان بە فرۆشتنی تەماتی درشتی ماردین و هەرمێی بەتامی ئازەربایجان و ترێی ئاڵتونی ڕەنگی ئیزمیر و هەڵوژەی شیرینی تەمسویرە و خەریک بوون. لە گۆشەیەکی دیکە دڵ و گورچیلە و جەرگ لە سەر مقەڵی گەڕۆک لە شیش دەدرا و دەبرژێندرا و بەمەش ئیشتیهای ڕێبوارانیان دەوروژاند. شەربەت فرۆشانیش کە بازاریان گەرم بوو شەربەتە ڕەنگاو ڕەنگەکانی خۆیان بە قەڵبە بەفر و سەوڵ سارد دەکرد و دیمەنی شوێنەکەی خۆیان بە نافورەیەکی بچووک کە ئاوی فێنکی بەملەولادا ڕژاند ڕازاندبۆوە. شەربەتەکان بریتی بوون لە شەربەتی لیمۆی تێکەڵ بە هەنگوین کە بۆن و بەرامی خۆشیان ئاوێتە کردبوون. شەبەتی وەنەوشە و هەنگوین کە پتر سەرنجی خەڵکی ڕاکێشا و گرانتریش بوو. دزفرۆشەکانی دیکە بە دەست گوڵاویان بە شیر برنجی نێو قاپە مسییەکاندا ئەکرد و بە کەوچکی گەورە لە دەفری بچووکتریان دەکردن و بە خەڵکیان ئەفرۆشتن. ئاومیوەی فێنکیش مشتەریەکی زۆری هەبوو باش ئەفرۆشرا. قاوە فرۆشەکانیش بازاریان گەرم بوو چونکە لەو سەردەمەدا سلێمان ڕێگەی بە بازرگانێکی عەرەب دابوو قاوەخانەیەک بکاتەوە و ئەو شتەی کە یەکێ لە تورکە بوراغەکانی ئەو سەردەمە بە دوژمنی ڕەشی خەو و جیماع ناوی هێنابوو بە خەڵک بفرۆشێ. لە سەرانسەری وڵاتەوە دیاری جۆراوجۆریان بۆ سوڵتان ناردبوو. ئەم دیارییانە کە بریتی بوون لە فەرشی گرانبەها، کەرەسەی ناوماڵ و دەفری زێڕ و زیو بە سەرپەرشتی 200 گوێ درێژەوە بە نێو شەقامە سەرەکیەکانی شاریدا تێپەڕاند. دوو غولامی مناڵکاری جلی زەڕدرووی لەبەر، ڕێشمەی ئەو کەرانەیان گرتبوو، بە دوای خۆیاندا ڕایانەکێشان. بە دوای ئەواندا 200 وشتر کە دیاری گرانبەهای جۆراوجۆریان لێ بارکرابوو، لە ولایەتە دوورەدەستەکانی وڵاتەوە نێردرابوون و ڕێگەیان دەبڕی. 160 خواجە کە نیوەیان سپی و نیوەکەی تریان ڕەشپێست بوون و دیاری دەوڵەمەند و بازرگانەکانیان ئەبردە خزمەت ڕوکسلانەی تازە ئیمپراتریس، پاشڤەڕۆی ئەم کاروانە پڕشکۆیان پێکئەهێنا. کاتێ ئەم کاروانە لە دەروازەی بابی هومایۆن تێپەڕی و لە پشت دیوارە بڵندەکانی کۆشک و سەرای سوڵتان لە بەرچاوی خەڵک ون بوو، کاروانێکی دیکە بە ڕێکەوت کە ئەویش نانەواکانی شار بوون و باری دوانزە عەرەبانەی گەورە نانی سەر بە کونجیان فڕێ دەدایە نێو خەڵک، دەوەدەی ئەوان عەرەبانەیەکی دیکە بەڕێوە بوو کە شەش گامێش ڕایان دەکێشا و نانێکی گەورەی چەند سەد کیلۆیی لەسەر بوو کە نانەواکانی شار لە تەنوورێکی تایبەتیدا کە بە خۆڵەمێش دایانپۆشیبوو برژاندبوویان پێشکەشی سوڵتان و هاوسەرە تازەکەیان کرد. ئەم ئاهەنگانە هەفتەیەک درێژەیان هەبوو. هەموو شەوێ کە دنیا تاریک داهات و هەزاران فانۆس کوچە و کۆڵانەکانی شەریان ڕووناک ئەکردەوە، لە گۆڕەپانی ئەسپ تاودان واتە ئەو جێگەی کە کۆن بێزانسیەکان بە داشقە وەسپەکانیان غەرغارێنیان تێدا ئەکرد، شوێنێکیان بۆ سوڵتان و هاوڕێیانی دابین ئەکرد. بەشێکی ئەم شوێنەیان بە پەردە داپۆشیبوو بۆ ئەوەی ڕوکسلانە و ئافرەتانی حەرەمسەرا بتوانن لە پشتیەوە سەیری ناو گۆڕەپانەکە بکەن و ئاگایان لەوە هەبێ کە چ باسە. بەرنامە بریتی بوو لە پێشبڕکێی جۆراوجۆری زۆرانبازی، تیرهاویشتن بە کەوان، سیحربازی و نمایشکردنی گیانلەبەرە سەیر و سەمەرەکانی ئاسیا و ئەفریقا. بانکی ژێنوا نووسێ دوو سەر زەڕافە بە ملی درێژیانەوە کە دەتگوت سەر لە ئاسمان ئەدەن، لەو گیانلەبەرانە بوون کە نمایش ئەکران. هەزاران کەس لە دەوروبەری گۆڕەپانەکە دەوسان و تەنانەت بە دار و تەختی ئەو ناوە هەڵدەگەڕان تا بتوانن لە دوورەوە چاوێکیان بە سوڵتان سلێمان بکەوێ یان پشکێکیان لەو دیاری و دراوانە بەرکەوێ کە غوڵامەکانی سوڵتانە لەگەڵ پارچە نانێک و میوەدا بەسەر خەڵکیانا دابەش ئەکرد. سلێمان و جەماعەتەکەی کە سەرەڕای ئەحکامی قورئان کە خواردنەوەی حەرام کردبوو دژایەتیان لەگەڵ خواردنەوەی پێکێک شەرابدا نەبوو. بەڵام کاتێ یەکێ تووشی مەستی ببوایە و کردەوەی ناشایستەی ئەنجام بدایە، ئەوە سزایان دەدا و ئەم سزادانەش بە قامچی لێدان دەستی پێکرد و بە بەگەرووداکردنی قومەقورقوشمێ کۆتایی پێهات. مارەکردنی ڕۆکسلانە یەکەم ئەڵقەی ئەو زنجیرە ڕووداوانە بوو کە بوونە هۆی داڕمانی ئیمبراتۆریەتی عوسمانی، چونکە لەوێ بەولاوە تا سەدە و نیوێک کاریگەری ئافرەتانی حەرەمسەرا بەسەر کاروباری دەوڵەتدا چەسپا. لە کاتێکدا کە ڕۆکسلانە بە وردی خەریکی چاودێری ئەو ڕکابەرانە بوو کە ڕەنگ بوو ببنە کۆسپی سەر ڕێگای، بەرەو ڕووی گرفتێکی بچووک و ئازار دەبۆوە، ئەویش مەودای نێوان حەرەمسەرا و دەرباری سوڵتان یان بابی عالی بوو. تا نێوەڕاستی سەدەی شانزەهەم حەرەمسەرا لە کۆشکێکی کۆندا بوو کە محەمەد فاتیح دوای دەستبەسەراگرتنی قوستەنتنییە لە ساڵی 1453 بەرامبەر 857 ی کۆچی بنیاتی نابوو. بەڵام دوای ئەوە سوڵتانەکانی دیکە چۆڵیان کرد و کردیان بە بارەگای حکوومەت. ڕوکسلانە هەستی بەوە کرد کە گەر ئەو مێردەکەی لە ژێر میچێکدا بژین، ئەوا ژیانی ئاسانترە بێ و لەمەشدا بەختی هەبوو. قوستەنتنییە کە زۆربەی خانووەکانی لە دار و تەختە دروستکرابوون وەک بەرمیلێکی باروود وابوو کە مەترسی ئاگرتێبەربوون بە بەردەوامی هەڕەشەی لێکرد و یەکێ لە سامناکترین ئاگرکەوتنەوەکانی مێژوو لە ساڵی 1541 بەرامبەر 948 ی کۆچی لەو شارەدا ڕوویدا و ئەم شارەی لەگەڵ خاکدا یەکسان کرد. ئاگرکەوتنەوەکە لە لەنگەرگای دەریاوە دەستی پێکرد و بە خێرایی گەیشتە ناو شار و ساختمانە کۆن و ڕزیوەکانی کۆشکی سوڵتانیشی گرتەوە، کەنیزە و ئافرەتانی حەرەمسەرا بە هاوار هاوارەوە ئەویان جێهێشت و لە ماوەی چەند کاتژمێرێکدا ئەم بینا کۆنە بوو بە خۆڵەمێش. ئاشکرایە کە ژنی سوڵتان لە شوێنێکی نوێی ئەوتۆدا دانیشتە جێ بوایە کە شایستەی دانیشتنی شاژنێک بوایە. لەمڕۆ ڕوکسلانا گواستیەوە بۆ کۆشکی گەورە و ئەم شوێنە لە سەردەمی سوڵتان محەمەدی فاتیحەوە بە بارەگای بەڕێوبەرایەتیە دەوڵەتیەکان لە قەڵەم ئەدرا و تەنها یەک بینای نوستنی تێدا بوو وا دانرابوو لەو شەوانەیدا کە سوڵتان نیازی چوونی حەرەمسەرای نەبێ لەوێ بخەوێ. کاتێ ڕوکسلانە و ئەوانەی لەگەڵیدا بوون هاتنە نێو کۆشکی تازەوە، تەنانەت سلێمانیش تووشی سەرسوڕمان بوو، چونکە ڕوکسلانە سەد غوڵام و سەدان خواجەسەرا و غوڵامی مناڵکار و بەرگدروو و. سێ ورستاجی شەش بەجلی ڕازاوە لەگەڵ خۆیدا هێنابوو بۆ باب العالی. هەروا هەر کاتێ حەزی لێی بوایە بە ئاسانی بەوێدا هاتوچۆی کرد و لە کاتێکدا کە گروهێکی سی کەسی لە غوڵام و کەنیزە بەدواوەی بوون ئەهاتە نێو بابی عالیەوە. هیچ مێردێک لە بارودۆخی وەهادا ناتوانێت جگە لە ناڕەزایەتیکی بچووک بەو لاوە هیچ کارێکی دیکە بکات. کۆشکی کۆن کە لە ئاکامی ئاگرکەوتنەوەدا وێران ببوو لەگەڵ خۆیدا خەزێنەکانی سوڵتانیشی لەنێو بردبوو. ماوەیەکی زۆری ویست تا سەر لە نوێ بنیات بنرێتەوە، کەواتە دەرگایەکی تایبەتیان لە نێوان شوێنی نوێی ڕوکسلانە و ئاپارتمانە بچووک و دوو ژووریەکەی سوڵتاندا کردەوە و ڕوکسلانە لە تەنیشت مێردەکەی نیشتەجێ بوو. بۆ سوڵتانە کارێکی ئاسان بوو کە لە جادەی زێڕین تێپەڕ بێ و بەو قادڵمەیەدا سەربکەوێ کە دەچوو بۆ بورجی تایبەتی سوڵتان و لە پشت ئەو پەنجەرە کوون کونەی کە بە سەر دیواندا ئەیڕوانی دابنیشێ و بە بێ ئەوەی کەس بیبینێ گوێ لە قسەی وەزیر و کاربەدەستانی وڵات بگرێ. لەم ڕێگەیەوە ڕوکسلانە شارەزایی سەبارەت بە هونەری بەڕێوەبردنی وڵات پەیدا کرد. ئێستا وا پێچوو کە ڕوکسلانە گەیشتبێتە هەموو ئاواتەکانی، بەڵام هێشتا دوو پەڵە هەور ئاسمانی بێگەردی ژیانیان داگیر کردبوو. یەکێکیان ئەوەی کە خەڵک مستەفای جێگری ڕەسمی سوڵتانیان بە ڕادەی پەرستن خۆشەویست و ئەویش مستەفای بە لەمپەری سەر ڕێگەی سەلیمی کوڕی ئەزانی. ئەوی دیکەیان ئەوە بوو کە ئیرەیی بەو دەسەڵات و توانایەوە دەبرد کە سوڵتان خستوویەتیە بەر دەستی ئیبراهیم. بە درێژای ئەو ساڵانە سوڵتان هەموو کاتی خۆی بە ڕابواردن لەگەڵ ئافرەتانی حەرەمسەرا و پاڵدانەوە بەسەر نەبردبوو. سەبارەت بە ژیانی تایبەتی و هەروەها ئازایەتی سوڵتانەکانی عوسمانی لێکدانەوی هەڵە هەیە. ئەگەرچی گەندەڵی و بەدڕەوشتی زۆربەی جێنشینەکانی سلێمان بوو بۆ هۆی لەناوچوون و داڕمانی ئیمبراتۆریەتی عوسمانی، بەڵام لەنێو ئەوانەشدا کەسانێک هەبوون کە مەیلێکی یەکجار زۆریان بەلای جەنگدا هەبوو کە بە قەدەر ئافرەت و ڕابواردن قەت لێی تێر نەدەبوون. ئارەزووی جەنگیان هەبوو هەوڵیان ئەدا لە یەک کاتدا ئەم دوو ویستەیان بهێننە دی. لە بنەڕەتدا تورکەکان عەشقی جەنگن. هەروەک تراکتاتوس دەنووسێ، ئەوان تورکەکان وەک ئەوەی بۆشایی لێیان گەڕابنەوە، ئاوا لە دەوری یەکدی کۆ دەبوونەوە. سلێمان پتر لە هەموو شتێ سەرکردەیەکی شەڕکەر و بەجەرگ بوو، ئاگای لە هەموو لایەنەکانی خۆشبەختی وڵاتەکەی بوو، بەڵام مەیدانی جەنگی پێ لە کوڕی ڕاوێژکاری پێ باشتر بوو. ڕاستە کە هاونیشتمانیەکانی نازناوی قانوونییان پێ بەخشیبوو، بەڵام لە ڕاستیدا یاساکانی ئەو لە هەندێ داهینانی سەمەرە لە نەریتە باوەکان چیتر نەبوون کە تیاندا هەوڵدرابوو کەمایەسییەکانی ژیانی ڕۆژانە پڕ بکرێنەوە. ئەو ئەم ناوبانگەی لەو ڕۆوە بەدەستهێنابوو کە سوڵتانەکانی بەر لە ئەو هیچ مەیلێکی ئەوتۆیان لەم بوارەدا لە خۆشیان نەدابوو، پتریش لەو ڕۆوە بوو کە بە هۆی ئارەزووی ئەم کابرایە بە جەنگ فێرگەیەکی تایبەت بۆ باوەڕپێکراوی فێرکردنی هونەری جەنگی بۆ لاوەکان دامەزراندبوو. لە دوای هەر جەنگێ هەزاران یەخسیر و کۆیلەی نوێ دەهێنرانە نێو ئیمبراتۆریەتی عوسمانی و یەک لە سەر پێنجیان دەدرانە سوڵتان. سەرەڕای ئەمانە ژمارەیەکی زۆر کوڕی پێشکەشکراویان کوڕی بە دیاری دەهێنرا و کە بە پێی مەراسیمێکی کۆن هەر چوار ساڵ جارێ لێپرسراوانی سوڵتان بۆ دۆزینەوەی باشترین و لێهاتووترین هەرزەکار و نەوجەوانانی ئەو ناوە هێرشیان دەکردە سەر خێزانە غەیرە موسڵمان و گوندە مەسیحنشینەکان. لەو گوندانەدا شاندێکیان پێک دەهێنا وەک چۆن ئەسپ و جوانویان هەڵدەبژارد ئاوەهاش کوڕانی جوانکیلە و بەتوانایان بە مەبەستی پەروەردەکردن بۆ خزمەتی سوڵتان هەڵدەبژارد. ئەگەرچی ئەم نەریتە وەک کارێکی بێبەزەیانە دەهاتە پێش چاو، بەڵام کوڕانی بە ڕەوشت و زیرەکی مەسیحی لە خزمەت سوڵتان و بابی عەلیدا داهاتوویەکی باشتر لە ژەنی نێو کێڵگە هەژارەکان و شاخاوییەکانیان چاوەڕێ کردن. کاتێ ئەم کوڕانە ئەهاتنە نێو فێرگەی بابەلعالی وەک ئەندامی ئەو خێزانەیان لێ ئەهات کە بەرزترین کاربەدەستانی دەوڵەت و سوپایان لێ هەڵەبژێرا. پرۆگرامی وانەکانی ئەم فێرگەیە لە هی زانکۆی تازە بنیادنراوی پۆڵۆنیای ئیتالی پێشکەوتووتر بوو، وانەی تیۆری و پەروەردەکردنی لەشی لەخۆوە گرت، چونکە سڵێمانیش وەک ئەفلاتون لەو باوەڕەدا بوو کە ئەقڵی باش لە لەشێکی ساغدایە. پرۆگرامی فێرگەکە گەلێک سەخت بوو، کوڕە لاوەکان ئەبوایە هەموو ڕۆژێ خۆیان بشۆن و هەموو هەفتەی جارێ نینۆکیان بکەن و هەفتەی دوو جار ڕیشیان بتاشن و هەموو ڕۆژێ دەستەسڕێکی خاوێن هەڵگرن و مانگی جارێکیش قژیان کورت کەنەوە. هەموو ڕۆژەیان پشکنین بۆ ئەوەی نەوەکا شیرەمەنی و دەرمانیان حەشار دابێ، بە تایبەتیش دەرمان کە هێزی جنسیانی دەوروژاند، هەروەها بۆ ئەوەی نەوەکا نامەی دڵداریان لە کوڕانی دیکەوە پێ گەیشتبێ، لەبەرئەوەی ئەو لاوانە بە هیچ شێوەیەک پەیوەندی جنسیان لەگەڵ ئافرەتدا نەبوو، بێگومان هاوجنسبازی لەناو ئەو لاوانەدا لە برەودا بوو، بۆ سوڵتانەکانیش کە خۆشیان چێژیان لەم کارە ئەبرد و ئەوا فێرگەی ناوبراو ئەبێ شوێنێکی باش بووبێ بۆ ڕاوکردنی کوڕی جوانکیلە. ئاشکرایە کە خواردنەوەی مەشروب بۆ ئەو کوڕە بە دیاری هێندراوانە بە تەواوەتی یاساغ بوو، مەگەر ئەوەی کە لە کاتی نەخۆشیدا و دکتۆر بۆی نووسیبان و ئەو دەمیش باخەوانانی کۆشک گۆزە شەرابێکیان لە پەتێک دەبەست و لەسەر دیوارەوە شۆڕانە کردەوە و لاوە نەخۆشەکە قومێکی لێ خواردەوە. هیچ کام لەو لاوانە مافی ئەوەیان نەبوو بەبێ ئیزنی تایبەتی سوڵتان پێ بنێنە دەرمانگەوە، تەنانەت بەبێ ئیزنی سوڵتان مافی ئەوەیان نەبوو ددانیان بکێشن. ئەگەر بهاتایە دکتۆری ددان هەڵەی بکردایە و ددانی ساغی لاوێکی بە هەڵە هەڵکێشابا، ئەوە سوڵتان فەرمانیەدا ددانێکی دکتۆرێک وەک سزای هەڵەکەی دەکێشا. سەرەڕای ئەم پرۆگرامە سەختە، هەریەکە لەم کوڕە لاوانە بواری گەیشتن بە بەرزترین پلەوپایەی دەوڵەتی و لەشکرییەکانیان لەبەردەمدا بوو، چونکە ئەوە تەنها تورکەکان نەبوون کە بەردەوامی فەرمانڕەواییان بەسەر ئیمبراتۆریەتی عوسمانیدا کرد و بگرە ژمارەیەکی زۆر لەو کۆیلانە دوای تێپەڕاندنی ئەم پرۆگرامە سەختە باشتر لە تورکە ئاساییەکان ئامادەی بەڕێوەبردنی ئیمبراتۆریەتی پان و بەرینی عوسمانییە بوون. ژان فرانچیسکۆ مۆروزینی، باڵۆزی ڤینیز لەم بارودۆخە لە ڕستەیەکدا کورتەکاتەوە کە کۆیلەکان بە بەردەوامی دووپاتیان ئەکردەوە و ئەویش ئەوە بوو کە ئەیانگوت، من شانازی بەوەوە ئەکەم کە غولامی فەرمانڕەوای مەزن بم. ئەمە ئەیسەلمێنێ کەوا کۆیلەکان ئەم ئیمبراتۆریەتە مەزنەیان بەڕێوە ئەبرد و ئەوان بازوە ڕاستەقینەکانی هێز و دەسەڵات بوون. هەر کاتێ سوڵتان چووبایە جەنگەوە کاروباری وڵاتی دەسپاردە دەست یەکێ لەو کەسانەی کە خۆی بە غولام یان کۆیلە ئەزانی و مافی ژیان و مردنی خۆی لە دەستی سوڵتاندا ئەدیت. هەر لەم ڕووەشەوە بوو کە هەر کاتێ سوڵتان حەزی لێ بوایە ئەیتوانی یەکێک لەو کۆیلانە بکاتە سەرۆک وەزیر و دواییش بیداتە دەست میر غەزەب و لە ملی بدات. سوڵتان ئەو هێز و دەسەڵاتەی لە هەمبەر سەربازانیشیدا هەبوو، چونکە هەر وەک چۆن زیرەکترین و وریاترین کوڕانی دەرچووی فێرگە کاروباری ئیداری وڵاتیان پێ ئەسپێررا، ئاوەهاش بەهێزترین و لێهاتووتریان لە نێو هێزی هەڵبژاردەی سەربازی یەنیچەریدا کاریان پێکرا و دەبوون بە کاربەدەستی سەربازی و سەرکردەی سوپایی. یەنیچەری هێزێکی تایبەتی بوو کە لە ساڵی 1330 بەرامبەر بە ساڵی 730 کۆچی تەنها لەو کوڕە بەدیێریانراوانە پێکهاتبوو، هیچ هێزێک خۆی لەبەر ڕانەدەگرتن. یەکەم بڕگەی دەستووری نێوخۆیی یەنیچەریەکانەوە بوو کە بە شێوەیەکی کوێرانە ملکەچی بڕیارەکان بن. جلی یەک ڕەنگ لە ڕەنگی شینی تۆخیان لەبەر بوو، کڵاوێکی لبادی سپیان لەسەر دەنا، کڵاوی ئەفسەرەکانیان بە پەڕی وشترمرخ و مەلی بەهەشت ڕازێنرابۆوە. سوێندیان خواردبوو کە هەرگیز ژن نەهێنن و مووچەیەکی باشیشیان وەرەگرت. بە ڕادەیەک تێر خواردبوون کە قۆناغی فێرکردنی سەربازییان پتر بە چێژبردن لە خواردنی جۆراوجۆرەوە بەسەر دەبرد. یەکێ لە پلەکانی ئەفسەران شۆرباچی باش بوو. عەریف و خاوەن پلەی وەک چێشتلێنەرباشی و سەقاباشیشیان هەبوو. مەنجەڵی گەورەی پڵاو کە بە بەردەوامی بۆیان لێ دەنرا بە پێی ئەو هێزانە ڕەنگ کرابوو. لە ڕەنگی مەنجەڵەکانەوە هێزەکانیان دەناسرایەوە و هەر کاتێکیش ژەنیچەرییەکان گلەییەکیان هەبوایە، مەنجەڵەکانی خۆیان وەک هێمای ناڕەزایی سەرەونخوون ئەکردن و ئەوەش بە مانای ئەوە بوو کە ئامادە نین خواردنی سوڵتان بخۆین. سلێمان کە دیتی سوپا و سەربازێکی وەها باش و ملکەچ و ئازای هەن یەکساڵ مەسیحیەکان و یەکەم ئامانجیشی دەستبەسەراگرتنی قەڵای پتەوی بلگراد واتە شاری سپی بوو کە کەوتبووە سەر کەنارەکانی باشووری ڕووباری دانۆبەوە. لەو سەردەمەدا جەنگگرتن پێویستی بە کۆمەڵێ ڕێوڕەسمی تایبەت هەبوو، لە سەرەتادا دەبوایە لەلایەن بەرزترین پلەی ئایینیەوە پەسەند بکرێ و لایەنی شەرعی بەخۆوە بگرێ، ئنجا وەک هەنگاوی دووەم دەبوایە باڵوێزی وڵاتانی دوژمن بخەنە بەندیخانەوە و دوایی لە ڕێوڕەسمێکدا سەرۆکوەزیران ئەسپێکی زین و بەرگکراوی جەنگی و شمشێرێکی بە خشڵ ڕازێندراوی پێ دەبەخشرا و مونەجیم باشیان ئەسێرەناسی باشی دەرباری عوسمانی کات و ڕۆژی هێرشەکەی دیاریەکرد و بەڵام هەمیشە بواری خۆبەدەستەوەدان بە دوژمن دەدرا. لە شانزەی شوباتی ساڵی 1521 بەرامبەر بە حەوتی ڕەبیعەلئەوەلی ساڵی 927 کۆچی سلێمان بە شان و شکۆیەکی بێوێنەوە قوستەنتنییەی ڕوو بەلگراد جێهێشت. 3000 وشتر کە کەرەسەی جەنگی و تەقەمەنی و ئازووقەیان لێ بار کرابوو، بەر لەوەی سوڵتان لە حەوشی یەکەمی بابلعالی چاوی بە هێزە هەڵبژاردەکەی خۆی بکەوێ، بەڕێکەوتبوون و قوستەنتنییان جێهێشتبوو. ئەسپی فەوجە سوارە نیزامیەکان بە قوماشی زێڕ و سیم دووراو ڕازێندرابوونەوە و هەریەکە لە سوارەکانیش پەڕی ڕیشی درێژیان لە کڵاوەکانیان وەدابوو. بە پێی ئەو پلەوپایانەی کە لە سوپادا هەیانبوو جلی ئەتڵەسی زەرد و زەڕکەفتی جۆراوجۆریان پۆشیبوو. هەر سوارە و تیرێکی بەسەر زینەکەیدا دابوو کەلایەکی بۆ کەوان و کەلایەکی دیکەی بۆ تیرەکان بوو. قەڵغانێکیان بە دەستی ڕاست و شمشێرێکیان بە دەستی چەپەوە بوو. گورزێکی ئاسنینی گەورەشیان بە زینەکەیانەوە کردبوو. پیادە نیزامیەکانیش پەڕی درێژیان لە کڵاوەکانیان وەدابوو، لە چاوی بینەراندا حاڵەتی جەنگەڵێکیان هەبوو کە ڕێگەی دەبڕی، دوابەدوای ئەوان هێزێکی سامناکی یەنیچەری بە تفەنگەوە دەهاتن. سوڵتان بە جلی زێڕینی خۆی لە کۆتایی لەشکر سواری ئەسپە جەنگیە پڕشکۆکەی ببوو، لە کاتێکدا کە سێ مناڵ گۆزەی ئاو و قاپوت و کەوانەکەیان هەڵگرتبوو، ڕێگەی دەبڕی. ڕێکوپێکی سەربازی لە سوپای سوڵتان سلێماندا لە هەموو سوپاکانی دیکە پتر توندتر بوو. پائولۆ جۆفیۆ لەو بارەیەوە نووسیوێتی ئەم ڕێکوپێکییە لە ڕاهێنانی سەختەکانیانەوە سەرچاوە ئەگرێ کە تەنانەت لە ڕاهێنانەکانی لیژیۆنەکانی ڕۆمی باستانیش توندترن. ئەوان لە هەموو ڕوویەکەوە لە سەربازەکانی ئێمە باشترن چونکە یەکەمیان بە بێ قەید و شەرت ملکەچی بڕیاری سەرکردەکانیانن، دووەمیان لە گۆڕەپانی جەنگدا بچووکترین بەهایەک کە بە گیانی خۆیان نادەن و سێهەمیان ئەتوانن ماوەیەکی زۆر بە بێ نان و ئاو بەسەر ببەن و بە خواردنی چەند دەنکە جۆ و گەنمێک خۆیان تێرەکەن. سەربازانی عوسمانی دەیانتوانی لە کاتی پێویستدا بۆ ماوەی چەندین ڕۆژ لەو ناوچانەدا بژین کە دوژمن کاولی کردبوون. بەشە خواردنی ئەوان بریتی بوو لە نەختێ ئارد و دەرمان و خوێ کە لە ئاویان دەکرد و تێکیان دەدا. ئینجا دەیانخستە سەر ئاگر تا هەڵدەچوو و وەک حەلیم چێشتی کەشکی لێ ئەهات و دوایی لە قاپی بچووک دایانخوارد. هەندێکیان کیسەی بچووکی پڕ لە گۆشتی وشککراوی گایان پێ بوو کە هەر ئاوا دەیانخوارد. جاری واش هەبوو گۆشتی ئەو ئەسپانەیان دەخوارد کە دەکوژران. دیارە هەر کاتێکیش بۆیان لوابا دزیان لە گوندەکانی سەر ڕێگەش ئەکرد. باب و باپیرانی سلێمان دوو جار هەوڵی دەستبەسەراگرتنی بەلگرادیان دابوو، بەڵام لە هەردوو جارەکەدا شکستیان خواردبوو. ئەمجارەیان سلێمان بە یارمەتی 3000 وشتری دیکە کە لە ئاسیاوە خواردن و ئازووقەیان بۆ هێنابوو، شاری بەلگرادی گەمارۆ دا و یارمەتی کاریگەری سەربازە پیادەکانی ئەوان، ئەرکیان ئەوە بوو بە لاشەکانی خۆیان خەندەکی دەوروبەری شار پڕ کەنەوە. توانی دەست بەسەر بەلگراددا بگرێ، ئەگەر سەربازە نێوبراوەکان زیندوو بمابان، ئەوە خەڵات دەکران و ئەگەریش بمردبان ئەوە بەڵێنی ئەوان پێدرابوو کەوا وەک شەهیدێک بە بێ سێ و دوو دەچنە بەهەشتەوە. هێشتا شەش مانگ بەسەر ڕۆیشتنی سلێماندا تێنەپەڕیبوو کە وەک قارەمانێکی سەرکەوتوو گەڕایەوە قوستەنتنیە، بە دەستبەسەراگردنی بەلگراد دوایین لەمپەری سەر ڕێگەی ئەوروپای باکوور لەنێوبرابوو. هەر لەم ڕووەوە دۆچەی ڤینیز لە نامەیەکدا بۆ دەوڵەتی بریتانیا ئەم سەرکەوتنەی سلێمانی بۆ جیهانی مەسیحیە زۆر دڵتەزێن و گرینگ لەقەڵەم دابوو. سلێمان کاتی بە فیڕۆ نەدا و ساڵێک دوای ئەو هێرشی کردە سەر دوورگەی ڕۆدس کە لە قەڵا کۆنەکەیدا شاسوارانی سان جان یۆحەننای قدیس لە سەردەمی جەنگە سەلیبیەکان و نیشتەجێ بوون و سلێمان دوای 145 ڕۆژ گەمارۆدانی ئەو ناوچەیە توانی دەست بەسەریدا بگرێ و ئەم سەرکەوتنە لەسەر تورکەکان گران وەستا چونکە دەقاتی بەرگریکاران لە هێرشبەران کوژران و لەمڕۆوە سلێمان تا سێ ساڵ دواتر هیچ شەڕێکی دیکەی ئەنجام نەدا. ئازیزان و خۆشەویستانی دەنگی خاک لە ماوەی ڕابردوودا ئەم ئەڵقەیەمان پێشکەش کردن کاتێکی خۆش. ئەڵقەی سێیەم، درزە مەترسیدارەکان. ئەم ڕووداوانە هاوکات بوو لەگەڵ پتەوبوونی دۆستایەتی نێوان ئیبراهیم و سلێمان و بەناوبانگبوونی خێرای ئیبراهیم. پێچوو ڕۆژ بە ڕۆژ ئەم نێوبانگی ئیبراهیمە زیاتر بێ و هەمیشە دۆستایەتیەکەی لەگەڵ سوڵتاندا پتەوتر بێ. هەندێ جار ئەم دوو کەسە جلی یەکدییان ئەپۆشی و کاتی لێکدیش دوور بوونایە، نامەی دۆستانەیان بۆ یەکدی ئەنارد. زۆربەی کات لە یەک ژوور دەنووستن و جێی سەرسوڕمان نییە ئەگەر دەرباری عوسمانی لەو پەیوەندییە بە قین داچێ و تەنانەت مقۆمقۆی ڕیسوایی دەبیسترا. چونکە بەلای پیاوانی دەرباری عوسمانییەوە بە هیچ شێوەیەک شایستە نەبوو کە گەورەترین فەرمانڕەوای سەر زەوی میهر و موحیبەتێکی وەهای لە بەرامبەر کۆیلەیەکدا هەبێ. وردە وردە ئیبراهیم نوقمی ژیانێکی دەستبڵاوانە و گەندەڵی هاوشێوەی سەردەمی بیزانس بوو. ئەمەش خەڵکی تووڕەی قوستەنتنیەی ناڕەحەت و قین لەدڵ کرد. دەتگوت ئیبراهیم هەوڵی ئەوەدا تا لە شان و شکۆدا بە پێش ئاغاکەی بکەوێتەوە. لە کۆشکێکی وەک کۆشکی سوڵتاندا دەژیا و دیاری و بەرتیلێکی زۆری لەو کەسانە وەرەگرت کە خوازیاری ئەوە بوون لە ژێر فەرمانیدا کار بکەن. قایەغە تایبەتیەکەی دوانزە سەوڵ لێدری هەبوو. هەر کاتێ کە سوار دەبوو هەشت کەسی گاردی ڕێزگرتن و دوانزە ئەسپی ڕازاوەی بەدواوە بوو. سوڵتان. مووچەیەکی وای بۆ دیاری کردبوو کە دوو قاتی مووچەی سەرۆکوەزیرانی پێشوو بوو، بەڵام ئەمە بەلای ئەوەوە بایەخی نەبوو، چونکە عادەت وابوو هەر کاتێ سەرۆکوەزیران لادرابایە دەست بەجێ دار و نەداری لەلایەن سوڵتانەوە دەستی بەسەردا ئەگیرا. لە ئاکامدا لە مانگی ئایاری ساڵی 1524 بەرامبەر بە ڕەجەبی 930 کۆچی، سوڵتان خوشکەکەی خۆی پێشکەشی ئیبراهیم کرد و بە درێژایی نۆ شەو و نۆ ڕۆژ زەماوەند و ئاهەنگ لە گۆڕەپانی ئەسپتاوداندا بەرقەرار بوو. سەرانسەری شەقامەکانی شار نوقمی شادی و ڕابواردن بوون. متمانە و باوەڕی سوڵتانی بە ئیبراهیم وەک فەرماندەیەکی جەنگ و سەرۆک وەزیرێکی نایاب لە جێی خۆی بوو. سەرەڕای ئەوەی کە ئیبراهیم بوغراو لە خۆ ڕازی بوو، بەرتیل و دیاری لە خەڵک وەرئەگرت، بەڵام لە هەمان کاتدا ئەرکەکانی خۆی وەک سەرباز و سیاسەتمەدارێک بە باشترین شێوە بە ئەنجام ئەگەیاند. لەگەڵ ئەوەشدا خۆ دەرخستنەکانی و بەتایبەت کاتی ئەو ئەنگوستیلە یاقووتەی کە فرانسوای یەکەمی فرەنسا کردیە پەنجەیەوە، دەربارییەکانی ناڕەحەت کرد. کاتێک کە دوای چەندین ساڵ شەڕ و پێکدادانی سنووری، شەڕی هەنگاریا دەستی پێکرد، ئیبراهیم لە شەڕی کۆتایی کە لە دەشتی موهاج ڕوویدا قارەمانیەتێکی بێوێنەی خۆی نیشاندا. ئەمە جەنگێکی بێبەزەییانە بوو کە تێیدا تورکەکان خۆیان لە بەیەکخسیرگرتنی دوژمن دەپاراست و ئەوەی بکەوتایەتە بەردەستیانەوە لە ملیانەدا. دوابەدوای ئەو ڕووداوە سوڵتان سلێمان لە 31 ی ئابی ساڵی 1526 بەرامبەر بە 22 ی زولقەعدەی ساڵی 932 ی کۆچی لە دەفتەری بیرەوەری ڕۆژانەیدا بە شێوازێکی تایبەتی خۆی کە هەمیشە لە گێڕانەوەدا کەسی سێیەمی بەکارەبرد نووسیویەتی. ئیمراتۆر لە سەر تەختی زێڕینی خۆی دانیشتووە و وەزیر و بەگەکان ڕێز و ستایشی خۆیان بە بۆنەی کوشتنی 2000 یەخسیری جەنگ بۆ ئەو دەرئەبڕن. دواتر بە کورتی ئەوەی پێوە زیاد کردووە و نووسیویەتی، بارانێکی بەخوڕ ئەبارێ، لەم جەنگەدا بەسەریەکەوە 200 هەزار کەس کوژراون و 100 هەزار کەس وەک کۆیلە نێردرانە قوستەنتنیە. لەو کاتەدا سلێمان تەمەنی 32 ساڵان بوو. براگادینۆی باڵێزی ڤینیز ئاوا وەسفیەکاوەڵێ ڕوخسارێکی هەڵبزڕکاوی وەک مردووان، بەژنێکی باریک، لووتێکی چەماوە و ملێکی درێژی هەبوو. سیماکەی بە هیچ جۆرێ سەرنجی مرۆڤی ڕانەئەکێشا. هەروەها لە درێژەیدا ئەڵێ بەڵام کاتێ دەستیم ماچ کرد هەستم کرد زۆر بەهێز و بەتوانایە و ئەڵێن ئەتوانێ کەوانێکی قایم تر لە هەموو کەس بچەمێنێتەوە. میزاجێکی سەودایی هەیە و لە ڕادە بەدەر حەزی لە مامەڵەکردن لەگەڵ ئافرەتە و لە هەمان کاتدا پیاوێکی پیاوانە، بوغرا و بۆزز، بەڵام جار جارە نەرم و میهرەبانە. ئەم کابرایە بە فەرمانڕەوای گەورەترین ئیمبراتۆریەتی سەر ڕووی زەوی لە قەڵەم ئەدرا کە بۆ ماوەی سێ سەدە دوای ئەوەی هۆزی بچووکی عوسمانی لە ئاسیای نێوەڕاستەوە بەرەو ڕۆژئاوا ڕۆیشتبوو و توانیبووی پەرە بە سوپا بچووکەکەی خۆی کە خاوەنی هێزی جووڵانەوە و توندوتیژێکی بێهاوتا بوو بدا و سەرەتا توانیبووی جێ پێی خۆی لە ناوچەکانی باشووری ڕۆژئاوای ئاسیای ناوەڕاست قایم بکا و دواتر سنووری خۆی فراوان بکا و بە یارمەتی تۆپخانە بێهاوتاکەی وڵاتێکی نوێ داگیر بکا و ئێستا ئەم ئیمبراتۆریەتە خەوی لە دەسەڵاتدارە ئاسیایی و ئەوروپاییەکان حەرام کردبوو. لە سنووری ئیمبراتۆریەتە پان و بەرینەکەی سوڵتان سلێماندا شارەکانی وڵاتەکان، ڕووبارەکان و کێوەکان وەک فەرهەنگی جۆگرافیایی تەنها وەک هێما و نیشانەی بچووک لە قەڵەم دەدران. ئێستانلی لین پۆڵ لەم بارەیەوە نووسیویەتی، بەناوبانگترین شارەکانی مێژوو و ئایین لەو سەردەمەدا لەناو سنووری تورکیادا بوون و جگە لە ڕۆما و سیراگۆز و تەختی جەمشیر، تەواوی شوێنە گرنگە باستانییەکان لە نێو سنووری تورکیادا بوون. لەو شوێنە باستانیانە کە کەوتبوونە نێو سنووری ئەو وڵاتەوە دەتوانین ناوی کارتاژ، مەمفیس، سوور، نەینەوا، بابل و پاڵمیر واتە تەدمور بهێنین. هەروەها شاری وەک ئەسکەندەریە، قودس، ئەزمیر، دیمەشق، نیقیە واتە ئەزنیق، بۆرسا، ئەسینا، فیلیپس و ئەدیرنە و شاری وەک ئەلجەزیرە، قاهیرە، مەککە، مەدینە، بەسرا، بەغدا و بەلگراد گوێرایەڵی فرمانەکانی سوڵتانی قوستەنتنیە بوون. ڕووباری وەک نیل، ئوردون، ڕووباری عاسی، دیجلە، فورات، دانوب، ئیبروز واتە مارتیسا و ئیلیۆس بە نێو سنووری ئیمبراتۆریەتی عوسمانیدا هاتن و سەرانسەری لێواری ڕۆژهەڵاتی دەریای ناوەڕاست لە کەنارەکانی یۆگێسلافیاوە تا کەنارەکانی جەزائیر بە موڵکی ئەو وڵاتە لە قەڵەم ئەدران. دەریای ناوەڕاست، دەریای ڕەش، دەریای سوور، دەریای مەرمەڕە، دەریای ئازوف بە ئاوەکانی تورکیا لە قەڵەم ئەدران و هیلالی عوسمانی لەو زنجیرە کێوەکانی ئەتڵاس لە ڕۆژئاوای ئەفەریقاوە تا کێوەکانی قەوقاز بە سەر لوتکەکانی ئاتۆس، سینا، ئارارات، کرمل، تۆرۆس، ئیدا واتە پیسیلۆریتی، ئۆڵۆمپ، پیلیۆن، هاکمۆس و کارپات و تەنانەت بە سەر بەرزاییەکانی ئاکرۆکۆریتۆسەوە دەشەکایەوە. سەرنجی سڵێمان هەمیشە بۆ لای ئەوروپا بوو، زانیارییەکی زۆری سەبارەت بەو کیشوەرە کۆکردبۆوە. لە باوکیەوە نەخشەیەکی بۆ بە میرات مابوو کە کریستۆفەر کۆڵۆمبۆس لە کاتی دۆزینەوەی دەریای نوێدا کێشابووی و دواتر ونی کردبوو. سەیر لەوەدایە عوسمانیەکان کە مەسیحیەکان وەک سووک تەماشاکردنی پێیان دەگوتن بەربەر، پلانە جەنگیەکانی خۆیان لەسەر بنەمای. بنەمای نەخشەیەک دادەڕشت کە کەنارەکانی ڕۆژئاوای ئیسپانیا و فرەنسا و ئەفریقا و ئۆقیانووسی ئەتڵەسی و کەنارەکانی ڕۆژهەڵاتی ئەمریکای باکوور و ناوەندی بە باشی نیشانەدا. دوای ئەوە کە سلێمان دەستی بەسەر هەنگاریادا گرت ڕووی خۆی ڕووەو دوایین دەروازەی ئەوروپا واتە ڤیەننا وەرگێڕا کە لەو سەردەمەدا شارێکی بچووک بوو بریتی بوو لە چەند کلێسا و شوێنێکی پیرۆز کە لە دەورەی کلێسای کۆمەڵگەی سەن ئێستێفان بنیاد نرابوون. لە 800 ساڵ بەر لەو کاتەوە واتە لە سەردەمی شەڕی تورک کە سوپای عەرەب لە سەردەستی شارڵ مارتل تێکشکێنرا و لە ناوەندی فرەنسا پاشەکشەی کردبوو جیهانی مەسیحیەت هەرگیز لەگەڵ مەترسییەکی لەو چەشنەدا بەرەوڕوو نەبووبۆوە. لەگەڵ ئەوەشدا دەوڵەتە ئەوروپاییەکان وا تووشی ناکۆکی و هەڕەشەی جۆراوجۆری سەربازی بوون کە نەیانتوانی یارمەتییەکی ئەوتۆ پێشکەش بە بنکەی ڤیەننا بکەن و لە ئاکامدا سلێمان و ئیبراهیم توانیان لە دوایین ڕۆژەکانی مانگی ئەیلوولی 1529 بەرامبەر بە موحەڕەمی ساڵی 936 ی کۆچی دەورەی بدەن و بیخەنە ئابڵوقەوە. دوای خۆبەدەستەوەدانی بودا، ئیدی بیانوو بۆ خۆبەدەستەوەنەدانی ڤیەننا نەمابوو. چاوەڕێکرا لە ماوەیەکی کورتدا بکەوێتە ژێر دەستی عوسمانیەکانەوە. سلێمان سوپایەکی پتر لە چارەکە ملیۆنێک سەرباز و 300 تۆپی لەگەڵدا دابوو، ڤیەننا تەنها بە 16 هەزار سەرباز و 72 تۆپ دەپارێزرا کە لە نێو حەساری شاردا کە مەتر و نیوێک پان بوو بە هیچ جۆرە مەرجێکی سەربازی و جەنگی تێدا نەبوو سەنگەریان گرتبوو. لە دەوروبەری شار تا چاو حوکمی ئەکرد خێوەتە ڕەشەکانی سوپای سلێمان لە ناو دەشتە سەوزەکاندا هەڵدرابوون و سوارە نیزام بە دڕڕەقی و توندوتیژیەکی بێ وێنە گوندەکانی دەوروبەریان تاڵان ئەکرد. هەروەها سوپای تورک 400 زەورەق و بەلەمی بچووکی لەگەڵ خۆیدا هێنابوو، هاویشتبوونیە نێو ڕووباری دانووبەوە. بەڵام تۆپخانە دوورهاوێژەکەی سلێمان بەهۆی زریان و با و باران لە نیوەی ڕێگا بەجێ مابوو. بەڵام لەگەڵ ئەوەشدا سلێمان سێ هەفتەی تەواو بە بەردەوامی هێرشی کردە سەر ڤیەننا، بەڵام هیچی بە هیچ نەکرد و لە ئاکامی ئەو هێرشانەدا دەشتەکانی دەوروبەری ڤیەننا ڕوا ڕووتانەوە کە تەنانەت سلێمان لە تێرکردنی سوپاکەیدا تووشی گیروگرفت بوو. سلێمان چاری نەما جگە لەوەی واز لە گەمارۆدانی ڤیەننا بێنێ لە دوایین شەودا بڕیارێکی دا بڕێکی زۆر لە غەنیمە و کەلوپەلە بەتاڵانهێندراوەکان لە ژێر دیوارەکانی شاری ڤیەننادا بسووتێنن، دوایی ئافرەت و کچە جوانەکانیان بە مەبەستی فرۆشتن لە بازاڕی کۆیلەکاندا جیا کردەوە، باقی یەخسیرەکانی دیکەیان کە زۆربەیان لادێ نشینەکانی ناوچەکە بوون و بە هیچ شێوەیەک بەشداریان لە جەنگدا نەکردبوو، بە زیندووی و بە بەرچاوی دانیشتوانی شاری ڤیەنناوە کە لەسەر حەسارەکەوە سەیری ئەو کارەساتەیان ئەکرد، خستینە نێو ئاگرەوە و سووتاندینی. سلێمان و ئیبراهیم بەبێ ئەوەی مەترسی تاقیبکردن و لەسەردوونان لەلایەن دوژمنیان لەسەر بێ، گەڕانەوە قوستەنتنییە و لەوێ نوشوستی و شکستخواردووی خۆیان لە گرتنی شاری ڤیەننادا بە درۆ دەلەسە وەک سەرکەوتنێکی مەزن نیشان دا. بەڵام هیچ هۆکارێک نەیەتوانی ئەو ڕاستییە تاڵە بشارێتەوە کەوا بۆ یەکەم جار ئیمبراتۆریەتی عوسمانی لە بەرامبەر دوژمنێکی لاوازدا شکستی خواردبوو. خاڵێکی گرنکی دیکە کە ئەو دەم پەسەند نەدەکرا ئەوە بوو کە ئەگەر با و باران ڕێیان لە گەیشتنی تۆپخانە قورسەکەی سلێمان نەگرتایە و ئەو تۆپانە گەیشتبانە پای دیوارەکانی ڤیەننا، ئەوە بەدڵنیاییەوە سلێمان ئەو شارەی ئەگرت و بێگومان ئەو دەمیش ڕێڕەوی مێژوو ئەگۆڕا. ئێستاکە چاخی زێڕینی سلێمان گەیشتبووە لوتکەی خۆی و ئەو نە تەنها لە جەنگەکانی سەر زەویدا سەرکەوتوو بوو، بگرە هێزی دەریاییشی کە لە ژێر فەرمانی سامناکترین ئەمیرولبەحری سەردەم، واتە خەیرەدینی ڕیش سوور بار بارۆسا، سەرکەوتنی مەزنی بەدەستهێنابوو. خەیرەدین چەتەیەکی دەریایی تاوانکاری موسوری لوتچەماوە بوو کە سلێمان خستبوویە ژێر ڕکێفی خۆی و خزمەتی دەوڵەتی عوسمانی پێکرد. سلێمان بە شمشێرێکی بە ئاڵتون نەخشێنراو خەڵاتی کردبوو، نازناوی کاپودان پاشای پێ بەخشیبوو. هەروەها سلێمان گەلە گەشتییەکی تازەی خستبووە بەردەست کە کەشتی سەوڵی خێرای تێدا بوون و هەر کام لەو کەشتیانە بە هێزی بازووی 50 سەوڵ لێدەری شەڕانی و ناحەز بەڕێوە ئەبران. ئەو کەشتیانە کە ڕووی سەرەوەیان چەندین تۆپی جەنگیان لەسەر بوو، وەک ئەو قایەغانەی کە ئەمڕۆکە لە پێشبڕکێکاندا بەکارئەهێندرێ درێژیان هەشت بە قەدر پانییان بوو، سەوڵ لێدەرانیان پتر یەخسیری شەڕ و جاری واشە بوو کۆیلەکان بوون کە قاچیان بە زەنجیر لێکدی بەستبوون و سەوڵە درێژەکانی دەستیان بە خێرایی بەرەو پێش و پاش ئەبرد. خەیرەدینی ڕیش سوور کەنارەکانی ئەفریقا و ئەوروپای بە هێرشە ئازایەکانی خۆی وێران کرد، هەروەها دەستدرێژی کردە سەر زۆر شوێنی وەک ئیتالیا و ئیسپانیا و دوورگەکانی سیسیل و تەنانەت کەنارەکانی دەریای ئەدریاتیک. لە ئەفەریقا، شاری تونسی بە بیانووی ئەوەی کە سوڵتان بەنی حەفس کابرایەکی گەندەڵ و بەدڕەوشتە داگیر کرد. بێگومان سوڵتانی تونس خاوەنی ئەو جۆرە ئاکارانە بوو، چونکە هەموو هێز و توانای خۆی بۆ دروستکردنی حەرەمسەرای خستبووە گەڕ کە 400 کوڕ و کچی جوانکیلەی تێدا بوو، بەڵام نەدەبوایە خەیرەدین کە خۆی چەتەیەکی دەریایی بوو وانەی ڕەوشت فێری سوڵتان بەنی حەفس بکات. خەیرەدینیش وەکو ئیبراهیم ئاگاداری ئەو بوو کە هەر کاتێ تاڵان و بڕۆی دەست بکەوێ دوای پڕکردنی خەزێنەکانی خۆی، هەندێ دیاری شیاو بۆ سوڵتان بنێرێ و هەر کاتێ لە سەفەرێکی دەریایی پڕ لە کوشت و کوشتار و تاڵان و بڕۆ دەگەڕایەوە، قوستەنتنییە. جلی ئەرخەوانی ئەکردە بەر و 200 مناڵ و کوپە و گۆزەی پڕ لە زێڕ و زیوی دەخستە سەر شان، لە پشت سەری ئەوانەوە کۆمەڵە مناڵێکی دیکە کیسەی پڕ لە دراوی زێڕان لە سەر شان بوو، دوابەدوای ئەوانیش 200 پیاو کە هەر یەکە و کیسە پارەیەکیان پێ بوو بەڕێوە بوون. لە کۆتاییشدا 200 یەخسیری کافر کە پەڕۆی سپی لە شێوەی تەوقیان لە مل بەسترابوو تێدەپەڕین، خەیرەدین ئەوانەی وەک دیاری دەبردە لای سوڵتان و دوای ئەوەی کە دەستی سوڵتانی ماچ ئەکرد دیاری و جلوبەرگی گرانبەهای پێ دەبەخشرا. هەر کاتێ خەیرەدین مرد، سڵێمان فرمانی دا ئارامگایەکیان لە بەردی گرانیتی ڕەساسی لە تەنیشت ئاوەکانی بسفۆر بۆ دروست کرد و هەروەها فرمانی دا بە پیتی عەرەبی لەسەر کێلەکەیان نووسی، لێرە گەمیەوان ناخودای دەریاکان ئۆقرەی گرتووە. کاتێ لەلایەن هێزی دەریایی و زەمینییەوە ئەو سامانە زۆرە بەسەر قوستەنتنییەدا دەڕژا، دەرباری ئیمبراتۆریەتی عوسمانی شان و شکۆ و ڕەونەقێکی پتری بەخۆوە دیت. کۆشکی تایبەت بە سوڵتان لەو دیوی دەروازەی بابی سەعادەت، دیوارەکانی لە مەڕمەڕی سپی و ناوکەشی دیوارەکانیشی لە بەردی بەخشڵ نەخشێندرابوو. پەردەی پەنجەرەکانی لە تۆڕی زێڕ بوون و سوڵتان زۆربەی کە دوانیوەڕۆیان لەم کۆشکە قەشەنگەدا پاڵی دەدایە بالیفی زێڕین و زیوین و پێخەفی قەدیفەی سووریان پێدا ئەدا. سوڵتان هەرگیز جلەکانی خۆی و تەنانەت پەستەکە بە یاقووت نەخشێنراوەکانی خۆی دوو جار نەدەپۆشی. خواردنی سەر مێزێکی زیوی نەخشێندراو لە دەفری زیودا دەخوارد. پتر حەزی لە خواردنی گۆشتی ماسی بسفۆر و خواردنی قەر و قاوڵ بوو شەرابی لە جامی فیرۆزەی یەکپارچەدا دەنۆشی. تەنانەت قایەق چوارینەکانی بە شێوەیەکی شکۆدار بە پەردەی ڕەنگاوڕەنگی مرواری لێدووراو و ڕازێندرابوونەوە. میچە پاقلاوەیی شێوەکەشیان هێندەیان یاقووت و فیرۆزە لێ درابوون کە لە دوورەوە دەبریسکانەوە. گومان لەوەدا نەبوو کە سوڵتان ڕووی خۆی ڕووەو ژیانی پڕ شکۆ و پڕ لە ڕابواردن چاخی بیزانس وەرگێڕابوو. سامانی زۆر، ساختمانی ئەستووندار، کڵێسا و تەنانەت ئەو مزگەوتانەی کە تازە دروستیەکردن، کەوتبوونە ژێر کاریگەریەتی بیزانسییەوە و ئەوان شایەدی ئەوەیان ئەدا کە تورکەکان دوای دەستبەسەراگرتنی قوستەنتنیە و دامەزراندنی ئیمبراتۆریەتی عوسمانی ئێستا وا خەریکە ڕووەو گەندەڵی و لادان ئەچن. دانیلۆ دۆدۆلیسی ڤێنیسی کە لە ساڵی 1534 بەرامبەر 941 کۆچی سلێمانی لە تەمەنی 40 ساڵیدا دیتووە و ئاوەها وەسفی کردووە، پیاوێکی باڵابەرز بە لووتی چەماوە کە کاروباری دەوڵەتی پتر لە جاران داوەتە دەست ئیبراهیم و حەزی لە ڕابواردن و پاڵدانەوەیە. لە مەسایلی ئایینیدا دەمارگرژە و ژیانێکی ئاسایی و پڕ لە تەندروستی هەیە و وا بڵاوە کەوا هۆش و ژیری بە ئەندازەی پێویست نییە و تەنانەت هێز و وریایی پێویستی سوڵتانێکی گەورەی نییە. لەمڕۆوە بەڕێوەبردنی کاروباری ئیمڕاتۆرێتەکەی خۆی سپاردۆتە دەست سەرۆک وەزیرانەکەی ئیبراهیم و بەبێ ڕەزامەندی و ڕای ئەو خۆی و دەربارییەکانی هیچ بڕیارێکی گرنگ دەرناکەن. ئەوەش لە کاتێکدایە کە ئیبراهیم بەبێ ڕاوێژکردن لەگەڵ سوڵتان و گەورەکانی وڵاتدا چی حەز لێ بکا دەیکا. ئیبراهیم وەک هەموو ئەو کەسانەی کە بە خێرایی قۆناغەکانی پێشکەوتن دەبڕن و ئەگەنە دەسەڵات، وردە وردە ڕادی بوغرایی و لەخۆباییبوونی پتر و مەترسیدارتر دەبوو. لە میواندارییەک کە لە ساڵی 1533 بەرامبەر بە 939 کۆچی ڕێکخرابوو، فرمانیان بە باڵێزە بیانیەکان دا بەر لەوەی دیارییەکانی خۆیان پێشکەش بکەن، داوێنی جلە زێڕدووراوەکانی ئیبراهیم ماچ بکەن. دواتر قسەیەکی سەرسوڕهێنەری بەم شێوەیە بۆ باڵێزە ناوبراوەکان کرد، ئەوە منم کە ئەو ئیمبراتۆریەتە مەزنە بەڕێوە ئەبەم، هەر بڕیارێک کە من دەری بکەم دەبێ جێبەجێ بکرێ و دەسەڵاتی تەواوم بۆ دانانی یاسا و لادان و دانانی کاربەدەستان هەیە و هەر شتێ کە من بیبەخشم کەس مافی ئەوەی نیە بیبیستێتەوە و ئەو شتەیش کە نەیدەم کەس ناتوانێ ڕەخنەی لێ بگرێ. هەر کاتێ سوڵتانی گەورە بیەوێ شتێک بە یەکێک ببەخشێ ئەگەر من ڕام لەسەر نەبێ ئەوا سەرناگرێ. هەموو شتێ بە شەڕ و ئاشتی و خەزێنەوە لەبەر دەستی مندایە. من ئەو قسانە لە خۆ ڕاناکەم و بۆ ئەوەمە کە خیرەتتان پێ ببەخشم تا ئازادانە قسە بکەن. ئەوە یەکەم جار نەبوو کە ئیبراهیم وا بە ئاشکرایی قسەی دەکرد و ئەم کارەشی دەبووە هۆی خۆشحاڵی دوژمنە بێشومارەکانی و لە هەموویانیش گرنگتر ڕوکسلانە. گومان لەوەدا نییە کە ڕوکسلانە یەکێک بوو لەوانەی کە لە دژی ئیبراهیم دەستی دایە پڕوپاگەندەکردنی ناڕەوا. ئەو ئافرەتە بە درێژای ئەو ساڵانە تەنها بە دوای ئامانجێکەوە بوو کە ئەویش دەستبەسەراگرتنی تاج و تەخت بوو بۆ سەلیمی کوڕی. بەڵام مستەفای کوڕی گوڵبەهار لەمپەری سەر ڕێگەی کوڕەکەی بوو تا ڕادەیەک ئیبراهیم کە کاریگەرییەکی باشی بەسەر مێردەکەیدا هەبوو ڕوکسلانە لەو باوەڕەدا بوو کە ئیبراهیم دەسەڵات و تواناکانی سوڵتانی داگیر کردووە و هەندێ لە دەربارییەکانی سوڵتان لەگەڵ ڕوکسلانەدا هاوڕا بوون. دیار نییە ئاخۆ ئەو کاتەی سلێمان ناچار بوو لە نێوان ژنەکەی و برادەرە گیانی بەگیانەکەی یەکێکیان هەڵبژێرێ چ ئەفکارێکی پڕ لە نهێنی لە کەلەیدا بووە، بەڵام بە دڵنیاییەوە دەیزانی کە لە ئاکامدا ململانێی نێوان ئەو دوو کەسە بە تراژیدیای کۆتایی پێدێ، ئەو دەبوو لەوە تێگەیشتبێ کە هەرگیز ئیبراهیم خیانەتی پێ نەکردووە، بەڵام لە یەکێکی دیکەوە حەق بەلای ڕوکسلانەدا بوو، بە تایبەتی کاتێ قسەکردنەکانی ئیبراهیمیان کە لەولاو ئەولاوە بە ئەنجامدان بۆ سوڵتان دەگێڕایەوە، بەڕاستی وا پێدەچوو کە ئیبراهیم شێت بووبێ. بە دەیان کەس لە دەربارییەکانی سوڵتان بە سەرسوڕمانەوە گوێبیستی ئەو قسەی ئیبراهیم بوون کە وتبووی ئەگەر ئەو واتە سوڵتان فرمانێک بدا و من دژی بوەستم ئەوا ئەو فرمانە جێبەجێ ناکرێ، بەڵام ئەگەر من فرمانێک بدەم و ئەو دژایەتی بکا بە دڵنیاییەوە جێبەجێ ئەکرێ. چەند مانگێ پەیوەندی نێوان سوڵتان و ئیبراهیم ڕووی لە گرژی نا و سوڵتان گەیشتە ئەو بڕوایەی کە ئیبراهیم بووەتە مایەی مەترسی، بەڵام لە هەمان کاتدا تووشی عەزابی ویژدان ببوو لەبەر ئەوەی کە سوێندی خواردبوو تا زیندوو بێ خۆی لە ئیبراهیم تووڕە نەکا و لێی بە قینا نەچێ. ئێستاکە پێویستی بەوە هەبوو کە ڕێگایەک بۆ شکاندنی سوێندەکەی خۆی بدۆزێتەوە و ئەم ڕێگایە لەلایەن یەکێ لە ڕاوێژکارە یاساییەکانی دیوانەوە خرایە بەردەم سوڵتان بەوەی کە بە سوڵتانی گوت ئێوە سوێندتان خواردووە کە تا زیندوو بن نەیکوژن. وا بکەن کاتێ ئێوە لە خەودان و نووستوون بیخنکێنن چونکە ئەو کەسەی نووستبێ بە کردەوە زیندوو نییە، بەم شێوەیە ئەتوانن بە سزای خیانەتی خۆی بگەیەنن و ئێوەش سوێندەکەتان لێ ناکەوێ. چ ڕاست چ درۆ پێدەچوو ڕێگایەکی باش بێ و لەگەڵ داب و نەریتی تورکەکاندا دەگونجا، لەم ڕۆوە سوڵتان پەسەندی کرد و بێ ئەوەی بهێڵێ کەس ئاگادار بێ بە خێرایی پیادەی کرد. لە پانزەی ئازاری ساڵی 1536 بەرامبەر بە دووی شەوالی ساڵی 942 کۆچی ئیبراهیم وەک جاران بە مەبەستی خواردنی نانی ئێوارە لەگەڵ سوڵتاندا ڕووی کردە باب العالی. ئیبراهیم نەیدەتوانی هیچ جۆرە شوبهە و گومانێکی هەبێ چونکە سوڵتان زۆر بە گەرم و گوڕی پێشوازی لێ کرد و بچووکترین ئاماژەیەکیشی بە ڕووداوەکانی ئەو دواییە نەدا و بە هیچ جۆرێ نکوڵی لە وەفاداری ئەو لە بەرامبەر سوڵتاندا نەکردووە. بگرە بە پێچەوانەوە بە پێی نووسینی مێژوونووسان هێمنانە بە خواردنی نانی ئێوارەوە خەریک بوون و سەبارەت بە کاروباری وڵات و کاری ڕۆژی دوایی دوان. ئەوجا سوڵتان وای نیشان دا کە خەوی دێ و پێشنیاری ئەوەشی بە ئیبراهیم کرد کە شەو لەوێ لە ژوورەکەی تەنیشت ئەودا بخەوێ. ئیدی کەس ئیبراهیمی بە زیندوویی نەدیتەوە، بۆ بەیانی لاشە خنکێندراوەکەیان لە بەردەم دەروازەی باب سەعادەدا دۆزییەوە. بەڵام وا دیار بوو کە ململانێیەکی سەخت لە نێوان سەرۆکوەزیران و ئەو غوڵامە کەڵ و ڵاڵانەدا ڕووی داوە کە بۆ کوشتنی ڕاسپێررابوون. هەندێ پەڵە خوێن بەسەر دیوارەکانی ژوورەکەوە بوون کە تا یەک سەدە دواتر هەر بەوێوە بوون و شوێنیان مابوو. دەیانگوت ئەو شەوە لە هەژمەتان سوڵتان خەوی لێ نەکەوتبوو، بەڵام ڕووکسلانە بە ماچە تەڕەکانی خۆی نەیهێشتبوو سوڵتان گوێی لە دەنگی زرم و هوڕی ژوورەکەی تەنیشتی بێ. چیرۆکێکی سەرسوڕهێنەرە کە ڕەنگبێ هەندێ لق و پۆپیشیان پێوە نابێ. دوای ئیبراهیم سێ کەسایەتی بێ بایەخێک بە دوای یەک جێ ئەویان گرتەوە، یەکەمیان گیرۆدەی دەستی کاروباری حەرەم سەراکەی بوو، چونکە ئەو کاتەی کە کرا بە سەرۆک وەزیر لە کۆشکەکەیدا لانکی 40 مناڵ ڕادەژێندرا و ئەو کاتەیش کە بە نەخۆشی تاعون مرد 120 مناڵی لە پاش بەجێما. دووەمیان تەنها ساڵێک سەرۆک وەزیر بوو لادرا و سێیەمیان خواجە سەرایەک بوو کە پۆستی مەزنی سەرۆک وەزیرایەتی پێ بەخشرا و لە ساڵی 1544 بۆ 951 ی کۆچی لەسەر کار وەلانرا. بەڵام کەسی چوارەم لەوان زۆر گرنگتر بوو نێوی ڕۆستەم پاشا و زاوەی سوڵتان و مێردی کچەکەی ڕوکسلانە بوو. هەر کە ڕۆستەم بوو بە سەرۆک وەزیر لەگەڵ ڕوکسلانەدا بوونە هاوپەیمانی یەکدی، چونکە لە بەرژەوەندی هەردوولا وایە خواست کە لە جیاتی مستەفای کوڕی گوڵبەهار، سەلیم ببێتە جێگری سوڵتان، بەڵام ئەوان ناچار بوون ماوەی نۆ ساڵ واتە تا ساڵی 1553 بەرامبەر بە 960 ی کۆچی ڕاوەستن بۆ ئەوەی ڕوکسلانە بتوانێ ئەو تاوانە بە سوڵتان دووپات بکاتەوە کە دەرهەق بە ئیبراهیم ئەنجامی دابوو. ئەگەرچی مستەفا لاوێکی جوان و ئازا و بە جەرگ و خۆشەویستی خەڵک بوو، بەڵام بۆ جارێکی دیکە و دووبارە ڕوکسلانە توانی پیلانەکەی خۆی جێبەجێ بکا. مستەفا لە نێو سەربازانی سوپاکەی سوڵتاندا زۆر خۆشەویست بوو، کەس گومانی لەوە نەبوو کە لە داهاتوودا جێی باوکە تەمەن 60 ساڵانەکەی خۆی ئەگرێتەوە. گیوم پۆستەل، نووسەری فرەنسایی لەو بارەیەوە نووسیوێتی، مستەفا بە شێوەیەکی سەرسوڕهێنەر بە ڕەوشت و خوێندەوار و وریا بوو، لە هەموو ڕوویەکەوە ئامادەی گەیشتنە تاج و تەخت بوو، بەڵام ڕۆستەم و ڕوکسلانە بۆ بەنداوکردن و لابردنی سەر ڕێگا دەستیان دا بۆ چەپاندنی تۆوی بەدگومانی و بۆ جارێکی دیکە ئەوەی دەرهەق بە ئیبراهیمیان کردبوو بەرامبەر بە مستەفا دووپاتیان کردەوە. بۆ جارێکی دیکە سوڵتان بابەتەکەی خستە بەردەم ڕاوێژکارە یاساییەکانی و چیرۆکێکی خەیاڵی لەبارەی کۆیلەیەک بۆ گێڕانەوە، لە کاتێکدا جێی متمانەی خاوەنەکەی بوو هەستاوە و پارە و پولی خاوەنەکەی دزیوە، لە دژی دەست بە پیلانگێڕی کردووە. دیارە مەبەستی سوڵتان لە کۆیلەکە مستەفای کوڕی بوو، لەم بارەیەوە پرسی بە موفتی دەربار کرد و موفتی دەرباریش فتوای ئەوەی دا کە ئەگەر کەسێکی ئاواها هەبێ ئەوا دەبێ بە ئەشکەنجە و کوشتن سزا بدرێ. دوای دەرچوونی ئەم فتوایە لە 21 ی ئەیلولی ساڵی 1553 لە یانزەی شەوالی ساڵی 960 ی کۆچی، کاتێک کە سوڵتان لەگەڵ سوپاکەی لە ئاسیای نێوەڕاست بوو، مستەفای بانگ کردە چادرەکەی خۆی. هاوەڵەکانی مستەفا پێیان گوت کە نەچێ، بەڵام مستەفا بە شێوەیەکی سەرزەنشتکارانەوە پێی گوتن ئەگەر بڕیار وابێ گیانی لە دەست بدا باشتر وایە بە دەستی کەسێک بێ کە هێناویەتە دنیاوە. چادری مستەفا لە تەنیشت چادری پاشایەتی هەڵدرابوو، ڕۆژی دوایی بە پێی نەریتی باوی ئەو دەمە، بە سواری ئەسپ ئەو مەودا کورتەی نێوان ئەو دوو چادرەکەی بڕی و چادری سوڵتان زۆر مەزن و پڕ شکۆ بوو بەسەر چەند حوجرەیەکدا دابەش دەبوو. زەویەکەی بە فەرشی گرانبەها پا داپۆشرابوو دیوی ناوەوەی بە قوماشی زێڕ دوڕراو ڕازێندرابۆوە. لە چواردەوری هۆڵە مەزنەکەی نێو چادرەکە مێز و کورسی دانرابوون و لە ناوەڕاستی هۆڵەکە مێزێکی پێچکە کورتی زیو دانرابوو. مستەفا سڵاوی لە پاسەوانەکانی سوڵتان کرد و لە ئەسپ دابەزی بە دوو قەراوڵەکەی پێش خۆی گوت لەبەر دەرگا بوەستن و چاوەڕێ بن. ئینجا بە مەبەستی دیتنی باوکی پێی نایە چادرەکەوە بەڵام لە جیاتی دیداری باوک لەگەڵ غوڵامی کەڕ وڵاڵدا بەر بوو کە یەکێکیان گوریسێکی ئاوریشمی پێ بوو ئەو دەمە وا باو بوو کە پیاوی گەوران بە گوریسی ئاوریشمە خنکاند و ئەوەش دەبووە هۆی ئەوەی کە کاری خنکاندنەکە خێراتر بە ئەنجام بگات. هەروەها بۆ ئەوەی کەس نەزانێ کێ کوشتوێتی پێشتر زمانی ئەو غوڵامانەی کە بۆ جێبەجێکردنی ئەو کارە ڕاسپێران دەبڕرا و پەردەی گوێچکەشیان دەدڕاندن. بە پێی وتەی خەڵک مشتومڕێکی توند و لێکدان و پێکدانێکی سەخت لە نێوان مستەفا کە بەرگری لە خۆی دەکرد و ئەو غوڵامانەی کە دەبوایە بیخنکێنن ڕوویدا و بە درێژایی ئەو ماوەیە سلێمان لە پشت پەردەکەوە ڕاوەستابوو گوێی دەدایە ئەو شەڕ و پێکدادانە. کاتێ کارەکە کۆتای پێهات و کوڕە خۆشەویستەکەیان کوشت، بێ ئەوەی بچووکترین هێمای بەزەیی یان پەشیمانی تێدا ببیندرێ، لە پشت پەردەکە هاتە دەرەوە و بە وردی سەیری تەرمی کوڕەکەی کرد. هەر کە سوڵتان گەڕایەوە قوستەنتنییە، درۆیەکی گەورەیان ڕێکخست، گوایە نامەیەک گەیشتبووە دیوانی هومایۆن کە بە مەرەکەبی سپی لەسەر کاغەزی ڕەش هەواڵی کوشتنی کوڕە خۆشەویستەکەی سوڵتانی تێدا نووسرابوو. سلێمان مەندیلەکەی خۆی بە زەوی دادا و یەخەی خۆی دادڕی و فەرمانی دا تەواوی فەرشەکانی کۆشک بە بەرەوژوویی ڕابخەن و سێ ڕۆژ بۆ کوڕە ناکامەکەی پرسە دانێن. ژمارەیەک مەڕیان سەربڕی و بەسەر هەژاراندا دابەشیان کردن. لە ڕۆژی ناشتنی تەرمی مستەفادا دەرمانێکیان لە چاوی ئەو ئەسپانە کردبوو کە تەرمەکەیان دەگواستەوە سەر قەبران و بەردەوام ئەسپەکان فرمێسکیان دەڕشت. ئێستاکە ڕێ بۆ سەلیمی کوڕی ڕوکسلانە واڵا بووبوو. دەبێ سلێمان لە دوایین ساڵەکانی سەڵتەنەتەکەیدا زۆر ناڕەحەت بووبێ. دوو ساڵ دوای کوشتنی کوڕەکەی ئوژیە گیزلین دوبوز بەگ، باڵوێزی ئیسپانیا لە قوستەنتنیە لەو بارەیەوە نووسیبێتی، بە سەرنجدان لەوەی کە سلێمان ساڵانێکی دوور و درێژ بە سەلامەتی و کامەرانییەوە ژیاوە، ئێستا پێچێ پێستی دەموچاوی لەبەر نەخۆشییەکی شاراوەوە ڕەش هەڵگەڕابێ، دەنگۆی ئەوە هەیە کەوا تووشی شێرپەنجە یان برینی گەدە بووبێ. کاتێ ڕێگە دەدا باڵوێزێک سەردانی بکا، ئەوە لە ترسی ئەوەی نەوەکە بیرەوەرێکی تاڵ لای کابرا بەجێ بهێڵێ، سووراو لە دەموچاوی دەدا لەو باوەڕەدایە کە کاتێ وڵاتانی بیانی بزانن هێشتا تەندروست و بەهێزە پتر لێ ئەترسن. من هەندێ هێمای حاشا لێنەکراوم لە کاتی خواحافیزیدا تیا بەدی کردن و دیتم دەموچاوی لەگەڵ ئەو کاتەی کە بۆ یەکەم جار دیتبووم زۆر جیاوازە. پێنج ساڵ دوای کوژرانی مستەفا ڕوکسلانە مرد و لەبەرئەوەی کە ئافرەت بوو مردنەکەی بایەخێکی ئەوتۆی پێ نەدرا. سلێمان ڕێگەی بە خۆی نەدا لەناو شوێنە گشتیەکاندا پرسەی بۆ دانێن و دەرگاکانی ساختمانەکەی ڕوکسلانە مۆر و مۆم کران و لەوێ بەدواوە سلێمان بە تەنیا نانی دەخوارد. دۆمینی سکرتێری باڵێزخانەی ڤینیز لەو بارەیەوە نووسیوێتی سوڵتان لە ماوەی ئەو چەند مانگەی دواییدا زۆر کز بوو وەک مردووانی لێ هاتووە. بەهۆی نەخۆشی شەکرەوە لاقی ئەستوور بووە و دەموچاوی ئاوساوە و ڕەنگێکی سەیری بەخۆوە گرتووە لە مانگی ئازاری ڕابردوو دوو جار لە خۆ چووە و لەو کاتەوە تا ئێستا جارێکی دیکە وای لێ هاتووەتەوە. لە خۆ چوونەکەی ئەم دوایی بە شێوەیەک بووە کە ئەوانەی لە دەوروبەری بوونە گومانیان لەوە هەبووە داخۆ زیندووە یان مردووە بە هیوایەکی ئەوتۆیان بە ژیانی نەبووە. سوڵتان کەم و کورتی ڕۆحیشی تیا بەدیەکرا وەک بەرەبابێکی چیتر حەزی نەدەکرد بەشداری لە دانیشتەکانی دیواندا بکات. ئەم کارە بووە هۆی ئەوەی کە بە شێوەیەکی سەرسوڕهێنەر لە دەسەڵاتی سوڵتان کەم بێتەوە چونکە وا باو بوو کە دەبێ سوڵتان ئاگای لە هەموو ڕووداوانە بێ کە لەولا و ئەولای ئیمبڕاتۆرێتەکەیدا ڕوویانەدا. ئەو پێشینەی کە لە بەخشینی پلە و پایە بەرزە دەوڵەتیەکان بە هاوڕێیانی و لەوانە ئیبراهیم و ڕۆستەم بەرقەراری کردبوو بووە هۆی پەیدابوونی خودی ناپەسەندی پارەپەرستی و ماڵ کۆکردنەوە و خۆ دەوڵەمەندکردن. کاتێ دوای ماوەیەکی کورت لە مەرگی ڕوکسلانە ڕۆستەمیش کۆچی دوایی کرد، سامانێکی زۆری لە پاش بەجێما و ئەمەش بۆ کەسێک کە ژیانی وەکوو کۆیلەیەک لە فێرگەی کوڕانی بە دیاری هێندراوە دەستی پێکردبوو، سەرسوڕهێنەر بوو. سامانی ناوبراو بریتی بوو لە 815 گوند، 476 ئاشی ئاو، 1700 کەنیزە و غولام، 2900 زرێ، 8000 مەندیل، 760 شمشێر، 600 بەرگ قورئان و ژمارەیەکی زۆر کڵاو زێڕی زێڕین و لغاو و ڕکێفی زێڕی ئەسپ و دوو ملیۆن دراوی زێڕ. ئەو نەریتەی کە سلێمان لە واڵاکردنی دەستی برادەرانی خۆی بۆ پارە کۆکردنەوە و کڕین و فرۆشتنی پلەوپایە دەوڵەتیەکاندا دایهێنابوو، وەک نەخۆشیەکی کوشندە بە سەرانسەری ئیمبراتۆریەتی عوسمانیدا بڵاو بووبەوە. بەڵام لە هەموو شتێ خراپترەوە بوو کە ئەو قۆناغە بوو بە دەسپێکی فەرمانڕەوایی کردنی ئافرەتی حەرەمسەرا کە حەرەمسەرایان وەک ناوەندێکی فیتنە و پیلانگێڕی لێ کردبوو. بەم پێیە بوونە هۆی ئەوەی داهاتوویەکی شووم چاوەڕێی وڵات بکا. ئەو قۆناغە کاتێ دەستی پێکرد کە ڕوکسلانە بە ئاشکرای گوت، من شەو و ڕۆژ لەگەڵ سوڵتاندا دەژیم و هەر کارێک حەزم لێی بێ پێ یەکەم. لەگەڵ ئەوانەشدا سلێمان کەسایەتیەکی بەرجەستە بوو لە ڕادە بەدەر دڕڕەق بوو بەڵام نابێ ئەوەش لەیاد بکەین کەوا لەو سەردەمەدا بێڕەحمی و دڕڕەقی شتێکی ئاسایی بوو تەنها تایبەتیش نەبوو بە ئیمڕاتۆرێتی عوسمانیەوە. لە ئەوروپا نموونەی زۆر لە دەمارگیری توندوتیژی ئاینی بەرچاوە کەوت کە خەڵکیان بە ناوی کافر و مورتەدەوە بە زیندوویی دەسووتاند و ئەشکەنجەیان ئەدان. ڕەنگبێ هەر لەبەر ئەو دڕڕەقییەی ئەو سەردەمەش بووبێ کە خەڵکی ئەو سەردەمە کەمتر لە خەڵکی ئەمڕۆ لە ئەشکەنجەدان دەترسان و ئەشکەنجەدانیان پێ سزایەکی ئاسایی بوو. ئەگەرچی سەردەمی. سەڵتەنەتی سڵێمان بەهۆی کوشتن و کوشتارەوە خێزانیەکانی ناوخۆییەوە لەکەدار ببوو، بەڵام لە هەمان کاتدا ژیانی هێنری شەشتەمی پاشای بریتانیا کە لەگەڵ سلێماندا هاوچەرخ بوو جیاوازیەکی ئەوتۆی لەگەڵ هی سلێماندا نەبوو. سلێمان وەک زۆربەی کەسایەتیەکانی سەردەمی ڕێنیسانس بە یەک ئەندازە دڵڕەق و ئەسوەر بوو، شیعری دەگوت و بایەخێکی تایبەتیشی بە مەسەلە سیاسیەکان ئەدا. بەقەدەر ئەوەی لە شەڕدا توند و دڵڕەق بوو تەلار و کۆشکی مەزنی دروست دەکردن، وێڕای ئەو مزگەوتە گەورە و مەزنەی کە لە قوستەنتنییە بە ناوی ئەوی بەسەرەوەیە، بە هاوکاری مێعمارەکەی سینان کە ئەویش کوڕە غوڵامێکی بە دیاری هێنراو بوو، بینای جۆربەجۆری لە عەمباراوی چلستوونەوە بگرە تا دیواری دەرەوەی شاری کۆنی قودسی دروست ئەکردن. لە گۆڕەپانی شەڕیش سەرکردایەتی ئەو سوپایەی کە لە ڕووی ڕێک و پێکیەوە لە سەرووی هەموو سوپاکانی دنیادا بوو، گرتە ئەستۆ و ئێرانییە شیعەکان و مەجەڕە کافرەکان ئەو دوژمنانە بوون کە لە ڕادە بەدەر و ڕقیان لێ بۆوە. ئەغڵەب بۆ خۆی بە شەخسی هێرشی دەکردنە سەر و بە بڕوای ئەوروپاییەکان سڵێمان مەتەڵێک بوو کە هەڵنەدەهێندرا. بەڵام لە ماوەی سەڵتەنەتە درێژەکەیدا قوستەنتنییە بوو بە ناوەندی باڵێزخانە بیانیەکان و تەنانەت ئەلیزابێسی یەکەمی شاژنی بەریتانیا لە بەرامبەر پاشای کاتۆلیکی ئیسپانیادا داوای یارمەتی لە سڵێمان کرد و پەیماننامەی دۆستایەتی نێوان سڵێمان و فەرەنسا کە لە ساڵی 1535 بەرامبەر بە 942 کۆچیدا ئیمزاکرا بە درێژایی دوو سەدە بە فاکتۆرێکی چارەنووسساز لە گۆڕەپانی سیاسی ئەوروپا لە قەڵەم درا. سلێمان بەو شێوەی کە خۆی حەزی لێکرد واتە لە گۆڕەپانی جەنگدا مرد. تەمەنی 72 ساڵان بوو کە لەشکرەکەی بۆ شەڕکردن لەگەڵ ماکسیمیلیانی دووەم ئیمبراتۆری ئۆتریش بەڕێخست. سوڵتانی پیر بە ڕادەیەک کز و لاواز ببوو کە تەنانەت نەیدەتوانی سواری ئەسپ ببێ. لەمڕۆوە خستبوویانە نێو کەژاوەیەکەوە بەڵام هێشتا گوڕوتینی دەروونی خۆی لەدەست نەدابوو چونکە لەسەر ڕێگای خۆی و لە شاری بودا فەرمانی دا پاشای ناوچەکە بە تاوانی بێتوانایی لە سێدارە بدەن، لەو کاتەدا کە هێزەکانی لەگەڵ هێزە ئۆتریشی و ئەڵمانیەکاندا خەریکی شەڕێکی خوێنایی بوون لە شەوی پێنجی ئەیلولی ساڵی 1566 بەرامبەر بە 19 ی سفری ساڵی 974 ی کۆچی لە نێو چادرەکەی خۆیدا کۆچی دوایی کرد، بەڵام هەواڵی مردنی بۆ ماوەی سێ هەفتە بە پەنهانی هێڵدرایەوە و پزیشکە تایبەتیەکەیان خنکاند بۆ ئەوەی نەوەکە ئەم نهێنیە ئاشکرا بکات، هەموو ئەوانەش بۆ ئەوە بوو تا سەلیمی کوڕی ڕوکسلانە کە ئەو دەم لە ئاسیای ناوەڕاست بوو دەرفەتی ئەوە پەیدا بکا خۆی بگەیەنێتە قوستەنتنییە. چەند ڕۆژێک تەرمی سوڵتانیان بە چاوی واڵا و دەموچاوی سووراو لێدراو و قژی ڕەشکراوە لەسەر تەخت دادەنیشت و لەناو چادرەکەی خۆیدا کە تەنها سەرۆک وەزیر و هەندێ لەو غوڵامانەی کە ئاگایان لە نهێنی مەرگی سوڵتان بوو ڕێگەیان پێدرابوو هاتوچۆی بکەن دایان نابوو. ئەم شانۆگەرییە ترسناکە هەموو ڕۆژێ دووباتە کرایەوە تا کەس ئاگادار نەبێ و خەڵکەکە نەزانن کە سوڵتان مردووە. پەیامەکان لە پەیکەکان وەردەگرت و دەیانبردنە نێو چادری سوڵتان و وەڵامەکان دەهێنانەوە. تەنانەت کاتێ شەڕ کۆتایی پێهات و چادری پاشایەتیان کۆ کردەوە، تەرمی سلێمانیان خستە نێو گەلێسکەیەکەوە و بە شێوەیەک بوو کە ڕوخساری عەبوس و تێکسەمڕاوی لە دوورەوە بە باشی دەبیندرا و سەربازەکانیشی کە ڕووەو قوستەنتنیە دەگەڕانەوە هەلهەلەیان بۆ لێدەدا. کاتێ ئەم مۆکیبە گەیشتە نزیک پایتەخت هەواڵی مردنی سوڵتانیان بڵاو کردەوە. هەر لەوێ سەلیم خۆی کرد بە سوڵتان و کاتێ کە پیاوان و زانایانی ئایینی مردنی سڵێمانیان ڕاگەیاند، دەنگی هاوار و شیوەن و فوغانی خەڵک لە ناو درەختەکانی جەنگەڵدا دەزرینگایەوە و گەڵای درەختەکانی دەلەراندەوە و ئەوانەی لە سوڵتانەوە نزیک بوون ئەو دیمەنەیان بە هاودەردی سروشت لەگەڵ ئەو خەڵکەدا و لە بەرامبەر ئەم کارەساتە گەورەیە تەفسیر کرد. تەرمی سڵێمانیان شت و بە پێی نەریتە ئایینەکان دەستەکانیان لە سەر سنگی دانا و لۆکەیان لە گوێ و لووت و زاری ئاخنی و لە دوا ساتەکاندا کە دەیانویست لە کفنێکی ئاوریشمی بئاوێن یەکێ لە پیاوانی ئایینی وەڵامی پرسیارانەی بە گوێ داچرپاند کە فریشتەکانی بەر دەرگای بەهەشت نەکیر و مونکیر لێی دەکەن، ئەوجا لە سەر لاکەلای چەپە درێژەیان کرد و سەریان لە قیبلە کرد و لە تەنیشت ئەو مزگەوتەی کە سینان بۆی دروست کردبوو شاردیانەوە، قورئان خوێنەکان ماوەی 40 شەو و 40 ڕۆژ هەر ڕۆژەی 40 جار قورئانیان بۆ خەتم کرد. ئازیزان و خۆشەویستانی دەنگی خاک لە ماوەی ڕابردوودا ئەم ئەڵقەیەمان پێشکەش کردن کاتێکی خۆش. ئەڵقەی چوارەم، فەرمانڕەوایی ئافرەتانی حەرەم سەرا. لەو ماوە 300 ساڵیەی کە بە سەر دامەزراندنی دەوڵەتی عوسمانیدا تێپەڕی دە سوڵتانی بەرایی ئیمبراتۆریەتێکی بەهێزیان بە 30 ملیۆن نفوس کە بە 20 زمان قسەیان ئەکرد پێکهێنابوو. هەر بستێکی ئەو خاکە بە زەبری شمشێری سوڵتانە جەنگاوەر و دلێرەکانی عوسمانی کە خۆیان سەرکردایەتی سوپاکانیان ئەکرد بەدەستهێنرابوو. ئەگەرچی دڕڕەق و بێبەزەیی بوون، بەڵام لە هەمان کاتدا سیاسەتوانێکی لێوەشاوەی ئەوتۆ بوون کە لەو سەردەمەدا لەو دنیادا هاوتایان نەبوو. حەزیان لە هونەر و جوانی بوو، مێژوونووس و بیناساز و شاعیریشیان تێدا هەڵکەوتبوو. بە کورتیەکەی ڕەنگ بێ عوسمانی گەورەترین سیلسیلەیەک بێ کە دنیا بە خۆی دیتووە. بەڵام ئێستاکە لە پڕێکە هەموو شتێ گۆڕابوو، لەنێوچوون و لادان و داڕمان جێی شان و شکۆی پێشووی گرتبۆوە. دلێرانی گۆڕەپانەکانی جەنگ جێی خۆیان دابوو بۆ پیاوانی کە زۆربەی کاتی خۆیان لە نێو حەرەمسەرادا بەسەرەبرد. پلە و پایە بەرزە دەوڵەتیەکان بوون بە وەسیلەی ماڵ کۆکردنەوە و گیرفان پڕکردن و سەیر لەوەدا بوو کە ئەم بارودۆخە تا سەدەی بیستەم درێژەی کێشا. ئیدی قسە لەسەر یەک و دوو سوڵتانی لێنەوەشاوە و بێتوانا نەبوو کە لە هەموو سیلسلەیەکدا هەن، بگرە ئەم لادان و داتەپینە وەک هێڵێکی نەپچڕاوەی لێ هاتبوو کەوا کەم تا زۆر هەموو ئەو 25 کەسەی دوای سلێمان لەسەر تەختی سەڵتەنەت دانیشتن هیچ کامیان بەبێ جیاوازی توانا و تایبەتمەندییەکانی سوڵتانێکی بەهێز و لێوەشاوەیان تێدا بەدی ناکرا بە شێوەیەک کە پرۆفیسۆر بارنێت میلەر لە کتێبی لە پشت دەروازەکانی بابی عالیدا نووسیویەتی مەودایەکی گەورە لە نێوان سلێمان و ئەو جێنشینانەی کە هەر لە دوای ئەو جێگەیان گرتەوە دروست بوو. ئەوانەی لە دوای سلێمان لە سەر تەخت دانیشتن نە سەرکردەیەکی سەربازی باش بوون، نە سیاسەتمەدارێکی لێوەشاوە. ئەوان بە هۆی ژیانی گۆشەگیرانە و بێکارییەوە تووشی خەمۆکی ببوون و خۆشی و لەزەتەکانی ژیانیان لە کاری بێ بەرنامە، بەڕەڵایی و سەرسەریەتیدا دۆزیەوە. ئەم گۆڕانە بە ڕادەیەک سەرسوڕهێنەرە کە هەندێ لە مێژوونووسان ئەگەری ئەوەیان خستۆتە ڕوو کە بنەماڵەی عوسمانی لەگەڵ مەرگی سلێماندا لەناو چووە و خەڵکی دیکە جێی سوڵتانیان گرتۆتەوە. سەلیم دەم و چاوێکی ئاوساوی هەبوو پتر بەو کەسانە ئەچوو کە بە بەردەوام دەیانخواردەوە و لەو ڕووەوە خێرا نازناوی مەیخۆریان لەسەردا دابڕی. هێشتا چەند مانگێ بەسەر دەسەڵاتداریەتی سەلیمەوە تێنەپەڕیبوو کە لە هەر چوار لای پایتەخت پڕوپاگەندەی ئەوە بڵاو بۆوە کە سلێمان باوکی ڕاستەقینەی سوڵتانی نوێ نەبووە. فۆن هامێور کە گەورەترین نووسەری مێژووی عوسمانییە ئاماژە بەم پڕوپاگەندانە ئەکا و لەو بارەیەوە نووسیوێتی ئەگەرچی ڕاستی ئەم پڕوپاگەندانە ناسەلمێنرێ بەڵام دوور نییە ئافرەتێکی سەرسەری و سەربزۆری وەک ڕوکسلانە یەکێک لە ئەویندارەکانی خۆی هێنابێتە حەرەمسەراوە. ئەگەرێکی دیکەی ئەم باسە ئەوەیە کەوا باوکی ڕاستەقینەی سەلیم ئیبراهیم بووبێ، چونکە لوئیجی باسانۆی مێژوونووسی ئیتالی کە کاتی خۆی بە مناڵی و لە ساڵانی سەرەتای سەڵتەنەتی سلێمان وەک غوڵام لە دیوانی عوسمانیدا بووە پێی لە سەروە دائەگرێ کە لە سەرەتادا ڕوکسلانی دایکی سەلیم لای ئیبراهیم بووە و دواتر لەلایەن ئەوە پێشکەشی سوڵتان کراوە. ئاشکراشە کە کەنیزەیەکی وا جوان و ڕازاوە بۆ ماڵینی ژوورەکانی حەرەمسەرا نەهاتبووە دنیاوە. ڕاستی مەسەلەکە هەرچیەک بێ بە قەولی لۆرد ئۆرسڵی مێژوونووسی ئینگلیزی پیاو سەبارەت بەوەی کە ئایا خوێنی ڕاستەقینەی بەرەبابی عوسمانی لە دەماری ئەو 25 سوڵتانەی دوای سلێماندا گەڕاوە یان نا ئەکەوێتە گومانەوە. یەکەم کاری سەلیم پاش گرتنە دەستی دەسەڵات ئەوە بوو کە تەواوی ئافرەتانی حەرەمسەراکەی باوکی بۆ ئەدیرنە دوورخستەوە و ژنە نوێکەی واتە سوڵتانە نووربانووی دایکی کوڕە گەورەکەی خۆی هێنایە حەرەمسەراوە. نووربانوو بە 150 خزمەتکارەوە پێی نایە حەرەمسەرای سەڵتەنەتەوە و خۆی ئامادە کرد بۆ ئەوەی وەک ڕوکسلانە بە سیاسەتبازییەوە خەریک بێ. مەرگی ڕوکسلانە کاری ئەوەی ئاسانتر کرد و ئیدی مەجبوور نەبوو لەگەڵ شاژنی دایکدا ڕکابەری بکات. بەڵام نووربانوو چاوەڕێی دەرفەتێکی لەبار یەکرد و ئەم دەلیڤەیەش بە مردنی سەلیم هاتە کایەوە. دوای مردنی سەلیم خۆی بوو بە سوڵتان والیدە و جڵەوی کارەکانی گرتە دەست. هۆی ئەم چاوەڕوانییە چەندین ساڵەیە ئەوە بوو کە سەلیم بە بەردەوامی مەست و سەرخۆش ببوو، لەلای خۆیەوە بچووکترین بایەخێکیشی بە بەڕێوەبردنی کاروباری وڵات نەدەدا، بەڵام شەنسی هەبوو، دوایین سەرۆکوەزیری سلێمان واتە سوقولەلی محەمەدی لە باوکیەوە بۆ میرات مابۆوە، ئەم کابرایە بە لێزانی و کارەزانییەوە کاروباری وڵاتی بەڕێوە برد و لەشکری دەناردە بەرەکانی شەڕەوە. نووربانوو گەیشتبوو لەوەی کەوا لە ڕوانگەی دانیشتوانی ئیمبراتۆریەتی عوسمانی و وڵاتانی ئەوروپاشەوە سوقولی باشترین و تۆکمەترین پەردەیە بۆ داپۆشینی ناشایستەیی و لێنەوەشاوەیی مێردەکەی و سوڵتانیش بەم بارە ڕازی بوو هەرگیز لە گۆڕەپانی شەڕدا سەرکردایەتی سوپاکەی نەگرتە دەست و بگرە لە جیاتی ئەمە لە دوورەوە شەرابی دەخواردەوە. ئەم خووە ناشرین و دزێوە و بەخێرایی بەنێو سەرانی وڵاتدا بڵاو بۆوە، تەنانەت موفتی و پیاوانی ئایین یاساکانی شەرعی پیرۆزیان خستە ژێر پێی و بە پێچەوانەی فرمانی قورئانی پیرۆز دەستیان دایە شەراب خواردنەوە. لەمڕۆوە بازاڕی قوستەنتنیە باوی ئەو نوکتەیە بوو کە دەیانگوت ئەرێ ئەمڕۆ کێ پارەی خواردنەوەکەمان دەدا، مەلا، قازی یان خەلیفە؟ حافزی شیرازی بەناوبانگی ئێرانی لە ژێر کاریگەرێتی ئەم ڕەوتەدا شیعرێکی گوتووە کە تێیدا هاتووە، نۆشینی شەراب شیرینترە لە ماچی کچانی لاو. کاتێ موسڵمانە خواپەرستەکان داوایان لە موفتی شار کرد کە ڕێگە نەدا ئەم شیعرە بڵاو بێتەوە و فتوای ئەوە بدا کە بە پێچەوانەی ڕێنماییەکانی شەرعە، موفتی ئەم کارەی نەکرد و فتوای ئەوەی دا کە مادامەکی سوڵتان خۆی شەراب بخواتەوە تەواوی ژێردەستەکانی مافی ئەوەیان هەیە لاسایی بکەنەوە و شیعرەکانیشی پێدا هەڵبڵێن. ئەو وێنەی کە باربارۆی باڵۆزی ڤینیز لە سەلیم بۆ ئێمەی جێهێشتووە بۆ لە خواردنەوەی شەرابدا سوور هەڵگەڕابوو چاوی بە هەیکەلی ئەستوور و کردەوە سەرسەرییەکانی بکەوتبایە مومکین نەبوو وەک سەرکردەیەکی جەنگی یاخود فەرمانڕەوایەک ڕێزی لێ بنێ. ئەو هەڵسان و دانیشتنی لەگەڵ ئافرەتان و خواجە سەرایانی پێ لە کاروباری ئیداری وڵات گرنگتر بوو. هەموو کاتی خۆی بە گەمەی شەهوانی و خواردنەوەی شەرابی قوبڕس بە فیڕۆ دەدا. کاتێ بە ئاشکرا ڕایگەیاند کەوا بیر لە داهاتوو ناکاتەوە تەنها بۆ چێژوەرگرتن لە ژیانی ڕۆژانە ئەژی، فەلسەفەی ژیانی خۆی ئاشکرا کرد. ئەو شەڕانەی کە ڕوویان دەدا و ئەو سەرکەوتنانەی کە بە نێوی ئەوە تۆمارەکران بەلایەوە گرنگ نەبوو، تەنها یەک جار بایەخی بە جەنگ دا و ئەو جارەش کاتێک بوو کە تورکەکان لەشکرکێشیان بۆ سەر قوبڕس کرد. لێرەدا پەلەی ئەوەی بوو هەرچی زووتر سەرکەوتن بەدەست بهێنێ بۆ ئەوەی بتوانێ عەمبارەکانی خۆی لە شەرابی نایابی قوبڕسی پڕ بکات. سەلیم بوتڵە شەرابێکی بە یەک قوم هەڵدەدا و بۆ خواردنەوەی ڕۆژانەی پێویستی بە شەرابی پتر هەبوو. هەر لەبەرئەوەش کاتێ یەکێ لە وەزیرە ڕکابەرەکانی سوقولەلی پێشنیاری ئەوەی کرد سوپایەک بنێرن بۆ داگیرکردنی قوبڕس کە ئەو دەم سەر بە کۆماری ڤینیس بوو، خێرا پێشنیارەکەی پەسەند کرد. سوقولەلی دژی ئەم شەڕە بوو، بەڵام سەلیم لە ماوەی هەشت ساڵی دەسەڵاتی خۆیدا یەک جار بەرهەڵستی بڕیاری سەرۆک وەزیرەکەی خۆی بۆوە و ئەویش ئەو جارە بوو کە هەوڵی داگیرکردنی قوبڕسیان دا و هۆکەشی زۆر ڕوون بوو، سەلیم ئەیویست عەمبارەکانی خۆی بە شەرابی نایابی قوبڕسی بئاخنێ. سەلیم توانی دوای ئابڵوقەیەکی سەخت و دڕڕەقییەکی وەحشییانە لە دژی دانیشتوانە مەسیحیەکانی ئەو دوورگەیە، ئامانجەکەی خۆی کە هەمان بەدەستهێنانی شەراب بوو بهێنێتە دی. سەربازە تورکەکان ڕێگەیان پێنەدا نیکۆزیا تاڵان بکەن و 3000 کەس لە دانیشتوانی ئەو شارەیان قەتڵوعام کرد. کاتێ شارۆچکەی ڤاماگۆستا دوای دوو ساڵ بەرگری دلێرانە کەوتە دەست تورکەکان، تەواوی سەربازانی نێو بنکە سەربازیەکەی ئەو شارە قەتڵوعام کران و فەرماندە دلێرەکەیان کە ناوی براگادینۆ بوو بە زیندوویی کەوڵ کرد و پێستەکەیان پڕ لە کا کرد بۆ نیشاندان خستیانە بەرچاوی سەربازە تورکەکان. ڕەنگبێ بەجێ نەبێ ئەگەر باس لەوەش بکەین کە هاوکات ئیڤانی تۆقێنەری قەیسەری ڕووسیا دەستی بەسەر شاری وتین ئیشتایندا گرت و فەرمانیدا سەری فەرماندەی فینلەندییەکان کە لە شەڕدا بەرگرییەکی قارەمانانەی کردبوو ببڕن بەسەر نێزەی وەکەن و لەسەر ئاگر بیبرژێنن. مەسیحەکان لەو ڕەشەکوژیەی کە لە قوبڕسدا ڕوویدا تووشی ترس و سام ببوون، بەتایبەت کە تورکەکان پێشتر بەڵێنیان دابوو سەربازانی بنکە سەربازییەکەی دوورگەکە پەنا دەدەن. لەمڕۆوە دەوڵەتی ڤینیز و ئیسپانیا دەستیان خستە نێو دەستی یەکتری و گەلە کەشتییەکیان خستە ژێر فەرمانی دۆن خوان ئۆتریش کە لە 200 کەشتی سەوڵ پێکهاتبوو. ڕایان سپارد تا بۆ هەتایە کۆتایی بە فەرمانڕەوایی تورکەکان لە سەر دەریای ناوەڕاستدا بهێنێ. لە بەرامبەردا تورکەکانیش گەلە کەشتییەکی مەزنتریان بە 300 کەشتی سەوڵی کۆکردەوە و ناردیانە مەیدانی جەنگ و سەوڵ لێدانی کەشتیەکانی هەردوولا لە ئاسۆی ئەو کۆیلانە بوو کەوا لە دوو ڕیزی پێنج کەسیدا دادەنیشتن و سەوڵێکی گەورەیان پاش و پێش پێ دەکرد ئەوەش لە کاتێکدا بوو کە نیوەی لەشیان و لە پشتیان بەسەرەوەیان ڕووت بوو قاچیان لە خوارەوە بە زنجیر کرابوو هەر کە کە لە کەشتی تورک لە داردەنیل دەرچوو مەچەکی هەریەکە لەو سەوڵ لێدەرانە قوڵف و زنجیری تێخرا بۆ ئەوەی بواری هیچ جۆرە بەرگری یان ڕاکردنێکیان لە بەرامبەر ئەو قامچیانەی کە پێیان دەکەوتن نەمێنێ. قەمچی بریتی بوو لە پەتێک کە لە ئاو دەدەیانخوسان تا پتر بیشێنێ. ئەم ئەشکەنجەیە عەزابێکی دیکەشی لەگەڵدا بوو کە بە پێی گێڕانەوەی کۆیلەیەکی مەسیحی بەم شێوەیە بوو. زۆربەی کات چەند مناڵێکی هەرواجی تورک چێژ و ڕابواردنی خۆیان بە ئەشکەنجەدان و سووکایەتی کردن بە یەخسیرەکان وەدەست دێنا و ئەوان واتە یەخسیرەکان دەبوایە بە سەبر و دان بەخۆداگرتنەوە ئەم سووکایەتی پێکردنانە تەحەمول بکەن و گلەیی نەکەن. تەنانەت دەبوایە دەست و پێی ئەم مناڵانە ماچ کەن و لێیان بپاڕێنەوە بەوەی وازیان لێ بێن و لێیان نەدەن. کۆیلەکان چەندین ڕۆژ لە نێو دەرێی ناوەڕاستدا بە سەوڵ لێدانەوە خەریک بوون تا لە مانگی ئۆکتۆبەری ساڵی 1571 بەرامبەر بە جەمادی ئاخری 979 کۆچی لە ناو کەنداوی لیپانۆ لە ڕووبەڕووی گەلە کەشتییەکانی دوژمن بوونەوە هەرچەندە ژمارەی کەشتی تورکەکان لە هی دوژمن پتر بوو بەڵام دیسان شکستێکی سەختیان بە گەروودا کرا و تورکەکان 266 کەشتییان لێ نوغرۆ بوو 50,000 تورک کوژران و 15,000 کۆیلەی مەسیحی ئازاد کران. بەڵام کە ئەم سەرکەوتنە هێندەی نەخایاند چونکە دوای ماوەیەکی کورت هێز و سەرکەوتووەکان بڵاوەیان لێکرد و بەم هێزە تۆکمە بێ هاوتایە لێکەوڵەشایەوە. لە لایەکی دیکەوە سوقولەلی بە خێرایی بە دروستکردنی گەلەکەشتێکی دیکەوە خەریک بوو، بە شێوەیەکی سەرسوڕهێنەر لە ماوەی 18 مانگدا توانی گەلەکەشتێکی مەزن پێک بێنێتەوە. بە شێوەیەک کە کاتێ ئاشتی لە نێوان قوستەنتنیە و ڤینیسدا بەرقرار بوو سوقولەلی توانی بە توانجەوە بە باڵێزی ڤینیس بڵێ ئێمە بە داگیرکردنی قوبروس بازوێکی ئێوەمان بڕی، کەچی ئێوە بە تەفز و تووناکردنی کەشتیەکەی ئێمە تەنها ڕیشی ئێمەتان بڕی. بازووی بڕاو پێوە. ناندرێتەوە، بەڵام ڕیشی هەڵکەندراو سەر لە نوێ بەهێزتر لە جاران ئەڕوێتەوە. سەلیمی مەیخۆر دوای سەڵتەنەتێکی هەشت ساڵە بە شێوەیەک کە لەگەڵ ژیانیدا نەدەگونجا مرد، دوای ئەوەی چەند بوتڵە شەرابێکی قوبروسی خواردبۆوە ئارەزووی ئەوەی کردبوو بچێ لە جێگەیەک کە بای دەکەوت خۆی بشوا. هەر کە قاڵدرمەکان کەوتبوو گەیشتبووە سەر عەردی مەڕمەڕ کراوەی حەمام لە پڕا خلیسکی بردبوو سەراو سەر بەرببۆوە و بەهۆی شکانی کەللەسەری دەم و دەست مردبوو. لە کانوونی یەکەمی ساڵی 1574 بەرامبەر بە ڕەمەزانی 984 ی کۆچی، سوڵتان مورادی سێیەمی کوڕی سەلیم جڵەوی دەسەڵاتی گرتە دەست و نووربانووش بوو بە شاژنی دایک. جارێکی دیکە زنجیرە ململانێیەکی توند لە نێو حەرەمسەرادا دەستی پێکردەوە. ئەو ململانێیە یەک سەدەی خایاند و تورکەکان بە کادنلەر سەڵتەنەتی فەرمانڕەوایی ئافرەتان نێوی ئەبەن. لەم سەردەمەدا ژمارەیەکی زۆر شاژنی دایک و سوڵتانە لە سەرەتادا بە نهێنی و هێمنانە و دواتر بە دڕندەخۆیی بۆ بەدەستهێنانی دەسەڵات و سامان لە گیانی یەکدی بەر بوون. نوربانو وەک یەکەم سوڵتانەی سەلیم لە کۆشکێکی جوان و ڕازاوەی کۆتایی شەقامی زێڕیندا دەژیا. ئێستا دوای ئەوەی کە بووە شاژنی دایک گۆڕانێکی زۆری بەسەر بارودۆخی خۆیدا هێنا و شوێنی دانیشتنی خۆی گواستەوە بۆ سەرەتای جادە. ناوبراو نزیک شوێنی کوڕەکەی تا لە دەرگاکانی چوونە دەرەوەی حەرەمسەرا و دیوانی هومایۆنەوە نزیک بێ و بتوانێ بچێتە ژوورەکەی سەر بورج و لەوێشەوە گوێی لەو قسانە بێ کە لە دیواندا ئەکرێ. مورادی سێیەم کابرایەکی توندی وەها نەبوو کە نووربانوو لە سەرۆکاتی کردنیدا تووشی گرفت بێ. بابایەکی لاواز ڕەنگ زەرد و بەژن ناوەندی بوو. ڕیشێکی درێژی سووری هەبوو لە ڕادەبەدەریش حەزی لە تلیاک کێشان بوو. لەو سەردەمەدا خەڵکی پێیان وابوو هۆی ڕەنگ زەردی سوڵتان ئەگەڕێتەوە بۆ ئەو تلیاک کێشانە. ئەمە هەر قسە بوو، بەڵام کاتێ وازی لە تلیاک کێشان هێنا و ڕووی کردە شەراب خواردنەوە قەڵەو و گووپن بوو. ئەمەش تا ڕادەیەک ڕاستی ئەو قسانەی دەسەلماند کە لەو بارەیەوە ئەکران. حەزی لە بەڕێوەبردنی کاروباری دەوڵەت و شتی لەو بابەتە نەبوو، پتر خەریکی نیگارکێشان و سەعات دروستکردن بوو. حەزی لێ بوو سەرلەبەیانیان کاتی خۆی لەگەڵ شاعیران و نیگارکێشان و نووسەراندا بباتە سەر و هەر لەم ڕووەوە کە لە سەردەمی ئەودا ژیانی هونەری و فەرهەنگی قوستەنتنییە نووزەی هاتەوە بەر. موراد کتێبێکی بە نێوی مەهارەتنامە نووسی و بۆ میناتۆریانەی کە خۆی کێشابووی ڕازاندیەوە و چاپی کرد. هەروەها خەڵکی دیکەشی بۆ چاپ و بڵاوکردنەوەی کتێبی لەو بابەتە و ئەو کتێبانەی کە خۆی حەزی لێ بوون هان دەدا. نوربانو زۆر کەیفی بەو جۆرە کارانە نەدەهات چونکە ئیش و کاری دیکەی هەبوو، پتر بیری لای ڕکابەرە بەهێزەکەی بوو. ئەم ڕکابەرە کەس نەبوو جگە لە سوڵتانە بافو کە دایکی تاقە کوڕەکەی موراد بوو. سوڵتانە بافو لە حەرەمسەرادا بە سەفییە بەناوبانگ بوو. خواست و ئاواتەکانی زۆر لە هی شاژنی دایک پتر تر بوون و لە شێوەی خواست و ئاواتەکانی ڕوکسلانە بوون. سوڵتانە بافول یەکێک لە خێزانە ئەشرافیەکانی ڤینیس بە نێوی بافو بوو. بە پێی هەموو چیرۆک و سەربوردانەی کە لەو بارەیەوە گوتراون سوڵتانە ئافرەتێکی مووزەردی زۆر جوان بووە و لە کاتی ڕۆشتندا وەک ئەوە وابووە کە سەما بکات. ئەو قسە و گوتانەی کە باس لە هاتنی بۆ حەرەمسەرای سوڵتانەکەن جیاواز و دژ بە یەکن. هەندێک پێیان وایە کە گەمەیاوێکی تورک بە یەخسیری لەگەڵ خۆیدا هێنابوویە قوستەنتنیە و هەندێکی دیکەش پێیان وایە ڕاسپاردراوێکی نهێنی بووە کە ڤینیزیەکان ناردویانەتە نێو حەرەمسەرای سوڵتانی عوسمانیەوە. بافویان لە تەمەنی سێنزە ساڵیدا پێشکەشی موراد کرد و شاژنی دایک لە ڕادەبەدەر ڕقی لی بوو. هەر لەو ڕۆژەی کە موراد دەسەڵاتی گرتە دەست، ململانێیەک لە نێوان ئەو دوو ئافرەتە ئاشکرا بوو، ململانێکە لە نێو حەرەمسەرایەکدا ڕووی دەدا کە ئێستاکە پڕ بوو لە تێڕۆی تاریک و شێدار کە لێیانەوە دەچوونە ئەو ژوورە نوێیانەی کە بە ڕۆژ پتر دەبوون. ئەو ڕۆژ و ساختومانانە وا بە بێ بەرنامەیی قوت دەکرانەوە و کە لە سەردەمی موراددا بە تەواوەتی هەماهەنگی و ڕێکی شوێنەکان شێواندبوو. سوڵتان و سوڵتانە جوانییەکەی لە شوێنی پڕشکۆی مەزندا دەژیان، کە حەوزی مەلەوانی و تەنانەت دەریاچەی تایبەتیشی تێدا بوو. ئەو لە کاتێکدا بوو کە لە تەنیشت ئەوانەوە لە حەرەمسەرادا ئافرەتە قەمپاتەکان شەش شەش و حەوت حەوت لە ژووری بچووک و ناڕێکدا لەسەر زەوی دەنووستن و چاوەڕێی ئەوە بوون کە بەڵکوو ڕۆژێک دابێ بتوانن سەرنجی سوڵتان بۆ لای خۆیان ڕاکێشن. نوربانو کۆمەڵە ئامانجێکی هەبوو، یەکەم ئامانجی ئەوە بوو سوقولەلی واتە سەرۆک وەزیران کە پێی وابوو لە ڕادەبەدەر ڕادەست کراوە و سازش کردن لەگەڵیدا سەختە لەسەر ڕێی خۆی لاببات و لەم ڕووەوە بە هاوکاری قزلار ئاغا کە لەو سەردەمەدا خواجەیەکی پارەپەرست و کریت بوو بە فرۆشتنی پلەوپایە دەوڵەتیەکان سەروەت و سامانێکی باشی پێکەوە نابوو هەوڵیدا پلانێکی وا ڕێک بخێنێ کە لە ئاکامدا سوقولەلی پێ لەسەر کار لاببات. ئەوە کارێکی ئاسان نەبوو چونکە سوقولەلی کابرایەکی دەستپاک و جێی متمانەی سوڵتان بوو. زۆر ئەستەم بوو کە لە خۆڕا بە خیانەت تاوانبار بکرێ بەم پێیە نوربانو نەخشەیەکی داڕشت و ئەو خاڵەی کردە نیشانە کە موراد زۆری بەلاوە گرنگ بوو ئەویش پارە بوو. موراد کابرایەکی زۆر پیسکە و قرنیسێکی وەها بوو کە زۆر بە بێ شەرمی پلەوپایە دەوڵەتیەکانی دەفرۆشت و چیشی دەست بکەوتایە لە ژێر سەری و لە بن دۆشەکەکەی خۆیدا حەشاری ئەدا. وای لێهات جێی نەما پارەی تیا حەشار دا بۆیە فرمانی دا لە ژێر تەختە خاویەکەی چاڵێک لێدەن و ڕۆژێ چی دەست کەوتبایە بە شەو لەو چاڵەی دەکرد کاتێ دایکی پێی گوت کە وەسوقولەلیش بە فرۆشتنی پلەوپایە دەوڵەتیەکانەوە خەریکە و بەو شێوەیە مافی ئەو زەوتەکا لە پارە و دەرامەتی ئەو دەدزێ مراد بە ڕق دا چوو بڕیاری دا سوقولەلی بکوژێ کوشتنی سەرۆک وەزیران بە شێوەیەک ڕێکخرا کە وەک. دەستدرێژیەکی ئاسایی و لە کاتی دانیشتنی دیوانی هومایۆندا کە تێیدا سەرانی وڵات لە سەر تەختی درێژ و لە سێ لایدا دەنیشتن بە ئەنجام بگات. سوقلەلی لە نێوەڕاستی تەلارەکەدا دانیشت و وەزیرەکانی دیکەش لە لای ڕاستی دانیشتن. لەو کاتەدا سەربازێک کە داواکاریەکی بەدەستەوە بوو هاتە ژوورەوە بەرەو لای سەرۆک وەزیران چوو. هەر کە لێی نزیک کەوتەوە خەنجەرەکەی خۆی لە سەر دڵی سوقلەلی ڕۆ کرد. دەیان کەس شمشێرەکەیان هەڵکێشا بۆ ئەوەی دەم و دەست بکوژ بە سزای تاوانەکەی بگەیەنن، بەڵام هەر لەو کاتەدا لە پشت پەنجەرە کونکونەکەوە دەنگی سوڵتان بەرز بۆوە و سەربازە بکوژەکەی بەخشی. هەموو شتێ لە جێی خۆی بوو، مەسەلەکە بە ئاسانی و بێ ئەوەی هیچ سەرێشەیەک بۆ سوڵتان بنێتەوە کۆتایی پێ هات. تەنها شتێ کە ڕاست دەرنەچوو ئەوە بوو کە موراد دەیویست دوای کوشتنی سوقولەلی دەست بەسەر سەرەوت و سامانەکەیدا بگرێ، کەچی کاتێ چوون ماڵ و حاڵی سوقولەلیان پشکنی، دیتیان سەرەوت و سامانێکی ئەوتۆی نەبووە و کابرایەکی هەژار و بێ پارە بووە. سوقلەلی دوایین سەرۆک وەزیر بوو کە توانی دوای سەدان ساڵ وڵات بە ڕێکوپێکی و لێهاتووی و بەڕێوە بەرێ. لە ماوەی ئەو دوانزە ساڵەی کە بە سەر مەرگی سلێماندا تێپەڕی توا ئەو توانی بووی قوبڕس و چەند ولایەتێکی ڕۆژئاوای ئێران و یەمەن بخاتە نێو سنووری ئیمبراتۆریەتی عوسمانییەوە و تونسیش لە ژێر دەستی ئیسپانیا دەرهێنێتە دەر کە بۆ ماوەیەک داگیری کردبوو. ئەو وڵاتەی کە موراد یان باشتر وایە بڵێین دایکی دەسەڵاتی بەسەردا دەگێڕا، لە باکوورەوە لە هەنگاریاوە تاکوو کەنداو و سوودان لە باشوور، لە ڕۆژهەڵاتەوە لە دەریای قەزوین و سنووری ئێرانەوە تا ئۆران و تونس لە ڕۆژئاوا. درێژەی هەبوو، هەروەها دەریای سپی نێوەڕاستیش هێشتا هەر لە نێو سنووری ئیمبراتۆریەتی عوسمانیدا بوو. لەوێ بەدواوە پۆستی سەرۆک وەزیران دەست بە دەست دەبوو، کارامەیی و لێزانی ئەو کەسانەی کە پۆستەکەیان بەدەستەوە دەگرت هیچ بایەخێکی نەبوو، بگرە پابەند بوون بەوەی کە سوڵتان حەزی لە کێ بێ پۆستەکەی ببەخشێ. شەوێکیان موراد بە جلی ئاساییەوە بە نێو بازاڕی قوستەنتنییەدا دەگەڕا گوێی لە قسەی چێشتلێنەرێک بوو بە نێوی فەرهاد کە گلەیی لە ناڕێکی و بە هەڵە بەڕێوەبردنی وڵات هەبوو. موراد هەندێ پرسیاری لێ کرد و وەڵامەکانی بە شیاو لە جێی خۆی زانین. ڕۆژی دواتر کابرای چێشتلێنەریان بانگ کردە بابی عالی و خستیانە جێی سەرۆکوەزیرانی ئەوسا. بەو شێوەیە فەرهادی گومناو بوو بە سەرۆکوەزیرانی ئیمبراتۆریەتی عوسمانی. دوای لەنێوچوونی سوقلەلی، شاژینی دایک ئاراسی هێرشەکانی خۆی ڕووەو ڕکابەرە بەهێزەکەی واتە سوڵتان بافو وەرگێڕا. ئاشکرایە کە وا نەیدەتوانی بیکوژێ، بۆیە بڕیاری دا بۆ جارێکی دیکە بە هاوکاری قزڵەر ئاغا، بافو لە بەرچاوی سوڵتان بخا و بۆ مەبەستە ژمارەیەکی زۆر کچی جوان و ڕازاوەی وەهای کە زۆر لە سوڵتانە بافو جوانتر و دڵگیرتر بوون ناردە ژووری نووستنی سوڵتان موراد کە پێئەچێ کابرایەکی بێ ئیرادە بووبێ لەو کاتەدا هێشتا تووشی گەندەڵی نەبووبوو. ئەو وێنەی موراد کە لە مۆزەخانەی بەریتانیادا هەیە گوزارشت لە جیاوازی ڕوخساری ئەکا لەگەڵ سەرەتای دەستبەکاربوونی وەک سوڵتان لەو کاتەدا پیاوێکی بەژن ناوەندی و زۆر قەڵەوە و دەڵێ ئەوەی مل پێ بێ وی نییە و سەری بە خڕی کەوتۆتە نێو شانەکانیەوە ڕەنگێ دەموچاوی سوور و سپیە و قیافەیەکی پاشایانە و جوان و پتەوی هەیە ڕیشی کەم ڕەنگ و نیمچە بۆرە و جلەکانی زۆر ڕازاوە و پڕ شکۆن. موراد حەزی لە لەزەتەکانی ژیان بوو زۆریش کەیفی بە مۆسیقا ئەهات. هەر کاتێ لە ناو حەرەمسەرادا کۆنسێرتێکی ڕێک بخستایە فرمانی دەدا چای مۆسیقا ژەنە پیاوەکان ببەستن و عاشقی ئاهەنگگێڕان و میوانداری بوو. بە کورتیەکەی پیاوێکی وابوو کە سەرەڕای ئەوینی بافو لە بەرامبەر جوانی ئەو کەنیزە پەریاسایانەی کە ڕۆژە نهێنی دایکی پێشکەشی ئەکردن خۆی پێ ڕانەدەگیرا. بە تایبەت کە دایکی و سەرانی وڵات لەو کاتەدا هانیان دەدا و دەیانگوت سوڵتانەی ئیتالیایی تەنها توانیویەتی مناڵێکی ببێ و چیدی زگی نابێ و ئەویش لەسەرێتی بۆ مانەوەی سیلسیلەی عوسمانی تر مناڵ بێنێتە دنیاوە. لە کەمدا چی وای پێنەچوو کە حەرەمسەرای سوڵتان پڕ بوو لە جوانترین کچان و گوڵانی سەرتۆپی بازاڕەکانی کۆیلەفرۆشی ڕۆژهەڵات و قزڵەر ئاغا لەو کاتیدا هێندە جدی بوو کە نرخی کچی جوان لە بازاڕدا تا ڕادەیەکی زۆر بەرز ببۆوە. بە سەرکەوتنی نووربانوو لە سیاسەتەکانیدا موراد لەو ئافرەتانەی کە هەریەکە و لە ڕەگەزێک بوون بوو بە خاوەنی 103 منداڵ، بەڵام عاشقە ڕێنوێنیەکانی شتێک بوون و ئەوینی قووڵی ئەو بە بافوو شتێکی دیکە. هەرچەندە کە ئیدی بافوو شەوانە لەگەڵ سوڵتانا نەدەنووست، بەڵام بە درێژای ڕۆژ لەگەڵیدا بوو. کاتێک کە نووربانوو لە ساڵی 1583 بەرامبەر بە 991 ی کۆچی دنیای جێهێشت، بافوو هەناسەیەکی ڕاحەتی هەڵکێشا و بوو بە حاکمی حەرەمسەرای سوڵتان. ئەو بەوە ڕازی بوو کە مێردەکەی بە شەو لەگەڵ ئەم و ئەودا ڕابوێرێ، بەڵام لە بری ئەوە گوێی لە بیروبۆچوونەکانی لەمەڕ بەڕێوەبردنی وڵات بگرێ. لەو ساڵانەیدا کە شەڕ و ناکۆکی لە نێو ئافرەتانی حەرەمسەرادا لە ئارادا بوو، وردە وردە سیما و شێوەی شاری قوستەنتنییە دەگۆڕرا. بێگومان زۆربەی خەڵکی شار کە لە دەرەوەی کۆڕ و کۆمەڵی پاشایەتیدا دەژیان، ئاگایان لەو ململانێیە نەبوو کە لەو دیوی دەروازەی بابەلسەعادەتدا لە ئارادا بوو. ژیانیان زۆر سەخت بوو بە شێوەیەک کە گیبۆن سەبارەت بە قوستەنتنیە نووسیویەتی، هەڵکەوتی جوغرافی قوستەنتنیە کە لە شوێنێکی زۆر جوان و کەنار دەریا بوو، بە شێوەیەکی سروشتی کردبووی بە پایتەختی ئیمبراتۆریەتێکی مەزن. هەرچەندە کۆڵانەکانی بێ ناونیشان بوون و خانووەکانی لە دار و تەختە و لەرزۆک بوون، بەڵام گۆشە و کەناری ئەم شارە گەلێ شوێنی خۆش و ڕازاوەی بۆ ڕابواردن و کات بەسەربردن لێ بوو. لەو جێگەیە ڕا کە ئەو لە ئایینی ئیسلامدا ڕۆڵێکی بەرچاوی هەیە و سەرچاوەی پاک و خاوێنی و ژیانە، لە سەرانسەری شاردا کانیەویان دروست کردبوون و هەموو کاتێ ئاو وەک خێر و بەرەکەتێکی ئیلاهی لە قەڵەم ئەدرا و ئێستا کە لەو شارەدا لە شێوەی کانیاو حەوزی عەمبارا و دەخرایە بەردەستی خەڵک. ئاوی کانیاوەکانی کوێستان بە هۆی تونێلی ژێر زەویەوە دەگەیشتە شار و لە عەمبارە و بورجی ئاوی تازە دروستکراودا کۆدەکرایەوە، ئینجا هەر لەوێشدا دەپاڵێورا و دەدرایە ماڵی دەوڵەمەندان و عەمباراوە گشتیەکان. گەرماو واتە حەمامەکانی شار زۆر پڕ شکۆ بوون و ئاوی گەرم و هەڵمیان هەبوو. بازاڕی گەورەی قوستەنتنیە کە لە دیواری بەرزی لە دەرەوە بوو هەشت دەروازە و 67 داڵانی تێدا بوو. نە تەنها شوێنی کۆبوونەوەی خەڵک بوو، بگرە سوپەرمارکێتێکی بێوێنەش بوو کە 4000 دوکان و مەغازەی تێدا بوو کە تێیاندا لە وشترەوە بگرە تا مورەبای پەڵکی گوڵ دەکرا و دەفرۆشرا. ئازیزان و خۆشەویستانی دەنگی خاک لە ماوەی ڕابردوودا ئەم ئەڵقەیەمان پێشکەش کردن. کاتێکی خۆش. فەرمانڕەوایی ئافرەتانی حەرەم سەرا. لە باکووری بسفۆر و لە گەرەکی پراو گاڵتا کە لەو سەردەمەدا بە دەوروبەری شار لە قەڵەم ئەدرا، شوێنی عەیش و نۆش و ڕابواردنی وا پڕ شکۆی لێ بوو کە شەو تاکوو بەیانی پڕ بوون لە موشتەری. ئەو کەسانە کە زۆریان خواردبایەوە پەرداخی گەورەی چڵاوی سەر و پێیان فڕ دەکرد و پێیان وابوو کە ئەگەر وا بکەن بەیانی خومار نابن و تووشی ژانەسەریش نابن. لە سەرانسەری شاردا پتر لە 300 دوکانی سەروپێ فرۆشی لێ بوو کە سەروپێ و گیپێی بە سیرێکی زۆرەوە لێ دەنا. چونکە بە پێی قسەی ئەولیا ئەفەندی نووسەری تورک ناکرێ سەروپێ بە بێ سیر لێ بندرێ، چونکە هەر چەندیش سیر بۆنێکی پیسی لێ بێ بەڵام هەمدیس بە یەکێک لە خێر و بەرەکەتە ئیلاهییەکان لە قەڵەم ئەدرێ. ئەوانەی کە دوای خواردنی گیپە و سەروپێ ویستبیان خۆیان لە دەست بۆنی سیرەکە ڕزگار بکەن، دەفری گەورەی مشکەفی سەر بە باوی کە زەنجەفیل و دارچینیشیان بەسەردا کرابوو هەڵدەقوڕاند و هەندێ لەوانیش کە نەیاندەویست گوێیان لە پرتە و بۆڵەی ژنەکانیان بێ لە دوکانەکەی تەنیشت سەرو پێ فرۆشەکە عەتری گوڵی سوور یان سومبوڵ و بەرەی سنەوبەریان بەسەرو گوێلاکی خۆیاندا ئەکرد. ئەوانەی کە دەوڵەمەند بوون پتر جلی جوانی لە بابەت عەبای درێژ و فەڕاحیان دەپۆشی کە بە قەدیفەی بۆرسا گۆڵدۆزی کرابوون، خانووەکانیان ڤێلا و کۆشکی پڕشکۆی ئەوتۆ بوو کە کەوتبوونە نێو دارستانەکانی سنەوبەر و چنار و لە کەنار کەنداوی داردەنێلدا بنیاد نرابوون. ئەغلەبی خەڵکی و تەنانەت ئەوانەی کە داهاتێکی ناوەنجییان هەبوو لە ماڵەوە کۆیلەی ڕەشپێست غوڵامکارەیان ڕاگرتبوو کە بە پاک و خاوێنی ئیش و کاری ماڵەوە خەریک بوون. چێشت لە سەر ئاگردان لێ دەنرا و خوڵامکارە ڕەشپێسەکان بە پڕی وشترمرخ باوەشێنی ئاگرەکەیان ئەکرد و پۆڵووەکانیان دەگەشانەوە. لە بچووکترین و ئاسانترین ماڵەکانیشیاندا حەرەمسەرا هەبوو، تەنانەت ئەگەر ئەو حەرەمسەرایانە تایبەت بووبێ بە تاکە ئافرەتێکی داپۆشراوە، پیاوەکان هەمیشە بە تەنیا نانیان دەخوارد و خواردن لە سەر ڕەفێکی گەڕۆکەوە لە بەشی دەرەوە ڕا دەنێردرایە حەرەمسەراوە. بازاڕ پڕی سەوزە و کەرەسەی هەرزان بوو. خەڵکی هەژار و دەستکورت بە ئاسانی ئەیانتوانی خواردنیان پێ ئامادە بکەن. هەروەها سیر و پیوازیش بۆ تێکەڵکردن بە گۆشتی نەکڵۆک و سەر و پێ فراوان بوو. شیر و ماست و برنج زۆر هەرزان بوون و ئەو کاتانەی کە شوێنی کارکردنیان لە ماڵەکانیان بوو، چەند سەلکە پیوازێکیان لەگەڵ یەک دوو نان لەبەر پشتی خۆیان دەبەست و بەم پێیە بۆ نان خواردن تەنها پێویستیان بە شتێکی زۆر ئاسایی بوو کە ئەویش ئاو یان کانیاوێکی پاک بوو، چونکە دەبوایە بەر لە نان خواردن دەموچاوی خۆیان بشۆن و ئەمە لە ئاییندا فەرز کرابوو. لە زستاندا ژووری ماڵەکانیان بە مقەڵی ڕەژوو کە خۆڵەمێشیان بەسەردا ئەکرد گەرم دادەهێنا. ئەم توێژە خۆڵەمێشە تا ماوەیەکی زۆر دوای ئەوەی کە غوڵامکارەکە جێ ڕادەخست ژووری گەرم ڕادەگرت مەسەلەی غوڵامکارە و گرفتی لەو بابەتە لە ئارادا نەبوو چونکە بازاڕی کۆیلەفرۆشی قوستەنتنیە جگە لە ڕۆژانی هەینی هەموو ڕۆژێ لە بەیانیەوە تا نیوەڕۆ بوو. ئەم بازاڕە لە شێوەی کاروانسەرایەکی بچووک بوو کە دەرگایەکی داری گەورە و حەوشێکی برینی هەبوو. چواردەورەکەی بە ژووری بچووک و هەیوانی ئەستووندار گیرابوو. تا کۆیلەکان بتوانن تێیدا بحەسێنەوە. ئەم بازاڕە تایبەت بوو بۆ کڕین و فرۆشتنی کەنیزەی ماڵەوە و ئەغڵەبیان ڕەشپێست بوون و کڕیاران بە وردی ددان و ماسولکە و دەست و پێی کۆیلەکانیان دەڕوانی و ئەو کارەیان پتر لە ماڵات و ئەسپ کڕین دەچوو تا مرۆڤ کڕین. ئاشکرایە کەوا کڕینی کچێکی جوانکیلەی چەرکەسی یان گورجی بۆ هاوسەری و ڕابواردن مەسەلەیەکی دیکە بوو، چونکە باشترین و جوانترین ئەو کچانەیان بۆ سوڵتان دەبرد و لە ڕاستیدا کچی چەرکسی وا دەگمەن ببوو کە بازرگانە کۆیلەفرۆشەکان ناچار بوون چۆن لە وڵاتانی دیکە ئەسپ و مەینی ڕەسەنیان پەروەردە ئەکرد ئاوەهاش بە پەروەردەکردنی کچانی جوان و چەرکەسییەوە خەریک بن. کێڵگەکانی پەروەردەکردن و ڕاهێنانی کچی چەرکەسی سوودێکی بۆ وەچەکانی داهاتووش هەبوو، چونکە ئەو باوک و دایکانی کە زانیبوویان کچەکانیان لە بازاڕەکانی قوستەنتنییەدا چەند پڕبایەخن، ڕازی دەبوون لەسەر ئەوەی کە کچەکانیان بکوتن تا لە مەترسی تووشبوون بە نەخۆشی ئاوڵە کە دەموچاوی دەگۆڕی و کرێتی ئەکرد و جوانیانی لێ دەبرد بپارێزن. تان لە دژی نەخۆشی ئاوڵە لە قەوقاز و وڵاتانی چەرکەسکەکانەوە دەستی پێکرد و دواتر هاتە ڕۆژئاوا و لە نێو پزیشکەکانی قوستەنتنییەشدا باو بوو. هەرچەند پزیشکەکان لێهاتوو بە توانا بانایە دیسانیش چارەسەرکردنی ئافرەتیان بەلاوە ناخۆش بوو، چونکە هەرگیز بواری ئەویان پێنەدەدان لە نزیکەوە سەیریان کەن و چارەسەریان بکەن، لەم ڕووەوە ئەوان هەرچیەکیان لە دەست هاتبایە ئەنجامیان ئەدا و پتر کاریان بریتی بوو لەوەی کە زێرو لە سەر لەشی نەخۆش دانێن و ئەم کارەش بەهۆی کەنیزە و خواجە سەرایانەوە ئەنجام ئەدرا. بەرهەمهێنان و دەستاودەستپێکردنی زێڕ و لە کۆنترۆڵی حکوومەتدا بوو، ژمارەیەکی زۆریشیان دەناردە ئەڵمانیا و ڕووسیا. باشترین جۆری زێر و چوو لە ئەنادۆڵ دەسەکەوت و بەوە بەناوبانگ بوو کە بتر لە هەموو جۆرەکانی دیکە خوێنی نەخۆشم ژن کاتێ چارەسەرکردن بەهۆی زێرووەوە کۆتایی پێهات بە شێوەیەکی تایبەتی تورکەکان کە بریتی بوو لە پیادەکردنی قاوەی کوتراو بە شوێنی برینەکە بەری خوێنا نەگرت و ئەمەیش لە هەمان کادا دەبووە هۆی ئەوەی نەخۆش ئارام بێ بەڵام کاتێ قاوەکە وشک دەبوو سەر جێگەی نەخۆش پڕ دەبوو لە قاوەی وشک و وەک خیز دەڕژایە سەر جێگە و نەخۆشەکان پێی سەغڵەتە بوون. لەو سەردەمەدا ئەغڵەبی پیاوانی تورک لەوە ڕازی بوون کە یەک ژنی مارەکراویان هەبێ و ئەوەش ڕەنگبێ لەبەرئەوە بووبێ کە جیازیی بووک لەلایەن ماڵی زاواوە دەکرا. پتر کوڕان لە تەمەنی سیانزە و 14 ساڵیدا کچانی یانزە و دوانزە ساڵیان دەهێنان و هیچ شتێکیان لەبارەی هاوسەرێتی ژن و مێردایەتیەوە نەدەزانی. جیابوونەوە واتە تەلاقیش کارێکی ئاسان بوو. بەڵام هەندێ شتی بەدواوە بوو چونکە بەپێی یاساکانی ئیسلام هیچ پیاوێک نەیدەتوانی ئافرەتێکی تەڵاقدراو مارە بکاتەوە گەر سێ مانگ و دە ڕۆژ بەسەر تەڵاقدانەکەیا تێپەڕ نەبوایە. ئەگەر پیاوێک دوو جار ژنەکەی تەڵاق دابایە هەمدیس دەیتوانی دوای کۆتایی هاتنی ماوەی دیاریکراو واتە عیددە بۆ لای بگەڕێتەوە و سەرلەنوێ مارەی بکاتەوە. بەڵام ئەگەر ئەم جارەش تەڵاقی باتایەوە دوای تەڵاقدان ویستبای بۆ جاری چوارەم مارەی بکاتەوە دەیتوانی مەگەر ئەوەی کە ژنەکەی مێردی بە یەکێکی دیکە بکردایە واتە ئەو دەم دەیانگوت بە جاش مارە کراوەتەوە. ئەم کارە بۆ پشتگیری کردن لە گرتنەبەری ڕێگەی تەڵاقدان دانرابوو. کاری بە جاژمارەکردنەوە ببووە هۆی ئەوەی کە بۆ کۆمەڵە خەڵکێکی پیشەیەکی نوێ دروست ببێ. کابرا دەبوو بە مێردی یەک شەوەی ئەو ئافرەتانەی کە سێ تەڵاقە ببوون. ئەم کەسانە پتر خەڵکی پیر و لەکارکەوتوو بوون و بە پارە ئەم کارەیان ئەنجام ئەدا و مەترسی ئەوەیان نەبوو کە بچنە لای ئەو ئافرەتانەی کە لێیان مارە ئەکران. تەڵاق و ژنهێنانەوە لە ناو چینێکی دانیشتوانی قوستەنتنییەدا لە برەودا بوو. ئەو چینە ئەو پیاوانە بوون کە چەند ژنێکی قەمپاتمەیان هەبوو. ئەم کارەی ئەوان ئەبووە هۆی ئەوەی کە لە ماڵەوە لەگەڵ هاوسەرەکانیاندا تووشی کێشە و شەڕ و هەرا و لە ئاکامدا تەڵاق بن، بە تایبەتی کاتێ کە ئافرەتەکان هەستیان بەوە کرد پیاوەکەیان لە ڕووی بە ئەنجام گەیاندنی ئەرکی هاوسەرێتییەوە مافیان پێشێل ئەکات، چونکە عادەت وابوو کە ئەگەر کابرایەک شەش ژنی قەمپادمەی هەبووایە و هەر شەش شەوەکەی هەفتە لای ئەو ئافرەتانە بوایە ئەبوایە شەوی هەینی لای ژنە مارەکراوەکەی خۆی بایە. ئاشکرایە کە بۆ چێژوەرگرتن لە ژیانی قوستەنتنییەی سەدەی شانزەهەم ئەبوایە پیاو تورک بوایە، چونکە ژیانی دانیشتوانی دیکە و غەیرە تورکی وەکو مەسیحیەکان کۆمەڵێ کۆت و پێوەندی لەسەر دانرابوو. ئەرمەنیەکان موجبور بوون چەمکەی سوور، یۆنانیەکان چەکمەی ڕەش و جولەکەکانیش چەکمەی شین لە پێ بکەن. هەروەها مەسیحیەکان مەجبور بوون دیواری ماڵەکانیان ڕەش بکەن و هەمیشە جلی ڕەش بپۆشن و هەر کاتێ لە کۆڵانەکاندا تووشی موسڵمانێک بوونایە دەبوایە لە ئەسپەکەی خۆیان دابەزن و ڕێز لە موسڵمانەکە بنێن. گەشتیار و گەڕیدە مەسیحیەکان بەردەوام تووشی ئەو موسڵمانانە بوون کە بەر لە جێگاگەیاندنی ڕووکارەکانی ئایینی لەگەڵ یەکدیدا لە ڕکابەریدا بوون و پێیان سەغڵەت دەبوون. یەکێ لەو گەڕیدە ئینگلیزانە کە نێوی فایڤ مۆریسۆن بوو لەو سەردەمەدا سەردانی تورکیای کردووە، بەڵام بە ناڕەحەتیەوە لەو بارەیەوە ئەنووسێ. تورکە بە گرژی کڵاوەکەمی لە سەرم لابرد و لە کاتێکدا کە سەراوبن بە دەستیەوە گرتبوو وتی، کڵاوەکەت ئەڵێی قاپە و وا باشە میزی تێکەم. دوایی کڵاوەکەمی فڕێدایە سەر خاک و خۆڵی زەوی و من بە سەبر و لەخۆبردنەوە هەڵمگرتەوە. ئەو دیبلۆماتکارە بیانییە تاک و تەرایانەش کە لەو سەردەمەدا لە قوستەنتنییەدا ئاکنجی ببوون بە تایبەتی یەکەم باڵوێزی ئینگلیز کە لەلایەن شاژن ئەلیزابێثی یەکەمەوە لە ناوەڕاستی سەڵتەنەتی موراددا نێردرابوو بۆ قوستەنتنییە لەگەڵ جۆرێکی دیکە لە ئاستەنگەکاندا بەرەوڕوو ئەبوون هەرچەند کە ئەلیزابێسی قرچۆک باڵوێزێکی ناردبوو دەرباری عوسمانی کە دەبوایە زۆر بە لێهاتوویی دیبلۆماسیەتی وڵاتە پیادە بکات بەڵام لەگەڵ ئەوەشدا قڕوشێکی مووچەی نەدەدایە. ئیدوارد بارتۆن دووەم باڵێزی شاژن ناچار بوو بۆ دابینکردنی بژێوی خۆی داوای ڕۆژانە لە شاژن بکات، چونکە لە ڕاستیدا ئەو نوێنەری کۆمپانیای ئینگلیزی بازرگانی کردن لەگەڵ تورکیا بوو، هەرچەندە کە وەک باڵێزی شاژنی ئینگلیز کاری ئەکرد، بەڵام مووچەکەی لە بودجەی کۆمپانیاکەوە دەدرا. ئەو باڵێزە سەرەتاییانەی وەک بارتۆن لە ڕاستیدا بەر لەوەی باڵێزێکی دیبلۆماتکار بن بازرگان بوون، لە پێنج ساڵی سەرەتای چالاکییەکانی کۆمپانیای بازرگانیکردن لەگەڵ تورکیادا گەمەیەکی ئینگلیزییەکان 22 جار لە نێوان قوستەنتنیە و ئینگلیزدا هاتوچۆیان دەکرد و قوماشی خوری، قەڵایی، قوڕقوشم، چەرم و پێستی کەروێشکان هێنایە تورکیا و لەوێشەوە ئەوریشمی خاو، نیل واتە ڕۆن، کشمیش، شەراب، شاڵی بەدەست چندراو و خوری وشتریان دەبردە ئینگلیز. لەو سەردەمەدا باشترین کاڵای تورکیا کە لە ئینگلیز نێوبانگێکی باشی هەبوو خوری پەزەکانی ئەنکەرە بوو کە لە شارێکی بەو نێوەوە دەهێندرا و ئەمڕۆ کە پێی ئەڵێن ئەنکەرە. خوری نێوبراو لەو سەردەمەشدا هەر بە نرخ بوو چونکە تورکەکان لەوە تێگەیشتبوون ئەگەر خوریەکە لە پەسکەکە بکەنەوە یان بە واتایەکی دیکە بیبڕنەوە ئەوە ڕەق و زبر ئەبێ وەلێ ئەگەر مەڕەکەیان سەرببڕیایە و کەوڵیان بکردایە و ئینجا بیانفرۆشتایە ئەوە وەک ئاوریشم نەرم و جوان ئەمایەوە. ئیدوارد بارتۆن سەرەنجام توانی شاژن ڕازی بکا کە هەندێ دیاری بۆ سوڵتان بنێرێ، بەڵام سەختترین کاری دیبلۆماتەکان ئەوە بوو کە کاتی چوونە لای سوڵتان وەربگرن و بتوانن بچنە حەزووری سوڵتان. بارتۆنیش کاتێ کە ویستی دیارییەکانی شاژن پێشکەشی سوڵتان بکا، لەگەڵ ئەم گرفتەدا ڕووبەڕوو بۆوە و ئەو دیارییانەی شاژن بۆ سوڵتانی ناردبوون بریتی بوون لە دوانزە دەفری زێڕ، 36 تۆپە قوماشی ئاوریشمی دەرەجە یەکی ئینگلیزی، 20 تۆپە قوماشی زێڕدووراو و دە تۆپە قوماشی ئاوریشم، شەش پارچە دەفری چینی دەرەجە یەک و هەندێ شتومەکی بەنرخی دیکە. لەو ڕۆژەیدا کە بۆ دیداری سوڵتان دیاری کرابوو، بارتۆن لە کاتێکدا کە جلی ڕەشی پۆشیبوو، لا باڵیۆزخانەی ئینگلیز کەوتبووە گەڕەکی پڕاو و بە شێوەیەکی ڕەسمی هاتە دەر و بە قایەق بە کەنداوی داردەنێلدا تێپەڕی. ئەوانەی لە گەڵیدا بوون بریتی بوون لە حەوت کەس لە هاوکارانی کە هەموویان جلی یەکدەستی خەنایی تۆخیان پۆشیبوو. کاتێ بارتۆن لە نزیک ئەو شوێنەی کە پێشتر بابی عالی بوو، لە بەلەم دابەزی، کەشتییەکی بازرگانی ئینگلیزی وەک ڕێزلێنانێک چەند گوللە تۆپێکی تەقاند. دوو پاشا و جل جاڕچی ئەسپ سوار پێشوازیان لە بارتۆن و هاوڕێیانی کرد و بە سواری ئەسپ تا حەوشی یەکەمی کۆشکی سوڵتانیان هێنان و لە بەردەم دەروازەی دووەم کە دوو بورجی هەبوون سەری بڕاوەی کاربەندە سەرپێچیکارەکانیان پێوە کردن لە ئەسپ دابەزین چوونە لای سوڵتان دنیایەک ڕۆتین و ئەملاولا دەویست گاردی ڕێزلێنان لە تەنیژە و جادەی کە دەچووە باڵەخانەی دیوانی هومایۆن بە ڕیز وەستابوون. دوای ئەوەی بارتۆن بە بەردەمی ئەوانەی کە بۆ ڕێزلێنانی وەستابوون تێپەڕی، لە نێو باڵەخانەی دیوان باڵێزی ئینگلیز نامەی ئەلیزابێسی دایە سەرۆکوەزیران و دواتر نانی نێوەڕۆیان خوارد. خولێکی درێژ لە یەکێ لە هۆڵەکان و لەسەر فەرشە گرانبەهاکان ڕاخرا و سەدان دەفری خواردن و جۆرەها گۆشتی کوڵاو و سوورەوەکراوی حەیوان و پڵاوی جۆراجۆر و زەڵاتەی باشیان لەسەر دانا. تەواوی ئامادەبووان لەسەر ئەژنۆ دانیشتن و دەستیان بە خواردن کرد، دەیان خزمەتکار لەو مەشکانەی کە بە شانیانەوە بوو شەربەتی گوڵاویان بۆ میوانان لە پەرداخ دەکرد و دەیاننایە دەستیان. نانەکە بە بێدەنگی و هێمنی خورا و دواتر میوانەکان لە جێی خۆیان ڕابوون. لەو کاتەدا غوڵامە ڕەشپێستەکان لە سەر خواردنی بەرماوەی میوانەکان لێیان بوو بە هەرا و ئەمەش بە هیچ جۆرێ شایستەی میوانی و مەجلسێکی لەو بابەتە نەبوو. سوڵتان لە تالاری تەخت و لە حەوشی سێیەم واتە لە دیوی دەروازەی بابی سەعادەت چاوەڕێ بوو، بەڵام بەر لەوەی ڕێگە بە بارتۆن بدەن بچێتە لای سوڵتان، ناچاریان کرد جلێکی تایبەت بپۆشێ و جبەیەکی زێڕدووڕاویان بەسەر شانی دادا و بردیانە نێو ساختمانەکە و ئینجا دەستکرا بە پێشکەشکردنی دیارییەکان و سەد خزمەتکار لە ڕێزێکی درێژدا یەک بە یەک دیارییەکانیان بەدەستەوە گرتبوو و نیشانی سوڵتانیان دەدا و ئەوەش لە کاتێکدا بوو کە هێشتا بارتۆن سوڵتانی نەبینیبوو. تاقمێکی زۆر لە خواجەسەرایان و غوڵامانی کەروڵاڵ و کورتەبنە دەوری بارتۆنیان دابوو، لێ نەدەگەڕان بچێتە تەلاری تەختەوە کە سوڵتان لەوێ دانیشتبوو. کاتێ کە دواین خزمەتکار بە دواین تۆپە قوماشی دیارییەوە چوونە تالاری تەختەوە، ڕێگەیان بە بارتۆن دا کە بە دوای ئەودا بچێتە ژوورەوە، بەڵام بە پێی داب و نەریتی باوی ئەو سەردەمە کە پتر لە ڕوانگەی مەترسی لە پەلاماردانی گیانی سوڵتانەوە بوو، دوو پاشا سەرقۆڵی جبەکەی باڵێزیان گرتبوو بەرەو تەختیان دەبرد. لە کۆتایی هۆڵەکە لە سەر تەخت دانیشتبوو، جگە لە پاشایەک نەبێ کە بە کوڕی و سەرشۆڕی لە تەنیشتی وەستابوو، کەس لەو ناوە نەدەدیترا. سوڵتان جبێکی گرانبەهای پۆشیبوو لە سەر تەختێکی زێڕ کە لە تواوەی 80,000 دراوی زێڕ دروست کرابوو، لەلایەن ڕەعیەتە میسرییەکانەوە وەک دیاری پێشکەشی کرابوو دانیشتبوو. لە ژوور سەری فرشێکی ئاوریشمی سەوز کە تانوپۆیەکی لە زیو و مرواری بوو بە دیوارەوە هەڵواسرابوو. بارتۆن کە تانوپۆکەی لە زیو و مرواری بوو بە دیوارەوە هەڵواسرابوو کە هێشتا بە دەست پاشاکانەوە بوو کڕنووشی برد و دەسی برد ئەنگوستیلەی مورادی ماچ کرد. ئینجا پاشاکان بە توندی کێشایانە بە پشتیەوە و بەرەو دەرگای هۆڵەکەیان برد و ئەم دیدارە سەیر و سەمەرەیە کۆتایی پێ هات. بارتۆن لە کاتێکدا کە 2000 سوار بە ڕێیان دەکرد بەرەو قایەغەکەی خۆی گەڕایەوە. لەو سەردەمەدا گۆڕینەوەی دیاری زۆر باو بوو، بەڵام پێ ئەچوو دەرباری قوستەنتنییە کەوتبێتە ژێر کاریگەرێتی دیارییەکانی ئەلیزابێسەوە، چونکە کاتێک کە موراد مرد جێگرەکەی لە نامەیەکدا ئەلیزابێسی بە نەجیبترین ئافرەتی سەر ڕووی زەوی لە قەڵەم دا. شاژن ئێلیزابێس هەندێ دیاریشی بۆ سوڵتانە بافو ناردبوو کە بریتی بوون لە وێنەیەکی خۆی لە چوارچێوەیەکی نەخشێندراو بە یاقوت و ئەڵماس، سێ دەفری زێڕ، دە تۆپ قوماشی زێڕ دووراو، قوتوویەکی زۆر جوان کە کەرەسەی ئارایشی لە زێڕ و زیو دروستکراوی تێدا بوون، دوو پارچە دەفری چینی نایاب. بافو لە گەیشتنی ئەو دیاریانە زۆر خۆشحاڵ بوو، لە ڕێگەی قزڵەر ئاغاوە لە بارتۆنی پرسی کە شاژن ئەلیزابێس حەزی لە چ جۆرە دیارییەکە. بارتۆن پێشنیاری کرد کە دەستەجلێکی ئافرەتانی پڕشکۆ کە ڕیشووی لێ دەنرێ لەناو تورکیادا زۆر جوانە و لە دەرەوەشدا دەگمەنە دەتوانێ جێی سەرنجی شاژن ئەلیزابێس بێت. بافو ئەم پێشنیاری پەسەند کرد و بە پەلە جلەکەی بە نامەیەکەوە ناردە خزمەت شاژن ئەلیزابێس کە تێیدا هاتبوو. من سڵاوە دۆستانەکانی خۆم دەنێرمە حزووری خاوەن شکۆی بەڕێز. بولبولان بە ئاوازە دڵگیرەکانیان هەرگیز ناتوانن وەک ئەم نامە ساکارەی من پەیامی خۆیان بگەیەننە گوێی خاوەن شکۆ. ئەو دۆستایەتیە تایبەتیەی کە هەر کام لە ئێمەی لە هەمبەر یەکدی هەمانە وەک باخێکی پڕ لە گوڵ و باڵندەی داخۆشە. من هەمیشە لە لای سوڵتان وەک نوێنەری خاوەن شکۆ دەبم و دەتوانن دڵنیا بن کە لە هەموو بارودۆخێکدا هەوڵ ئەدەم ڕەزامەندی جەنابتان بەدەست بهێنم. بارتۆن دەبێ دیبلۆماتکارێکی زیرەک بووبێ، چونکە توانیبووی هێمایەکی تایبەت لە نێوان باڵێزخانەکەی و لەندەندا بەرقەرار بکات. لەو هێمایەدا سوڵتان ژمارە 105 و شاژن ئەلیزابێس ژمارەیان نۆ بوو. لەمڕۆوە کاتێ مورادی سێیەم لە کانوونی دووەمی ساڵی 1595 ی زایینی بەرامبەر بە جەمادی ئەوەلی ساڵی 1003 کۆچیدا، هەشت ساڵ بەر لە مردنی ئەلیزابێس کۆچی دوایی کرد، بارتۆن ئەم ڕستەی خستە سەر ئەو ڕاپۆرتانەی کە دوو هەفتە جارێ دەیناردە لەندەن. 105 یەکجار نەخۆشە و هەندێ ئەڵێن مردووە و بە دوای کوڕەکەیدا ناردووە. لە ڕاستیدا چوار ڕۆژ بەر لەوەی بارتۆن ئەم نامەیە بۆ شاژن ئەلیزابێس بنێرێ، موراد بەهۆی نەخۆشی گورچیلە و فێوە مردبوو. زیادەڕۆیی لە خواردن و خواردنەوەش بە یەکێ لە هۆکارە سەرەکییەکانی مردنی موراد لە قەڵەم ئەدرا. بە شێوەیەک کە باڵێزی ڤینیز نووسیبووی خواردنی موراد بریتی بوو لە گۆشتی چەور و قورسی حەیوان، شەربەی خەست و ئەو خواردنانەی کە یارمەتی زۆر پەڕینیان دەدا، چونکە هەمیشە غەرقی دەریای شەهوەت بوو. موراد لە کاتی مردنی دا 50 ساڵی تەمەن بوو، 25 ساڵ حوکمی کرد و 20 کوڕ و 27 کچی لە پاش بەجێ ما و حەوت لە ژنەکانی لە کاتی مردنی دا سکیان هەبوو. سوڵتانی نوێ محەمەدی سێیەم 29 ساڵی بوو، پیاوێکی کەتەی ڕیش و سمێڵە سوور و خاوەنی هەیکەلێکی سامناک بوو، هەروەها مەیلێکی نائاسایی بە لای توندوتیژی و دڕڕەقیدا هەبوو. لەو باسەیدا کە لە مۆزەخانەی بریتانیا سەبارەت بەو نووسراوە هاتووە کە چۆن باوکی لەبەر خاتری ئەو ڕەوشت و کردەوانەی بۆ ولایەتە دوورەدەستەکان دووری خستۆتەوە و چۆن ئەو ڕق و قینە سەرشێتیانەی کە جارەجارە بووەتە هۆی ئەوەی کە کاری وەحشیانەی لە بابەت داخگرتنی مەمکی ئافرەتان ئەنجام بدات هەر کە محەمەد زانی باوکی مردووە بە سواری گەمیە سەوڵیە تایبەتیەکەی ئەمیرولبەحری عوسمانیەوە گەڕایەوە بابی عالی. لەو کاتەدا سەعات نۆی بەیانی ڕۆژێکی سارد و سەرمەی مانگی کانوونی دووەم بوو. محەمەد لە شوکرانی ئەوەی کە سەفەرەکەی بە سەلامەتی بە ئەنجام گەیشتووە، تەواوی کۆیلە سەوڵ لێدەرەکانی ئازاد کرد و فەرمانێکی ناردە حەلەب تا نیو ملیۆن بنە گوڵی سونبول بێنن و بەر لە مەراسیمی ناشتنی باوکی لەو شوێنە بیانچێنن کە ئەو لێی دابەزیوە و بیکەن بە گوڵزار. کاتێ کە محەمەد بە عەبای ئەرخەوانی ڕەنگی خۆی لە دوای تەرمی باوکیەوە ڕووە مزگەوتی ئایا سۆفیا ڕۆیشت، تێکڕای دانیشتوانی قوستەنتنیە بە ڕیز لە سەر شەقام وەستابوون و فەرماندەکانی گاردی تایبەتی سوڵتان چڵە دارخورمایان لە سەر سەری سوڵتان ڕادەوەشاند و دەرباریە ڕەشپۆشەکان بە نیشانەی ماتەمینی مەندیلێکی بچووکی ڕەشیان لە سەر نابوو. هێشتا تەرمی سوڵتانی کۆچکردوو نەخرابووە نێو گۆڕەوە کە محەمەد چووە دیداری بافوو. دوانزە ساڵ بەسەر دوا دیداری نێوان ئەم دایک و کوڕەدا تێپەڕ دەبوو، کەس نازانێ لەم دیدارە چارەنووسسازەدا دایک و کوڕ چیان دەگوت، بەڵام زۆربەی مێژوونووسان لەو باوەڕەدانە کە دایکی دڕڕەق و تینووە دەسەڵاتی محەمەد بە کوڕەکەی خۆی گوت یاسای براکوژی پیادە بکات. محەمەد سەرەڕای ئەوەی بە ڕوخسار خۆی لەم کارە ناڕەحەت نیشان دەدا کە لەم حاڵەتەدا لەناو فەرمانڕەوایانی عوسمانیدا زۆر دەگمەن بوو، سەرەنجام پێشنیارەکەی دایکی پەسەند کرد و بەبێ ئەوەی کات بەفیڕۆ بات، فەرمانی دا تێکڕای برا حەق و زڕەکانی کە ژمارەیان 19 کەس بوو بۆ دەستماچکردن بنێرنە لای، بەتەمەنترین ئەو مناڵە یانزە ساڵی بوو، هەموویان مناڵی جوان و بە ڕەوشت بوون. هەر کە ئەو مناڵانە هاتن تا لای تەختەوە، محەمەد پێی گوتن لە هیچ نەترسێن و نیازی ئەوەی نیە ئازاریان بدات، تەنها. تەنها ئەیەوێ بەیەکەوە سوننەتیان بکا و هەر چەند دەلاکێک و هەندێ غوڵامی کەڕ و لاڵیش دە ژوورەکەی تەنیشتی هۆڵی دانیشتنی محەمەد چاوەڕێی فرمان بوون. سەرەتا مناڵەکان یەک بە یەک بە دەستی دەلاکەکان سوننەت کران و دواتر لە ژوورەکەی تەنیشتیان بە شێوەیەکی وەستایانە بە دەستی غوڵامە کەڕ و لاڵەکان و بە دوعای خێری موفتی شارەوە بە پەتی ئاوریشمی خنکێندران. بەیانی ڕۆژی دواتر تەرمی مناڵەکانیان خستە نێو 19 تابووتی بچووکەوە و سوڵتان بە پێی نەریتی باوی ئەو سەردەمە بەر لەوەی لە تەنیشت باوکیانەوە بیاننێژێ، سەردانی ئەم دیمەنە سامناکەی کرد. ئەم تاوانە دڕندانەیە بە پێی یاسای بەنێوبانگ بە ژیاننامە کە لەلایەن سوڵتان محەمەدی فاتیحەوە بە مەبەستی خۆبەدوورگرتن لەو مەترسیانەی کە لەسەر مەسەلەی جێنشینی ئەهاتە ئاراوە بە ئەنجام گەیشت. لەو یاسایەدا هاتبوو زۆربەی یاسادانەران ڕێگەیان داوە کە هەر کام لە کوڕانی بەنێوبانگی من کە دەبنە سوڵتان مافی ئەوەیان ئەبێ تەواوی براکانی خۆیان لە سێدارە بدەن تا لەم ڕێگایەوە ئاشتی لە سەر ڕووی زەویدا پایەدار بمێنێ. کەواتە ئەوان ئەتوانن بە ویژدانێکی ئاسوودەوە ناوەرۆکی ئەم یاسایە جێبەجێ بکەن. بەڵام ئەوەی کە مافیان هەبێ زۆر جیاوازە لەگەڵ ئەوەیدا کە دایکێک کوڕەکەی خۆی ناچار بکا ئەم یاسایە دڕندانە و نامرۆڤانەیە جێبەجێ بکات. لەگەڵ ئەوەشدا محەمەد ڕووخساری خۆی بە باشی پاراست و کاتێ هەواڵی مەرگی براکانیان پێدا کە بە پێی نەریتی ئەو دەمە بە مەرەکەبی سپی لەسەر پەڕاوی ڕەش نووسرابوو، بە پەلە بڕیاری دا مەراسیمێکی ماتەمینی ڕەسمی ڕێک بخرێ و تێکڕای پیاوان و کاربەدەستانی وڵات بەشداری تێدا بکەن. ڕۆژی دواتر ماتەمینی محەمەد فەرمانی دا بە بۆنەی داهاتنی وەرزی بەهار بە قەولی مەعروف ماڵتەکێنی بکەن و ئەوەش بە مانای ئەوە بوو کە تێکڕای ژنە قەپاتمانەکانی باوکی ناردە ئەدیرنە. بەم پێیە ئەم ئافرەتانە چوونە لای ئەو ئافرەتانەی کە بەر لەوان نێردرابوونە ئەوێ و هێشتا هەندێکیان لەو پەڕی جوانی و ڕازاوەییدا بوون. ژمارەی ژنەکانی موراد هێندە زۆر بوو کە ناچار بوون تەواوی گالیسکە داشکا و ئەسپ گوێدرێژ و هێسترەکانی دەرباری سوڵتانی بۆ گواستنەوەیان بەکار بهێنن. جگە لەو حەوت بێوەژنەی کە زیکیان هەبوو لەو سۆنگەی ئەوە خرانە گونییەوە و هەڵدرانە بسفۆرەوە و تێکڕای ئافرەتانی دیکەی حەرەمسەرایان گواستەوە بۆ حەرەمسەرای کۆن. ئیدی دایکانی ئەو 19 مێردمناڵەی کە ڕۆژی پێشتر کوژرابوون دەیانتوانی لەو شوێنە نوێیەدا بە هێمنی بگرین و بۆ مناڵەکانیان فرمێسک بڕێژن. چونکە ئەگەر پێشتر دەنگی گریان و ڕۆڵە ڕۆڵیان لە بابی عالیدا بەرگوێی سوڵتان بکەوتایە، ئەوە دەم و دەست فەرمانی خنکاندنیانی دەرەکرد. بافو وەک مسالینای ئیمبرالیستی بەنێوبانگی ڕۆمی باستان بە ئەنقەست دەستی دایە گەندەڵی کردنی کوڕەکەی و وای بە باش زانی کە ئاسانترین ئەوزار بۆ پاراستنی دەسەڵاتەکەی ئەوەیە کە هەموو هەفتەی جارێ فەزای حەرەمسەرا بە ئافرەتانی جوان و پەڕی شێوە بگۆڕێ بەم شێوەیە سوڵتان سەرگەرم بکا. بە پێی گەڕانەوەی فاین مۆریسۆنی گەڕیدەی ئینگلیزی کە بۆ کارێکی وا پڕ لە دەردەسەری دامەزرێنرابوو، کاتێ محەمەد لە سەر تەخت دانیشت سوێندی خوارد کە هەرگیز هیچ ئافرەتێ قەپانما نەکا و جگە لە سوڵتانەکەی خۆی لەگەڵ هیچ ئافرەتێکی دیکەدا نەخەوێ و ئەم سوێندەشی لەبەر ناڕەحەتی خۆی لە کوشتنی براکانی خواردبوو. بەڵام زۆری پێ نەچوو کە 50 کچی زۆر جوانی خاوەن کچێنیان پێشکەش کرد و لە ماوەی چەند مانگێکدا 500 ئافرەتی جوان هاتبوونە نێو حەرەمسەراکەیەوە. ئێستاکە ئیدی بافو هەموو دەسەڵاتێکی بەدەستەوە بوو، لە ماوەی هەشت ساڵی بەناوی دەسەڵاتدارێتی کوڕەکەیدا بافو بواری ئەوەی نەدا هیچ شەڕێ لە نێوان ئیمبراتۆریەتی عوسمانی و نیشتیمانەکەی ڤینیزدا ڕوو بدا و بۆ گەیاندنی نامە و پەیامەکانی خۆی بە باڵێۆزی ڤینیز لە قوستەنتنیە و شاژنی فرەنسا کاترین دۆمیتسی سوودی لە ئافرەتێکی یەهودی بەنێوی کیارتسا وەرگرت کە زۆربەی کات زێڕ و زیو و خشڵی ئافرەتانی بۆ فرۆشتن دەهێنا نێو حەرەمسەراوە. بافو کاریگەریەتی بێوێنەی بەسەر کوڕەکەیەوە هەبوو. بەڵام تەنها یەک جار نەبێ ئەویش ئەوکاتی کە ئاگری شەڕی نێوان عوسمانی و مەجەر هەڵگیرسا نەیتوانی سوود لە کاریگەرێتیەکەی ببینێ و ڕەوتی ڕووداوەکان بە پێچەوانەی ویستی ئەوەوە بوو و بافو لەو باوەڕەدا بوو کە ئەگەر کوڕەکەی بچێتە گۆڕەپانی شەڕ و لەبەرچاو نەمێنێ ڕەحمی لەسەر نامێنێ و پێی لەسەرەوە داگر کە کوڕەکەی نەچێتە گۆڕەپانی جەنگەوە. بەڵام لە ساڵی 1593 بەرامبەر بە 1001 کۆچی کاتێ ولایەتەکانی ترانسوانی و واڵاشی لە ژێر دەسەڵاتی عوسمانی ڕاپەڕین و هێزەکانی ئۆتریش و مەجەڕ بە سەرۆکایەتی ماکسیمیلیەنی ئیمبراتۆرێتی ئۆتریش هاتنە نێو توخبەکانی عوسمانیەوە محەمەد ناچار بوو خۆی بچێتە بەرەی جەنگەوە. بەر لەوەی لە قوستەنتنیە تێبگەن کە چی ڕوویداوە هێزەکانی دوژمن لە ڕووبەری دانۆ پەڕینەوە و تورکەکانیان لە چەند پێگەیەکی گرنگ وەدەرنا. ئەبوایە تورکەکان بە خێرایی بکەونە خۆ و لەمڕۆوە بە محەمەدیان گوت کە پێویستە ئاڵاکەی پێغەمبەری خودا لە خەزێنە دەربێنێ و لە ژێریدا سەرکرداتی هێزەکانی بکات. محەمەد دوای ماوەیەک دوودڵی لەوەی بچێ یا نەچێ سەرەنجام بڕیاری دا ئەم کارە بکا و ئەم کارەشی تاکە کاریگەریەتی کە بە درێژایی ژیانی وێڕای ناڕەحەتی دایکی بڕیاری لەسەر داوە و ئەنجامی داوە. بەڵام لە ڕاستیدا محەمەد خۆی سەرکرداتی هێزەکانی دەدەکرد و هیچ ڕۆڵێکیشی لە بەڕێوەبردنی جەنگەکەدا نەبوو لە کاتێکدا کە لە گۆشەیەکەوە دوور لە گۆڕەپانی جەنگ وەستابوو سەیری شەڕەکەی دەکرد و سەرجەم دەسەڵات و تواناکانی سپاردبووە دەست سەرۆکوەزیران. هێزەکانی هەردوولا بە ماوەی سێ ڕۆژدا دەشتی سێرتسی هەنگاریا لەگەڵ یەکدی لە جەنگدا بوون. لە دوو ڕۆژی یەکەمدا ئۆتریشەکان ئەوەی کەوتە بەرامبەریان لە نێویان برد و محەمەد ترسی لێ نیشت و پێشنیاری پاشەکشەی کرد و تەنها ئازایەتی و لێهاتووی ئیتالیەکان بە نێوی چیەکلا کە موسوڵمان ببوو لە ناو سوپای عوسمانیدا دەجەنگا تورکەکانی لە شکستی یەکجارەکی ڕزگار کرد. لە ڕۆژی سێهەمی جەنگدا ئەم کابرایە سەرکردایەتی دژە هێرشێکی سوارە نیزامی کرد و بە تەواوەتی چارەنووسی جەنگی گۆڕی. 30,000 ئۆتریشی و مەجەڕی کوژران و ماکسیمیلین ناچار بوو بۆ ڕزگارکردنی گیانی خۆی ڕابکا. تەواوی ناوچە داگیرکراوەکان دەستیان بەسەردا گیرایەوە و محەمەد توانی وەک سەرکەوتوو فاتیحێکی جەنگ بگەڕێتەوە قوستەنتنیە و وەک قارەمانێ پێشوازی لێ بکرێ. ئێستا کاریگەری و توانای بافو لە هەموو کاتێک پترتر بوو. بافو لە بەرامبەر بەرتیلدا سەرۆکوەزیری دەگۆڕی و بە فرۆشتنی پلەوپایە ڕەسمیەکانی دەوڵەت نەوەستابوو، بگرە پلەوپایەی دادوەری و سوپاکانیشی فرۆشت. سەرانی وڵات و ئەوانەی کە بەتەنگ پاراستنی پلەوپایەکانیانەوە بوون ناچار بوون بەرتیل بدەنە بافو، دیارە ئەمەش بووە هۆی هاتنەکایەی گەندەڵییەکی فراوان لە نێو دام و دەزگاکانی حکوومەتدا، چونکە هەر خەون و پلەوپایەک کە هەستی بەوە دەکرد ماوەی پلەوپایە کڕاوەکەی کۆتایی پێ هاتووە، بەر لەوەی بافو پلەکەی بە یەکێکی دیکە بفرۆشێ دەستی دەکرد بە تاڵان و بڕۆی خەڵکی و لە گیرفانەکانی خۆیدا ئاخنی. جارێکیان سەرۆکوەزیرێک کە بودجەکەی زۆری بۆ دروستکردنی گەلە کەشتییەکی نوێ پێ بەخشرابوو، سوڵتانی بردە کەنار دەریا و لە دوورەوە چەند کەشتییەکی کۆن و داڕزاوی وەک کەشتی تازە دروستکراو نیشانی سوڵتانی دا و بودجەی دروستکردنی گەلە کەشتیەکەشی لە باخەڵ نا. محەمەدی سێهەم لە تەمەنی 52 ساڵیدا مرد و مەرگی سوڵتان بووە مایەی خۆشحاڵی خەڵکی. ئەو دوایین سوڵتانێک بوو کە توانی لە سەردەمی دەسەڵاتی باوکیدا بە ئازادی بژی و 19 براکەی و دوایین شازادە بوو کە بەپێی یاسای براکوژی لەنێو بران، بەڵام ئەم کارە بە مانای ئەوە نەبوو کە شازادە و جێگیرەکانی دیکە بە ڕاحەتی و بە بێ ترس خنکان و کوشتن بژین و لە هەندێ بواریشدا حەق بەلای ئەواندا بوو. هێشتا زۆر بەسەر مردنی محەمەدا تێنەپەڕیبوو کە بافووشان بە خنکاوی لەسەر جێگا دیتەوە. بەڵام مەرگی ئەو بە مانای کۆتاییهاتنی فەرمانڕەوایی و دەسەڵاتدارەتی فەرئافرەتانی حەرەمسەرا نەبوو. ئەو شازادەنی کە دوای محەمەد لەسەر تەخت دانیشتن، چارەنووسێکی زۆر خراپتر و شوومتر لەوەی محەمەد چاوەڕێیان بوو. بۆ ئەوەی کە دڵنیابن هەرگیز شازادەکان لە دژی سوڵتان ڕاناپەڕن و پیلانی دژ ناگێڕن، هەموویانیان لە ساختومانێکی نێو کۆشکی سوڵتاندا زیندانی کردن و دیوارێکی بڵندیشیان بە دەوری ساختومانەکەدا هەڵچنی و نێویان لێنا قەفەس کە بەڕاستی نێوەکەی لە جێی خۆی بوو. ئازیزان و خۆشەویستانی دەنگی خاک لە ماوەی ڕابردوودا ئەم ئەڵقەیەمان پێشکەش کردن. کاتێکی خۆش. ئەڵقەی شەشەم ساڵانی قەفەس. قەفەسی بابی عەلی وەک قەفەسە ئاساییەکانی دیکە شیشی ئاسنینی بە دەرەوە نەبوو، بگرە دەرگای ئاسنین و قوفڵی مەحکەمی پێوە بوون و بریتی بوو لە ساختمانێکی دووقاتی خۆڵەمێشی ڕەنگ و لە نێو جەرگەی دیوارە بڵندەکانی حەرەمسەرادا بوو، کەوتبووە بەرامبەر ژوورەکانی سوڵتانەی ئەو دەم. حەوش و باخچەی ڕازاوەی هەبوون و دیوارەکانی بە باشترین جۆری کاشیکاری بابی عەلی لە قەڵەم ئەدران. لەگەڵ هەموو ئەوانەشدا شتێکی سامناکی تێدا بەدیئەکرا. قاتی خوارەوەی هیچ پەنجەرەیەکی تێدا نەبوو کە بەسەر باخچە و حەوشەدا بڕوانێ و لە پەنجەرەکانی قاتی سەرەوەشەوە تەنها دیمەنی بێ کۆتایی دەریا ئەبینرا. بە درێژایی دوو سەدەی دوای ئەو مێژووە جاری وا هەبوو لە تەمەنی دوو ساڵیەوە شازادەکانیان ئەخستە نێو ئەو قەفەسەوە کە دواتر یان لەسەر تەخت دائەنیشتن یانیش لە کۆتاییدا ئەخنکان و ژیانی پڕ لە مەینەتیان کۆتایی پێ ئەهات. یەکێ لە شازادەکان نزیکەی 50 ساڵ بەبێ ئەوەی تاکە جارێ ڕێگەی پێ بدرێ بێتە دەرەوە لەو قەفەسەدا ژیاوە. کاتێ وەک سوڵتان لەسەر تەختیان دانیشاند توانای قسەکردنی نەمابوو. تەنها هۆگر و هاودەمی ئەم شازادە چارە ڕەشانە غوڵامە کەڕ و ڵاڵەکان بوون و ئەوانیش نەیانەتوانی هەواڵی دنیای دەرەوەیان پێ بگەیەنن و حەرەمسەرایەکی بچووک کە چەند کەنیزەیەکی تێدا بوو بە تاکە هاودەمی ئەو شازادانە لە قەڵەم ئەدران. ئەو کەنیزانەش کە پێیان دەنایە نێو قەفەسەوە دەست بەجێ تووشی چارەنووسی ئاغاکانیان ئەبوون و هەرگیز مافی ئەوەیان نەبوو لە قەفەس بێنە دەر و ئەگەر لە ڕووی بێ ئاگاییەوە حامیلە بووبانایە ئەوا دەست بەجێ دەیانهێنانە دەرەوە و لە ئاوەکانی بسفۆردا نغرۆیان ئەکردن. بەڵام ئەمە زۆر بە دەگمەن ڕووی دەدا، چونکە ئەو ئافرەتانە پتر لە ڕێگەی دەرهێنانی ڕەحم یان بە بەکارهێنانی ئەو دەرمانانەی کە پزیشکەکانی حەرەمسەرا لە بۆن و عەمبر و عود و هێل و زەنجەفیل و بیبەر و مێخەک دروستیان ئەکردن خۆیان نەزۆک ئەکرد. سوڵتان ئەحمەدی یەکەم کە لە ساڵی 1603 بەرامبەر بە 1012 کۆچی جێی سوڵتان محەمەدی گرتەوە، ئامادە نەبوو یاسای دڕندانەی براکوژی جێبەجێ بکا و لەم ڕووەوە ڕێگە چارەی قەفەسی هێنایە ئاراوە، ڕەنگبێ لەبەر دۆزینەوەی ئەو ڕێگا چارە مرۆڤانەیەی کە دەبووە هۆی نەکوشتن و ژیانی براکانی شانازیشی بەخۆوە کردبێ، بەڵام بە ئاسایی ئەکرێ کاریگەرێتی شوومی ساڵانی درێژی زیندان بەسەر ئەو کەسانەوەی کە نیوەی تەمەنیان لە قەفەسدا تەنها بە خواردن و نووستنەوە تێپەڕیبوو، ئێستاکە بە ئیشارەتێک و لە پڕێکەوە ئەبوونە سوڵتان، بێننە پێش چاو. هەر وەک نون میم پێرنز کە یەکێکە لە توێژەرەوە بەناوبانگەکانی ڕۆژئاوا سەبارەت بە حەرەمسەرای عوسمانی نووسیویەتی، قەفەس پتر لە هەموو کۆشکێکی ئەوروپا گۆڕەپانی گەمەی دڕندانە و دڕڕەقی و خوێنڕێژی بوو و لاوازی کەسایەتی بەدڕەوشتی و دەبەنگی زۆربەی سوڵتانەکانی عوسمانی و داڕمانی پێ بە پێی لەناوچوونی ئیمبراتۆریەتی عوسمانی لە قەفەسەوە سەرچاوەی ئەگرت. ئەحمەد لە ماوەی ئەو 14 ساڵی دەسەڵاتیدا داهێنانێکی دیکەشی کرد بەر لەوەی لە تەمەنی 48 ساڵیدا و بەهۆی نەخۆشی سیلەوە بمرێ کێشانی تووتن و تەماکۆی بەنێو خەڵکی تورکیادا بڵاو کردەوە. لە سەرەتادا پیاوان و ڕێبەرانی ئایینی وڵات بە توندی دژایەتی ئەم کارەیان کرد و شێخولئیسلامی قوستەنتنییە کە بە بەرزترین پلەی ئایینی نێو وڵات لە قەڵەم ئەدرا بەکارهێنانی تووتن و کێشانی مەنع کرد و فتوای دا کێشانی تووتن بە پێچەوانەی فەرموودەکانی قورئانە و کارێکی دزێو و ناپەسەندە و پێویستە موسوڵمانە ڕاستەقینەکان خۆیانی لێ بەدوور بگرن. ئەم فتوایە تا ئەو کاتە کاریگەر بوو کە زانایەکی دیکە گوتی لە قورئاندا شتێکی لەو بابەتە نییە. چونکە زاناکە ئەوەی سەلماند کە لە قورئاندا ناوی تووتن نەهاتووە، بەم پێیە شێخولئیسلام ناچار بوو لە فتواکەی پاشگەز ببێتەوە و دوای ئەمە بە ڕێژەیەکی یەکجار زۆر لە سەرانسەری تورکیادا دەستکرا بە چاندان و بەرهەمێنانی تووتن. لە سەردەمی دەسەڵاتدارێتی ئەحمەددا مستەفای جێگری پتر لە دە ساڵی تەمەنی خۆی لەناو قەفەسدا بەسەر برد و لەمڕۆوە ئەمە بە یەکەم نموونەی کاریگەرێتی شوومی ئەم کردەوە نامرۆییە بەسەر جۆری مرۆڤدا لە قەڵەم دەدرا و لەم مێژووە بەدواوە هەموو سوڵتانەکانی عوسمانی لە ئەوانی پێش خۆیان شێتر گەندەڵتر و دەبەنگتر بوون. کاتێ مستەفا لەسەر تەخت دانیشت و جڵەوی دەسەڵاتی گرتە دەست، بە تەواوەتی ئەقڵ و هۆشی خۆی لەدەست دابوو، شتێکی تەواو بوو. دوو لەو غوڵامە مێردنەڵانەی جێی سەرنجی خۆی کردنە حاکمی دیمەشق و قاهیرە و لەوە لە کاتێکدا بوو کە ئەوانە هێشتا مناڵ بوون و هیچیان نەدەزانی. یەکێ لە وەزیرەکانی لادا بۆ ئەوەی پۆستەکەی بدا بۆ کابرا لادێیی کە لە کاتی ڕاودا ئاوی دابوویە. باڵۆزی فرەنسا لە هیچ خۆڕایی لە کۆشکی حەوت کەلوودا زیندانی کرا. لە ئاکامی ئەم کردەوە تەلاس و سەرشێتانەیە دوای سێ مانگ زۆر بە ڕێزەوە لە دەسەڵاتیان خست. ڕاوێکی پێنج ڕۆژیان بۆ ڕێکخست و کاتێ لە ڕاو گەڕایەوە ئیدی سوڵتان نەمابوو، بۆیە جارێکی دیکە گەڕاندیانەوە نێو قەفەس. دوای ئەو برازایکی عوسمانی دووەمیان لە ساڵی 1618 بەرامبەر بە ساڵی 1027 ی کۆچیدا کردە سوڵتانی عوسمانی، بەڵام بەداخەوە ئەو زۆر لە مستەفا شێتتر بوو، چێژی لە تیرهاویشتن بە کەوان و سێرگرتن لە بوونەوەرە زیندووەکان وەردەگرت. لەمڕۆوە یەخسیرەکانی شەڕیان بۆ ئەم گەمە شەیتانیەی سوڵتان دەکردە نیشانە و سوتەمەنی، بەڵام کاتێ یەخسیرەکان تەواو بوون و کەسیان نەما سوڵتان پێی لەسەر ئەوە داگرت کە ئەبێ غوڵامە مێرمناڵەکانی نێو کۆشک بۆ ئەم کارە بەکار بهێنن. دوای چوار ساڵ سەڵتەنەتی پڕ لە خوێنڕێژی و کاری ناشایستە، یەنیچەریەکان بڕیاریان دا لەسەر کاری وەلانێن و لە دەسەڵاتی بخەن. عوسمان کە هێشتا مووی لێ نەهاتبوو هەوڵی ڕاکردنی دا، بەڵام کاتێ یەنیچەرییەکان لە بڕیارەکەی خەبەردار بوون، بە بێ چەک هێرشیان بردە سەر حەوشی یەکەمی بابی عالی و بە دار و ئازەڵا دەرگەی بابی سەعادەتیان شکاند و هاتنە نێو حەوشەی سێیەمەوە کە تایبەت بوو بە سوڵتان. لەوێ هەواڵیان پێ درا کە عوسمان لە یەکێ لە ژوورە قایم و قفڵدارەکانی حەرەمسەرادا خۆی حەشار داوە. یەنیچەرییەکان ئەم دەرگایەشیان شکاند و عوسمانیان ڕاپێچی زیندانی حەوتکەلوو کرد کە ئەودەم وەک زیندانی باستیلی فرەنسا بوو. عوسمان لاوێکی چوارشانە بوو، سەرشێتیەکەی هێزێکی شێتانەی پێ بەخشیبوو، بۆیە لەو کاتەدا کە پەلاماریان دا شەش لە پیاوانی یەنیچەری کوشت و سەرەنجام خۆشی بە دەستی یەنیچەریەکان کوژرا. ئەمە یەکەم جار بوو کە لە مێژووی عوسمانیدا یەکێ لە سوڵتانەکان بکوژرێ. بە هەر حاڵ گرفت لێرەدا ئەوە بوو کە کێ لە جێی عوسمان دائەنێن. سەیر ئەوە بوو کە بڕیاردان بۆ جارێکی دیکە مستەفای چارەڕەش و شێت لە قەفەس دەرهێننەوە و بیکەنەوە سوڵتان، بەڵام ئەم کارە هەر بە هەزار خۆش بوو. ئەو کاتەی یەنیچەرییەکان تاقمێکیان خەریکی کوشتن و دەستگیرکردنی عوسمان بوون، ژمارەیەکی دیکەیان بەدوای مستەفادا ئەگەڕان و مستەفا دەرگای قەفەسی لێ نەکردنەوە. بۆیە یەنیچەرییەکان ناچار بوون سەربانی ساختومانەکەی قەفەس کون بکەن. کاتێ سەربانیان کون کرد دیتیان مستەفا لە کاتێکدا کە دوو کەنیزەکی لە تەنیشتە، لەسەر بالیف دانیشتووە وەک شێتان زەردەخەنەیەکی بە سەرلێوەیە. یەکێ لە سەربازەکان بە گوریس لە کونەکەوە چووە خوارێ بەڵام مستەفا ڕێگەی نەدا دەرگاکە بکاتەوە و سەرەنجام کودەتاچییەکان بە ناچاری دەست و پێی مستەفایان بەست و لە کولانەکەوە هەڵیانکێشایە سەرەوە. پیلانگێڕەکان ئەیانویست مستەفا سواری ئەسپێ بکەن و نیشانی ئەو حەشاماتەی بدەن کە لە حەوشی یەکەمدا کۆببوونەوە. بەڵام مستەفا هێندە لاواز و بێهێز ببوو کە خۆی پێ لەسەر ئەسپ ڕانەدەگیرا، چونکە بەهۆی ئەو ئاژاوانەی لە کۆشکدا ڕوویان دابوو، غوڵامەکان لە بیریان چووبوو نانی بدەنێ، بۆیە یەکسەر بردیانە هۆڵی تەخت و بە زۆری زۆرداری لەسەر تەختیان دانیشاند و نیشانی خەڵکیان دا. خولی دەسەڵاتی مستەفا وێ خولی یەکەمی پڕ بوو لە دەستەوەستان و شکست و تەنها ساڵێک و چوار مانگی خایاند، دوای ئەو ماوەیە بە هێمنی خنکاندیان و بە یەکجاری لە کۆڵیان کردەوە. ئێستا کە ئیدی بە خێرایی ئیمبراتۆریەتی عوسمانی بەرەو لەناوچوون و داڕمان ئەچوو. سێر تامزڕۆ، باڵوێزی جیمسی یەکەم پاشای ئینگلترا لە یەکێک لە ڕاپۆرتە سەرەتاییەکانی خۆیدا نووسیویەتی، سەرانسەری سنووری ئیمبراتۆریەتی سوڵتانی مەزن لە ئاکامی ستەم و دەستدرێژی و توندوتیژی چۆڵ کراوە و بە شێوەیەکە کە لە باشترین و پڕپیتترین و بەرەکەتترین ناوچەکانی یۆنان و ئەنادۆڵدا ڕەنگبێ پیاوێک سێ چوار ڕۆژ و تەنانەت شەش ڕۆژ سەفەر بکا بەبێ ئەوەی تووشی ئاواییەک یا گوندێک ببێ کە تێیدا بتوانێ خۆراک بۆ خۆی و ئالیک بۆ ئەسپەکەی دابین بکا. داهاتی خەڵک هێندە کەم بووە کە تەنانەت هیچ پارەیەکیان بۆ سەردانەدان و بەشە خۆراکی سەربازان و خەرجیەکانی کۆشکی سوڵتان نەماوە. ڕەنگبێ تا ماوەیەک ئەم خەرجیانە لە ڕێی ئەو پارەی کە لە خەزێنەدا هەیە یان لە ڕێگەی ئەو باج و سەرانە زۆرەی کە خراوەتە سەر بازرگان و کرێکاران دابین بکرێ و بخرێتە بەردەست دەسەڵاتدارە چاوبرسی و دڕندخواردووەکان. لەوە پتر ناتوانم باسی ئەوە بکەم کە چۆن نەخۆشی وەک خۆرە کەوتۆتە گیانی ئیمبراتۆرێت و لاوازی ئەکات. ئێمە هەموو ڕۆژێ چاوەڕێی گۆڕانی فراوانتر و خوێنڕێژترین. زاناترین کەسایەتیەکان خۆ لە گرتنەدەستی جڵەوی وڵات و بەرپرسیارێتی ئەم کەشتیە شکاوە دەدزنەوە. بەڵام بەم زووانە دەبەنگ و شێتەکان ئەو کەشتیە لەسەر گابەردێک دەدەن و خۆیان و خەڵکی دیکەش لەناو ئەبەن. جێی سەرسوڕمان نییە کە باڵیۆزی ئینگلترا ئیمبراتۆریەتی عوسمانی بە کابرایەکی پیر و نەخۆش بچوێنێ کە لەبەر زۆری و جۆراوجۆری نەخۆشیەکانی عوسمانی هەیبەت و سامی سەردەمی سوڵتان سلێمانی نەمابوو. ئەوروپاییەکان وردە وردە ترسی ئەو سەردەمەیان لێ دەڕەویەوە. بەڵام لەو کاتەدا ئەوروپاییەکان لەگەڵ یەکتری و لەنێوخۆیاندا تووشی ناکۆکیەکی قووڵ ببوون و نەیانئەتوانی سوود لەم دەرفەتە زێڕینە وەرگرن. وڵاتانی ئەڵمانی بە سەختی تووشی شەڕی ئایینی ببوون و ئیسپانیا دوای مردنی فیلپی دووەم تووشی داڕمان ببوو. وەک تورکیا کەوتبووە سەراولێژییەوە و ڕووسیا بەدەست سەرهەڵدان و ڕاپەڕینی جۆراوجۆرەوە دەیناڵاند و بەریتانیا بە گیروگرفتی نێوخۆیی و پارلەمانییەوە خەریک بوو. بەڵام لەگەڵ ئەوەشدا هەر کام لەو وڵاتە ئەوروپاییانە ئەگە مەبەستیان بایە دەیانتوانی بە تەنها هێرش بکەنە سەر ئیمبراتۆریەتی عوسمانی و لەو ئان و ساتەدا ئیمبراتۆریەتی عوسمانی بە هیچ جۆرێ بەرگریی پێ لە خۆی نەئەکرا. لەم کاتەدا پڕ لە ئاڵۆزی و پەشێویەدا سوڵتانێک هاتە سەر گۆڕەپانەکە کە بە تەواوەتی لەوانی دیکە جیا بوو. کاتێ مورادی چوارەم لە ساڵی 1623 بەرامبەر بە 1032 ی کۆچی کرایە سوڵتان، تەنیا دە ساڵ بەسەر تەمەنیدا تێپەڕ ببوو. ئەویش بەو مانایە بوو کە لانی کەم قەفەز نەیتوانیبوو کەسایەتیەکەی بشێوێنێ. دایکی دووربین و شارەزای موراد کە ناوی کەوسەم بوو جڵەوی دەسەڵاتی گرتە دەست و وەک دایکێکی شەیدای کوڕەکەی کارێکی سەمەرەی ئەنجامدا. کوڕەکەی هاندا تا هاوجنسبازی بکا بەو هیوایەی بتوانێ لەو پیلان و دەرەنجامە مەترسیدارەکانی دەرخالەتی ئافرەتانی حەرەمسەرا لە کاروباری دەوڵەت ڕزگاری بکا. ئەم ڕێگە چارەیە تا ماوەیەک کاریگەر بوو بەڵام هەر کە موراد گەیشتە تەمەنی هەرزەکاری و لە ساڵی 1632 بەرامبەر بە 1041 کۆچی جڵەوی دەسەڵاتی گرتە دەست، ئەم پاژەی ژیانی خۆی بە تەواوەتی لەبیر کرد. موراد لە هەموو ڕوویەکەوە پیاوێکی مەزن بوو، هەیکەلێکی گەورە و پتەوی هەبوو، بە نموونەی دڵڕەقی لە قەڵەم ئەدرا. دوایین سوڵتانێکی بە جەرگ و ئازا کە لە قوستەنتنییە فرمانڕەوایی کردبێ، موراد بوو. چاوانی ڕەش و کاریگەری لە نێو دەموچاویدا کە نیوەی بە ڕیشە خەنەییەکەی داپۆشرابوو، دیمەنێکی تایبەتیان هەبوو. هەمیشە جلی ئەتڵەسی شینی دەپۆشی و لە سەرانسەری ئیمبراتۆریەتەکەیدا لە ئەسپ تاوداندا ڕکابەری نەبوو. لەو سەردەمەدا تیرهاویشتن بە کەوان ورزشێکی نیشتیمانی بوو. تیرهاوێژەکان وەک زۆرانگیرەکانی یۆنانی باستان و یاریزانانی تۆپی پێی ئەمڕۆکە بە قارەمانی نیشتیمانی لە قەڵەم ئەدران و هەر کام لەوانیش لایەنگری فەناتییەکیان هەبوایە، موراد دەیتوانی لەگەڵ باشترینیاندا پێشبڕکێ بکا و ئەیتوانی لە گۆڕاپانی ئەسپتاودانی قوستەنتنیە کە 300 مەتر درێژ بوو تیرێک لەو سەرەوە بهاوێتە ئەم سەر. لە ڕمهاوێژی و شیمشێربازی و نیشانە پێکان بە تفەنگ کەس خۆی لە قەرە نەدەدا. لە زۆران گرتنیشدا بێ هاوتا بوو، هەمیشە ئامادە بوو لەگەڵ باشترین قارەمانانی وڵاتدا زۆران بگرێ. بەوە بەناوبانگ بوو کە هیچ کەس لە دنیادا نەیدەتوانی مستی بکاتەوە. موراد لە یەکەم ڕۆژی دەسەڵاتدێرێکیدا کە بەرەوڕووی قەیرانی یەنیچەرییەکان بووەوە کە بە درێژایی ساڵانی بێ سەروبەریی پێشوو ڕێکوپێکی کۆنی خۆیان لە دەست دابوو، سوێندی خۆیان لە مەڕ ژن نەهێنانیان ژێر پێ نابوو، کوڕانی خۆیان هێنابووە نێو ئەم هێزە و پۆستی گرنگیان پێ سپاردبوون، ئەم بارودۆخە جیاوازییەکی زۆری لەگەڵ سەردەمی سلێماندا هەبوو کە هێزەکانی یەنیچەری تەنها لە لاوانی بەدیاری هێنراو ئەو کۆیلە مەسیحیانەی کە لە جەنگەکاندا بە یەخسیری دەگیران و کەسایەتیان دیار نەبوو پێک دەهات. لە سۆنگەی ئەوەی کە بە درێژایی ساڵانی پێشوو سوڵتانێکی گەندەڵ جێی سوڵتانێکی گەندەڵی دیکەی گرتبۆوە، یەنیچەریەکان لە خستنەڕووی داواکارییەکانیاندا قڕوقایمتر ببوون و ئێستا کار گەیشتبووە ئەو جێی بە سەرونخوون کردنی مەنجەڵەکانیان کە نەریتێکی کۆن بوو، داوایان لە سوڵتانە کرد سەرۆکوەزیر و شازادە لە سەرانی وڵات بکوژێ. موراد ناچار بوو تەسلیمی ئەو خواستە یەنیچەریەکان بێ، بەڵام هەستی بەوە کرد کە زۆر بچووک کراوەتەوە و سووکایەتی پێ کراوە، بۆیە هەر زوو بە زوو بڕیاری دا تۆڵەیان لێ بکاتەوە. لەم ڕووەوە بە هێمنی ژمارێک لە سەربازە وەفادارەکانی دەوروبەری خۆی کۆ کردەوە و لە کاتێکدا کە یەنیچەریەکان بە هیچ شێوەیەک چاوەڕێی ئەم کارە نەبوون، سەرانی یەنیچەریەکانی دەستگیر کرد و خنکاندنی و پتر لە 600 کەسی لە بارەگاکانیاندا لە سێدارە دا. زۆری نەبرد موراد ڕێگەچارەیەکی ئاسانی بۆ چارەسەرکردنی گرفتەکانی وڵات دۆزییەوە، هەر بچووکترین گومانێکی لە یەکێک پەیدا بکردایە فەرمانی ئەدا لە ملی بدەن. لە ساڵی 1637 بەرامبەر بە 1046 ی کۆچی، بە نێوی عەدالەت و دادپەروەرییەوە 25,000 لە خەڵکی ژێر دەسەڵاتی خۆی لە سێدارە دا و لەوانە ژمارەیەکی زۆریشی بە دەستی خۆی سەربڕین. تۆڵە بە سەبرە ئەمما بە زەبرە یان قەرز کۆنەبێ بەڵام نافەوتێ لە دروشمەکانی موراد بوون. موفتی گەورە لەبەر خاتری ئەوەی گلەیی لە بارودۆخی ڕێگاوبانەکان کردبوو ملی بە پەتەوە کرد و سەرۆکی ئۆرکێستراکەی خۆی لەبەر خاتری ئەوەی کە مۆسیقایەکی ئێرانی لێدابوو لە سێدارە دا. لەگەڵ ئەوانەشدا تریاک کێشانی بە تەواوەتی و کێشانی جگەرە و نێرگەلەی لە شوێنە گشتیەکاندا یاساغ کرد. وەک هارونە رەشید حەزی لەوە بوو شەوانە بە جلی ئاساییەوە لە کۆشک دەربچێ و سەردانی قاوەخانەکان بکا و ئەگەر لەو کاتەدا یەکێک بیبینایە کە قەنە یان نێرگەلە دەکێشێ خۆی پێ دەناساند و دەم و دەست لە ملی کابرای ئەدا. جارێکیان باخەوانی کۆشک و ژنەکەی لە کاتی کێشانی نێرگەلەدا دیت فەرمانی دا قاچی هەردووکیان ببڕنەوە و لە کاتێکدا کە قاچیان خوێنی لێ دەچۆڕایەوە ئەم دوو بەخت وەرگەڕاوەی بۆ عیبرەت نیشانی خەڵک دەدا. ئاشکرایە کە دوای ماوەیەک جڵەوی دڕڕەقی و دڕندخواردوویی موراد لە دەست خوێی دانەما و خەڵکی بە تۆمەتی سەیر و سەمەرە شکەنجە دەدا، جارێکیان کابرایەکی ڤینیزی بە نێوی زانتی ژوورێکی زیادەی لە سەربانی ماڵەکەی خۆی دروست کردبوو، موراد بە بیانووی ئەوەی کە ئەم کابرایە دەیەوێ لە دوورەوە سەیری ئافرەتانی حەرمسەرا بکات، فەرمانی دا بە جلی ژێرەوە لە سێدارەی بدەن. جارێکیشیان باجفاکارێکی فرەنسی ژوانێکی نهێنی لەگەڵ ئافرەتێکی تورکدا دادەنێ. بە بیستنی ئەمە موراد فەرمانی دا کابرای چارەڕەش لە چوار مێخ بدەن. بە سەعات لە سەر دیواری کۆشکێکدا دادەنیشت و بە تفەنگ تەقەی لەو ڕێبوارە بێ تاوانانە ئەکرد کە بە بن دیواری کۆشکدا تێپەڕ دەبوون و لانی کەم ڕۆژی دە کەسی بەم شێوەیە دەکوشت. جارێکی دیکە فەرمانی دا تاقمێک لە ئافرەتانی حەرەمسەرا کە لە نێو چیمەنی بەردەم حەرەمسەرادا دانیشتبوون و پێکەوە قسەیان ئەکرد بە تاوانی ئەوەی گاڵە گاڵەیان کردووە لە دەریادا نغرۆ بکەن. ڕۆژێکیان دیتی ئەو بەلەمەی کە تاقمێک لە ئافرەتانی حەرەمسەرای تێدا بوو لە بابی عالی نزیک دەبۆوە فەرمانی دا تۆپباران بکرێ، کاتێک سواری ئەسپ دەبوو و دەچوو دەگەڕا هەر بەخت وەرگەڕاوێک کە بە پێی پێشی بکەوتایە یان ڕێی لێ بگرتایە خێرا دەیسپاردە دەست جەلاد. زۆر ڕووی داوە ئەم سوڵتانە ستەمکارە بە تیروکەوان دڵی موسافیرە چارەڕەشەکانی کون کردبێ. موراد چووبایە هەر جێیەک قەرە عالی سەرۆکی جەلادەکانی لەگەڵدا بوو، ئەویش ژمارەیەکی زۆر بزمار و هۆرەی ئاسن و چەکوشی بۆ وردکردنی دەست و پێی خەڵک و قوتوی پڕ لە تۆزی کوێرکەری بە پەرپشتێنەوە بوو، لە کاتی دیکەدا کە هەستی دڕندخواردوویەکەی کەم دەبۆوە، ئینجا حەزی دەچووە سەر ئازاری ئافرەتانی حەرەمسەرا. بەپێی گێڕانەوەی سێر جۆرج کورتاب کە لەو سەردەمەدا سەردانی قوستەنتنیەی کردووە، سوڵتان حەوزێکی مەلەوانی هەبوو کە لە بەردی سماق دروست کرابوو، نێوەڕاستیشی دوورگەیەکی پڕ لە دار و تەختەی تێدا بوو. بۆ ئەوەی کەس نەتوانێ حەوزەکە ببینێ و نەوێرێ لێی نزیک بێتەوە. لە دەوروبەری حەوزەکە حەسارێکی دروست کردبوو فەرشی جۆراوجۆری پێ هەڵواسیبوو. موراد کەنیزەکانی حەرەمسەرای ناچارە کرد خۆیان ڕووت کەنەوە و بچنە نێو ئاوی حەوزەکەوە، ئینجا بە تفەنگە چاچمەزەندەکەی کە زیانێکی ئەوتۆی نەدەگەیاند، سێرەی لێ دەگرتن و جاری واشەبوو ئاوی حەوزەکەی هێندە زیاد دەکرد کە کەنیزەکان تێیدا نقوم دەبوون و بۆ ڕزگارکردنی گیانی خۆیان دەکەوتنە تەقەلا و ژمارێکی زۆریشان کە مەلەوانیان نەدەزانی دەخنکان. کاتێ سوڵتان لەو گەمە دڕندانەیە تێر دەبوو فەرمانی دەدا خواجە سەراکان ئاوی حەوزەکە پەتاڵ بکەن و ئەو ئافرەتانەیش کە نەمردوون ڕزگاریان بکەن. لەو سەردەمەدا قوستەنتنیە لەو پەڕی هەژاری و چارەڕەشیدا بوو. لە ساڵی 1637 بەرامبەر بە 1047 ی کۆچی بە هۆی تاعوونەوە ڕۆژانە پتر لە 500 کەس گیانیان لە دەست دەدا. بازرگانێکی ئینگلیزی بە نێوی ئابڵ کۆک کە لەو سەردەمەدا لە قوستەنتنیە بووە لە نامەیەکدا بۆ ماڵ و مناڵەکەی بە ناهومێدیەوە نووسیوێتی. لە کاتەکانی ڕۆژدا دەرچوون لە ماڵەوە بێ مەترسی نیە و بە شەویش لە سەرانسەری شاردا گیانلەبەرێک بەرچاو ناکەوێ. سەگەکان بەهۆی برسێتیەوە هێندە بێ پەروا و ڕووقایم بوون کە پیاو ناوێرێ لێیان نزیک بێتەوە. خەڵک کڕین و فرۆشتن بە تەرمی مردووەکانیان دەکەن، پەرێشانی خەڵک ناهێندرێتە پێش چاو، مومکین نییە ئێوە بتوانن لەو حاڵەتە تێبگەن. تکاتان لێیەکەم داوا لە خەلک بکەن کە لە کڵێساکان دوعامان بۆ بکەن. لە بارودۆخێکی وەها شەپڕێوداین و وا تووشی برسێتی بووین کە تەنانەت مشکیش ئەخۆین. سوڵتان هەموو ئەو بەدبەختی و ناکامیانەی بە ئاسایی وەرگرت و فەرمانی دا 50 کەس لە سەرانی وڵات بە تۆمەتی ئەوەی نەیانتوانیوە پێشبینی ئەم گرانییە بکەن لە کاتێکدا کەس نەیدەتوانی پێشبینی ئەم بارودۆخە بکا لە سێدارە بدەن. سەبارەت بە تاعوون وتی ئەمساڵ هاوین خواوەند خەڵکی هیچ و پووچ سزا دەدا. ڕەنگ بێ لە زستانیشدا نۆرەی خەڵکی باش و دروستکار بێ. موراد بە هەموو دڕڕەقی و دڕندخواردوویەکەیەوە لانی کەم وەک سوڵتانەکانی دیکە دامەزرێنەری ئیمبڕاتۆرێتی عوسمانین دلێر و بەجەرگ بوو. لە ساڵی 1638 دا بەرامبەر بە ساڵی 1048 ی کۆچی، یەکەم لەشکرکێشیی مەزنی خۆی لە دژی ئێران ئەنجام دا و بە پێی نەریتی باوی کۆن کە دەبوایە خۆی لەو دەستبەسەراگرتنەدا بەشدار بێ شاری بەغدای داگیر کرد. سلێمانی قانوونی جارێک ئەم شاری لە ساڵی 1534 بەرامبەر بە 940 ی کۆچی داگیر کردبوو. خستبوویە سەر ئیمبراتۆرەتی عوسمانی، بەڵام جێنشینەکانی لە دەستیان دابوو. لە هەشتی سێی ساڵی 1638 بەرامبەر بە زولقەعدەی ساڵی 1047 ی کۆچی، لە ئسکۆداری کەناری ئاسای بسفۆر هەڵدرا و سوپای مەزنی سوڵتان سەفەری 110 ڕۆژی خۆیان ڕوو سنوورەکانی ئێران دەست پێکرد. سەفەرێکی وا دوور و درێژ پێویستی بە لانی کەم زۆری لە کەرەسەی ڕەفاه و خۆشگوزەرانی هەبوو. موراد بە پێچەوانەی سلێمان کە لە کاتی شەڕدا بە ژیانی ئاسایی سەربازی قەناعەتی دەهات، فەرمانی دا شانزە لە ئافرەتەکانی حەرەمسەرای بۆ سواری چەند گالیسکەیەک بکەن و بەهۆی خواجە سەرایانەوە پاسەوانیان لێ بکرێ و لەم سەفەرەیدا لەگەڵی بن. ئۆردوگای ئسکۆدار بە شکۆ و سەربازیی ڕۆژهەڵاتی خۆی بریسکێکی تایبەت بە خودی هەبوو. ئێستا هەموو شتێک ئامادەی ئەم ڕێپێوانە دوور و درێژە بوو، ژماری سوپا بەو خەڵکەی کە لە گوندەکانی سەر ڕێگا بە سەرباز دەگیران لە زیادبووندا بوو و سوپا وەک زێیەکی پان و ڕەنگاوڕەنگی لێ هاتبوو کە سەربازە لادێیەکان وەک جۆگەلەی بچووک دەڕژانە ناویەوە و وای لێ هات ژماری سوپاکەی موراد گەیشتە نیو ملیۆن کەس و هیچ کەسێ لەو سەردەمەدا توانای ئەوەی نەبوو خۆی لە بەرامبەر ئەم سوپایەدا بگرێ. لە شانزەی تشرینی دووەمی ساڵی 1638 بەرامبەر بە چواردەی ڕەجەبی ساڵی 1048 کۆچی، ئاڵای لەشکری عوسمانی لە بەرامبەر شاری بەغدا هەڵدرا و موراد بەغدای گەمارۆ دا. سەربازگەی ئێران بە نائومێدیەوە بەرگری دکرد و مورادیش بە شەخسی خۆی هێزی بزوێنەری پێویست و سەرکەوتووبەخشانەی دەدایە سوپاکەی و دەیوروژاندن. لەگەڵ سەربازاندا سەنگەری لێدەدا و سەبارەت بە دیاریکردن و تۆپبارانکردنی بنکەکانی دوژمن ڕا و سەرنجی خۆی دەخستە ڕوو، سەرڕای ئەوەش کە بەردەوام سەردانی چادرەکانی حەرەمسەرای کرد، بەڵام ئەغڵەبی شەوان زینی ئەسپەکەی خۆی لە جیاتی بالیف لە ژێر سەر دەنا. لە یەکێک لە هێرشەکاندا سەربازێکی کەتەی ئێرانی لە حەساری بەغدا هاتە دەر و داوای کرد کە بەجەرگترین سەربازی تورک بێتە شەڕی و لەگەڵی دەسەویەخە بێ. موراد بە بێ دوودڵی و دواکەوتن خۆی چوە مەیدانەوە و بە یەک لێدانی شمشێر سەری کابرای تا چەناگە قەڵاشاند و کردی بە دوو لەتەوە. لە کۆتایی ئەو ساڵەدا عوسمانیەکان توانیان دەست بەسەر بەغدادا بگرن و موراد فەرمانی دا سەربازی نێو سەربازگەکە قەتڵوعام بکەن. ئەم قەسابیە لە ماوەی یەک ڕۆژدا ئەنجام گردرا و لەو 30,000 کەسەی کە لەم سەربازگەیەدا بوون تەنها 300 کەسیان لێ قوتار بوو. لەم بەینەدا ڕووداوێکی ترسناکی دیکەش ڕوویدا. ئەویش ئەوە بوو کە لە ئاکامی تەقینەوەی عەمبارێکی باروت بە ڕێکەوت چەند سەربازێکی تورک کوژران. موراد بە ئەندازەیەک ڕقی هەستا کە بڕیاری دا 30,000 کەسی دیکە بکوژن. بەڵام ئەمجارەیان دانیشتوانی بێگوناهی شار کە زۆربەیان ئافرەت و مناڵ و پەککەوتە بوون، بوونە قوربانی. موراد زۆر حەزی لە پڕوپاگەندە کردن بوو، بۆیە بڕیاری دا ئاهەنگی ئەم سەرکەوتنەی خۆی بە شێوەیەک لە قوستەنتنیە بگێڕێ کە تا ماوەیەکی زۆر دانیشتوانی پایتەخت لە بیریان نەچێتەوە. بۆ مەبەستە کاتی گەڕانەوە و ئەو کاتەی کە گەیشتە نزیک قوستەنتنیە، فەرمانەکانی خۆی لە ڕێگەی کۆتری نامەبەرەوە بە سەرانی وڵات ڕاگەیاند. ئنجا کاتێ وەک سەرکەوتوویەکی جەنگ هاتە نێو قوستەنتنیەوە بە شکۆ و گەورەییەکی وا کە نایەتە سەر زمان چووە بابی عالی. ئەو لە کاتێکدا کە سواری ئەسپە جەنگیە ڕەشەکەی بوو، زێیەکی تایبەتی کە لە شەڕدا دەیپۆشی و تان و پۆکەی لە زێڕ و پۆڵا بوو کردبووە بەر خۆی و کەوڵە پڵنگەکەشی بە سەر شاندا دابوو کە لاچکەکانی بە دەرزییەکی ئەڵماس وێکێندرابۆوە و مەندیلێکی گەورەی لە سەر نابوو کە سێجەقەی ئەڵماسی پێوە کرابوو. حەوت ئەسپی زین و بەرگ بە ئەڵماس نەخشێندراو و 22 کەس لە ئەشراف و ئەفسەرانی ئێرانی، کە هەر یەکەی زنجیرێکی زێڕیان لە ملدا بوو بە دوایدا دەڕۆشتن. تامەزرۆیی خەڵک بۆ دیتنی سوڵتان بە ڕادەیەک زۆر بوو کە خەڵک تەنانەت لە سەربانەکانی خۆیان کۆببوونەوە بەڵکو بتوانن لە دوورەوە چاویان بە سوڵتانی قارەمان و سوپا سەرکەوتووەکەی بکەوێ کە کەمەرەیان لە ژێر باری دەسکەوت و غەنیمەکانی شەڕدا چەمابۆوە. تێکڕای کەشتیەکان وەک ڕێزلێنان تۆپیان دەقاند و ئەمەش بە شێوەیەک بوو کە دەتگوت دەریا ئاگری گرتووە. ئەوە دوایین جار بوو کە سوڵتانێکی قارەمان و سەرکەوتووی جەنگ دەگەڕایەوە پایتەخت، بەڵام موراد توانیبووی دەست بەسەر بەغدادا بگرێتەوە و سەرەڕای هەموو دڕڕەقی و خوێنڕێژەکەی کە لە. لە سۆنگەیەوە سەرتاسەری ئیمبراتۆریەتی عوسمانی نوقمی خوێن ببوو، لانیکەم دەکرێ بڵێین کە بەم کارەی خۆی توانیبووی بۆ ماوەیەکی کاتی وڵاتەکەی لە داڕمان و لەناوچوون ڕزگار بکات. موراد لە شوباتی ساڵی 1640 بەرامبەر بە زیلقەعدەی ساڵی 1049 کۆچی لە کاتێکدا کە بەهۆی زیادەڕۆیی لە مەیخواردندا تووشی تایەکی سەخت ببوو لە سەرەمەرگدا بوو دوا فەرمانی خۆی لەمەڕ لە سێدارەدانی ئیبراهیمی برای دەرکرد کە دەبووە جێگری خۆی چونکە بۆ خۆی مناڵی نەبوو. وا پێدەچوو کە موراد حەزی لێبووبێ ناوی وەک سوڵتانی مەزنی سیلسیلەی عوسمانی لە مێژوودا تۆمار بکرێ و نەیویستووە ئیمبراتۆرێتەکەی بسپێرێتە دەست جێگرێکی نەشیاو. بەڵام جێبەجێکردنی ئەم فەرمانە لەلایەن شاژنی دایک کەوسەمەوە تەگەرەی خرایە بەردەم، چونکە وای لێکدابووە کە ئەگەر ئیبراهیم بمرێ ئەوا دەسەڵاتەکەی ئەویش کۆتایی پێدێ، بۆیە لە پەیامێکدا بە درۆ بە مورادی ڕاگەیاند کەوا ئیبراهیمیان خنکاندووە. موراد بە بیستنی ئەم هەواڵە زەردەخەنەیەکی سامناکی کرد و مرد. ئازیزان و خۆشەویستانی دەنگی خاک لە ماوەی ڕابردوودا ئەم ئەڵقەیەمان پێشکەش کردن کاتێکی خۆش. ئەڵقەی حەوتەم، ساڵانی قەفەس. ئیبراهیم 24 ساڵان بوو، لە دوو ساڵییەوە لە قەفەسدا زیندانی کرابوو، لە سەردەمی دەسەڵاتداریەتی مستەفا و عوسمان و موراد لە نێو قەفەسدا بەسەری بردبوو. هیچ زانیارییەکی سەبارەت بە سیاسەت و بەڕێوەبردنی جەنگ و شتی لەو بابەتەوە نەبوو. سەرانسەری ژیانی لە دڵەڕاوکێ و مەترسی خنکاندندا بەسەر بردبوو. هەر بۆیە کاتێ سەربازەکان هاتنە نێو قەفەزەوە و پێیان ڕاگەیاند کە بووەتە سوڵتان بڕوای نەکرد و پێی وابوو هاتوون بیکوژن و بە یارمەتی کەنیزە نەزۆکەکان هەرچی کەرەسە و کەلوپەلی نێو ماڵی بە بەردەستاندا هات خستیە پشت دەرگای ژوورەکەی و تێیدا سەنگەری گرت. هەموو هەوڵەکان بۆ ڕازیکردن و هێنانە دەری لە پشت ئەم سەنگەرە لەگەڵ شکستدا بەرەوڕوو بوونەوە. سەرەنجام سەرۆکوەزیران ڕێگە چارەیەکی دۆزییەوە، ئەویش ئەوە بوو کە فەرمانی دا تەرمی موراد بێننە حەوشەی قەفەزەوە و لە ئیبراهیم پاڕانەوە کە لە پەنجەرەی نهۆمی سەرەوە ڕا سەیری تەرمی موراد بکات. ئیبراهیم بە بینینی تەرمی موراد بۆ چەند ساتێ لە ترسان و لە خۆشیاندا ڕەق وەستا. ئینجا بە ڕاکردن لە قاڵدرمەکان هاتە خوارێ و لە دەوری تەرمی موراد سووڕی و هاواریە کرد، ئاخیرەکەی قەسابی ئیمبڕاتۆریەت لەنێو چوو. هەر کە ئیبراهیم لە سەر تەخت دانیشت دەرکەوت کە پیسترین و بێ کەڵکترین سوڵتانی عوسمانییە. وێنەیەکی ماوە لەو وێنەیەدا ڕوخسارێکی مۆن و ڕەش هەڵگەڕاوەی وەک سەرخۆشانی هەیە و مەندیلەکەی بەلایەکدا لار بۆتەوە. لەو ساتەوەی کە لە سەر تەخت دانیشت تەنها یەک بیری لە مێشکدا بوو ئەویش ئەوە بوو کە چۆن تۆڵەی ساتە بەفیڕۆچووەکانی تەمەنی لە ژیان بکاتەوە. بە ڕادەیەک لە ڕابواردن و خۆشگوزەرانیدا زیادەڕۆیی ئەکرد کە تەنانەت ئافرەتانی حەرەمسەرا لێی کەوتنە تەقە و ناڕەزاییان دەربڕی، پێویست ناکا باسی ناڕەزایەتی سەرانی وڵاتیش بکەین هەر لێی ئەگەڕێین. دایکە تینووە دەسەڵاتەکەی ئیبراهیم واتە کەوسەم لە بەڕێوەبردنی کاروباری حەرەمسەرادا ناشی نەبوو، بۆیە سێ سوڵتانی بەخێو کردبوو، سێ جاریش ببووە شاژنی دایک، بۆیە جارێکی دیکە ڕێگەی بەنێوبانگی دابینکردنی کەرەسەی خۆ سەرگەرمکردنی سوڵتانی گرتەبەر و بە دەیان کچی لاوی پەری ڕوخساری ناردە سەر جێگەی سوڵتان. گرتنەبەری ئەم ڕێگەیە هۆکارێکی دیکەشی هەبوو، ئیبراهیم سەرەڕای ئەوەی کە لە ڕاددە بەدەر حەزی لە نزیکی ئافرەتان بوو، جارە جارە بە هۆی بێ توانایی جنسیەوە لە حاڵی خۆی بێزار دەبوو. دایکی نیگەرانی ئەوە بوو نەوەکا هیچ کوڕێک یان جێگرێکی لە دوا بەجێ نەمێنێ و وەجاخ کوێر بێ، چونکە ئیبراهیم دوایین پاشماوەی سیلسیلەی عوسمانی بوو. سەرەنجام پاش دوو ساڵ لە گرتنە دەستی دەسەڵات لە لایەن ئیبراهیمەوە یەکەم مناڵ لە کۆی دە مناڵەکانی لە دایک بوو. ئیبراهیم بەختی هەبوو بەر لەوەی یەکەم مناڵی چاو لە دنیادا هەڵبێنێ، کەوسەم بردبوویە لای جادووگەرێک بە نێوی جین چی حوسەین یان حوسەینی جنگر کە ئیدعای ئەوەی ئەکرد ئەتوانێ وابکا پیاو مناڵی لێوە پاش کەوێ. جادووی ئەم کابرایە لەگەڵ لە دایک بوونی یەکەم مناڵی ئیبراهیم تێکی کرد و ئیبراهیم کابرای جادووگەری خەڵات کرد و پلەوپایەکی گرنگی ئایینیشی پێ بەخشی و سەروەتێکی زۆری بەسەردا باراند. بێ توانای جنسی ئیبراهیم کە بە درێژایی تەمەنی لەگەڵیدا بوو، سەرچاوەی لە حەزی بێ سنوور و تینوێتی جنسی ئەو کابرایەدا بوو کە بەرامبەر بە ئافرەتان هەیبوو. زۆری پێ نەچوو کە ئافرەتانی حەرەمسەرای لەبەر چاو کەوتن و ناچار بوو لەگەڵ ئەو کەنیزانەدا بخەوێ کە مافی ناڕەزایەتیان دەربڕینیان نەبوو. لەم کارەدا دایکیشی نەیدەتوانی یارمەتی بدا، بەڵام کەسێکی دیکە هەبوو کە وێڕای ئەوەی سوڵتانەی ئیبراهیم بوو، دەڵاڵێکی باشیش بوو. شەکەرپارە کە سوڵتانەی ئیبراهیم بوو دوژمنی بابە کوشتەی کەوسەمیش بوو. شەکەرپارە یەکێک بوو لەو ئافرەتانەی کە سوڵتان زۆر کەیفی پێیەها و شارەزایی و تواناییەکی باشی هەبوو لە دۆزینەوە و ڕەوانەکردنی کچانی لاوی پەری شێوە بۆ باوەشی سوڵتان. شەکەرپارە گەیشتبووە ئەو قەناعەتەی کە ئەگەر بتوانێ کچی جوان و دڵخوازی سوڵتان بۆ کەیف و زەوقی سوڵتان ڕەوانە بکا و بە سوڵتانیان بناسێنێ، دەسەڵات و پلەوپایەکی باشی ئەبێ و قەت لەبەرچاوی سوڵتان ناکەوێ. بەم پێیەی ئیبراهیم گالیسکەیەکی بەخشڵ نەخشێندراوی پێ بەخشیبوو کە شەکرپارە بە مەبەستی دۆزینەوەی کچی جوان سەری شوێنی لە بابەت گەرماوە گشتیەکانی پێ دەدا. ئەگەر لەم سەردانانەدا شەکرپارە چاوی بە کچی موفتی گەورە نەکەوتبایە کە خەریکی خۆ شوشتن بوو ئەو قەد ئەم نهێنیەی ئیبراهیم ئاشکرا نەدەبوو قەدیش ئاوا ڕیسوا نەدەبوو. شەکەرپارە هەواڵی ئەوەی دایە سوڵتان کەوا جوانترین کچی قوستەنتنیەی دۆزیوەتەوە. ئیبراهیم بە بیستنی ئەم هەواڵە کاردانەوەیەکی خێرای لە خۆی نیشان دا و ئەیویست بە هەر نرخێ بێ ئەم پەری شێوەیە تام بکا، بەڵام بۆی دەرکەوت کە بەدەستهێنانی کچی کەسایەتیەکی وا پایەبەرزی ئایینی کارێکی هێندە ئاسان نییە. تەنیا یەک ڕێگە هەبوو، ئەو ڕێگەیەش ئەو بوو کە ئیبراهیم هەڵیبژارد، بە دوای موفتیدا نارد و لە کاتێکدا کە موفتی لە ترسان واقی وڕمابوو، خوازبێنی لێ کرد و کچەکەی لێ خواست. کاری وا لە مێژووی سلسلەی عوسمانیدا کە تێکڕای سوڵتانەکانی کوڕی کەنیزەکان بوون، ڕووی نەدابوو. بە تایبەت کە موفتی هەندێ پڕوپاگەندەشی سەبارەت بە زیادەڕۆییەکانی حەرەمسەرا بیستبوو، بەڵام ئەوەشی دەزانی کە ئەگەر بە ئاگایی و لێزانییەوە هەنگاو نەنێ، ڕەنگبێ سەری لەسەر دانێ. بۆیە لە وەڵامدا گوتی هیچ شتێک تر لەو کارە خۆشحاڵی ناکا ئەگەر بێت و کچەکەی ببێت بە هاوسەری سوڵتان. بەڵام هەر وەکو سوڵتانیش ئاگادارە پێچەوانەی شەرعە ئەگەر پیاوێکی ئایینی بە زۆر کچەکەی خۆی بە مێرد بدا، بۆیە بەڵێنی دا کە هەموو هێز و توانای خۆی بۆ ڕازی کردنی دڵی کچەکەی بخاتە گەڕ، بەڵام ئەگەر دیسان کچە ڕازی نەبوو ئیدی ئەو هیچ گوناهێکی نیە و ئۆباڵی ئەم کارەی ناکەوێتە ئەستۆ. هەر وەک مەزەندە کرا دوای چەند ڕۆژێک موفتی زۆر بە ئەدەبەوە وەڵامی کچەکەی خۆی گەیاندە سوڵتان و ئەویش ئەوە بوو کە مێردی پێ ناکا. ئیبراهیم کە ئەمەی زۆر بەلاوە گرنگ بوو ڕقی هەستا و فەرمانی بە شەکەر پارە دا کە هەر چۆنێ بێ کچی موفتی وا لێ بکا کە ڕازی بێ. کاتێ شەکەر پارەش لەو کارەدا شکستی خوارد، ئیبراهیم فەرمانی دا چاودێری کچەکە بکەن و ڕۆژێکیش ڕاسپێرراوەکانی کچەکەیان ڕفاند و هێنایانە حەرەم سەراوە. ئێستا کچی موفتی گەورە دەبوو بە ترس و سەرسامەوە لەو دیمەنە پڕ لە شەرمەزارییانەی حەرەم سەرا بڕوانێ، بەڵام ئەو کچێکی چاونەترس بوو. چەندین شەو و ڕۆژ بەرگری لە خۆی کرد و ئامادە نەبوو بچێتە پاڵ سوڵتانەوە و سەرەنجەم سوڵتان ناچار بوو بە سەرزەنشت و سووکایەتی پێکردنەوە بینێرێتەوە لای باوکی. لەوێ بەدواوە موفتی گەورە بوو بە دوژمنی بابەکوشتەی سوڵتان و سوێندی ئەوەی خوارد کە تا سوڵتان نەکوژێ ئۆقرە ناگرێ. لەم بگرە و بەردەیەدا ئیبراهیم بە ڕێنمایی دایکی دەستی کرد بە لەنێوبردنی سەرانی وڵات و گەورەکانی نێودەوڵەت. کاتێ کەوسەم لای ئیبراهیم شکایەتی ئەوەی کرد کە ئازەڵای پێویست بۆ سووتاندن لە نێو سوپاکانی حەرەمسەرا ڕاینادرێتێ، ئیبراهیم سەرۆک وەزیرانی دەستگیر کرد و دواتریش لە سێدارەی دا. کاتێ کە ژمارەیەک لە خواجە سەراکان لە ڕێی حاجەتدا بە دەستی چەتە دەریاییەکان ڕووت کرانەوە و بە پەلبەستکراوی برانە دوورگەی کرد، ئیبراهیم لەشکرکێشییەکی سەرشێتانەی بۆ ئەو دوورگەیە کرد و ئەوەش لە کاتێکدا بوو کە کرد ماوەی کۆماری ڤینیس بوو. لە نێوان کۆماری ڤینیس و دەوڵەتی عوسمانیدا پەیمانی ئاشتی هەبوو. ئەم شەڕە بووە هۆی گەمارۆدانی قەڵای کاندی کە چەپەری سەرەکی دوورگەکە بوو. 25 ساڵی ڕەبەق لە بەرامبەر تورکەکاندا وەستا و بەرگری کرد. کردەوە سەیر و ناوازەکانی ئیبراهیم زۆر لە کار و کردەوەی شێتان دەچوو تا لە مرۆڤی ئاسایی. ڕیشی خۆی بە دەنکە ئەڵماس دەڕازاندەوە و مەیلێکی نەخۆشانەی بەلای بۆنی عەمبەردا هەبوو. ئەو بۆنەی لە ڕیش و جل و تەنانەت پەردەکانی ژوورەکەشی دەدا، کاتێ یەکێک لە ژنەکانی حیکایەتی پاشایەکی بۆ دەگێڕایەوە کە هەمیشە جلی لە کەوڵی سمۆرە دووراوی پۆشیبوو، ئیبراهیم بڕیاری دا ببێ بە پاشای کەوڵە سمۆرە پۆش و فەرمانی دا تێکڕای جل و پەردە و تەنانەت دیوارەکانی ژوورەکەی بە کەوڵی سمۆرە بڕازێنەوە. تەنانەت قاپووتی لە کەوڵە سمۆرە دروستکراو بە بەر پشیلەکانی کۆشکیشدا بکەن. بەڵام دۆزینەوەی ئەو هەموو کەوڵە سمۆرەیە کارێکی هێندە ئاسان نەبوو. بۆیە بۆ ئەم مەبەستە ئیبراهیم دیوانی هومایۆنی کۆکردەوە و فەرمانی دا لە سەرانسەری ئیمبڕاتۆریەتەکەیاندا بە دوای کەوڵە سمۆرەدا بگەڕێن و سمۆرە ڕاو بکەن. لەگەڵ ئەوەشدا تەواوی ئەم کارە سەرشێتانانە بە بەراورد لەگەڵ ئەو کارەساتە سامناکەی کە لە دوای دواییەکانی سەڵتەنەتە 18 ساڵیەکەیدا بووە هۆی قەتڵ و عامی ئافرەتانی حەرەمسەرا بە شتێکی ئاسایی لە قەڵەم ئەدرێن. ئەم کارەساتە جەرگ بڕە کاتێ دەستی پێکرد کە شەکەرپارە هەواڵی ئەوەی گەیاندە سوڵتان کەوا لە شەردا پڕوپاگەندەی ئەوە هەیە گوایە یەکێ لە ئافرەتانی حەرەمسەرایان لە پاڵ پیاوێکدا دیوە. ئاشکرایە کە شتی وا مەحاڵ بوو، چونکە شەکەرپارە لە گێڕانەوەی پڕوپاگەندەکاندا نە باسی وردەکاری و چۆنێتی دیتنەکەی دەکرد و نە ناوی ئافرەتەکەشی دەهێنا. بەڵام ئیبراهیم پێویستی بە بەڵگە و شاهید نەبوو بۆیە باوەڕی بە قسەکانی شەکەرپارە کرد و قزڵەر ئاغای ڕاسپارد تا ئەو ئافرەتە بدۆزێتەوە. چەند ئافرەتێکی حەرەمسەرا خرانە بن ئەشکەنجە و ئازارەوە، بەڵام ئەوە هیچ سوودێکی نەبوو و نێوی کەسیان نەدرکاند. دیار نییە ئاخۆ سەبارەت بەمە ڕێکەوتنێ لە نێوە ئافرەتانی حەرەمسەرادا هەبووە، یان ئەوەتا لە بنەڕەتدا ئافرەتێکی وەها لە نێویاندا نەبووە و ڕووداوێکی وا کە شەکەرپارە باسی لێوە کرد، درۆ و بوختانی هەڵبەستراو بووە. ئیبراهیم سێ ڕۆژی تەواو بە ڕق و قینەوە لە دەوروبەری حەرەمسەرا پیاسەی دەکرد. کاتێ محەمەدی کوڕی کە هێشتا بۆ هاویشتنە نێو زیندان بچووک دەهاتە پێش چاو، گاڵتەیەکی نابەجێی کرد. سوڵتان وا تووڕە بوو کە خەنجەرە بەخشڵ نەخشێنراوەکەی لە کالان دەرهێنا و لە دەموچاوی کوڕەکەی دا. برینێکی قووڵ و کوشندە نەبوو، بەڵام محەمەد تا دوا ساتی ژیانی شوێنی ئەم برینەی بە دەموچاوەوە ما. سەرەنجام ئیبراهیم بڕیاریدا دەستبەکار بێ و وەک بەڕێوبەری قوتابخانەکە کاتێ قوتابی کتنکەر لە ڕیز نایەتە دەرەوە و دان بە هەڵەکەی دانانێ، تەواوی قوتابیان تەمبێ کا. ئەویش بڕیاریدا تێکڕای ئافرەتانی حەرەمسەرا سزا بدات. هیچ کەس و تەنانەت قزڵەر ئاغاش نەیدەتوانی پێشبینی ئەوە بکا کە ئیبراهیم بەتەمای چییە. ئیبراهیم بڕیاریدا جگە لە شەکەرپارە تەواوی ئافرەتانی حەرەمسەرا کە ژمارەیان خۆی لە 280 ئافرەت دەدا لە دەریان بهاوێ و لە نێویان دا بەرێ، بۆیە دەسە دەسە ئافرەتانی حەرەمسەرایان لێکدی بەستن و خستیاننە نێو ئەو جەواڵە گەورانەی کە بەردیان لە بن کرابوون و بردیاننە کەنار دەریا و هەر جەواڵێکیشیان خستە نێو بەلەمێکەوە و دواتر ئەو چەند بەلەمە بە پەتێکەوە لە بەلەمێکی گەورەتر بەست بۆ ئەوەی خواجە سەراکان بتوانن لە کەنار دەریا دووریان بخەنەوە و لە نێوەڕاستی دەریادا نغرۆیان بکەن. تێکرای ئافرەتانی حەرەمسەرا نغرۆ بوون جگە لە یەکێکیان نەبێ کە سەری جەواڵەکەیان باش نەبەستبوو توانیبووی بە هەوڵ و تەقەلایەکی زۆر لە سەر ئاو بمێنێتەوە. کەنیزەی ناوبراو دەستی بە هات و هاوار و یاری دەخواستن کرد و کەشتیەکی فەرەنسایی کە بەوێدا تێپەڕی ڕزگاری کرد بەر لەوەی کە سەرەنجام بگاتە پاریس ئەو کارەساتەی کە بەسەر خۆی و ئافرەتانی حەرەمسەرادا هاتبوو بۆ ئەوانەی لەناو کەشتیەکەدا بوون گێڕابۆوە. بەر لەوەی هەواڵی ئەم ڕووداوە وەک پڕوپاگەندە بە نێو قوستەنتنیەدا بڵاو ببێتەوە، ڕووداوێکی دیکە ڕوویدا کە شایەتی بۆ ڕاستی ئەم کوشتارە سامناکە ئەدا. یەکێ لەو 300 مەلەوانانەی قوستەنتنیە لە کاتی تێپەڕین بە بسفۆردا، لە کاتێکدا کە خۆی بە سەر لێواری بەلەمەکەیدا شۆڕ کردبۆوە و لە پاشماوەی کەشتیەکی نغرۆبوو دەگەڕا لە قووڵایی دەریادا، چاوی بە هەندێ شت دەکەوێ کە دەجووڵێن. بە پەلە خۆی دەهاوێتە نێو ئاوەوە. هەرچەندە ئەو کاتە هێشتا چاویلکەی ژێرئاو نەدۆزرابۆوە، بەڵام مەلەوانەکان دەیانتوانی بچووکترین شتەکان لە قووڵایی دەریادا ببینن. زاری خۆیان پڕ لە ڕۆنی شل دەکرد و هەر کە دەگەیشتنە نزیک شتەکانی دەریا ڕۆنەکەیان ڕۆ دەکرد و لە ژێر ئاو وەک خرۆکەی ورد و بریسکەداری لێهاتوو مەلەوانەکان دەیانتوانی هەموو شتێ و تەنانەت دەرزییەکیش بدۆزنەوە. مەلەوانی نێوبراو گێڕایەوە لە قووڵایی دەریادا ژمارەیەکی زۆر کیسەی سەرگرێدراوی دیوە کە لە شێوەی ئەستوونی لەگەڵ جووڵەی شەپۆلەکانی دەریادا لاژەلاژیان بووە و کاتێ سەری یەکێکیانی کردۆتەوە چاوی بە تەرمی چەند ئافرەتێک کەوتووە و لە ترسان ڕای کردووە لە سەر ئاو کەوتۆتەوە. لە ماوەی چەند ڕۆژێکدا ئەم هەواڵە بووە قسەی سەر زمانی کۆڕ و کۆمەڵی شاری قوستەنتنییە و ئەمەش باشترین دەرفەتی دایە دەست موفتی گەورە تا تۆڵەی خۆی لە ئیبراهیم بکاتەوە. موفتی و لایەنگرانی بڕیاریان دا ئیبراهیم لێبخەن و کوڕە حەوت ساڵانەکەی محەمەد لە جیاتی ئەو لەسەر تەخت دانیشێنن. بەڵام ئەم کارە دەبوو بە وردی و لێهاتووییەوە بە ئەنجام بگا. لە سەرەتادا نامەیەکیان ئاراستەی شاژنی دایک کەوسەم کرد کە ئافرەتێکی بەدەسەڵات بوو، لە نامەکەدا هاتبوو. سوڵتانی هەنووکە لە ئاکامی زوڵم و ستەم وڵاتی عوسمانی بەرەو لەنێوچوون بردووە. فەرمانڕەوایی وڵات کەوتووەتە دەستی ئافرەتان و خەزێنەی وڵات ناتوانێ ئەو برسیانە تێر بکا و خەرجی ئەوانی پێ نادرێ. خەڵک تووشی هەژاری و شکستی بوونە و سوپای کافرەکان لە ناوچە سنووریەکان پەلاماری شارەکانیان داوین و گەلە کەشتیەکانیان گەرووی داردەنێلیان بەستووە. لە سەرەتادا کەوسەم نەدەچووە ژێر بار و بەرگری ئەکرد، بەڵام سەرەنجام خۆی دا بە دەستەوە و ڕازی بوو لەسەر ئەوەی کە کوڕەکەی لێ بخەن. شێخولئیسلام و موفتی گەورەی قوستەنتنییە کۆبوونەوەیەکی گەورەیان لە مزگەوتی ئایا سۆفیا ڕێکخست و خواستەکانی خۆیان ڕاگەیاند. خەڵک پشتیوانی خۆیان بۆ دەربڕین و تەنانەت تاقە کەسێکیش ناڕەزایی دەرنەبڕی. ئێستاکە ڕێگا واڵا بوو. یەنیچەریەکان ڕووەو دەروازەی بابی سەعادەت بەڕێ کەوتن و داوای دیداری ئیبراهیمیان کرد و کاتێ چاویان بە سوڵتان کەوت و بڕیاری کاربەدەستە ئایینی و دەوڵەتیەکانیان بە کورتی بە سوڵتان ڕاگەیاند، ئیبراهیم بە هێمنی بڕیارەکەیانی قبوڵ کرد، چونکە لەوە پتر چی دیکەی لە دەست نەدەهات. ئیبراهیم لەسەر ئەوە ڕازی بوو بیگەڕێننەوە قەفەس و تا دوا ساتی ژیانی لەوێدا بژیێت، بەڵام هێشتا موفتی گەورە دڵی دانەکەوتبوو، دەیویست خوێنی ئەو کەسەی کە کچەکەی ڕفاندبوو بڕێژێ. لەو جێگەیەوە کە ئەو ڕێبەرێکی ئایینی بوو دەبوایە کارەکەی وا بە ئەنجام بگەیەنێ کە لایەنی شەرعی تێدا ڕەچاو کرابێ و کارەکەی بە پێی شەرع بێ. بۆیە هەر کە ئیبراهیمیان ناردەوە نێو قەفەس تاقمێک لە پیاوانی ئایینی چاویان بە موفتی کەوت و بە پێی ئەو بەرنامەی کە پێشتر دایان ڕشتبوو سەبارەت بەوەی کە ئەگەر هاتوو پاشایەک لە جیاتی ئەوەی لە کارە گرنگەکانی وڵات بسپێرێتە خەڵکی کارامە و بەتوانا ئەو پۆستانەی بە پارە بە خەڵکی ناکارامە فرۆشت، ئایا دەکرێ بە پێی یاساکانی شەرعی پیرۆز ئەم پاشایە لە کار بدرێ و بکوژرێ؟ پرسیان بە موفتی کرد و موفتیش لە کورترین فتوایدا کە مەرگ و ژینی کەسێکی پێوە بەند بوو، وتی، بەڵێ. سەیر لەوەدایە ئەم جاران ئیبراهیم کە ساڵانێکی درێژی لە ترس و دڵەڕاوکێی خنکان بە دەستی غوڵامە کەڕوڵاڵەکان لە قەفەزدا بەسەر بردبوو، لەوە دڵنیا بوو کە ئەم قەیرانە لە ماوەی چەند ڕۆژێکدا کۆتایی دێ و ئەگەڕێتەوە سەر کورسی دەسەڵات. بۆیە کاتێ تاقمێک بە مەبەستی کوشتنی چوونە نێو قەفەزەوە، ئیبراهیم بە پێچەوانەی نۆ ساڵ پێش ئێستا بە بێترس و بە ڕووێکی گەشەوە پێشوازیی لێ کردن، بەڵام ئەم جارەیان بە پێچەوانەی جاری پێشوو، نۆرەی ئەوە بوو پەتەکەی بخەنە ملەوە و خنکاندیان. دەسەڵاتدارێتی ئیبراهیم سەرەڕای ئەو سەرکەوتنە مەزنەی کە تورکەکان لە جەنگی قەفقازییەکاندا ناوچەی دۆن و داگیرکردنی شاری ئازۆفیان بەدەست هێنا، لە کۆی گشتیدا پڕ بوو لە کارەسات. جەنگی ناتەواوی کێرد خەزێنەی وڵاتی هەڵووشی بوو، بەتاڵی کردبوو. تەواوی ئەو سەرپێچانەی کە لەسەر دەستی موراد بە توندوتیژی و بێباکییەوە چارەسەر کرابوون، سەرلەنوێ دەستیان پێ کرابۆوە و باری وڵات وەک جارانی لێ هاتبۆوە. زۆربەی داهاتی وڵات لە حەرەمسەرا خەرج دەکرا. بۆیە خەڵک و سەرانی وڵات بە کوشتنی سوڵتانیش دڵیان ئۆخی نەدەکرد و دەیانویست سەردەمی دەسەڵاتدارێتی ئافرەتانی حەرەمسەرا کۆتایی پێ بێ و ئەم کارەش بە کوشتنی کەوسەم دەهاتە دی. کوشتنی دایکی سوڵتان بە پێچەوانەی ئەو نەریتەی کە تورکەکان سەبارەت بە کوشتنی سەرانی وڵات هەیانبوو، بە شێوەیەکی ترسناک و قێزەون بە ئەنجام گەیشت. کەوسەم کە پێشتر لەوە ئاگادار بوو کە بەتەمان بیکوژن لە ژوورەکانی تەنیشت جادەی زێرێن ڕای کردبوو، لە ژوورێکی نزیک دەروازەی گالیسکەخانەکە کە کەوتبووە پشت ساختمانی دیوانەوە خۆی حەشار دابوو. یەنیچەریەکان تەواوی کۆشکەکەیان پشکنی و سەرەنجام پیرەژنی تەمەن 62 ساڵانی بێ ددانیان لە باوڵێکی گەورەی جلوبەرگدا دۆزییەوە کە خۆی تێیدا حەشار دابوو. یەنیچەریەکان زۆر بە توندوتیژییەوە پیرەژنیان ڕاپێچ دا و سەرەتا ئەنگوستیلە و گوارە و بازنەکانیان لێکردەوە و جلکەکانیشیان لەبەر داکەند. ئینجا کە هیچی لەبەردا نەما قاچەکانیان گرت و تا بەردەرکی دەروازەی گەورە ڕایان کێشا. پیرەژن تا دوا سات هەر بەرگری ئەکرد، بەڵام پەتەکەیان خستە ملی و خنکاندیان و خوێن لە گوێی و لووتی فڕکەی دەکرد و جلی بکوژەکانی سوور کرد. شەکەرپارە تا ماوەیەکی باش چارەنووسێکی باشتری هەبوو، سوڵتانەی نێوبراو دوای مەرگی مێردی یەکەمی سەر لە نوێ مێردی کردەوە، بەڵام کە مێردی دووەمیشی مرد بوو بە ناوبانگترین دەڵاڵی قوستەنتنییە و لەو کارەدا توانا و لێهاتوویەکی لە ڕادەبەدەری هەبوو. شەکەرپارە لە کڕین و فرۆشتنی کچانی لاو و ڕاهێنانین لەسەر سەما و گۆرانی وتن و هونەرەکانی دڵداریدا و دواتر ناردنیان بۆ لای کوڕانی لاو و پاشا دەوڵەمەندەکان پسپۆڕ بوو، لەمڕۆوە نازناوی سوڵتانی پیسیان پێدابوو. ئێستا کە شەکەرپارە پیر بووبوو دوژمنەکانی مەرگێکی ئارامتریان بۆ هەڵبژاردبوو، بەپێی نەریتی باوی تورکەکان بە فنجانە قاوەیەک کە وردە شووشە و موویان تێکەڵ کردبوو دەرمانداویان کرد و دوای ئەوەی کە گەدە و ڕیخۆڵەکانی هەلا بە هەلا بوو چەند سەعاتێک ئازاری چێشت و مرد. نوێنەری بانکی جەنوا لە ڕاپۆرتێکدا کە لەو بارەیەوە ناردوێتی نووسیوێتی، پیرەژنی دڵڕەق کە بە سوڵتانی پیس بەناوبانگ بوو کوژرا. لەو ڕاپۆرتەدا بە ئاسانی ئەتوانین هێماکانی خۆشحاڵی لە ڕوودانی ڕووداوەکە ببینین. ئازیزان و خۆشەویستانی دەنگی خاک لە ماوەی ڕابردوودا ئەم ئەڵقەیەمان پێشکەش کردن. کاتێکی خۆش. ئەڵقەی هەشتەم. فەرمانڕەوایی وەزیران. بە درێژایی سەدە و نیوێک دوای ئەو مێژووە کە بە سەردەمێکی چارەنووسساز لە پەیوەندییەکانی نێوان تورکیا و ئەوروپا لە قەڵەمەدرێ، سوڵتانەکانی عوسمانییە ڕۆڵێکی ئەوتۆیان نەبوو. بارودۆخی سوڵتانەکان وەک ئەو پیرەمێردانە وابوو کە لەبەر پیری و بێزاربوون لە زێدەڕۆیی و ماندوێتی، دەیانویست پاشماوەی تەمەنیان بە هێمنی بەسەربەرن و کارەکانی خۆیان ڕاسپاردە خەڵکی دیکە. سوڵتانەکانی عوسمانی هێشتا شان و شکۆی خۆیان لە ڕووی ڕوخسار و کۆشک و تەلارەوە پاراستبوو. جگە لە لویسی چواردەهەمی پادشای فەرەنسا کە بە سوڵتانی خۆر بەناوبانگ بوو، هیچ کام لە کۆشک و تەلارەکانی ئەوروپا خۆیان لە قەری کۆشک و تەلارەکانی عوسمانی نەدەدا. هێشتا سوڵتانەکانی عوسمانی هەوەسبازییەکانی خۆیان لە بابەت حەزی بێسنووریان بە ڕاو عەشقیان بە چاندنی گوڵی لالە مابوو، بەڵام لە زۆربەی بوارەکاندا سنووری ئاساییان نەدەبەزاند. محەمەدی چواردەهەم کە لە ساڵی 1648 بەرامبەر بە ساڵی 1058 ی کۆچی لە سەر تەخت دانیشت، سیاسەتمەدارێکی گەورەی وەک سەرۆکوەزیرانی لە سوڵتانی پێشوو بۆ بە میرات بەجێما. کە کاروباری وڵاتی بە لێهاتووی و زاناییەوە بەڕێوە برد و ڕێنمایی سوڵتانیشی کرد. ئەم کابرایە یەکەم کەسی بنەماڵەی کۆپرلو بوو کە لە سەردەمی مناڵی و لەلایەن دایکی سوڵتانەوە ئەم پۆستەی پێ بەخشرابوو. ئەندامانی بنەماڵەی کوپرلو بە دە باوک و کوڕ و براوە بۆ ماوەی سەدە و نیوێک چارەنووسی ئیمبڕاتۆریەتی عوسمانیان بەدەستەوە بوو، بەڵام لە کاتێکدا کە سەرۆکوەزیرەکان کەسانێکی شارەزا و لێهاتوو بوون، بە پێچەوانەوە ئەو سوڵتانانەی یەک لە دوای یەک دەسەڵاتیان ئەگرتە دەست هەموویان تەمەڵ و نەزان بوون، بۆیە ڕازی بوون بەوەی کە جڵەوی کاروباری وڵات بسپێرنە دەست ئەو وەزیرانە. لەو سەردەمەدا چارەنووسی یەکێ لە سەیرترین گەمەکانی خۆی کرد، لەو گەمانەی کە هیچ کەس لە نهێنییەکانی تێناگا، چونکە سەرەڕای لێهاتوویی و کارزانی وەزیرەکان، ئیمبراتۆریەتی عوسمانی بەرەو ڕووی شکستی یەک بە دوای یەک و سەختی ئەوتۆ بۆوە کە لە ئاکامیاندا وردە وردە خاکەکەی پارچە پارچە دەبوو. ئیتی وڵاتانی دەوروبەر ئەو ترس و سامەی جارانی هێزی سەربازی عوسمانیان کە هەبوو دەڕەویەوە. یەکەم کەسی بنەماڵەی کوپرلو کە پۆستی وەزیرایەتی پێ بەخشرا کابرایەکی ئەلبانی بوو بە نێوی محەمەد. کاری خۆی بە شاگردی چێشتلێنەر لە کۆشکی سوڵتاندا دەستپێکرد و لەسەر ڕاسپاردی دایکی سوڵتان محەمەد کە نێوی تەرخان بوو لە ساڵی 1665 بەرامبەر بە ساڵی 1066 ی کۆچی و لە تەمەنی 70 ساڵیدا کرایە سەرۆک وەزیران. ئەم دەستنیشانکردنەی سوڵتان بە ڕای پاشاکانی ئەندامانی دیوانی هومایۆن بە یەکێ لە هەوەسبازیەکانی سوڵتان لە قەڵەم ئەدرا. ئەوان لەو باوەڕەدا بوون کە کوپرلو ڕارادە بەدەر پیرە و سەرەڕای ئەوە نەخوێندەواریشە. بەڵام هیچ کاتێ سەرانی وڵات وا بە سەهوو نەچووبوون. کوپرلو بەر لەوەی پۆستی وەزیرایەتی پێ ببەخشرێ لە دیمەشق و تەرابلوس و قودسدا وەک پارێزگار واتە والی، ئەو پەڕی لێهاتوویی لە خۆی نیشان دابوو. ئێستا کە پۆستی وەزیری پێ بسپێررابوو بە مەرجێک ئەو پۆستەی وەرگرتبوو کە سوڵتانی لاو گوێڕایەڵی تەواوی کردە و بڕیارەکانی بێ و کوپرلو لە لادان و دانانی کاربەدەستانی وڵاتدا ئازادی و دەسەڵاتی تەواوی هەبێ. پێدەچوو کوپرلو بە باشی لە بەڵێنی سوڵتان یان دایکی سوڵتانەکان تێگەیشتبێ، بۆیە تا لە داهاتوودا هیچ پاشگەزبوونەوەیەک ڕوونەدا، مەرجەکانی خۆی بە موفتی گەورەش ئیمزا کرد، هەر کە ئەم بەزم و ڕەزمە کۆتایی هات، محەمەد کوپرلو ئیتر لەوەی لە قاڵبی وەزیردا بێ، پۆستی جێگری سوڵتانی هەبوو، بۆیە هەوڵیدا بە سوودوەرگرتن لەو دەسەڵاتە، کاروباری وڵات ڕێک بخا. ئەویش وەک موراد لەسەر ئەو باڕە بوو کە بۆ گەیشتن بە ئامانجە پێویستە لە سەرەتادا دەزگەی دەوڵەت لە بێژنگ بدرێ و شەڕێکی بێ ئامان لەگەڵ خەڵکانی گەندەڵ و دز و بەرتیلخۆردا بەرپا بکات. کارمەندانی دەوڵەت، دادوەران و سەرانی سوپا لە بێژنگ دران و لە ماوەی پێنج ساڵدا 35,000 کەس لە سێدارە دران. زولفەقاری سەرۆکی جەلادەکانی قوستەنتنیە دانی بەوەدا ناوە کە لەو ماوەیەدا بە تەنهایی و بۆ خۆی نزیکەی 5000 کەسی خنکاندووە، بەڵام لە ئاکامدا تا ڕادەیەکی زۆر پشتگیری لە دزی و گەندەڵی کرا و هێزی دەریایی گیانی بەبەردا کرایەوە و گەلەگەشتییەکی نوێ دروستکرا و هاوێشترایە دەریاوە و سوپا بۆ جارێکی دیکە وەک هێزێکی ڕێکخراوی لێهاتوو چەندین شوێنی داگیرکراو دەستیان بەسەردا گیرایەوە. دوای هەموو ئەوانە و کاتێک کوپرلو خەریکی ئامادەکردنی سوپایەک بوو تا هێرشی سەر مەجەڕەکانی پێ بکات، تووشی نەخۆشیەکی کوشندە بوو. سوڵتان کە لە دەوروبەری ئەدیەرنە خەریکی ڕاو بوو، لەگەڵ بیستنی ئەم هەواڵەدا بە پەلە خۆی گەیاندەوە قوستەنتنیە و سەرۆک وەزیران لە کۆشکێکی سادە و بچووکدا دەژیا کە حەرەمسەرایەکی بچووکیشی هەبوو. سوڵتان چووە لای وەزیر و بە دڵێکی شکستەوە گوتی لە قووڵایی دڵمەوە ئامادەم دە ساڵ لە تەمەنی خۆم ببەخشمە کوپرلو تا ڕزگاری بێ. کاتێ داوای لە ڕێنمایی لە پیرەمێردی نەخۆش کرد کوپرلو بەبێ دوودڵی بە سوڵتانی گوت. کە هەرگیز بە قسەی ئافرەتان نەکا، هەرگیز دەوڵەمەندێک نەکاتە وەزیر و هەمیشە خەزێنەکەی بە پڕی و سوپاکەشی بەردەوام لە ئامادەباشی جەنگدا ڕاگرێ. کاتێ وادەی مەرگی سەرۆک وەزیران نزیک بۆوە، سوڵتان دوا پرسیاری خۆی لێ کرد و لە کوپرلوی پرسی کێ بکاتە جێگری. پیرەمێرد لە وەڵامدا وتی من هیچ کەسێک ناناسم کە لە ئەحمەدی کوڕم لێهاتووتر بێ. بەو شێوەیە ئەحمەد کوپرلو لە تەمەنی 26 ساڵیدا واتە لە کاتێکدا کە تەنها 6 ساڵ لە سوڵتان گەورەتر بوو پۆستی سەرۆک وەزیرایەتی ئیمبراتۆریەتی عوسمانی پێ بەخشرا و بە لێهاتوویی و شارەزاییەکی پتر لە باوکی بۆ ماوەی 15 ساڵی ڕەبەق دەسەڵاتی لە وڵاتدا گێڕا. هەموو ئەو کەسانەی لە نزیکەوە دیتبوویان لەو باوەڕەدا بوون کە ئەحمەد لە ڕێزی سیاسەتمەدارە بەرجەستە و نایابەکانە و خاوەنی ڕەوشتێکی سەرنجڕاکێش و پیاوانە بووە. ئەگەرچی کوپرلو موسڵمانێکی پابەند بە ئایین بوو، بەڵام ئازادی تەواوی بەخشیە پەیڕەوانی ئایینەکانی دیکە و فەرمانی ئەوەی دا کە بە هیچ شێوەیەک ئازاریان نەدەن و توندوتیژیان لە هەمبەر نەکرێ. ڕێگەی بە مەسیحیەکانی قوستەنتنیە دا تا کۆنە کڵێساکانی خۆیان نۆژەن بکەنەوە و کاتێک کە یەکێ لە سەرانی وڵات لە بەرامبەر ئەم کارەدا ناڕەزایی دەردەبڕی و ڕایگەیاند کەوا بە پێی یاساکان دەبێ نۆژەنکردنەوەی کڵێساکان تەنها بە دار و بەردی خودی کڵێساکە بن. کوپرلو لە وەڵامدا وتی ئەو کەسانەی کە ئەو یاسایانەیان داناوە زۆر دەبەنگ بوون و ئەو کەسانەش کە چوونە ژێرباری ئەم یاسایەوە لەوان دەبەنگترن. مەسیحیەکان ئەیانەوێ ئەو کڵێسایانەی خۆیان نۆژەن بکەنەوە کە بە درێژایی ساڵانێکی دوور و درێژ بەرتاڵان و بڕۆکەوتوون و تاڵان کراون. کەواتە لێگەڕێن با کڵێسای نوێ بنیات بنێن و تەنها کارێک کە لەسەرمانە بیکەین ئەوەیە کە ئاگادار بین ئەم کارەیان لەسەر خەرجی خۆیان بێ و لەسەر گیرفانی موسوڵمانان نەبێ و لەگەڵ ئەوەشدا سەرانەی خۆیان بە بەردەوامی بدەن، لەوە پتر پەیوەندی بە ئێمەوە نییە. ئەوە یەکەم سیاسەتمەدارێک بوو کە بنەمای بازرگانی ئازادی لە ئیمبڕاتۆریەتی عوسمانیدا داڕشت و کاتێ داوایان لێکرد سەبارەت بە کڕین و فرۆشتنی کاڵاکان هەندێ یەسا و ڕاسا دابنێ، لە وەڵامدا وتی قورئانی پیرۆز لەو بارەیەوە هیچی نەگوتووە، دەبێ کڕین و فرۆشتن بە ئازادی و بە ڕەزامەندی کڕیار و فرۆشیار بێ. محەمەد هیچ کاتێ دەستی لە کاروباری سەرۆکوەزیران وەرنەدەدا و هەرچەندە کە ئەویش وەک سوڵتانەکانی دیکەی عوسمانی هەوەسبازیی تایبەت بە خۆی هەبوون، بەڵام ئەم هەوەسبازییەی دژی کاروباری وڵات نەبوون و لەگەڵ یەکدیدا دەگونجان. ئەو لە تەمەنی هەشت ساڵییەوە شێت و شەیدای ڕاوشکار بوو. هێزێکی پێکهاتوو لە 800 باڵندەبازی بۆ ڕاوی باڵندەکان ڕێکخستبوو، هەریەکە لە بازشکارییەکانی ملوانکێکی مرواریان بە ملەوە بوو، سەرپۆشەکانیشیان لە قوماشی زێڕ دوورراوی بە مرواری نەخشێنرابوو. سوڵتان هیچ گوێی لە خراپی یان باشی کەش و هەوا نەبوو، زۆربەی کات لە ناوچەی ئەدیەرنە خەریکی ڕاو بوو، تا سەرەنجام شەوێکیان بەهۆی ماندوێتی و زێدەڕۆیی لە نێو بازشکارییەکانیدا گیانی لەدەستدا و دوا ڕاسپاردەشی بە قودشی باشە ئەوە بوو کە باش ئاگای لە تانجیەکانی بێ و محەمەدی چوارەم لە یەکێک لە ڕاوەکانیدا 30,000 کەس لە دانیشتوانی لادێیەکانی ئەو ناوەی کۆکردەوە بۆ ئەوەی بتوانێ ڕاوشکار بکا. ناچاری کردن تەپڵ لێدەن و دەنگە دەنگ بکەن و لەو ڕۆژەدا ڕۆژێکی تۆف و سارد بوو. لێزمە باران چادرەکانی ئەو حەشاماتە زۆرەی ڕاپێچ کرد و لە ئاکامدا سی کەس گیانی لەدەستدا و سوڵتان چووە سەر تەرمی قوربانیەکان و تاکە شتێک کە گوتیبووی ئەوە بوو بە دڵنیاییەوە ئەوانە پیلانیان لە دژی من گێڕاوە. بۆیە بەر لەوەی بتوانن هیچ کارێ بکەن سزای ئیلاهیان بەسەردا نازڵ بووە. محەمەد زۆر کەیفی بە هونەریش دەهات و ئەو مێژوونووسانەش کە ڕووداوەکانی سەردەمی ئەویان بە ڕاو و ڕوویەوە نووسیوەتەوە باسیان لە ڕاوشکارەکانی کرد و لای زۆر خۆشەویست بوون. یەکێ لەو مێژوونووسانەی کە زۆر کەیفی پێ دەهات نێوی عەبدی بوو. شەوێکیان لێی پرسی ئەمڕۆ چی لەبارەی سەڵتەنەتی ئەوەوە نووسیوە؟ عەبدی بەبێ پارێزییەوە لە وەڵامدا وتی چونکە ئەو ڕۆژە هیچ ڕووداوێک ڕووی نەداوە هیچی نەنووسیوە. سوڵتان دەم و دەست نێزەی ڕاوی خۆی تێگرت و برینداری کرد و ئینجا بە سەریدا قیژاندی، ئەوجا بابەتی نووسینت هەیە. ئەگەرچی سوڵتان محەمەد مەیلی بەلای سیاسەتدا نەبوو، بەڵام هەر لە کوێیەک بوایە شان و شکوی سەڵتەنەتی عوسمانی دەپاراست. دکتۆر جان کاوڵی سەرۆک وەزیرانی پێشووی کامبریج کە لە کاتی سوننەتکردنی کوڕی سوڵتان لە ئەدیەرنە بووە، ئەم ڕاستیە دووپاتەکاتەوە ئەڵێ شازادەی لاو لەسەر ئەسپ بوون، ئەوانەی لەگەڵیدا بوون بە چەتری پەڕی وشترمرخ ساز کرا و سێبەریان بۆ دروست کرد و لە تیشکی خۆر دەیانپاراست و تاقمێکیش پێش قەڕاوڵ جادەکەیان ئاوڵشێنە کرد بۆ ئەوەی تەپوتۆزی ڕێگەکە بمرێ. شازادە بە شان و شکۆ ڕووی کردە چادرەکەی باوکی و ئەو پاسەوانانەی کە قەمچیان بەدەستەوە بوو لێنەدەگەڕان خەڵک لێیان نزیک بێتەوە تەنانەت پیاوە بەهەیبەت و سەنگینەکان لەو پاسەوانانە دەترسان کە وەک دێو و شەیتان وابوون. بەدوای ئەوانەدا تاقمێک کە پێکهاتبوو لە 100 غولام گەیشتە جێ و هەریەکەیان دارێکی درێژی دە مەتریان هەڵگرتبوو، گوڵ و مۆمیان پێوە کردبوو، ئینجا دارەکانیان لە بەرامبەر چادری پاشایەتیدا دانا و بەپێی نەریتی ئەوسا دە مناڵە هەژار کە پارەی حەقدەستی لە دەلاکیان نەبوو، هاوکات لەگەڵ کوڕی سوڵتاندا سوننەت کران و بڕیار درا تا کۆتایی ژیانیان مووچەیەکی کەمیان پێ ببەخشرێ. مەراسیمی سوننەتکردن بە دەستی نەشتەرگەرێکی تایبەتی ئیتالی و بە یارمەتی گوێزانێک و چەند مووکێش و قامیشێک بە ئەنجام دەگەیشت و نەشتەرگەرەکە وەک حەقدەست لە دەفرێکی زیودا 6000 لیرەی پێ بەخشرا. دوای ئەوە بەم بۆنەیەوە مەراسیمی ئاهەنگگێڕان و پێشبڕکێی وەرزشی ئەنجام دران. زۆرجار سوڵتانی ڕاوچی بە مانگ لە قوستەنتنیە دوور دەکەوتەوە، بەڵام بابی هەزاران کارمەند و خەڵکی تەوەزەلی دانیشتووی ئەوێ کە ژیان و کاریان لەوێ بوو، تێر بکرێ. گەڕیدەیەکی فرەنسی کە ناوی ئۆبری دۆلامۆترای بوو باسی لەو بڕە گۆشتە کردووە کە ساڵانە بۆ بابی عالی هێنراوە و لەو بارەوە نووسیوێتی، 60,000 سەر مەڕ، 20,000 سەر گۆلک، 200,000 مریشک، 100,000 کۆتر، 3000 عەلەشیش. بڕی ئەو خواردەمەنیانەش کە لە بابی عالی خوراون جێی سەرسوڕمانە. بەڵگەنامەیەک کە سەبارەت بەو خواردەمەنی و کەرەسانەی لە ساڵی 1660 1070 کۆچی دراونەتە عەمباری کۆشک ماوەتەوە، باس لەوەکە کەوا لە ساڵێکدا تۆن و نیوێک ماکارۆنی واتە هەر شتەی بیانی، 90 تۆن نۆک، 90 تۆن نیسک، 90 تۆن باینجان، 300 تۆن پیاز، دوانزە بەرمیل نیشاستە، 30 تۆن هەنگوین، 20 تۆن مۆم، 6000 کەللە قەند، چوار تۆن و نیو بیبەر، چوار تۆن مێخەک، چوار تۆن گوێزی هندی، تۆن و نیوێک زەنجەفیل، 1100 کیلۆ زەعفەران، پێنج تۆن و نیو خوێ، 500 بەرمیل ڕۆنی زەیتوون، 70 بەرمیل سرکە، 20 بەرمیل ئاو لیمۆ، 30 بەرمیل ئاوی بەرسیلە، 30 تۆن خەنە و 40 کیلۆش عەمبەر هێنراوەتە کۆشک. باڵێزە بیانییەکان لەو خواردنانەیان دەخوارد و بارتۆن یەکێک لەوانە بوو کە سەردەمی سوڵتان سلێماندا لەو خواردنانەی خواردبوو. هەروەها بەر لەوەی جۆرجیۆ باتێستا دۆنادۆی باڵێزی ڤینیس ببنە حزووری سوڵتان، بردیانە سەر خواردنێک کە 130 جۆرە خواردنیان لەسەر دانابوو. خواردنەکان لە نێو دەفری چینی باڵندە سەوز کرابوون، ئەو کاتە ئەو دەفرانە بەوە بەناوبانگ بوون کە کاریگەرێتی ژەهر لە نێوە بن. لە سەردەمی سوڵتان محەمەددا بەرنامەیەکی دیکە خرایە سەر ئەم میواندارییە و ئەویش ئەو نوکتەیە بوو کە لە نێو پیاوانی کۆشکدا باوی بوو. خۆشبەختانە باڵێزی ڤینیس تێنەدەگەیشت ئەگینا بە دڵنیاییەوە پێی تێکدەچوو. محەمەد کەیفی بە مسیحیەکان نەدەهات و هەموو کاتێ بە زمانی تورکی ئەم قینەی دەرەبڕی. وای دانابوو کە هەر کاتێ یەکێ لە باڵێزە ئەوروپاییەکان دەچووە لای و سەرۆکوەزیران مۆڵەتی دیتنی لێ دەخواست، دەیگوت ئەو سەگە نان بدەن و دوایی پەتی کەن و بیهێننە لام. ئەو ڕۆژە دوای ئەوەی نانێکی باشیان دەرخواردی باڵێزی ڤینیزدا، سەرۆکوەزیران چووە خزمەت سوڵتان و گوتی سەگەکەمان نان داوە پەتێکمان کردووە و ئێستا حەزەکا بێت تەپوتۆزی تەختەکەی خاوەن شکۆ بلێسێتەوە. سوڵتان بە کورتی وەڵامی دایە وتی کەواتە با سەگەکە بێتە ژوورەوە. باڵێزی ڤینیز لە کاتێکدا کە زەردەخەنەیەکی سەرکەوتووانەی لێبوو، بێ ئەوەی ئاگای لە هیچ بێ هاتە نێو تەلارەوە و ڕێگەی پێدرا دەستی سوڵتان ماچ بکا. ئەو وێنەی کە لە محەمەد بەجێماوە محەمەد بە کابرایەکی بێبەش لە کامەرانی نیشان نادا. بە پێچەوانەوە دەموچاوێکی گەش و کراوەی هەیە و بە قسەی هەندێ لە مێژوونووسان هاوجنسبازیش بووە. هەر جاری لە ئەدێرنە گەڕابایەوە شێوەی هەڵسوکەوت و ڕەفتاری دەگۆڕا، چونکە ڕقی لەو ڕۆتینانە بوو کە دەبوایە لە قوستەنتنیە و لە نێو کۆشکی سەڵتەنەتدا پابەندیان بێ، هەروەها لە ڕاویش بێ بەش بوو. ئینجا دوو برا هەقەکانی خۆی بە بیر دەهاتنەوە و بە بەردەوام لەوە دەترسا پیلانێکی لە دژ بگێڕن. سەرەنجام ئەو ترسە وای لێ کرد لە لای خۆیەوە بڕیار بدا براکانی بکوژێ. شاژنی دایک کە هەستی بۆ مەترسییە کردبوو، هەموو شەوێ ئەو دوو شازادە لاوەی لە پاشخانەی ژووری نووستن خۆیدا حەشار دەدان، وای لێ هات شەوێکیان سوڵتان بە خەنجەری هەڵکێشراوە خۆی بە ژووری دایکیدا کرد. ئەو دوو غولامە مێردمناڵەی کە لەوێ بوون لە ترسا نوتقیان گیرا، بەڵام یەکێکیان شاژنی دایکی وەئاگا هێنا و تەرخان بە پەلە لە سەر جێگاکەی خۆی ڕاست بوو، ئامێزی لە سوڵتان دا و لێی پاڕایەوە کە بەر لەوەی مناڵەکانی بکوژێ، ئەو بکوژێ. بەم شێوەیە تەرخان توانی گیانی مناڵەکانی لە مەرگ ڕزگار بکا، بەڵام ئەو دوو غوڵامە مێردمناڵەی کە ئەم دیمەنەیان بە چاوی خۆیان دیتبوو، بۆ ڕۆژی دواتر تەسلیمی جەلاد کران. سیاسەتمەداری ئەحمەد کوپرلو بووە هۆی سەقامگیربوونی بارودۆخی نێوخۆی وڵات، بەڵام لەم گۆڕەپانی شەڕدا بەخت ڕووی لێوەرگێڕا و ئەگەرچی توانی کۆتایی بە گەمارۆدانە 25 ساڵەکەی قەڵای کاندی بێنێ و دورگەی کێرت بخاتە سەر سنووری ئیمبراتۆریەتی عوسمانیەوە، بەڵام لە دوو جەنگی مەزندا کە بایەخی مێژوویان هەبوو شکستی خوارد. ئەو جەنگانە یەکێکیان لە ساڵی 1663 بەرامبەر بە 1074 ی کۆچیدا ڕوویدا و کە ئەحمەد کوپرلو سوپایەکی 120 هەزار کەسی بە 123 تۆپەوە بردە شاری ئۆتریشەکان، سوپا لە ڕووباری دانۆ پەڕیەوە بەرەو باکوور هێرشی برد و سەرەنجام لە دەوروبەری پەرستگەی سێنت گوتهارد بەرەو ڕووی لەشکری ئۆتریش و مەجەڕەکان بۆوە. ژمارەی سەربازانی عوسمانی لە سەر کاغەز لە هی سوپای دوژمن پتر بوو، بەڵام لە بەرامبەر تۆپخانەی قورسی ئۆتریشەکان کە فەرماندە ئازاکەیان پرەنس شارڵ دۆگ لۆرێن سەرپەرشتیی کرد، خۆیان پێ ڕانەگیرا و پەرتەوازە بوون. لە ئاکامدا 10,000 سەربازی تورک کوژران و 3000ی دیکەشیان هەڵاتن و ئەمە یەکەم شکستی عوسمانییەکان بوو لە بەرامبەر ئۆتریشەکاندا. نۆ ساڵ دوای ئەم جەنگە کوپرلو هێرشی کردە سەر پۆڵۆنیا کە سەرکردایەتی سوپاکەی لە ئەستۆی یان سوبیسکی پاشای داهاتووی پۆڵۆنییەوە بوو. بۆ یەکەم جار دەنگی قەیسەری ڕووسیا بڵند بۆوە کە هاودەنگ لەگەڵ پادشای پۆڵۆنیا لە بەرامبەر دەخالەتی سەربازی تورکیا ناڕەزایەتی دەربڕی. وەڵامی پڕ لە بوغرایی بەڵام مەی سەربازی کوپرلو ئەوە بوو کە هێزی ئیسلام هێندە پتەو و بەهێزە کە یەکێتی ڕووس و پۆڵۆنیەکان بۆ ئێمە بچووکترین بایەخێکی نییە. لە ڕاستیدا ئەم یەکێتیە گرنگ بوو. تورکەکان لە چەند شەڕێکی گەورەدا شکستیان خوارد. دوای چوار ساڵ هەندێ لەو نیشانانە بەدەرکەوتن کەوا گوزارشتیان لەوە کرد کە بەڵێ سوپای تورک سوپا نەبەزەکەی جاران نیە و دەبەزێ. ئەحمەد کوپرلو لە چەند ڕۆژی دوای ئیمزاکردنی پەیمانی ئاشتی کۆچی دوایی کرد و بەلای هەمووانەوە ئاشکرا بوو کەوا سوڵتان برا گچکەکەی ئەحمەد کوپرلو واتە زادە کە بەقەدەر برا گەورەکەی لێهاتوو شارەزا بوو لە جێی دادەنێ. بەڵام ئەمەیان تاکە جار بوو کە سوڵتان محەمەد دەستی لە کاروباری سیاسی وەردا و بە سوودوەرگرتن لە ماف و دەسەڵاتەکانی پۆستی سەڵتەنەت زاوا و شەریکە ڕاوەکەی خۆی قەرە مستەفای کردە سەرۆکوەزیران. ئەم دەستنیشانکردنە گەلێ دەرەنجامی شوومی لێکەوتەوە. قەرە مستەفا نەک هەر کابرایەکی خوێنمژ بوو بگرە لە ڕادەبەدەر گەندەڵ و پارەپەرستیش بوو. ساڵانی بەدبەختی و پڕ لە کارەساتی ئیمبڕاتۆریەتی عوسمانی لە سەردەمی سەرۆکوەزیرایەتی ئەودا گەیشتە لوتکەی خۆی و ئەوەش کاتێک بوو کە لە ساڵی 1683 بەرامبەر بە 1094 ی کۆچیدا لە شاری ڤیەننای گەمارۆدا. هەرچەندە کە سەرانی وڵات و بەتایبەتی سوڵتان مەیلیان بەلای جەنگدا نەبوو، بەڵام قەرەڤم سەفا بەهۆی دەستڕۆیشتووی و خۆشەویستبوونی لای ئاغاکەی و بەتایبەت ئەو نامە ساختانەی کە لەلایەن کاربەدەستانی وڵاتەوە سەبارەت بە هاودەنگییان بۆ جەنگ کۆی کردبوونەوە، بووە هۆی ئەوەی کە سەرەنجام سوڵتان ڕەزامەندی خۆی لەسەر شەڕکردن نیشان بدا. لە مانگی ئایاری ساڵی 1683 بەرامبەر بە جەمادی ئاخری 1094 ی کۆچی، قەرە مستەفا لەشکرێکی کۆکردەوە کە ژمارەیان بە پتر لە 200 هەزار کەس مەزەندە دەکرا. چەند ڕۆژ بەر لەوەی سوپا ڕووەو مەیدانی جەنگ بکەوێتە ڕێ، سوڵتان بە مەبەستی هاوڕێیەتی و پشتیوانی کردن لە ئاوەڵڕاوەکەی ڕازی بوو لەسەر ئەوەی خۆپیشاندانێکی گەورە ساز بکرێ بۆ خۆی ببێتە نێو چەکدارەکانیەوە و بەم شێوەیە عامەی خەڵک ڕەزامەندی خۆیان لەسەر ئەم جەنگە نیشان بدەن. ڕەنگبێ ئەمە سەمەرەترین نمایشێک بوو کە خەڵکی قوستەنتنیە بۆ یەکەم جار دیتبیان. جەنگاوەرەکان لە چادری سەوز، سپی، سوور و نارنجیدا و لە کەناری سەربە بە ئاسیای بسفۆر لە حاڵەتی ئامادەباشیدا بوون. چادرگەی تایبەتی سوڵتان کەوتبووە گۆشەیەکی ئەم چادرگە سوپایە مەزنە و پەردەیان بۆ چادرەکانی سوڵتان گرتبووە و لە نێوەڕاستی ئەم چادرگەیە تاوڵێکی گەورەیان هەڵدابوو لەسەر سێ حوجرە پێک دەهات و بریتی بوو لە ژووری نووستنی سوڵتان، شوێنی میوانداری لێکردن و دادگا. هەموو جۆرە جوانکارییەک لە گاماروی تورکی بە ئاوی بۆرەوە، بگرە تا دەگاتە غوڵامی مێردمناڵەی جوانکیلە و خواجەسەرای ڕەشپێست لە دەوروبەری ئەم تاوەڵەدا دەبینتران. یەکێ لە ئەرکەکانی ئەم مێردمناڵە جوانکیلانە ئەوە بوو کە کاتی سوڵتان قاچ و قولی تەزیبان بیانشێلابایە و گەرویان بکردایەتەوە. چادری قەرە مستەفا کە لە تەنیشت تاوەڵەکەی سوڵتان هەڵدرابوو، بە قەدەر تاوەڵەکەی سوڵتان گەورە و شکۆ بوو. یەکێ لە ئەندامانی باڵیۆزخانەی ڤینیس بە نێوی بنتی بە چاوی خۆی ئەم تاوەڵە و ئەوەی دیتبوو کە چۆن سوڵتانیان لە کۆشکەکەی خۆیەوە کە کەوتبووە ئەو پەڕی بسفۆڕەوە هێناوەتە لێ سوڵتان کاتێ قەیاغی سەڵتەنەتی گەیشتە کەنار دەریا سوڵتانە سواری گەلیسکێکی بە زیو نەخشێنراو بووە و بەرەو چادرگەکە کەوتۆتە ڕێ. ئازیزان و خۆشەویستانی دەنگی خاک لە ماوەی ڕابردوودا ئەم ئەڵقەیەمان پێشکەش کردن کاتێکی خۆش. ئەڵقەی نۆهەم فەرمانڕەوایی وەزیران. مەراسیمی ڕانانی سەربازی لەگەڵ ئامادەبوونی سوڵتان و تێپەڕاندنی ئاڵای سەوزی پێغەمبەری ئیسلام بەهۆی یەکێ لە فەرماندەکانی سوپاوە دەستی پێکرد. بە پێی نووسینی بنتی، سەرەتا ئەو موفتییانەی مەندیلی وا گەورەیان لە سەر نابوو کە پیاو بە زەحمەت دەیتوانی دەستی لێ بێنێتەوە بە بەردەم سوپادا تێ ئەپەڕین. دوایی ژمارێکی زۆر سەگی گورگبەزێن بە وەڕین و هەراوهۆریاوە بە دیار کەوتن کە پیاو سامی لێ ئەکردن و لەگەڵ ئەوەشدا ئێلەگی زێڕدووراویان کردبوونە بەر و قەڵادەی سووریان لە مل کردبوون و لاق و لەتەریشیان سوور و زەرد کرابوون. دوابەدوای سەگەکان و سوارانەی کە قەلادەی پڵینگە شکاریەکانیان بەدەستەوە بوو، بە دوو وشترەوە کە لاق و لەتەری ئەوانیشیان ڕازاندبۆوە تێپەڕین. یەکێک لە وشترەکان قورئانێکی لەسەر دانرابوو کە خرابووە نێو قوتوویەکی سەوزەوە و ئەوی دیکەشیان پارچەیەک لە عەبای پێغەمبەری موسوڵمانانی لەسەر دانرابوو. دوایی سەت کەس لە هێزەکانی یەنیچەری لە کاتێکدا کە قابلەمە و قۆرییەکانی خۆیان پێک دادەکێشا و تەقەتەقیان ئەکرد، بە دوای ئەوانیشدا تیرهاوێژەکانی سوڵتان کە کڵاوزێڕیەکەنان لە بەر خۆر دەبریسکایەوە و سەرەنجام سەت کەسی دیکە کە پێستی بەور و پڵنگیان بەسەر شان دادابوو، سەت سوارەی نێزەداری زرێپۆش، ئەمە بە گۆڕانێ لە نێو سوپادا لە قەڵم ئەدرا، ئەسپەکانێن کەفیان لە دەم دەردەهات و جووتیان دەهاویشتن، تێپەڕ بوون. سەرتاپای لەش و ئەسپەکان، ئەم سوارانەی کە کڵاو زێڕی زێڕی بە پەڕی ڕەنگاوڕەنگ ڕازێندراویان لە سەر نابوو، بە پارچەی بچووکی ئاسن داپۆشرابوو، بە شێوەیەک کە تەنانەت تەنیشت و کەفڵی ئەسپەکانیشان داپۆشرابوون و ئەو کڵاو زێڕانەی کە لە سەریان نابوون سیمایەکی سەیری پێ بەخشیبوون، لغاو و ڕکێفی ئەو ئەسپانەش زڕکەش بوو، لە کاتی ڕۆیشتندا دەنگیان لێوە ئەهات. ئینجا سەرۆک وەزیران لە کاتێکدا کە تاقمێک دەهۆڵچی و شەیپوورچی کە ئەمە بە مارشی سەربازی تورکیا لە قەڵەم ئەدرا لە پێشەوە دەڕۆیشتن بە دیار کەوت. بە دوای ئەویشدا ژمارەیەک غوڵامی مێردمناڵەی کۆشک تێپەڕ بوون کە جلی ڕەنگاوڕەنگیان پۆشیبوو کڵاوە بەلادا شۆڕبووەکانیان زنجیری زێڕی باریکیان پێوە کرابوو. هەر دوابەدوای ئەوانیش سوڵتان محەمەد لە کاتێکدا کە جلێکی سپی بە خشڵ نەخشێندراوی پۆشیبوو، کەوڵە قەوزێکی بە سەرشاندا دابوو، دەرزیلەیەکی ئەڵماسی گەورەشی لە مەندیلەکەی دابوو بە دیار کەوت. سوڵتان کە بە ڕاوچی بەناوبانگ بوو قیافەیەکی زۆر ئازایانە و بێباکانەی نەبوو، بە پێی نووسینی بنتی قیافەکەی جیاوازییەکی زۆری لەگەڵ ئەو مەوکی بە پڕ شکۆیەدا هەبوو کە هاوڕێتیان ئەکرد. ئەو بە شانی داکەوتوو و لووتی باریک و تەنکە ڕیش، ملی باریک و هەیکەلی لاوازی بە هیچ شێوەیەک شکۆ و هەیبەتی پادشا و سوڵتانی نەبوو. لە هەموو ڕووخساریدا تەنها چاوە ڕەشەکانی سەرنجی مرۆڤیان ڕائەکێشا و ئەمە شتێک بوو کە تایبەت بوو بە سیلسیلەی عوسمانییەوە و هەمووان ئەو تایبەتمەندییان هەبوو. شەش گالیسکە کە بەهۆی یایبووی بچووکەوە ڕادەکێشران، ئافرەتە شۆخ و سەرتۆپەکانی حەرەمسەرایان لێ سوار ببوون و 20 وشتر کە کەلوپەلی ئەو ئافرەتانەیان لێ بارکرابوون، پاشڕۆی ئەم سوپایە سەیر و سەمەرەیان پێکهێنا. کۆمەڵە دەروێشێکی نیوە ڕووت کە بەروانکەی سەوزیان بەخۆوە کردبوون لە دەوروبەری سوپا بە هەڵبەز و دابەز و بەدەم دەف و زوڕناوە یاهوو یاهوویان بوو. بەم شێوەیە هەستی ئایینی سەربازەکانیان دەوروژاند و گوڕوتینیان پێ دەبەخشین. لەگەڵ ئەوەشدا هەندێ لە بازرگانە کۆیلەفرۆشەکان بە هیوای دۆزینەوەی مشتەری باشترین کاڵاکانی خۆیان دەخستە ڕوو. 200 شێتیشیان لە شێتخانە ڕاهێنابوو بۆ ئەوەی بە جوڵەوە کارەکانی خۆیان خەڵک بێننە پێکەنین. ئەم تاقمە شێتانەیان بە زنجیری سپی لێکدی بەستبوون و ژمارەیەک پاسەوانیش بە مەتارەی دەرمانەوە دەیانبردنە ئەملاولا و ئاگایان لێیا دەبوو تا ئەگەر سەرکێشی یا لادانێکیان ئەنجامدا بەو دەرمانەی بەدەستیانەوە بوو هێوریان بکەنەوە. هەندێ لە شێتەکان ڕووت و قووت بوون و هیچیان لەبەردا نەبوو، هەندێکیان دەگریان و هەندێکیان قاقا پێدەکەنین و لە پاسەوانەکاندا پاڕانەوە لێیان نەدەن. لەو سەردەمەدا لێدان و کوتانی شێتەکان باو بوو بەو جۆرە، هەندێ لە شێتەکان ڕووت و قووت بوون و هیچیان لەبەردا نەبوو، هەندێکیان دەگریان و هەندێکیشیان قاقا پێدەکەنین و لە پاسەوانەکاندا پاڕانەوە لێیان نەدەن. لەو سەردەمەدا لێدان و کوتانی شێتەکان باو بوو، بەو جۆرە چارەسەرکردنێکیش لە قەڵەم ئەدرا. لەو کاتەدا کەس نەیدەتوانی بیر لەوە بکاتەوە ئەو سوپایەی کە بەو شان و شکۆیە ڕووی دەکردە گۆڕەپانی جەنگەوە، ڕۆژێ دابێ تێک بشکێ. بەڵام قەرە مستەفا خواستی ئیلاهی لە پێش چاو نەگرتبوو. دوو ڕۆژ بەر لەوەی سوپاکە بەرەو گۆڕەپانی جەنگ بکەوێتە ڕێ، تۆفانێکی سامناک هەڵی کرد و سوپای سوڵتان زەرەر و زیانێکی زۆری پێ گەیشت. تۆفان چادرەکانی هەڵکەند و سەرانسەری چادرگەکەی لێ کردنە قوڕ و چڵپاو. بەلای تورکەکان لە هەموو شتێ نەگبەتیتر ئەوە بوو کە با مەندیلەکەی سوڵتانی لە زەویدا بوو. هەموو ئەوانە بۆ ئەو سوپا پڕ شکۆیەی کە سەربازەکانی جلی جوان و ڕازاوەیان پۆشیبوو، کڵاوی پەڕداریان لە سەر نابوو، وەک ستوونێک چەند کیلۆمەتری ڕووەو مەزنترین کارەساتی مێژووی بەڕێ کەوتبوون، بە نیشان و هێمای شووم و نەگبەتی لە قەڵەم دەدران. هەق وابوو بنکە سەربازیە لاوازە 11,000 کەسیەکەی ژەنەراڵ فۆن ئێشتانبۆرگ کە لە پشت دیوارەکانی ڤیەننا سەنگەریان گرتبوو، لە بەرامبەر ئەم سوپا گەورەیەدا یان دەروازەکانی شار بکاتەوە و یان بەهۆی برسێتییەوە خۆ بەدەستەوە بدا و بەم شێوەیە قەرە مستەفا سەرکەوتووی ئەم جەنگە نابەرامبەرە بێ. لەمڕۆوە فەرماندەی سوپای عوسمانی کە لە سەرکەوتنی خۆی دڵنیا بوو، هێرشکردنە سەر شاری دواخست و ئەم کارەش ئاکامی شوومی لێکەوتەوە. لە ئاکامی ئەم بەدواخستنەدا سوبیسێکی دەرفەتی گەورەی پەیدا کرد سوپاکەی خۆی لە پۆڵۆنیاوە بگەیەنێتە ڤیەننا و پرنس شارل لۆرن هێزی یاریدەدەریان بۆ ڕەوانە بکات کە بیگەیەنێتە ڤیەننا و کۆتای مانگی ئاب. یەکێ لە سەربازەکانی سوپای سوبیسکی لە کاتێکدا کە نامەیەکی سەبارەت بە هاندانی گەمارۆدراوەکان پێ بوو بە مەلە لە دانۆ پەڕییەوە و خۆی گەیاندە ڤیەننا. لە شەشی ئەیلوول واتە حەوت هەفتە دوای دەستپێبوونی گەمارۆی تورکەکان، گوللەی ڕووناککەرەوە وەک هێمایەک بە گەمارۆدراوانی ڕاگەیاند کەوا هێزی یاریدەدەری 80,000 کەسی گەیشتووە و ئامادەی یارمەتیدانیانە. ئەم ئەرکی سوبیسکی و شارل لۆرن ئەوە بوو کە دەست بەسەر ئەو بەرزاییانەدا بگرن کە بەسەر ڤیەننادا دەیڕوانی و ئەم کارەشیان کرد. ئەو شەوە سوبیسکی قسەی بۆ سەربازەکانی کرد و وتی، ئەمڕۆکە ئەرکی ئێمە تەنها ڕزگارکردنی شارێک نییە و بگرە ڕزگارکردنی دنیای مەسیحیەتە و ڤیەننا دڵی ئەو دنیایەیە. سەربازانی دوژمن بە دیتنی ئێوە هیوای خۆیان لە دەست داوە، نائومێد بوون، جەربەزەیان نەماوە و بەم زووانە ئەم دۆڵانە دەبنە مەزارگەیان. فرمانی من لە یەک ڕستەدا کورت کراوەتەوە ئەویش ئەوەیە کە بەدوای مندا وەرن، چونکە کاتی ئەوە هاتووە ئێوەی لاو ئازایەتی و نەبەردی خۆتان نیشان بدەن. لە یەکێ لە ڕۆژە خۆشەکانی مانگی ئەیلوول لە کاتێکدا کە هێشتا تەم و مژی بەرەبەیان دۆڵەکانی دەوروبەری شاری داپۆشیبوو، مژدەدەری ڕۆژێکی گەرم بوو. سوبیسکی و شارل لۆڕێن هێرشی خۆیان دەست پێ کرد و قەرە مستەفا کە لە زۆر ژمارەی سەربازەکانی بۆ سەرکەوتن دڵنیا بوو، فرمانی دا ئەو 30,000 یەخسیرەی کە لە سەر ڕێگای ڤیەننا دەستگیریان کردبوون بکوژن و هەرگیز بیری لەوە نەکردەوە کە دوژمنەکانی بتوانن هێڵەکانی بەرگری سوپا گەورەکەی تێک و پێک بشکێنن و بڵاوەی پێ بکەن. بەڵام ئەوە ڕووی دا و تەنانەت سوپای یەنیچەری تارومار بوو. تەواوی لەشکرگەی تورک کەوتە بەردەستی ئەوروپاییەکان. دەستکەوتی ئەوروپاییەکان یەکجار زۆر بوو، سوپای تورک 300 تۆپ، 9000 عەرەبانە تەقەمەنی و 25,000 چادری لێ بە غەنیمەت گیرا. تورکەکان کە ترس دایگرتبوون بە هەموو لایەکدا ڕایانەکرد و هەر بابا بوو خۆی ڕزگار بکات. دوانزە پاشا و فەرماندەی یەکە سەربازیەکان کوژران بەڵام قەرە مستەفا کە چاوی ڕاستی بریندار ببوو بە دەسە سڕێک بەستبووی، توانی خەزێنەی سوپا و ئاڵاکەی پێغەمبەر قوتار بکات. نزیکەی شەشی دوانیوەڕۆ سوبیسکی تا ئەو دەمە نانی نەخواردبوو، گەیشتە چادرە پڕ شکۆکەی قەرە مستەفا کە وەک کۆشکێکی بچووک وابوو. سوبیسکی بە دیتنی ئەو هەموو شان و شکۆ و گەورەییە و دیتنی ئەو هەموو دەفرە زێڕ و زیوانە و ئەو کەرەسە گرانبەهایەی ئەوێ بە تایبەت ئەو باخچە بچووکەی کە بە حەوز و نافوورێکی بچووکەوە لە گۆشەیەکی چادرەکە بۆ چەند کەروێشک و پشیلە و تووتیەک دروست کرابوو واقی وڕما و شاگەشکە بوو. هەر کە قەرە مستەفا گەیشتە ئەدیرنا وای لە خۆی کرد کە سوڵتان لەو شکستە گەورەیەدا بە بێ تاوانی بزانێ و بیبەخشێ، بەڵام قەرە مستەفا لە کاتی گەڕانەوەیدا لە بەری جەنگ هەڵەیەکی گەورەی کردبوو کە بە گران لە سەری وەستا. قەرە مستەفا لە ترسی ئەوەی نەوەکا پاشای شار بودا لە هەنگاریا کە شکست و ئابڕووچوونەکەی دیتبوو لە سوڵتان شادی لە سەر بدات، هەستا بە لەسێدارەدانی ئەو کابرایە کە لە هەمان کاتدا زاوای سوڵتان واتە مێردی خوشکی سوڵتان بوو. خوشکی سوڵتان کە لە ڕاددە بەدەر ناڕەحەت ببوو، بڕیاری دا بە هەر شێوەیەک و بە هەر نرخێ بێ خۆی بگەیەنێتە قوستەنتنیە و براکەی لەو ڕووە ئاگادار بکا و ڕووی ڕاستەقینەی شکستەکەی قەرە مستەفا بخاتە ڕوو. بەڵام لەبەر ئەوەی نەیدەوێرا بە ئاشکرا بچێتە قوستەنتنیە و جلەکانی خۆی گۆڕی و لە حەرەمسەرا هاتە دەر و بە نهێنی ڕێی پایتەختی گرتە بەر. لە قوستەنتنیە ئەندامانی دیوانی هومایۆن و سەرانی یەنیچەری پشتیوانی خۆیان بۆ قسەکانی خوشکی سوڵتان دەربڕی و بە ناچار محەمەد بە پێچەوانەی ویستی دەروونی ڕای خۆی گۆڕی. کاتێ کە جەلادە پەت بە دەستەکان بەرەو لای قەرە مستەفا چوون، قەرە مستەفا داوای ئەوەی کرد ڕێگەی پێ بدەن دەستنوێژ هەڵگرێ و نوێژ بکا. ئەم داوایەی جێبەجێ کرا و ئینجا لە کاتێکدا کە لە سەر چۆک دانیشتبوو، بۆ خۆی ئەڵقەی پەتەکەی کردە ملی خۆی و گوتی، خوا وای ویستووە. دوای ئەوەی کاری جەلادەکان تەواو کۆتایی پێ هات، کەللە سەری قەرە مستەفایان پڕ لە کا کرد و بە سەر دەروازەی دیوانی هومایۆنیانەوە کرد. ئەو ڕۆژە 25 ی ئەیلولی ساڵی 1683 زایینی بەرامبەر بە دوانزەی شەوالی 1094 ی کۆچی بوو. ئەگەرچی پێچێ هێشتا تورکەکان سەرنجی بایەخی مێژووی ئەو ڕۆژەیان نەدابێ، بەڵام ئەو ڕۆژە دوایین هەوڵی عوسمانیەکان بوو بۆ پەرەپێدانی سنووری ئیمبڕاتۆرێتەکەیان کە بەرەو ڕووی شکست بووبۆوە. ئیدی لەو ڕۆژە بەدواوە ناچار بوون بەردەوام لە دۆخی بەرگریدا بن تا هێرش بردن. وڵاتانی دیکە کە خۆیان لە مەتەرێز نابوو چاوەڕێی ئەم دەرفەتە بوون، بەبێ دواکەوتن دەستیان کردە هێرشبردنە سەر عوسمانی. پاپا جیهاد و جەنگی سەڵیبی ڕاگەیاند. ڕێبەرانی کۆماری ڤینیز بە یارمەتی پاپا و شاسوارانی سێنێت. کە لە ڕۆدسەوە ڕووەو دوورگەی ماڵتا کۆچیان کردبوو، گەلە کەشتییەکیان ئامادە کرد. هێزی وشکانی ڤینیزییەکان هێرشیان کردە سەر بۆسنیا، ئەلبانیا و یۆنان و دەستیان بەسەر شاری ئەسینادا گرت. لە هەمان کاتیشدا سوپای ئۆتریش لە کرواتیا سوپای تورکەکان بە چۆکدا هێنا و ولایەتی نێوبراوی لە دوای 151 ساڵ لە ژێر دەسەڵاتی تورکەکان ڕزگار کرد. پرەنس شارل لۆرێن توانی دەست بەسەر قەڵای بودادا بگرێ کە 145 ساڵ بوو لە ژێر دەستی تورکەکاندا بوو. ئاشکرایە کە ژمارێکی زۆر لە سەربازانی تورک لەو شەڕانەدا گیانیان لەدەستدا، بەڵام سوڵتان توانی لەم قەیرانە سەختەدا سەری خۆی ڕزگار بکا و بە سەلامەت بۆی دەرچێ. سوڵتان بە ناچاری زادە کوپرلوی برای ئەحمەد کوپرلوی کردە سەرۆک وەزیران و ئەویش پێی لە سەرەوە داگرت کە دوای 41 ساڵ پاشایەتیی بێهودە پێویستە سوڵتان محەمەد لە سەر کار وەلا بنرێ، بەڵام بە مەرجێ هیچی لێ نەکەن و نەشیکوژن. دوای بەدەستهێنانی ڕەزامەندی ئەندامانی دیوانی هومایۆن و فەرماندەکانی سوپا، سلێمانی برای محەمەد کە تا ئەو دەمە 25 ساڵی تەمەنی خۆی لە قەفەسدا بەسەر بردبوو، لە قەفەس هێنرایە دەر و محەمەدیان ڕەوانەی شوێنەکەی ئەو کرد و سلێمانی لاواز و ڕەنگ زەردیان کردە سوڵتان. دوایین کەسی بەرجەستەی بنەماڵەی کوپرلو توانی لە ماوەی دوو ساڵدا بەشێک لە ناوچە لەکیس چووەکان بخاتەوە سەر کۆنترۆڵی ئیمبراتۆریەتی عوسمانی، بەڵام لە گەرمەی شەڕی سالانکمەن کە بۆ جارێکی دیکە تورک و ئۆتریشیەکان بە سەختی ڕووبەڕوو یەکدی بوونەوە گیانی لەدەستدا. دوای ئەوە نەگبەتی لە سەر نەگبەتی بەسەر تورکەکاندا باری، بە تایبەت کاتێک مستەفای دووەم کە نزیکەی 31 ساڵی تەمەنی خۆی لە قەفەسدا بەسەر بردبوو لە ساڵی 1695 بەرامبەر بە ساڵی 1106 ی کۆچی لە جێی سلێمانی دووەم لەسەر تەخت دانیشتبوو، جەختی لەسەرەوە کردەوە کە لە شەڕی دژ بە مەجەڕەکاندا فەرماندیی سوپای تورکەکان بەدەست خۆیەوە بێ. ئەم کارە کردەوەیەکی بێهیوایانە بوو، چونکە مەجەڕەکانی ژێر سەرکردایەتی پرەنس ئۆژن دو ساڤوا لە گوندی زنتۆن کەوتبووە سەر لێواری ڕووباری تایز واتە تیسا و یەکێک بوو لە لقەکانی ڕووباری دانۆب لە مەتەرێزدا بوون و چاوەڕێیان ئەکردن. سوڵتان فەرمانی دا بە مەبەستی پەڕینەوە لە ڕووبارەکە لەو شوێنە پردێکی کاتی دروست بکەن. پرەنس ئۆژن چاوەڕێی ئەوەی کرد تا سوڵتان و تۆپخانەکەی لەگەڵ پیادە نیزامی تورک کەوتنە ئەو بەر و ئەوبەری ڕووبارەکە و لێک دابڕان. ئا لەو کاتەدا دەستی کردە هێرشبردن و سوڵتان بە دەستەوەستانییەوە بە چاوی خۆی دیمەنی کوژرانی 26,000 کەس و نغرۆبوونی 10,000 کەسی دیکەی دی. کە بۆ ڕزگارکردنی گیانیان خۆیان بە ئاوی ڕووباردا دابوو، زادە کوپرلوی سەرۆک وەزیران و چوار وەزیری دیکە گیانی لەدەست دا. ئا لەو کاتەدا وڵاتە گەورەکانی ئەوروپا بۆ یەکەم جار لەوە تێگەیشتن کە بێ دیفاعی قوستەنتنییە و دەست و ئەژنۆی ئەوان لە بەرامبەر هێرشە ڕکابەرەکانیان بۆ سەر عوسمانی مەترسی بۆ بەرژەوەندییەکانی ئەوان هەیە و ڕەنگبێ لە داهاتوودا ڕکابەرەکانیان بتوانن دەست بەسەر قوستەنتنییەدا بگرن کە پێگەیەکی بازرگانی و سەربازی گرنگی لە ناوچەکەدا هەبوو. بۆیە هەریەکەیان بە بیانوویەکی خوازیاری بێلایەنی تورکیا بوون، بەریتانیا بە بیانووی ئەوەی ڕێی تێپەڕین بۆ هیند بپارێزێ، فرەنسا و ئیتاڵیا بە بیانووی پاراستنی هێزی دەریای سپی ناوەڕاست و ڕووسیا بە بیانووی پشتگیریکردن لە فراوانخوازی وڵاتانی دیکە و تا دوایی، خۆیان لە مەسەلەکە کێشایەوە. لە دوایین ساڵەکانی سەدەی حەڤدەهەمدا بەریتانیا و هۆڵندا پێشنیاری ئەوەیان کرد پەیمانێکی ئاشتی لەسەر بنەمای ئەوەی هەر وڵاتە و سنووری ئەوسای خۆی بپارێزێ ببەسترێ، واتە ئۆتریش و ڤێنیس و پۆلۆنیا ببن بە خاوەنی ئەو زەویانەی کە لە تورکیایان دابڕیبوون و ئەو شوێنانە بۆ هەتا هەتایە ببن بە موڵکی ئەوان. دانوستانەکانی ئاشتی لە تشرینی دووەمی ساڵی 1698 بەرامبەر بە جەمادی ئەوەلی ساڵی 1110 ی کۆچی لە شارۆچکەی کلاڤۆرتیس کە کەوتبووە سەر لێواری ڕووباری دانۆب، ئێستا لە نێو سنووری یۆگۆسلافیادایە و پێی دەگوترێ کارلۆفۆتسی سرمسکی، دەستی پێکرد و 72 ڕۆژیان خایاند. بەپێی ئەو پەیمانەی کە سەرەنجام لە 28 ی کانوونی دووەمی ساڵی 1699 بەرامبەر بە پێنجی شەعبانی ساڵی 1110 ی کۆچی ئیمزا کرا و ناوەرۆکەکەی بۆ ئیمبراتۆریەتی عوسمانی تەژێی زەلیلی و دەستەوەستانی بوو. تورکەکان ناچار بوون دوو لەسەر سێی خاکی خۆیان بدەنە مەجەڕ و ئۆتریشەکان و تێکڕای ئەو ناوچانەش کە کەوتبوونە باکووری دەریای ئازۆڤ لەگەڵ خودی دەریاکەدا بدنە ڕووسیا. دیاریکردنی سنووری نوێ ناڕەحەتی و دڵتەنگییەکی سەختی لە قوستەنتنییەدا دروست کرد. لەوێ بەدواوە تەنها گۆڕینی سنوورە جوغرافیاییەکان بنەمای پەیوەندییەکانی نێوان عوسمانی و وڵاتانە ئەوروپاییەکانی پێکنەدەهێنا، چونکە مەفهوم و واتای پەیمانی ئاشتی لە کارڤۆلتیس زۆر لەوە قووڵتر بوو بۆ هەتا هەتایە کۆتایی بە ئیدیعاکانی عوسمانی سەبارەت بە دەستبەسەراگرتنی زەوی و فراوانخوازی دەهێنا و ڕاشیگەیاند کە پاراستنی بارودۆخی ئەوسای ئیمبراتۆری جێی سەرنجی وڵاتە ئەوروپاییەکانە. هەرچەندە لە گەلێ شەڕیشدا نەبن، 50 ساڵی پێ دەچوو تا عوسمانیەکان لە بایەخی پەیمانی ئاشتی کارڤۆڵتیس گەیشتن و ئەویش ئەو کاتە بوو کە ناوەرۆکەکەی جێبەجێ کرا و ئەستێرەی بەختی ئیمبڕاتۆرێتی عوسمانی ڕووی لە خامۆشی کرد. تەنانەت لەو ساڵە پڕ ئاشووبانەشدا تاکە شتێک کە وەک خۆی مابۆوە و هیچ گۆڕانێکی بەسەردا نەهاتبوو بابی عالی و زێدەڕۆییە بێ حەد و سنوورە. سنوورەکانی بوو. ئەو جەنگانەی کە وردە وردە ئیمبڕاتۆریەتی عوسمانی بچووک و بچووکتر دەکردەوە، لەو دیوی دەروازەی بابی سەعادە دەستیان پێ نەدەکرا. سوڵتان ئەحمەدی سێیەم لە 21 ی ئابی ساڵی 1703 بەرامبەر بە دە ی ڕەبیع الئەوەلی ساڵی 1115 ی کۆچی، واتە چوار ساڵ دوای بەستنی پەیمانی ئاشتیی کارڤڵتیز، لە سەر تەخت دانیشت و زۆربەی کاتی خۆی و ئەو ماوە 28 ساڵیەی تەمەنی دەسەڵاتەکەی بۆ کاری سەمەرە و زێدەڕۆیی و شتی پووچ تەرخانە کرد. کاتێک کچەکەی خۆی بە مێردە میواندارییەکی یەکجار گەورە و پڕشکۆی سازدا کە 1500 کەس چێشتلێنەر تەنها چێشتە جۆراوجۆرەکانیان لێ نابوو. سوڵتان فەرمانی دا چڵە نەباتی شەش مەتری دروست بکەن و لە چادرەکانی نێوەڕاستی باخ دایاننێن و بۆ میوانەکان هاوکات لەگەڵ ڕابواردن و سەیرکردنی نمایشی سەحربازی و بیستنی ئەو گۆرانی مۆسیقایی کە 2000 مۆسیقاژەن و گۆرانیبێژ پێی هەڵدەستان لەو نەباتە شەش مەتریانە بخۆن و دەمیان شیرین بکەن. سوڵتان ئەحمەد زۆر حەزی لە گوڵی لالە بوو. ئەم گوڵە بە ڕێژەیەکی زۆر لە مەغۆلستان ئەڕوێ و لە نێوەڕاستی سەدەی شانزەهەم بازرگانێکی هۆڵەندی بنەکەی بردە ئەمستردام و دواتر هۆڵەندییەکان توانیان جۆرە جۆراوجۆرەکانی وەبەر بێنن. ئەحمەد پتر لە 1200 جۆری گوڵە لالەی لە هۆڵەنداوە بۆ باخەکانی هێنا. خونچە دەگمەن و ڕەنگاوڕەنگەکان بە وردی و سەرنجڕاکێشێکی زۆرەوە لە گوڵەخانە پان و بەرینەکاندا پەروەردە ئەکران و هیچ کەس مافی ئەوەی نەبوو لە دەرەوەی پایتەخت ئاڵووێر بە گوڵەلالە بکا و بە پێچەوانەوە سزا ئەدرا. ئینجا نێوی زۆر شاعیرانەشی لەو گوڵە لالانە نابوو. بازرگانێکی فەرەنسایی بە نێوی ژان کلۆد فلاشە دوای سەردانی قوستەنتنیە گەیشتە ئەو باوەڕەی کە گوڵە لالە و ئەسپ ئەو دوو شتەن کە لە لای تورکەکان نرخیان لە گیانی مرۆڤێک پترە، چونکە کاتێ یەکێ لە باڵێزە بیانیەکان بنکە گوڵەلالەیەکی وەک دیاری پێشکەشی سوڵتان کرد و بنە گوڵەلالەکە بزر بوو، سەرۆکوەزیران جاڕچی ناردە کوچە کۆڵانەکانی قوستەنتنیە تا بە خەڵک ڕابگەیەنێ هەرکەس بتوانێ بیدۆزێتەوە خەڵاتێکی باشی پێ ئەدرێ. هەموو بەهاران ئەحمەد جەژنێکی گوڵەلالەی بەرپا ئەکرد کە پتر لە شەوانی مانگەشەودا ئەنجام ئەدرا. گوڵدانە ڕەنگاوڕەنگەکانیان لەسەر ئەو داربەستانە واتە ئەسکەلانە دادەنا کە چەندین کیلۆمەتر درێژ بوون و لە نێوەڕاستی باخی سەڵتەنەتیشدا ساز کرابوون و گۆی بلورینی پڕ لە شلێ ڕەنگاوڕەنگ و فانۆسیشان دەخستە نێوان گوڵدانەکانەوە. میوانان مافی ئەوەیان نەبوو جلێکی وا بپۆشن کە لەگەڵ ئەم دیمەنەدا نەگونجێ. هەزاران قەفەسی بولبول و کەناریان بە لق و پۆپی درەختەکانەوە هەڵدەواسی. ئەحمەد لە نێوەڕاستی باخ لە سەر سەکۆیەک دادەنیشت و سەرانی وڵات و کاربەدەستان دەیانتوانی بە خزمەتی بگەن. هەندێ شەویش ئافرەتانی حەرەمسەرا هەڕاجی بێ پارەیان ڕێک دەخست و کەنیزەی جوان و پەری شێوە ڕۆڵی فرۆشیاریان دیت و ئاشکرایە کە لەم هەڕاجەدا تاکە کڕیار خودی سوڵتان بوو. حەز و دڵبەندی ئەحمەد بە گوڵەلالە وردە وردە کاریگەرێتی خستە سەر کاروباری وڵات و زۆربوونی خەرجی ئەم ئاهەنگ و بۆنانە خەزێنەی وڵاتی بەتاڵ کرد. سەرەنجام والیهات بیر لە لادانی سوڵتان بکەنەوە. بۆیە لە یەکی تشرینی یەکەمی ساڵی 1730 بەرامبەر بە هەژدەی ڕەبیعولئەوەلی ساڵی 1143 کۆچی لە سوڵتانیان خست، مەحموودی یەکەمیان لە جێ دانا و مەحموود کە هەستی بە مەترسی بارودۆخەکە کردبوو، بە پەلە فەرمانی دا کۆتای بە بەزم و ڕەزمە بێ و سەردەمی گوڵەلالە کۆتایی پێ هات. مەحموود خولەی دیکەی لە سەردا بوون هەرچەندە حەزی لە گوڵبازی نەبوو، بەڵام شێت و شەیدای چێژ و هەوەسباسییەکانی حەرەمسەرا بوو. بە شێوەیەک کە فلاشەی بازرگانی فەرەنسایی کە خۆی کردبووە برادەرێکی نزیکی قزڵەر ئاغا، دەگێڕێتەوە کە سوڵتانی نوێ حەزی لەوە بوو لە کونی دەرگاوە لە پشت پەردەکانەوە بە دزی سەیری کردەوە و جوڵەی ئافرەتانی حەرەمسەرا بکات. بۆ نمونە خۆی لە پشت دەرگایەک حەشار دەدا و بە دزیەوە سەیری ئەو ئافرەتانەی کرد کە بە ژێر کراسی سپیەوە بە قاچ و سەری ڕووتەوە دەچوونە گەرما و چێژێکی زۆریشی لەم کارە ئەبرد. فرمانی ئەوەی دابوو دروومانی ئەو ژێر کراسانە هەڵوەشێننەوە و لە جیاتی دار و دەزوو بە چەسپ لێکیان بدەن بۆ ئەوەی کاتێ گەرما و پڕ لە هەڵم دەبوو ئەو چەسپە خاو بێتەوە و پارچەکانی ژێر کراسەکانیش لێک جا دەبنەوە و ئەم کارە ببووە مایەی پێکەنینی ئافرەتانی حەرەمسەرا و سوڵتان چێژی لەم کارە وەردەگرت. سوڵتان بە ڕادەیەک کەیفی بەم کارە هاتبوو هێندە خۆشحاڵ ببوو کە زۆر بە ئاب و تابەوە ئەم مەسەلەی بۆ قزڵەر ئاغا گێڕابۆوە و قزڵەر ئاغاش بۆ فلاشەی گێڕابۆوە. مەحموود لە ساڵی 1754 بەرامبەر بە ساڵی 1168 ی کۆچی کۆچی دوایی کرد و عوسمانی سێیەم کە برای بوو جێی گرتەوە، ئەویش وەک خۆی کابرایەکی پڕوپووچ و بێتوانا بوو، بەڵام جیاوازییەکی تەواوی لە ڕووی زەوق و سەلیقەوە لەگەڵ براکەیدا هەبوو، سوڵتانی نوێ بابایەکی کەتێ ڕەش و ورگ ئەستوور بوو. 45 ساڵان بوو کە لەسەر تەخت دانیشت و گەورەترین ئارەزووی نان خواردن بوو، دەتگوت نە بە دەستی چێشتلێنەرەکانی کۆشک تێر دەبێ و نە کەیفیشی بە خواردنەکانیان دێ، بۆیە هەموو شەوێک کە دنیا تاریک دادەهات جلەکانی خۆی دادەکەند و جلی ئاسایی دەپۆشی لە کۆشک دەچووە دەرێ و ڕووی دەکردە چێشتخانە بەناوبانگەکانی شار و لە چەند شوێنێ نانی دەخوارد ئنجا بڕێکی باشیش خواردنی لەگەڵ خۆیدا دەبردەوە کۆشک بۆ ئەوەی ئەگەر لە نیوەشەودا برسی بوو بیخوا. عوسمان سەرڕای ئەو زگە دڕاوییە زۆر حەزی لە دروستکردنی باڵەخانە و ساختمانی نوێ بوو. لە ماوەی سێ ساڵی سەڵتەنەتەکەیدا بەهۆی بێزاری لە مۆسیقا، تێکڕای مۆسیقا ژەنەکانی کۆشکی وەدەرنا و لەبەر ئەوەی کەیفی بە ئافرەتانیش نەدەهات، کەمتر بەلای حەرەمسەرادا دەڕۆشت و ئەم کارەش بووە هۆی بێهیوایی ئافرەتانی حەرەمسەرا. لە دەرەوەی بابی عالی، وڵات لە بارودۆخێکی مەینەتباردا دەژیا. بۆکارتۆی گەڕیدەی ئیتالی کە لەو سەردەمەدا سەردانی قوستەنتنیەی کردووە نووسیویەتی، پیاو تا بە چاوی خۆی نەبینێ ناتوانێ بڕوا بکا کە زۆری مرۆڤ وا بە پۆخڵی دەژین. هەموو ڕۆژێ، لە گۆشە و کەنارەوە داستانی پڕ لە خەم و مەینەتی دەبیسترێ. بەیانێکیان خەرمانێک کە لە سەری مرۆڤم بینی کە لە لای چەپی دەروازەی بابی ئومایۆنەوە لە سەر یەکدی قۆڵۆچکە کرابوون و موچڕکم بە لەشدا دەهات. ڕۆژێکی دیکە ژمارەیەک زیندانیان کە چەند مەسیحییەکیشیان لە نێودا بوو، لە سەر دیوارەکانی حەوت بورجەوە هەڵدرانە خوارێ، واتە فڕێیاندانە ئەو گۆڕەپانەی کە تر لە سێدارەدانە سیاسییەکان لەوێ ئەنجام ئەدرێن. من لە دوورەوە توانیم ژمارەیەک لەو چارە ڕەشانە ببینم کە هێشتا زیندوو بوون و بە ڕووتی گوڵە مێخیان لێ داکوتابوون و دەبوایە تا ئەو کاتەی بە مردن ڕزگاریان دەبێ لەو حاڵەدا بمێننەوە. ئەم سەردەمی چارەڕەشی و مەینەتییە کاتێ گەیشتە لوتکە کە مستەفای سێیەمی جێنشینی عوسمان هەستا بە ئەنجامدانی یەکێ لە دەبەنگانەترین جەنگەکانی مێژووی عوسمانی. مستەفا لە ساڵی 1767 بەرامبەر بە ساڵی 1171 ی کۆچی لە جێی ئامۆزاکەی خۆی دانیشت و دەم و دەست بڕیاری دا مل لەبەر ملی ڕووسەکان بنێن. بۆیە سوپایەکی کۆکردەوە و بە بارگە و بنەیەکی زۆرەوە کە ببووە هۆی ئەوەی سوپا بە هێواشییە ڕێ بکا، ڕووەو باکوور کەوتە ڕێ و هەریەکە لە فەرماندەی یەکە سەربازییەکانی سوپا و پاشاکان ڕێگەیان پێ درابوو باری 50 وشتر کەرەسە و پێداویستی خۆیان لەگەڵ خۆیاندا ببەن. هەرچەندە ئەو بڕە لە چاو بڕگەی ژەنەڕاڵە ڕووسەکان هەریەکە و سی عەرەبانە کەرەسە و پێداویستی خۆیان بەدواوە بوو، زۆر بەرچاو نەبوو. ئەم شەڕە پێنج ساڵی خایاند و تێیدا سوپای هەردوولا وەک شێتان بە گیانی یەکدی وەربوون و تا توانیان لێکیان کوشت. مستەفا مرد و مردنیشی بووە هۆی ئەوەی کامێک کەفوکوڵی هەردوولا بنیشێتەوە و سەرەنجام ئەم شەڕە بە بەستنی پەیمانی ئاشتی کوچک قینارچی لە ساڵی 1774 بەرامبەر بە ساڵی 1181 ی کۆچی کۆتایی پێهات. ئەم شەڕە بۆ تورکەکان وەک کارەساتێکی گەورە وابوو. لە ئاکامی ئەم شەڕەدا تورکەکان نیمچە دوورگەی کەریمەیان لەدەستدا و چەند ولایەتێکی دیکەشیان سپاردە دەست کاترینی قەیسەری ڕووسیا. لە بەیاننامەی نێوبراودا بڕگەیەک هەبوو کە لەو سەردەمەدا زۆر سەرنجڕاکێش نەبوو، بەڵام لە ساڵانی دواتردا بایەخ و گرنگییەکەی بەدیار کەوت. ناوەرۆکی بڕگەکە بەم شێوەیە بوو، تورکیا بەڵێنەدا هەمیشە پشتگیری لە ئایینی مەسیح و مەسیحیەکان و کڵێساکان بکا و ڕێگە دەدا کە باڵیۆزەکانی ڕووسیا لە قوستەنتنیە نوێنەرایەتیان بکەن. بەم شێوەیە ولایەتی موسڵمانان نشین کریمە لە سنووری ئیمبراتۆریەت جیا بۆوە و دەوڵەتی ڕووسیا مافی دەمڕاستی کردنی هاوڵاتیە مەسیحیەکانی تورکیا و دەستێوەردان بە قازانجی مەسیحیەکانی بەدەست هێنا. ئێستا، دوای ئەوەی چەند سەد ساڵ بوو ئەوروپای مەسیحی لە دژی تورکیای موسڵماندا دەجەنگا، ڕووبەڕووی بارودۆخێکی لە ڕادە بەدەر سەیر و سەمەرە بووبۆوە. دەبوو لەمەودوا وڵاتانی ئەوروپایی هەوڵی پاراستن و مانەوەی ئیمبراتۆریەتی عوسمانی بدەن و ڕێگە نەدەن بڕمێ و لونێ بچێ. هەروەها هەمیشە لە ئامادەییدا بن بۆ ئەوەی وڵاتانی ڕکابەریان نەتوانن ئەو قوستەنتنییەیە داگیر بکەن کە بە قسەی قوستەنتینی یانزەهەم دوایین ئیمبراتۆری بیزانس بە شاژنی شارەکانی جیهان لە قەڵەم دەدرا و توانیبووی تەواوی ناوچەکانی ژێر خۆر بخاتە ژێر ڕکێفی خۆی و چۆکیان پێدا بدا. ئازیزان و خۆشەویستانی دەنگی خاک لە ماوەی ڕابردوودا ئەم ئەڵقەیەمان پێشکەش کردن کاتێکی خۆش. ئەڵقەی دەهەم، سوڵتانەی فرەنسایی. هیچ کاتێ تاکە هۆکارێک نەبووەتە هۆی لەنێوچوونی ئیمبراتۆرێتە مەزنەکان و بەرەو هەڵدێرچوون و داڕمانی ئیمبراتۆریەتی عوسمانی تەنها لەبەر گەندەڵی سوڵتانەکانی نەبووە، هەرچەندە سوڵتانەکان بەرپرسارێتیەکی زۆریان ئەکەوتە ئەستۆ و لە سۆنگەی ئەو لاوازیە دەروونیەی کە وردە وردە یەخەی سیستەمە تۆکمە حکومیەکەی سڵێمانی قانونی ئەگرت کە کاتی خۆی بە ڕاستگۆی و لێهاتوویەوە لەلایەن ئەو کۆیلە بەدیاری هێنراوانەوە بەڕێوەئەچوو کە لە قوتابخانە تایبەتیەکاندا پەروەردە ئەکران وردە وردە کە سیستەمی ئیداری نێوبراو کەوتە دەست سوڵتانە بێتواناکان و چوارچێوە و ڕووپۆشیەکان ژێرپێ نران و لە بیر کران و خزم خزمێنە جێی خۆی کردەوە، ئیدی دەزگای ئیداری عوسمانی نەیدەتوانی سەدی سەد لە ئەستۆی کۆیلەکانی پێشوو بێ، هەروەها لەو کاتەوەی کە سەربازانی یەنیچەری ڕێگەیان بە خۆیان دا ژن بهێنن، جەربەزە و جەنگاوەری خۆیان لە دەست دا وەک خەڵکێکی تەمبەڵ و گەندەڵیان لێهات کە ئیتر وەک سەربازێکی ڕاستەقینە چاوەڕوانی شەڕیان لێ نەئەکرا. ئەمە شەر درێژەی کێشا تا سەرەنجام سوپای عوسمانی کە سەردەمێ وەک فاکتۆرێکی گرنگ و چارەنووسسازی نێو هەیکەلی ئیمبراتۆریەت و شکۆ و مەزنایەتی ئیمبراتۆریەتەکە لە قەڵەمەدرا، بوو بە فاکتۆری سەرەکی ئەم داڕمانەی کە تووشی ئیمبراتۆریەتی عوسمانی ببوو. لەم بارەیەوە زۆر هۆکاری دیکە هەبوون و ئەکرێ لەوانە باس لە کڕین و فرۆشتنی پلەوپایە ئیدارییەکان، بڵاوبوونەوەی گەندەڵی و بەرتیل وەرگرتن لە تەواوی هێزەکانی دادەچۆڕاند و هەروەها پانوبەرینی سنووری ئیمبراتۆریەت کە بەڕێوەبردنی لە ناوچە دوورەکاندا و لەنێو نەژادە بیانیەکاندا دژوارە کرد بکەین. وێڕای بوونی هێماکانی ئەم داڕمانە کە لەلای ئەوروپاییەکان وەک ڕۆژی ڕووناک وابوو، ئیمبراتۆریەتی عوسمانی لە سەرەتای سەردەمی نۆزدەهەمدا لە کیشوەری ئەوروپا زۆر شوێنی وەک یۆنان، دورگەی کێرت، سڕبستان، بۆسنیا، هەرزەگۆڤینیا، بولگاریا و ئەلبانیای ئێستا و نیوەی ولایەتی مۆنتینیگرۆی لە ژێردەستدا بوو. لە باشووری ڕووباری دانۆبیش ولایەتی مۆڵدۆڤیا و واڵاشی بەشێک لە بسرابی کە وڵاتی ڕۆمانیای ئێستای پێک دەهێنن باج و سەرانەیان دەدرایە ئیمبراتۆریەتی عوسمانی. کۆی گشتیدا ئەو شوێنانەی کە لە ئەوروپا لە ژێر دەسەڵاتی ئیمبراتۆریەتی عوسمانیدا بوون ڕووبەریان دەگەیشتە 400,000 کیلۆمەتری چوارگۆشە. بەڵام پان و بەرینێتی ئیمبراتۆریەت تاکە فاکتۆری زیندوێتی و مانەوەی ئیمبراتۆریەتی عوسمانی نەبوو، بگرە جۆرە هەستێکی قووڵ بوو کە بەپێی قسەی ئێسکات فیتز جیراڵد نووسەری ئەمریکایی، ئەوروپا یەک ناوچەی جۆگرافی و ڕووسیاش یەک گەل بوو، بەڵام ئیمبراتۆریەتی عوسمانی خاوەنی جۆرە ئامانجێک بوو. هەرچەندە کە چەند ساڵ جارێ خاکی ئەو وڵاتە پارچەیەکی لێ جیا دەکرایەوە، بەڵام ئیمبراتۆریەتی عوسمانی وەک جاران درێژەی دا بە ژیان و تورکەکان لەو باوەڕەدا بوون کە هەتا هەتای و ئیمبراتۆریەتیان دەمێنێ و ڕەنگ بێ ئەم هەستە لە سروشتیانەوە سەرچاوەی گرتبێ. دیبلۆماتێکی بەرجەستەی تورک بە نێوی فوئاد پاشا بە باڵوێزی یەکێ لە وڵاتە بیانییەکانی وتبوو، وڵاتی ئێمە لە هەموو وڵاتێ بەهێزترە. ئێوە هەوڵ ئەدەن لە دەرەوە ڕا بیڕوخێن و ئێمەش لە ناوە ڕا، بەڵام لەگەڵ هەموو ئەوانەشدا هەر وەکوو خۆیەتی و هەرگیز داناڕمێ. لە کۆتاییەکانی سەدەی هەژدەهەم، سەرەتاکانی سەدەی سیانزەی کۆچی، سوڵتان عەبدولحەمیدی یەکەم لە تەمەنی 59 ساڵیدا و لە کاتێکدا کە یانزە ساڵ بوو دەسەڵاتی ئەگێڕا، دیارییەکی بەدەست گەیشت کە لە ڕاددە بەدەر خۆشحاڵی کرد و گڕوتینی پێ بەخشی. ئەم دیارییە کچێکی پرچ زەردی فرەنسی بوو، لووتێکی بچووکی هەڵگەڕاوە و دوو چاوی شینی گەورە و دەم و لێوێکی بچووکی وەک خونچە گوڵ و چەناگەیەکی خڕ کە نیشانەی هێز و ئیرادەی مرۆڤە پێوەی بوو. کاتێ ئەم کچە جوانە لە کەلێسایەکی فرەنساوە بە کەشتی دەچووە لای دایک و باوکی کە خەڵکی نۆرماندی بوون و لە دوورگەی مارتینگ نیشتەجێ بوون، لەلایەن چەتە دەریاییە ئەلجەزایرییەکانەوە دزرا و پێشکەشی والی تورکی ئەلجەزیرە کرا. والیی ناوبراویش بە دیاری بۆ سوڵتان عەبدولحەمیدی یەکەمی نارد. ئەم کچە نێوی ئێمی دوبوک دیوری بوو کە نێوە بچووکەکەی مانای مەحبوبەی دەگەیاند و دواتر بە نەخشی دڵ بەنێوبانگ بوو. نزیکترین برادەریشی ژۆزێڤینی کچە مامی بوو کە کچێکی پرچ ڕەش خۆش دەف بوو. ئەویش لە دوورگەی مارتینگ دەژیا و هەر کچ چەندە چارەنووس وای کرد ئیتر ئەم دوو ئامۆزایە هەرگیز یەکتر نەبیننەوە، بەڵام کام لەو دوو ئافرەتانە بە شێوەیەک بوونە دەسەڵاتدارترین ئافرەتانی وڵاتەکەیان و ڕۆڵێکی مەزنیان لە مێژوودا بینی. ئێمی پاش ماوەیەک ژیانی خۆی سەرەتا وەک هاوسەری سوڵتان عەبدولحەمید و دواتر وەک برادەر و مەرحەمی سوڵتان سەلیمی سێیەم و سەرەنجام وەک شاژنی دایکی مەحموودی دووەم کە بە چاکسازی کار نێوبانگی دەرکرد لە حەرەمسەرادا بردیە سەر. لە لایەکی دیکە ئامۆزا پرچ ڕەش و وریاکەی واتە ژۆڤێن تەشترۆپاژی بوو بە هاوسەری ناپلیۆن پۆناپارتی ئیمراتۆری فرەنسا و بە یەکێک لە ئافرەتە بەنێوبانگەکانی مێژوو. دەبێ ئێمی کچێکی لە ڕادەبەدەر وریا و زیرەک بووبێ، چونکە زۆر بە خێرایی توانی خۆی لەو ژیانە ساکار و سەختەی کەلێسا کە پێشتر لەگەڵیدا ڕاهاتبوو دوور بخاتەوە و خۆی لەگەڵ ژیانی نێو کۆشک و تەلاری عوسمانی کەنیزەکە جوانەکان چەندین کاتژمێر بە نیوە ڕووتی لە گەرماوە تورکیەکانیدا ئاوی بۆن خۆشیان بە یەکدی دائەکرد بگونجێنێ. پێیەچێ زوو لەو کەشە گەیشتبێ کە بەرگری کردن لە بەرامبەر چارەنووسدا بێهودەیە و ئەبێ بەو چارەنووسە ڕازی بێ کە تووشی هاتووە. کەنیزەکەکانی حەرەمسەرا کەوتبوونە ژێر کاریگەریەتی جوانی و ناسکی ئێمییەوە و لەو ڕووە نازناوی نەخشی دڵیان لە سەر دانا. ئەویش کە خاوەنی زەوق و سەلیقەی تایبەتی فرەنساییەکان بوو، بێ دواکەوتن خۆی بە جلی تورکی لە بابەت کراس و شەرواڵی قەدیفە و سەردەسەی کەوڵەقەوز کڵاوێکی خڕ کە هەمیشە لە لایەکی سەری دادەنا، ڕازاندبۆوە. پرچە زەرد و جوانەکەی خۆی تا سەر سمتی هات بە لیرەی زێڕ ڕازاندرابۆوە. ئەم کارەشی بە شێوەیەک کردبوو کە پیاو کاتێ چاوی پێی دەکەوت، پێی وابوو ئەو لیرە زێڕانە بە ڕێکەوت کەوتوونەتە نێو خەرمانی پرچیەوە. بەڵام لە ڕاستیدا هەریەک لەو لیرانە بە زنجیرێکی زۆر ناسک بە تاڵە مووەکانیەوە نووسێندرابوون. زۆری پێنەچوو ئەو کچە فرەنساییەی کە تەرکی دنیای کردبوو ژیانێکی زۆر ئاسایی و پڕ لە دوعا و پاڕانەوەی هەبوو، لە ڕێوڕەسمێکی پڕ شکۆدا بەرەو ژووری نووستنی سوڵتان عەبدولحەمید ڕاوانە کرا. پێویست ناکا باس لە کەیف و خۆشی سوڵتانی بە تەمەندا چوو بکەین. بۆ ساڵی دواتر واتە 1783 بەرامبەر بە 1197 ی کۆچی، ئێمێ کوڕێکی بوو کە نێویان لێنا مەحموود و ئەمەش بۆ هۆی خۆشحاڵی لە ڕادەبەدەری سوڵتان عەبدولحەمیدی بەتەمەندا چوو کە تا ئەو کاتە تەنها کوڕێکی بە نێوی مستەفا هەبوو. ئەبێ مەراسیمی مناڵبوون لە حەرەمسەرادا بۆ ئافرەتێکی وەکوو ئێمێ کە سەخت پابەندی دابونەریت و مەزهەبی کەلتوورێک بووە زۆر ستەم بووبێ. هەر کە کاتێ مناڵبوونی ئێمی نزیک بۆوە، سەرەتا لانکی مناڵەکان هێنایە ژوورەوە کە سەروخواریان لە نوشتە و دوعا گرتبوو، قورئانێکیشیان خستبووە نێویەوە. ئینجا بۆ پاراستنی مناڵ لە چاوەزار و بەڵا و نەگبەتی، ئافرەتانی حەرەمسەرا بە دەم دوعا خوێندنەوە دەستیان کرد بە ئەسپەندەر سووتاندن. دوایی مامانەکە کورسیەکی دارگوێزی تایبەت بە مناڵبوونی هێنا کە پێشەکی وەک ناڵە ئەسپ دروست کرابوو. ئێمەیان لەسەر دانیشاند و مامانەکە فرمانی پێدا توند دەسکەکانی کورسیەکە بگرێ. ئینجا بەدەم اللە الاکبر گوتنەوە مناڵەکەی لە زگی ئێمی دەرهێنا. هەر کە زانیان کوڕە هەر هەموو ئافرەتانەی لەوێ بوون دەستیان کرد بە هەلهەلە لێدان و ئینجا ئێمەیان بردە سەر جێگاو جوان دایان پۆشی و سلکە پیوازێک و مێخەکێک و چەند خەرگە مووکێکیان وەک قوربانی لە تەنیشت دانا و قورئانێکیشیان لە ژوور سەری دانا. مناڵەکەیان شوشت و سێ دەنکە ئەسپەندەریشان لە کونی ناوکی نا و دواییش کردیانە مەلۆتکە. ئێستا بەشە ناخۆشەکەی تێپەڕیبوو. شەش ڕۆژ دوای مناڵبوون ئێمەیان وەک بووک ڕازاندەوە و ئافرەتانی حەرەمسەرا بۆ پیرۆزبایی لێکردنی هاتنە لای، بەڵام لە هەمان کاتدا ئێمەی مافی ئەوەی نەبوو تا چلەی نەچێ بە مناڵەوە بێتە دەر. کە چلەی چوو لە کاتێکدا کە بۆنی عودی سووتاو ئەو ناوەی پڕ کردبوو، دەنگی مۆسیقایەکی هێمن دەبیسترا، مامان هات و مناڵەکەی لە گەرماوی مەڕمەڕدا شوشت بۆ ئەوەی لە داهاتوودا مناڵەکە لە چاو و زار بەدوور بێ. مامان چەند هێلکەیەکی هێنان و دوای ئەوەی هەندێ دوعای بەسەردا خوێندن، شکاندنی و مناڵەکەی پێ شوشتن، ئنجا بۆ ئەوەی مناڵەکە نەگریێت، لە جیاتی مەمکە مژە ڕۆنی بادام یان گوڵە خشخاشیان لە پارچە قوماشێک دەکرد و دەیانخستە دەمی مناڵەکە و بەم شێوەیە مناڵەکە خەوی لێکەوت. هەرچەندە بۆ ئێمی مناڵبوون کارێکی ناخۆش بوو، بەڵام لە دوای لەدایکبوونی ئەم کوڕە، سوڵتانی لە ڕاددەبەدەر خۆشحاڵ کرد و ئەمەش بووە هۆی ئەوەی کە ئێمێ لە کۆشکدا پێگەیەکی باش و جێی متمانەی دەست کەوێ. لەوێ بەدواوە سین پەروەری دایکی مستەفا لەبیر کرا و ئێمی بوو بە ئافرەتی جێی سەرنج و تاقانەی دیدەی سوڵتان. عەبدولحەمید وا شاگەشکە ببوو کە بە پەلە فەرمانی دا بەم بۆنەیەوە ئاهەنگێکی گوڵەلالە لە باخەکانی کۆشکی سەڵتەنەتدا ڕێک بخەن و لە نێوەڕاستی باخدا کۆشکێک لە نەبات دروست بکەن و بە گەڵای دارخورما کە هێمای فراوانییە بیڕازێننەوە. لە هەموو لایەک قەفەسی بولبول و کەناری بە درەختەکانەوە کرابوو، حەوز و نافورە جوانەکانیش فەزایەکی دڵگیریانی خوڵقاندبوو. دوای پشبڕکێی زۆرەوانی لە گۆڕەپانی ئەسپ تاوداندا بە ئەنجام گەیشت و بێ ئەوەی کەس بتوانێ ئێمێ ببینێ، لە پشت پەردەیەکی تووڕەوە ئەو ئاهەنگەی دەدیت و لە کۆتاییشدا 500 مەڕیان سەر بڕین و بەسەر هەژاراندا دابەشیان کردن. بێگومان ئێمی کەیفی بە سوڵتانی بەتەمەندا چوو هاتبوو، چونکە عەبدولحەمید کابرایەکی خوێنەوار بوو بۆ هەتا هەتایە نەریتی ژیانی لە نێو قەفەس و زیندانی کردنی شازادەکانی یاساغ کردبوو، هەروەها ئازادیەکی تەواویشی بە سەلیمی برازای بەخشیبوو کە لە هەمان کاتدا میراتگری تاج و تەختی عوسمانی بوو. سەلیم کە هاوتەمەنی ئێمی بوو دوای مردنی عەبدولحەمید لە ساڵی 1789 بەرامبەر بە ساڵی 1203 کۆچی بە نێوی سوڵتان سەلیمی سێیەمەوە لەسەر تەخت دانیشت. سەلیم شەیدای بیروباوەڕی ئازادیخوازانە و لیبراڵی سوڵتانی فرەنسایی ببوو. کاریگەرێتی ئاشکرای ئێمی بەسەر سوڵتانی نوێوە دەبینرا و هیچ شتێک نەیدەتوانی ئەوین و دڵبەندی ئەو دووە بە وڵاتی مەزنی فرەنسا لەنێو بەرێ. بەڵام ڕەنگبێ ئەم ئەوین و دڵبەندییە دوای سێ مانگ لە بەدەستەوە گرتنی دەسەڵات لەلایەن سەلیمەوە لەنێو چووبێ و ئەوەش کاتێک بوو کە دانیشتوانی پاریس زیندانی باستیلیان داگیر کرد، بۆیە ئەگەری ئەوە هەیە کە تەکانی ئەم ڕووداوە و هاوکات مەترسی هەڵگەڕانەوەی یەنیچەریەکان سەلیمی ناچار کردبێ کە سوپایەکی نوێ لە شێوەی سوپای فەرەنسا دابمەزرێنێ کە تەنیا فەرمانیان لە خودی سوڵتان وەردەگرت و سەدی سەد پێی وەفادار بوون. ئەم کارە بووە هۆی ناڕەزایی یەنیچەریەکان، بەڵام لەو جێگایە ڕا کە ئەفسەرانی تۆپخانەی. سەربازانی فەرەنسایی بە فێرکردن و ڕاهێنانی سوپای نوێوە خەریک بوون، تەنانەت ناپیلیۆنی لاو داوای ئەوەی کردبوو کە بەشداری لە فێرکردن و ڕاهێنانی سوپای تورکدا بکا، بەڵام داواکەی ڕەتکرابۆوە و ئەفسەرانی هێزی دەریایی بە سەر لە نوێ ڕێکخستنەوەی هێزی دەریای تورکیاوە خەریک بوون و ئەندازیارە فرەنساییەکان بە دامەزراندنی فابریکایەکی تۆپ دروستکردن بە نێوی تۆپخانەوە خەریک بوون و وانە سەربازیە فەرەنسیەکان وەردەگێڕانە سەر زمانی تورکی. یەنیچەریەکان بە شێوەیەکی کاتی خۆیان بێدەنگ کرد، سەلیم بەهەندان ئێمی یەکەم بڵاوکراوەی هەفتانی تورکیای بە نێوی ئاژانسی ڕۆژهەڵات دامەزراند کە بێگومان سوڵتانی فرەنسایی لە خوێنەرە هەرە تامەزرۆکانی بوو. پەیوەندیەکانی نێوان ئێمی و سەلیم مەسەلەیەکی سەرنجڕاکێشی هێناوەتە ئاراوە و بە شێوەیەکە کە تا ئێستا هیچ مێژوونووسێ نەیتوانیوە وەڵامی بۆ بدۆزێتەوە یان بە تەواوەتی لە کون و کەلەبەرەکانی بگات. لەو سەردەمەی ڕا کە ئێمی بووە سوڵتانی عەبدولحەمید ئەم دوانە واتە سەلیم و ئێمی یەکدیان دەناسی و عەبدولحەمیدیش هەموو جۆرە ئازادیەکی سەبارەت بە هەستان و دانیشتن لەگەڵ ئێمیدا بە سەلیم بەخشیبوو بە شێوەیەک کە سەلیمی لاو لای ئەم ئافرەتە نازدارە کە بێ شک خۆی داپۆشیوە و لە ژێر چاودێریەکی توندیشدا بووە فێری زمانی فرەنسایی و وانەی سیاسی بووە. هەردووکیان لە تەمەنی 20 ساڵیدا بوون و لە ڕووی جوانیەوە سەرنجڕاکێش بوون و کەیفیان بە ئەدەبیات دەهات. سەلیم خاوەنی زەوق و سەلیقەیەکی فراوان بوو لەو شازادانە بووە کە هەیکەلە ئاکارەکانی لە هی ئافرەتان دەچوو. لامارتینی شاعیر و دیبلۆماسی فرەنسایی لە باسی سەلیمدا بە شازادەیەکی تەنها خەیاڵی هەستوەر و شەرمن بە دوو چاوی بادامی و دەموچاوێکی درێژ و پیاوێکی جدی نێو دێنێ. چەندین کاتژمێر لە گۆشەیەکدا دائەنیشت، گوێی بۆ ئێمی ڕادێرا کە کتێبی بۆ دەخوێندەوە. بەڵام ئێمی ئافرەتێکی خوێنگەرمی فرەنسایی بوو کە لە هەڕەتی جوانی و لاوێتیدا ناچار بووبوو تەواوی ژیانی خۆی لە حەرەمسەرادا بەسەر بەرێ. سەلیم ڕووی لە حەرەمسەرا وەرگێڕابوو بە هیچ شێوەیەک بەلایدا نەدەڕۆشت و ئەوەش بووە هۆی ئەوەی کە هەرگیز نەبێ بە باوک. کەواتە دوور نییە ئەگەر بڵێین ئەم دووە دوای مەرگی عەبدولحەمید عاشقی یەکدی بووبن و پەیوەندییەکیشیان لە نێوانیاندا هەبووە. ڕاستییەکی سەرسوڕهێنەری دیکەش هەیە ئەویش ئەوەیە بۆچی سینەپەروەری دایکی مستەفای جێگری ڕەسمی عەبدولحەمید لە سەردەمی دەسەڵاتی سەلیمدا بە یەکجاری لە گۆڕەپانەکە نەما و ون بوو. ڕەنگبێ لەو جێگەی ڕا کە سەلیم تاکە لەمپەری لە سەر ڕێگەی تاج و تەختی کوڕەکەی بوو، دەستی دابێتە پیلانگێڕان. بەڵام مێژوو لەم بارەیەوە بێدەنگە و تەنها شتێ کە باسی لێکات ئەوەیە ئێمی کاریگەریەتیەکی لە ڕادەبەدەری بەسەر سەلیمی سێیەمەوە هەیە. کەواتە ئەبینین ئەو کچە پرچ زەردە فرەنساییە کە سەرەتا وەک کەنیزەک و دواتر وەک هاوسەری سوڵتانی بە تەمەندا چووی لێدێ، تەنها نەک هاوسەرێکی وەفادار و دایکێکی فیداکار بووە، بگرە لە بەرامبەر ئەو ئازار و مەینەتیانەی کە چەشتوێتی بووە بە دڵداری شازادەیەکی تێگەیشتوو و سوڵتانێکی ڕۆشنبیر کە ئێمەی دەیپەرست و لەبەر خاتری ئەو ڕووی نەدەدایە هیچ کام لە ئافرەتانی حەرەمسەرا. لەگەڵ هەموو ئەوانەدا سەلیم سەردەمی سەڵتەنەتەکەی بەختی نەبوو. هەر کە فرەنساییەکان دەستیان بەسەر زیندانی باسیلدا گرت و شۆڕشی مەزنی فرەنسا دەستی پێکرد، کاترینی مەزنی ژنە قەیسەری ڕووسیا دەرفەتی لە کیس نەدا و چی لە دەستی هات کردی بۆ ئەوەی نائارامی لە وڵاتی عوسمانیدا دروست بکات. لە ساڵی 1790 بەرامبەر بە ساڵی 1204 ی کۆچی، کاترین بڕیاریدا قەڵای ئیسماعیل داگیر بکات، کە بە یەکێ لە پێگە گرنگ و چارەنووسسازەکانی عوسمانی لە سەر لێواری ڕووباری دانۆب لە قەڵەم دەدرا. 60 کیلۆمەتر لە دەریاچەی ڕەشەوە دوور بوو، لەلایەن بنکەیەکی سەربازی 40,000 کەسییەوە دەپارێزرا و پۆتمەکینی فەرماندەی گشتی هێزە چەکدارەکانی ڕووسیا کە عاشقی کاترینیش بوو، بەدوای ژەنەڕاڵ سارۆڤی دەنارد و فەرمانێکی کورتی پێدا کە ناوەرۆکەکەی بەم شێوەیە بوو، بە هەر نرخێک بێ قەڵای ئیسماعیل داگیر بکەن. سۆڤەرۆڤ لە ڕووی سەربازیەوە خاوەنی عەقڵ و هۆشێکی بێ وێنە بوو، سەربازێکی توندوتیژ و دڕ بوو کە لە هەموو ناخۆشی و تەنگ و چەڵەمەکاندا هاوبەشی سەربازەکانی خۆی دەکرد و لەمڕۆوە سەربازەکانی دەیانپەرست. دروشمێکی بەنێوبانگی هەبوو کە سەربازەکانی بە بەردەوامی گوێیان لێ بوو. سۆڤارۆڤ پێی دەگوتن بڕۆنە پێش و زەبر بوەشێنن. زۆر کەیفی بەوە نەدەهات کە تەقە بکا و دەیگوت گوللە شێتە و سەرەنێزە قارەمانی بەرەی جەنگە. شەش ڕۆژ دوای ئەوەی کە سۆڤارۆڤ گەیشتە دەوروبەری قەڵای ئیسماعیل، وەک هەمیشە فەرمانی هێرشبردنی دا و بە سەربازەکانی ڕاسپارد، برایینە، یەخسیر مەگرن و بەزەییشتان بە کەسدا نەیەتەوە، چونکە ئازووقە و خۆراک بەشمان ناکا و لەمڕۆوە گوشەرمان لەسەرە. ئینجا هێرش دەستی پێکرد و دوای کوشتارێکی خوێناوی هێزەکانی ڕووسیا دەستیان بەسەر قەڵاگەدا گرت. لەم جەنگەدا 34,000 سەربازی تورک گیانیان لەدەستدا و کەش و هەوا بە ڕادەیەک سارد بوو کە نەدەتوانرا لاشەی کوژراوەکان بنێژرێ. سەوڵە ئەستوورەکەی سەر ڕووباری دانۆب کونی تێکرد و شەش ڕۆژی تەواو لەو کونانەوە لاشەی کوژراوەکانیان دەخستە نێو ئاوی دانۆبەوە. سۆڤارۆڤ وەک پۆتمەکین کابرایەکی کەمدوێ بوو. سەرکەوتنەکەی خۆی بە ڕستەیەکی کورت بە فەرماندەکەی ڕاگەیاند. ئاڵای ڕووسیا بەسەر بورجەکانی قەڵای ئیسماعیلدا شەکێتەوە. کاتێ ئەم هەواڵە گەیشتە سان پێتسەربۆرگ، کاترین ئەرکی وەستاندنی بەریتانیای کەوتە ئەستۆ کە هەوڵی ئەوەی دەدا لەو بەینەدا ناوبژیوانی بکات. بۆیە بە زەردەخەنەیەکی گاڵتەئامێزەوە بە باڵیۆزی بەریتانی گوت، هیوادارم ئەو کەسانەی کە ئەیانەوێ لە سان پیترسبۆرگ وەدەرمان بنێن، ڕێگەمان بدەن لە قوستەنتنییە نیشتەجێ بین. پێدەچوو مەحاڵ بێت. کەس بتوانێ بەر لەو داڕمانە بگرێ کە تووشی ئیمبراتۆریەتەکەی سەلیم بووبوو، بەڵام ئێمی هێشتا هەر چاوی هیوای لە فەرەنسا بڕیبوو و چاوەڕێی ئەوە بوو کە فەرەنسا یارمەتیان بدات. سەلیم لە زومرەی ئەو فەرمانڕەوانەتا بوو کە بەر لە هەمووان دانیان بە کۆماری فەرەنسادا هێنابوو، سەرەڕای ئەوەی کە لە سێدارەدانی لویسی شانزەهەم و شاژن ماری ئەنتوانێت ئێمی زڕاوبردوو کردبوو، سەلیم دوای ماوەیەک دوودڵی یەکەم باڵێزی خۆی لە ساڵی 1797 بەرامبەر بە ساڵی 1212 ی کۆچی ناردە فەرەنسا. لەو کاتەدا ناپلیۆن پۆناپارت و ژۆزڤێنی ئامۆزای ئێمی ببوون بە هاوسەری یەکدی و ئێمی و ژۆزێڤێن لەگەڵ یەکتردا نامەیان دەگۆڕییەوە. فرەنسا بە گەرمی پێشوازی لە باڵێزی تورکیا کرد، هەرچەندە ناپلیۆن لە زووەوە سەبارەت بە قوستەنتنیە گوتبووی، قوستەنتنیە گەورەترین پاداشتێکی ستراتیژییە کە ئەوروپا دەتوانێت بیداتە یەکێک. بەڵام لەگەڵ ئەوەشدا دۆستایەتی نێوان فرەنسا و عوسمانی دە ساڵی خایاند و ئەم دۆستایەتیە نەک تەنها لە سایەی ناردنی ڕاوێژکەر و پسپۆڕە فرەنسایەکان ڕووەو تورکیا پتەوتر بوو، بگرە کاریگەرێتی هاوسەری ناپلیۆن لە پاریس و ئامۆزاکەی لە قوستەنتنیە ڕۆڵێکی گرنگیان لەم پەیوەندیەدا هەبوو. ناپلیۆن دوای ئەوەی کە هێرشی کردە سەر باکووری ئیتالیا و کۆتایی بە تەمەنی درێژی کۆماری ڤینیس هێنا و دەستی بەسەر دوورگەکانی ئیوانیدا گرت، بوو بە دراوسێی عوسمانی و هەمیشە سەبارەت بەو دوورگانەی کە ئەویان خستبووە دراوسێتی عوسمانیەوە دەیگوت، گرنگی ئەم دوورگانە بۆ ئێمە لە سەرجەم خاکی ئیتالیا پترە. ئەم بابەتە ببووە هۆی خۆشحاڵی سەلیم و ئێمی بەبێ ئەوەی ئاگایان لەوە بێ کە هەر لەو کاتەدا ناپلیۆن لە نامەیەکدا بۆ بەردەم شاندی بەڕێوەبردنی فرەنسا نووسیبووی، هەوڵدان بۆ پارستن و هێشتنەوەی ئیمبراتۆریەتی عوسمانی بێهودەیە و هیچ سوودێکی ئێمەی تێدا نییە، بۆیە پێویستە بە چاوی خۆمان داڕمانەکەی ببینین. بارودۆخی نێوخۆی ئیمبراتۆریەتەکەی سەلیم ئەم بۆچوونەی ناپلیۆنی دووپات کردەوە. دەسەڵاتی ناوەندی لە قوستەنتنیە ڕوو ئیفلیج بوونی یەکجارەکی بوو. والی ولایەتە گەورە و دوورودەستەکان وەک دەسەڵاتدارێکی سەربەخۆیان لێ هاتبوو، هەر بە ناو سەر بە پایتەخت بوون. میسر ئیدی لە ژێر دەسەڵاتی سوڵتانە مەمالوکەکاندا وەکوو یەک نیچەریەکان گەندڵ ببوون. نەمابوو سەلیم هیچ بوون و لە دەسەڵاتی قاهیرەدا نەبوو. لە مانگی تەمموزی ساڵی 1798 بەرامبەر بە سفری ساڵی 1213 کۆچی، گورزەکە وەشێندرا. ناپلیۆن بە سوپایەکی 40,000 کەسییەوە پێی نایە میسرەوە و ئەوەش لە کاتێکدا بوو کە هێشتا میسر بە یەکێ لە ولایەتەکانی عوسمانی لە قەڵەم دەدرا. سەلیم ناچار بوو بە گژ فرەنسایەکاندا بچێ و تەنانەت کاتێ بە دیار کەوت ناپلیۆن مەبەستی ئەوە بوو زەبرێک لە بەریتانیا بدات نەک عوسمانیەکان چونکە ناپلیۆن مەبەستی ئەوە بوو زەبرێ لە بەریتانیا بدات بە سەربازەکانی خۆی گوتبوو مەبەستمان وەدەرنانی بەریتانیەکان لە ناوچە دەستبەسەراگیراوەکانی ڕۆژهەڵاتیان و بە تایبەت بنکۆڵکردنی بنگەکانیان لە سەر لێواری دەرێ سوورە. هەروەها بە بوغرایەوە گوتبووی من ئیمبراتۆریەتی بەریتانیا تێکدەشکێنم. ئەم گرژییە خاو نەبۆوە. لەو کاتەدا بریتانیا هێشتا نەبوو بە ئیمبراتۆریەت و پێکهاتبوو لە زنجیرە نوێنەرایەتییەکی بازرگانی و هەندێک قەڵا و پێگەی سەربازی، ناپلیۆن دەیزانی ئەگەر بێت و میسر بکەوێتە ژێر دەسەڵاتی فرەنساییەکانەوە، ئەوە بە کردەوە بەریتانییەکان پێگەیەکی سەربازی گرنگ لە مکیس ئەدەن کە بۆ داکۆکیکردن لە هیند بایەخێکی فراوانی هەیە و ڕێگەیەکی بازرگانی کورتتر و کەم خەرجتر لە ڕێگەی دەریایی ئەفریقایە. سەرکەوتنی دەریا سالار نیلسۆن لە زارەکی ڕووبەری نیل بە سەر گەلەکەشتی فرەنسادا و بچڕانی پەیوەندی سوپای ناپلیۆن لەگەڵ فرەنسادا بووە مایەی خۆشحاڵی و دڵگەرمی سەلیم چونکە دەیزانی فرەنسا هیچ گەلەکەشتیەکی دیکەی نییە کە بتوانێت لە ڕێگەیانەوە یارمەتی ناپلیۆنی پێ بدات بۆیە بە مەبەستی هاوپەیمانێتی و یەکێتیەک لەگەڵ بەریتانیادا لەگەڵ ئینگلیزەکاندا دەستی بە دانوستان کرد. بە درێژایی ئەو ساڵانە ئێمێ بە یارمەتی مامۆستانی فرەنسایی بە وردی و لێهاتوویەوە مەحموود کوڕی پەروەردە کرد. ئێستا مەحموود ببووە لاوێکی باڵا بەرزی قۆز و بەتوانا و هەرچەندە بە ڕەسمی جێنشینی یاسایی سەلیم نەبوو بەڵام ئێمی لە ترسی ئەوەی نەبادا زیانێکی پێ بگات بە وردی پارێزگاری لێ ئەکرد چونکە هێشتا دایکی مستەفا پێی وابوو کە مەحموود لەمپەری سەر ڕێگەی بە دەسەڵات گەیشتنی کوڕەکەیەتی و چەند جارێکیش هەوڵی دەرمانخوارکردنی دابوو. ئەگەر بهاتایە و ئێمەی ئافرەتێکی دووربین نەبوایە و ژەهرناسێکی کارامەی بۆ جەڕباندنی خواردنەکانی نێو کۆشک دانەمەزراندبایە، بێگومان حەوت زەمان بوو مەحموود لە ئێسکیشی نەدەما. لە هاوینی ساڵی 1807 بەرامبەر بە ساڵی 1222 کۆچیش کە ململانێی نێوان سەلیم و هێزەکانی یەنیچری ئاشکرا بوو، چووە قاڵبی هەڵگەڕانەوەی سەربازییەوە هەمدیس چی وای نەمابوو مەحموود گیانی خۆی لەدەست بدا. لەو کاتەدا بەشی هەرە زۆری هێزەکانی یەنیچەری هاوشانی سوپای نوێ لە لێوارەکانی ڕووباری دانۆب دەجەنگان و سەلیم زۆر ناشیانە وای دەزانی هێندە بەهێز بووە کە دەتوانێ بە گواستنەوەی ژمارەیەک لە یەنیچەرە لاو و بەهێزەکان پەرە بە سوپا نوێکەی خۆی بدا. بەڵام پاشماوەی هێزەکانی یەنیچەری کە لە قوستەنتنیە مابوونەوە بە بیستنی ئەم هەواڵە مەنجەڵەکانی خۆیان سەرونخون کرد و ئەمەش بە مانای ئەوە بوو کە ئامادە نین خواردنی سوڵتان بخۆن. دواتر هەندێ نوێنەریان ناردە لای موفتی گەورە و داوایان لێکرد فەتوایەکیان لەسەر ئەوە بۆ بدا کە ئاخۆ سزای کەسێک کە سوپایەکی نوێی جیا لە سوپای یەنیچەری دامەزراندبێ و بە نیازە بە لاوازکردنی یەنیچەریەکان بەهێزی بکا چییە؟ دوای چەند ڕۆژ لە پیلانگێڕی پشتی پەردە و دوژمنایەتی موفتی گەورە فەتوایەکی بەم ناوەرۆکە دەرکرد. لەو جێگەیەڕا کە سوڵتان هەساو بە بڵاوکردنەوەی پەرەوپێدانی شێوازی کافرەکان و بە نیازە سوپای یەنیچەریەکان کە پارێزەرانی ڕاستەقینەی ئیسلامن لەنێو بەرێ، بۆیە بەپێی دەقی ڕاشکاوانەی قورئان سزای مەرگی بەسەردا دەسەپێندرێ. بە بیستنی ئەم فەتوایە یەنیچەریەکان بە خۆکەوتن و بڕیاریان دا سەلیم لەسەر تەخت وەلا بنێن. بەڵام هەر کە سەلیم ئەو هەواڵەی 20 خێرا چووە قەفەسەوە و زڕبراکەی خۆی مستەفای هێنایە دەر و بە نێوی مستەفای چوارەم کردی بە سوڵتان و ڕایگەیاند کە گوێڕایەڵی فەرمانەکانی دەبێ. لە کاتێکدا کە مستەفا سەری لەم سکارە سڕمابوو، سەلیم هەوڵی دا بە خواردنی قاوەی ژەهراوی خۆی بکوژێ، بەڵام کە مستەفا ئەمەی زانی ڕێگەی پێ نەدا و فنجانە قاوەکەی لە دەست دەرهێنا و شکاندی. کاتێ یەنیچەرەکان هاتنە نێو بابی عالیەوە، مستەفا لەسەر تەخت دانیشت و سەلیمیشی زۆر بە ڕێزەوە ڕەوانەی قەفەس کرد. ڕەنگبێ ئەگەر دۆست و لایەنگرانی سەلیم هەوڵیان نەدابایە سەلیم بگەڕێنەوە سەر تەخت، ئەم مەسەلەیە لێرەدا کۆتایی پێ بهاتایە. بەڵام لایەنگرانی سەلیم مستەفا بەیرەقداری پادشای ولایەتی ڕۆستۆک کە لە بولغاریایە لەم مەسەلەیە ئاگادار کردەوە. مستەفا بەیرەقدار لە ڕووی سامان و دەسەڵاتەوە خۆی بە قەرزارباری سەلیم دەزانی و لەو کاتە لە ناوچەیەکی دوورەدەستی وڵات خەریکی جەنگ بوو. بەیرەقدار بە بیستنی ئەم هەواڵە بە پەلەیە بە 40,000 کەسەوە خۆی گەیاندە قوستەنتنیە و لە بەرەبەیانی ڕۆژی 28 تەمووز لە ساڵی 1898 بەرامبەر بە سێی جەمادی ئەلئاخری ساڵی 1223 کۆچی لە دووری 3 کیلۆمەتری پایتەختدا جێگیر بوو. بەیرەقدار بە یارمەتی ژمارەیەک لە پیاوانی وەفاداری سەلیم بنهێنی هاتە نێو شارەوە و ڕووی لە دەروازەی بابی هومایۆن چوو و داوای چوونە ژوورەوە و بینینی سەلیمی کرد. کاتێ لە وەڵامدا پێیان گوت کە ڕێگەیان پێنادرێ بچنە ژوورەوە، بەیرەقدار و هاوەڵەکانی هەوڵیاندا دەرگاکە بشکێن و بچنە ژوورەوە. هەر ئەو هۆریای پەلاماردان مستەفای بە ئاگا هێنا و مستەفا گەیشتە ئەو باوەڕەی کە تاکە ڕێگای ڕزگاربوونی ئەوەیە کە سەلیم و مەحموود بکوژێ و تا دوا کەسی سیلسیلەی عوسمانی لە دەسەڵاتدا بمێنێ. هەر لەو کاتەدا کە بەیرەقدار بە شکاندنی دەروازەی بابی هومایۆنەوە خەریک بوو، مستەفا فەرمانی کوشتنی سەلیم و مەحموودی دەرکرد. بۆ ئەوەی لە کوشتنیاندا دڵنیابێ، بۆ خۆشی لەگەڵ جەلادەکاندا چووە قەفەسەوە. کاتێ جەلادە کەڕوڵەڵەکان بە پەتەوە بەرەو ژووری سەلیم دەچوون، سەلیم دەرفەتی ئەوەی دەستکەوت کە ئێمەی ئاگادار بکا و دواتر هەندێ لەمپەری لە سەر ڕێگەی پەلاماردان دانا و خەنجەرەکەی بە پەرپشتی هەڵکێشا و توانی دواریان لێ بکوژێ. بەڵام جەلادی سێیەم پەتەکەی خستە ملی سەلیم و لە ماوەی چەند خولەکێکدا سەلیم ڕۆحی لەبەردا نەما. لەگەڵ ئەوەشدا سەلیم ببووە هۆی ئەوەی کە مەحمود لە مردن ڕزگاری بێت، دوای ئەوەی سەلیم هەواڵی هاتنی جەلادەکانی بە ئێمی دا، ئێمی دەستی کوڕەکەی خۆی گرت و ڕێک چەند چرکەیەک بەر لە هەڵاتنی جەلادەکان ڕایان کرد. لە کاتێکدا کە جەلادەکان لە جادەی زێڕیندا بە دوای دایک و کوڕی هەڵاتووەوە بوون، یەکێ لە کەنیزگەکانی ئێمی کە ئافرەتێکی گورجی چوارشانە بوو، لە حەرەمسەرا بە مل ئەستوور نێوبانگی دەرکردبوو، ڕێی لێ گرتن. ئەو بە تەنهایی هیچی لە دەست نەدەهات. بەڵام ڕاوەستا تا جەلادەکان گەیشتنە تەنیشتی و ئینجا مقەڵیەکی پڕ لە پشکۆی بە سەر و دەموچاویاندا پڕژاند، ئەم کارەی کەنیزەکی گورجی چەند چرکەیەک دەرفەتی گرانبەهای دیکە بە مەحموود بەخشی و توانی بە دووکەڵکێشی یەکێ لە حەمامە لەکارکەوتووەکانی کۆشک هەڵبگەڕێ و لە کاتێکدا کە پەلاماردان بە دوایدا دەگەڕان ئەو توانی خۆی لە نێو کۆنە جل و پەڕۆیاندا حەشار بدا. ئا لەو کاتەدا بەیرەقدار توانی دەروازەی بابی هومایۆن بشکێنێ و خۆ بە سەربازەکانی و بێتە نێو کۆشکی سوڵتانەوە. کەس لە باخ و کۆشک و حەوش و گۆڕەپانەکاندا نەنەدیترا. سەرەنجام بەیرەقدار و هاوەڵەکانی چوونە نێو یەکێ لە کۆشکەکانەوە و لە پشت پەردەیەکی چەرمینی ئەستوور گوێیان لە دەنگی مستەفا بوو کە هاواری ئەکرد، ئەگەر پاشای ڕۆستۆک سوڵتان سەلیمی دەوێ لاشەی ئەم بەرازە پیسەی بدەنێ. ئینجا لاشەی سەلیمیان لە ژوورێکی تاریکەوە لە پەنجەرەڕا هەڵدا دە حەوشەوە. بەیرەقدار خۆی بەسەر تەرمی سەلیم دادا و دەستی کردە گریان و لەو کاتەدا ڕەمیز پاشا کە یەکێ لە هاوڕێیانی بەیرەقدار بوو هاواری کرد، ئایا ڕەوایە پاشای ڕۆستۆک وەک ئافرەتان شین و بابەڕۆ بکات؟ وەرن با تۆڵەی سوڵتان سەلیم بستێنین. ئینجا پەردە چەرمینەکان لادا و بەیرەقدار چاوی بە مستەفا کەوت کە لەسەر تەخت دانیشتبوو، بەبێ دوودڵی لەسەر تەختی هێنایە خوار و لە ئەرزی دا. لە کاتێکدا کە بەیرەقدار و هاوەڵەکانی خۆیان بۆ کوشتنی مستەفا ئامادە ئەکرد، ڕووداوێکی سەیر ڕوویدا بواری ئەوەی نەدا کارەکەیان تەواو بکەن. مەحمود بە جلە داڕداڕ بووەکانی خۆی و بە دەموچاوێکی تەن و هەڵاتوو بە دیار کەوت و بە دەنگێکی نێرانە کە دواتر بە درێژایی 31 ساڵی دەسەڵاتەکەی بە بەردەوامی لێی بیسترا، فەرمانی بە پەلاماردان دا و چاوپۆشی لە کوشتنی مستەفا بکەن و بینێرنە قەفەسەوە. بەیرەقدار چۆکی دادان و داوێنی سوڵتانی نوێی ماچ کرد و مەحمود ڕاستی کردەوە و پێی گوت لە تۆڵەسەندندا پەلە نەکا و بەڵێنی پێدا بۆ خۆی لە کاتێکی گونجاودا تۆڵەی خۆی لە مستەفا و ئەو یەنیچەریانە بکاتەوە کە هۆکار و ڕەگ و ڕیشەی هەموو ئەمانە ئاژاوەگێڕی و نائارامییە بوون. ئەو ڕۆژە بەر لەوەی ڕۆژئاوا بێت تۆپەکانی بابی عالی نەڕاندیان و لەسەر تەخت دانیشتنی سوڵتان مەحمودی دووەمیان بە خەڵکی قوستەنتنیە ڕاگەیاند. ئازیزان و خۆشەویستانی دەنگی خاک لە ماوەی ڕابردوودا ئەم ئەڵقەیەمان پێشکەش کردن. کاتێکی خۆش. ئەڵقەی یانزەیەم، سوڵتانەی فرەنسایی. چەندین ساڵی پێچوو تا مەحموود توانی یەنیچەریەکان سەرکوت و ملکەچی خۆی بکات. لە ڕۆژانی دوای هاتنە سەر تەخت بەشێک لە شاری قوستەنتنیە بە هۆی جەنگی دژ بە یەنیچەریەکان تووشی ئاگرتێبەربوون بوو لەگەڵ خاکدا یەکسان بوو. مەحموود مەحموودی بەیرەقداری کردبووە سەرۆکوەزیران. بەڵام لێرەدا مەحموودی بەیرەقدار تووشی هەڵەیەکی گەورە ببوو. بەیرەقدار بە گومانی ئەوەی هەڵگەڕانەوەی یەنیچەریەکان کۆتایی پێهاتووە، تێکڕای هێزەکانی خۆی جگە لە 4000 کەس ناردەوە ڕۆستۆک و دواتر دەرکەوت کە بە هەڵەدا چووە و هێشتا یەنیچەرەکان لە پیلان و ئاژاوەگێڕیدا بەردەوامن و ئەو 4000 کەسە گل دراوە بۆ ڕووبەڕووبوونەوەی لەگەڵ یەنیچەریەکاندا بەس نییە. بەیرەقدار حەزی لە چێژ و خۆشیەکانی ژیان بوو، باش دەیخوارد و چاکیش دەیخواردەوە و لەزەتی لەو حەرەم سەرایە گەورەیە دەبرد کە بەهۆی پۆستەکەیەوە بە نسیبی ببوو. شەوێکیان دوای ئەوەی تێری خوارد و تێریش خواردەوە لە ئامێزی یەکێک لە کەنیزەکانیا خەوی لێکەوت. لەو کاتەدا یەنیچەرەکان هێرشیان هێنایە کۆشکی سەرۆک وەزیران، گەمارۆیان دا و خانووەکەی دەوروبەری کۆشکیان ئاگر تێبەردا تا ئەو دەمەی کە بڵێسەی ئاگر نەگەیشتە کۆشکی بەیرەقدار و چەند دیوارێکی نەڕمان کەنیزەکە لە خەوی هەڵنەستاند. سەرۆک وەزیران لە جیاتی ئەوەی بۆ خۆ دەربازکردن لە بازنەی گەمارۆی یەنیچەرەکان بە دوای ڕێگەی هەڵاتندا بگەڕێ، بەو هیوایەی کە تا گەیشتنی هێزی یاریدەدەر بەرگری بکات، پەنای بردە بەر ئەو بورجە چوارگۆشەی کە کەوتبووە پشت کۆشکەکەیەوە و چەک و تەقەمەنی تێدا عەمبار کرابوو. هێزی یاریدەدەر بە سەرۆکایەتی ڕەمیز پاشا واتە ئەو کەسەی کە پێی گوتبوو نابێ لە سەر لاشەی سەلیم وەک ئافرەت شین و بابە ڕۆ بکات، کاتێ گەیشتە جێ کە ئاگری سەرانسەری نێوان کۆشکی بەیرەغدار و کۆشکی سوڵتانی داگرتبوو، بەڵام کۆنە بورج هێشتا لە جێی خۆی بوو، بەیرەغداریش بەرگری دەکرد، لەو کاتەدا گوللەیەک بە عەمباری باروت و تەقەمەنیەکە کەوت و ئەمەش بۆ هۆی ئەوەی عەمبارەکە بتەقێتەوە و لاشەی بێگیانی بەیرەقدار لەناو کەلاوەی بورجەکەدا بکەوێتە دەست یەنیچەریە شادمانەکانەوە. چەند ڕۆژێک شەڕی نێوخۆیی درێژەی هەبوو، مەحمود بۆی دەرکەوت کە ژیانی لە مەترسیدایە و تاکە ڕێگەی ڕزگارکردنی ژیانی ئەوەیە کە مستەفا لەنێو بەرێ، بۆیە فەرمانی دا لە قەفەزدا خنکاندیان و بەم شێوەیە وەک دوا پاشماوەی سیلسلەی عوسمانی لێهات و لە مەترسی کوشتن ڕزگاری بوو. ئێستا مەحمود لە خراپترین ساتەکانی ژیانیدا بوو، خۆی پێ زۆر زەلیل و دەستەوەستانە هاتە پێش چاو، چونکە ناچار بوو مل بۆ تەواوی داواکارییەکانی یەنیچەرەکان کەچ بکا و فەرمانێک ئیمزا بکا کە بە پێی تێکڕای چازیازیەکانی سەلیم پووچەڵ دەبۆوە. جارێکی دیکە دەست بڵاوی زێدەڕۆیی و پارە بەفیڕۆدانەکانی پێشوو دەستی پێکردەوە و بە درێژایی سێ ساڵی دوای ئەم ڕووداوە یەنیچەرەکان جڵەوی دەسەڵاتی ئیمبڕاتۆرێتی عوسمانیان بەدەستەوە بوو. بە ویست و ئیرادەی خۆیان دەسەڵاتی ئیمبڕاتۆرێتی عوسمانیان کە سەرۆکوەزیرانیان دادەنا و لایان دەدا و سوڵتانی چاکسازی کاریش جگە لە چاوەڕێی بوون بە بەدەستهێنانی دەرفەتێکی لەبار بۆ تێکوپێک شکاندنی ئەم دوژمنە مەترسیدارانەی خۆی و بنەماڵەکەی چی دیکەی لەدەست نەئەهات. مەحموود پیاوێکی بەژن ڕێک و قۆز بوو. گەڕیدەیەکی ئینگلیزی بە نێوی چارلز مەک فەرلن کە چەند جارێ دیتبووی بەس لە بەژن و باڵای ڕێک، قەڵافەت و هێز، سینگپان، دەموچاوێکی جوان و شیرین و لە هەمان کاتدا بوغرا و چاوانی تیژ و کاریگەری کە لێیانەوە بە ناخی بەرامبەرەکانیدا ڕۆچوو، هەرگیز ئۆقرەیان نەدەگرت کاکات. بێگومان سوودی لە ڕێنوێنییەکانی دایکی واتە ئێمێ وەرگرتووە و وەک سەلیم ئازادیخواز و شەیدای فرەنسا بووە. دانیشتن لەسەر کورسی پێ لە پاڵ داناوە و لە سەر بالیفدا باشتر بووە و لە کاتی نانخواردنیشدا لە جیاتی ئەوەی پەنجەکانی دەستی بەکار بهێنێ چەنگاڵ و کەوچکی بەکار هێناوە بەڵام لە ڕاددە بەدەر حەزی لە خواردنەوەی مەشروب بووە و بە زۆربەی کات لەگەڵ نانخواردندا شامپانیای خواردووەتەوە بۆوەی مەستی و بۆنەکەی لە نێو بەرێ حەبی تریاکی زەڕکەشی لە ئاودا تواندووەتەوە و خواردوێتیەوە. هەر کە لە سەر تەختی سەڵتەنەتدا ئەمی ژمارەی کەنیزکەکانی حەرەم سەرای کەم کردەوە، چونکە عاشقی ئافرەتێک بوو بە نێوی بەسمە کە ئافرەتێکی لاوی قەڵەو و چوارشانە بوو، لە گەرماوی حەرەم سەرادا پشۆر بوو. لە بەسمە بوو بە خاوەنی شەش مناڵ کە هەر هەموویان یەک بە دوای یەکدا بوون. ئاشکرایە کە مەحموود کەوتبووە ژێر کاریگەرێتی ئەو ئێمیەی کە ئێستا ببوو بە شاژنی دایک و عاشقی ژیانی پڕ لە خۆشگوزەرانی و ڕابواردن بوو. گالیسکێکی نموونەی ئاوێنەداریان بۆ ئێمێ دروست کردبوو کە بە دەنکە ئەڵماس و پارچە ئاوێنەی بچووک ڕازێندرابۆوە. ئێمێ زۆر حەزی لە خۆ ڕازاندنەوە بوو. زۆربەی کات ئارایشتێکی تێروتەسەلی دەکرد و کەنیزکەکانیش خشڵەکانیان بۆ لەسەر سینیەک دادەنا و بەدوایدا دەڕۆیشتن، تەنانەت کاتێ بە چەند قایەغێکی پڕ شکۆ کە هەریەکەیان دوانزە سەوڵ لێدەریان هەبوو لە بسفۆر دەپەریەوە، چەند ماسیەکی دەستکردی خشڵ نەخشێراویان بە زنجیر لە بەلەمەکان دەبەستەوە تا خەڵک وا بزانن ئەو ماسیانە بەدوای بەلەمەکان کەوتوونە و هاوڕێیەتی ئێمەیەکەن. مەحموود بە هاندان و دەست لە پشتدانی ئێمی بڕیاری دا شارستانیەت و فەرهەنگی ڕۆژئاوایی بێنێتە وڵاتەکەیەوە و دوای ماوەیەکی کورت لە دەسەڵات گرتنە دەست، دەستی دایە چاکسازی. ئەو یەکەم سوڵتانی عوسمانی بوو کە بە یارمەتی پزیشکە فرەنسیەکان کۆلێژێکی پزیشکی دامەزراند و ژمارەیەک قوتابیشی بە مەبەستی خوێندن ناردە پاریس، لەندەن، ڤیەننا. سیستەمێکی پشکنینی تەندروستی هێنایە کایەوە با بتوانێ بەرەنگاری نەخۆشی تاعون بێتەوە کە تەنها لە ساڵی 1812 بەرامبەر بە ساڵی 1227 ی کۆچیدا 150,000 کەسی بە جارێ کوشت و یەک لەسەر دەی لە کۆی گشتی ژمارەی دانیشتوانی قوستەنتنیە کەم کردەوە. کاتێ گوێبیستی ئەوە بوو کە لە ساڵی 1802 لە بەریتانیا سەرژمێری کراوە و ژمارەی دانیشتوانی لەندەن 864,000 کەس بووە، ئەویش بڕیاریدا سەرژمێری بکرێ و دەرکەوت کە ژمارەی دانیشتوانی قوستەنتنیە 630,000 کەسە. مەحمود ڕۆژنامە و بڵاوکراوەیەکی ڕەسمی دەوڵەتی لە شێوەی ژۆرناڵ ئۆفیشەڵی فرەنسایی دامەزراند و فرمانی دەرکردنی دراوی دا و یەکەم پردی لە سەر کەنداوی داردەنێلدا دروست کرد. هەروەها سەرەڕای دژایەتی ژمارەیەک لە خەڵکانی دواکەوتووی دژ بە پێشکەوتن، مەحمود فەرمانی دا جلی نیشتیمانی دانیشتوانی وڵات بگۆڕێ و لە ماوەی یەک شەودا شەڕواڵە فش و فۆڵەکان و کراسە یەخەدار و سەردەسە لە کەوڵە قەوس دووراوەکان و مەندیلە نیومەترییەکان نەمان و شەڕواڵی تەسک و چاکەتی درێژی ڕەشی سەرانسەر قۆپچەدار کە بە ئەستەمبوڵی بەنێوبانگ بوون و کڵاوی فینی سوور کە لە مەراکیش هێنرابوون جێیان گرتەوە. ئیستراتفۆرد کینگ کە لەو سەردەمەدا کارمەندی باڵوێزخانەی بریتانیا لە قوستەنتنیە بووە و دواتر بووە بە باڵوێزی بریتانیا لە عوسمانی، سەری لەم گۆڕانانە سوڕما و لەو بارەیەوە نووسیوێتی، ئەگەر یەکێک ماوەیەک لە تورکیا دوور بووبێ و ئێستا بگەڕێتەوە وڵات، تێدەگا کە چ گۆڕانکارییەکی سەرسوڕهێنەر ڕووی داوە. کار وا بڕوا تا چەند ساڵی دیکە تەنانەت یەک مەندیل بە سەر لە سەرانسەری تورکیادا نابینرێ. ئێستا کارمەندان و خاوەن پیشە جۆربەجۆرەکان فینەی سوور لە سەر دەنێن و شەڕواڵی قەزاقی و چەکمە لە پێ دەکەن و چاکەتێکی درێژی سوور یان شین یان ئەوەتا ڕەش دەپۆشن کە تا بن چەناگەکەیان قۆپچەی پێوەیە و جلە کۆنەکەنێن وەلا ناوە و کەس نابینرێ بە بە شێوەی کۆن جل بپۆشێ. گۆڕینی جلوبەرگ کۆنەپەرستان و ئەو کەسانی لە ڕادە بەدەر تووڕە کرد کە دژایەتی هەموو جۆرە چاکسازییەکیان دەکرد، ڕێک وەک سەدەیەک پێشتر کە چاکسازییەکانی پێتری مەزن لە ڕووسیا دژایەتی لەگەڵ کرا و کەسانێکی لەو بابەتە نێوانیان لەو ڕیفۆرمانەدا بوو، پارچە پارچەکردنی ڕۆحی مسکۆیی، لەو کاتەدا کە سوڵتان مەحمود دەچوە نوێژی هەینی، دەروێشێک لغاوی ئەسپەکەی گرت و هاواری کرد، هەی سوڵتانی کافر، خواوەند تۆڵەی ئەم کردەوە دژە ئایینیانەت لێ دەکاتەوە و سزات ئەدا، تۆ خەریکە وا ئیسلام لە نێو بەری. بەڵام مەحمود بەرگری کرد و داکۆکی لە تیۆری یەکسانی نێوان تێکڕای دانیشتوانی ئیمبراتۆریەت کرد و گوتی، من لە هاوڵاتیەکانم تەنها جیاوازی دەخەمە نێوان موسوڵمانانی نێو مزگەوتەکان و مەسیحیەکانی نێو کڵێساکان و یەهودیەکانی نێو کەنێسەوە، ئەگینا لە هیچ ڕوویەکی دیکەوە من جیاوازیان تێدا نابینم. سەرەڕای بۆچوونە ئازادیخواز و کردەوە نوێخوازەکانی مەحمود، ئیمبراتۆریەتی عوسمانی لە سەردەمی دەسەڵاتی ئەودا بە خێرایی ڕووەو داڕمان و لەنێوچوون دەچوو. ڕووسیاییەکان کۆنترۆڵی چەند ولایەتێکی عوسمانی و چەند پارچە زەوییەک بە درێژایی کەنارەکانی ڕووباری دانۆبیان گرتە دەست و ئەگەر بهاتایە لە ساڵی 1812 بەرامبەر بە ساڵی 1227 ی کۆچی، ناپلیۆن هێرشی نەکردبایە سەر ڕووسیا و قەیسەر ئەلیکساندەری ناچار نەکردبایە سوپاکەی لە ناوچەی دانۆ پاشەکشێ پێ بکات، ئەگەری ئەوە هەبوو ڕووسیاییەکان بتوانن دەست بەسەر ناوچەیەکی فراوانتریشدا بگرن، بەڵام مەحمود بەختی هەبوو. هیچ کام وڵاتە مەزنەکان نەیاندەویست قوستەنتنییە بکەوێتە دەست ڕکابەرەکانیانەوە و هەموویان بڕوایان بە قسەکەی ژەنەراڵ فۆن مۆڵتەکەی ئەڵمانی هەبوو کە ماوەیەک لە سەردەمی سەلیمدا لە تورکیا ببوو بە سەر لە نوێ ڕێکخستنەوەی سوپای تورکیاوە خەریک ببوو. فۆن مۆڵتەکە لەو باوەڕەدا بوو کە پارچە پارچەکردنی تورکیا وەک لەت لەتکردنی ئەنگوستیلەیەکی ئەڵماسە و دیار نییە قوستەنتنییە کە گەورەترین و گرانبەهاترین پارچەیەتی بەر کێ ئەکەوێ. بەریتانیا لەوە دەترسا گەر ڕووسیایەکان بتوانن دەست بەسەر قوستەنتنییەدا بگرن، ڕێگاکانی هاتووچۆ و پەیوەندی نێوان بەریتانیا و هند بکەونە مەترسییەوە. ئۆتریش لەوە دەترسا ئەگەر ڕووسیا بتوانێ عوسمانی داگیر بکات، وا بەهێز بێ کە ئیمبراتۆرێتەکەی ئەوانیش لەنێو بەرێ. ترس و گومانی ئەو وڵاتە لە هەمبەر یەکدی هێندە بەهێز بوو کە کاتێ کۆنگرەی ڤیەننا لە دوای شکستەکەی ناپلیۆن لە ساڵی 1815 بەسترا، ئەو کۆنگرەیە بە شێوەیەکی ڕەسمی ڕایگەیاند کە نابێ هەرگیز تورکیا بکەوێتە دەست وڵاتێکی بیانییەوە. لەو کاتەدا ناپلئۆن بەرەو دوورگەی سانت هێڵێن دوورخرایەوە، ئیدی مەحمود لەلایەن ڕۆژئاواوە مەترسی لەسەر نەبوو، بەڵام لەنێو سنوورەکانی وڵاتەکەیدا لە دوو ویلایەتی گرنگی وەک یۆنان و میسردا تێکشکابوو. یۆنانیەکان لە هەموو کەمینەکانی دیکە پتر لە دژی عوسمانی ڕادەپەڕین و لە ساڵی 1821 بەرامبەر بە ساڵی 1236 ی کۆچی بە شێوەیەکی ئاشکرا نەفرەت و بێزاری خۆیان لە تورکەکان دەربڕی. لە هیچ کوێکی ئیمبراتۆریەتی عوسمانیدا دەسەڵاتداریەتی تورکەکان وەک ئەو دەسەڵاتداریەتیەی کە لە یۆناندا هەیانبوو توندوتیژ نەبووە. لەو مەڵبەندەدا ژیان و ماڵ و کەرامەتی دانیشتوان هیچ جۆرە دڵنیایەکی لەسەر نەبووە. ئەڵبەتە ئەو یۆنانیانەی کە دانیشتووی قوستەنتنییە بوون و لە سەردەمی سوڵتان محەمەدی فاتیحەوە ئایینەکەیان لەلایەن دەوڵەتەوە دەپارێزرا، باری گوزەرانیان وانەبوو. بەڵام لە نێوخۆی یۆناندا بارودۆخ بە شێوەیەکی دیکە و جیاواز بوو. لەوێ لە یۆنان ژمارەی لادییە هەژار و دەستکورتەکان چەندین قات لە ژمارەی ئەو 20,000 تورکە پەڕاگەندەیەی کە دەسەڵاتداری ئەوێ بوون پتر بوو. بۆیە هەر کە ڕاپەڕین دەستی پێکرد وەک چۆن بەنزین ئاگر بگرێ بە خێرایی پەرەی سەند و یۆنانیەکان تەواوی موسوڵمانانی دانیشتووی یۆنانیان لە ژن و مناڵەوە بگرە تا پیر و پەککەوتەکان قەتڵوعام کرد. زۆری نەخایاند و هەندێ شاری وەک ناوارینۆ و تریپۆلیتزا کەوتە ژێر دەستی هەڵدراوان. لە هەر شار و قەڵایەکدا کە یۆنانیەکان سەرکەوتنیان بەدەست دەهێنا، سەرەتا بەڵێنی ئەوەیان بە تورکەکان دەدا کە هیچیان لێ ناکەن، بەڵام دواتر بەڵێنی خۆیان ژێرپێ دەنا و دەستیان دەدایە بە کوشتن و کوشتاری تورکەکان. لە تریپۆتلیزا یۆنانیەکان 8000 ژن و مەڵالی تورکیان قەتڵوعام کرد و ئەم دڕندەییە بە شێوەیەک بوو کە فینیڵی لە مێژووی یۆناندا نووسیوێتی، مێژوونووسە یۆنانیەکان خۆیان لە گێڕانەوەی ئەم دڕندایەتیە بەدوور گرتووە و لە هەمان کاتیشدا هەموو جۆرە کردەوەیەکی تورکەکانیان بە دەنگی بەرزەوە مەحکوم کردووە. کاردانەوەی قوستەنتنیە لە هەمبەر ئەم کوشت و کوشتارە ئەوە بووە کە فەرمانێکی بەپەلە بۆ تۆڵەسەندنەوە درا. لە ستراتیژی سەربازی تورکەکاندا کوشتاری دوژمن بنەمایەکی پەسەند و شایستە بوو، بەڵام کاتێ یەکێ لە ڕەگەزەکانی ژێردەسەڵاتی ئیمبراتۆریەت کارێکی لەو بابەتەی ئەنجام بدابایە ناویان لێ دەنا دڕندایەتی و بە توندترین شێوە سزایان دەدا. بەم پێیە ڕێبەرانی یۆنانی دانیشتووی قوستەنتنیە دەم و دەست لێ سێدارە دران و لە ڕۆژی جەژنی پاکدا ئۆسۆکۆفی گەورە گریگۆریۆسیان لە سێدارە دا و تەرمەکەشیان بە سەر دڕگەی شوێنی دانیشتنەکەیەوە کرد. هەرچەندە دیار نەبوو ئۆسۆکۆف چ ڕۆڵێکی لەم ڕاپەڕین و سەرهەڵدانانەدا هەبوو، چوار ئۆسۆکۆفی دیکە لە شارە جیاجیاکان لە سێدارە دران و بە هەزاران یۆنانی گیانیان لەدەستدا. ئەم کوشت و کوشتارانە بۆ ماوەی چوار ساڵ و لە هەردوو لاوە درێژەی هەبوو. لەو ماوەیەدا سوڵتان مەحموود بۆ پێشگیریکردن لەم کارانە هیچ کردەوەیەکی ئەنجام نەدا و لە جێی خۆی نەبزووت. لەو ماوەیەدا یۆنانیەکان توانیان گەلەگەشتیەکی نوێ دروست بکەن، حکوومەتێکی کاتیان دامەزراند و بەرەو باکوور واتە بەرەو کەنداوی کۆرنت و ویلایەتی تسالی چوون. تەنانەت دەستیان بەسەر ئەسیناشدا گرت کە لەو کاتەدا بە شارێکی پلە سێ و دواکەوتوو لە قەڵەم دەدرا. لە سەرەتادا دەسەڵاتدارە ئەوروپاییەکان بە چاوێکی پڕ لە بایەخەوە لە جەنگەکانی سەربەخۆی یۆنانیان نەدەڕوانی و ئەغڵەبیان وەک مترنیخ ڕاوێژکاری ئۆتریشی بیریان دەکردەوە کە لە ساڵی 1821 دا نووسیویەتی، بەلای ئێمەوە گرنگ نییە ئاخۆ لەو دوو سنوورەکانمانەوە 300 یا 400 هەزار کەسێ یەکتری دەکوژن و دەخنکێنن یان ئەوەتا یەکدی لە چوار مێخ دەدەن. وردە وردە ئەم بۆچوونانە گۆڕانیان بەسەردا هات، بە ڕای هەزاران قوتابی زانکۆ و بیرمەندی ئەوروپایی، شانازی و سەروەرییەکانی یۆنانی باستان لە یۆنانی نوێدا بەرجەستە ببوون، کە ئێستا بۆ سەربەخۆیی دەجەنگا و ئەم خەباتەی یۆنانییەکان لە خەباتە سەربەخۆییخوازەکانی نەتەوە بچووکەکانی دیکەی ناو ئیمبراتۆریەتی عوسمانی جیا بوو. ئەم خەباتەی یۆنانییەکان واتا و مەفهوومێکی دیکەی هەبوو. لە ئاکامدا هەر ئەو هەستە بوو کە سەرنجی ئەوروپاییەکانی ڕووەو تراژیدیای یۆنان ڕاکێشا و کەسانێکی وەک لۆرد بایرۆن چوونە یۆنان و بەشداریان لە خەباتی سەربەخۆیی خوازەکانی ئەواندا کرد. دوای چوار ساڵ مەحمود گەیشتە ئەو قەناعەتەی کە هەرگیز ناتوانێ بەبێ یارمەتی خەڵکی دیکە یۆنانیەکان بخاتەوە ژێر ڕکێفی خۆی، بۆیە داوای یارمەتی لە گەورەترین وڵاتی نێو ئیمبراتۆرێتەکەی کرد کە میسر بوو. میسر بە یەکێ لە پێشکەوتووترین ولایەتەکانی ئیمبراتۆرێتی عوسمانی لە قەڵەم دەدرا و لەلایەن دەسەڵاتدارێکی لێوەشاوەی بە نێوی محەمەد عەلی بەڕێوە دەچوو. محەمەد عەلی کوڕی ماسیگرێکی موسوڵمانی خەڵکی ئەلبانیا بوو کە لە کاتی شەڕی فرەنسایی و ئینگلیزەکاندا لە زارەکی ڕووباری نیل بە ئاودا چووبوو. چیوایی نەمابوو نغرۆ ببێ کە کەشتێکی دەریاسالار نیڵسۆن پێ ڕادەگا و لە مردن ڕزگاری ئەکات. محەمەد عەلی سەرکردەیەکی سەربازی بێ هاوتا بوو کە لە هەمان کاتدا نەخوێنەوار بوو. شانازی بەوە دەکرد کە تاکە کتێبێک کە خوێندوێتیەوە بریتی بووە لە ڕووخسار و دەموچاوی خەڵک و لەمڕۆوە سەرناز بوو. دوای تێکشکان و گەڕانەوەی ناپلیۆن لە میسر محەمەد عەلی لە دژی هێزە بەریتانیەکان دەستی دایە شەڕ و کاتێک قاهیرەی ڕزگار کرد بە شەقامێکدا تێپەڕی کە لە هەردوو لای سەری بڕاوەی ئینگلیزەکانیان بەسەر نێزەوە کردبوو. ئینجا دوابەدوای ئەمە 50 کەس لە سەرانی مەمالیکی میسر بانگهێشتیان کردە قەڵای قاهیرە و دەعوەتێکی پڕشکوی بۆ ڕێکخستن. کاتێ کە میوانەکان خەریکی خواردنی دوو پاروو بوون، محەمەد عەلی فەرمانی دا دەروازەکانی قەڵاکە دابخەن و دواتر هەر هەموویان سپاردە دەست ڕەحمەتی شمشێری جەلاد و لەو 50 کەسە تەنها یەک کەس توانی ڕزگاری بێ و بەم کارە محەمەد عەلی لە دەست ئەو مەمالیکانە ڕزگاری بوو کە چەند سەدەیەک بوو حوکمی میسریان دەکرد. لەوێ بەدواوە محەمەد عەلی بوو بە تاکە فەرمانڕەوای میسر و تا ئێستا وای لێ هاتبوو مەحمود داوای یارمەتیی لێ بکات. محەمەد عەلی لەو کاتەدا ببوو بە پاشای میسر. داواکەی سوڵتانی قبوڵ کرد، بەڵام لەبەر ئەوەی دەیزانی بەهێزە، هەندێ مەرجی دانان و لە وەڵامی سوڵتاندا ڕایگەیاند کە بە دڵنیاییەوە یارمەتی سوڵتان ئەدات، بەڵام بە مەرجێ سووریا و لوبنان و دوورگەی کەرت بخرێنە سەر سنووری پاشایەتیەکەی ئەوەوە. مەحمود جگە لە قبوڵکردنی ئەم مەرجە، هیچ چارەیەکی دیکەی نەبوو. سەرەنجام محەمەد عەلی سپاکی خۆی ناردە یاریدەی سوڵتان و عوسمانیەکان بە هاوکاری سەربازەکانی محەمەد عەلی لە دژی یۆنانەکان دەستیان کردە هێرشبردن. یۆنانیەکان لە ماوەیەکی درێژدا وا ڕاهاتبوون لەگەڵ سوپای بێ سەروبەری عوسمانیدا بجەنگن، لەپڕ خۆیان لە بەرامبەر سوپای ڕێکوپێکی میسردا دۆزییەوە کە بەهۆی ئەوروپاییەکان و مەشقیان پێکرابوو. ئەمە وای کرد کە یۆنانیەکان هیچ هیوایان لە بەرامبەر ئەم سوپایەدا پێ نەکرێ. بۆیە ئەو شارانەی کە پێشتر یۆنانیەکان لە ژێر دەستی تورکەکان دەریان هێنابوون یەک بە دوای یەکدا کەوتنە ژێر کۆنترۆڵی میسریەکان و هەمدی سەرانسەری یۆنان خرایەوە سەر سنووری ئیمبراتۆریەتی عوسمانی. لەو کاتەدا بریتانیا هاتە نێو مەسەلەکە و ڕای گشتی بەریتانیا بە توندی ناڕەحەتی و بێزاری خۆیان لە بەرامبەر دڕڕەقی تورکەکان نیشان دابوو. جۆرج کینینگ وەزیری دەرەوەی بریتانیا پێی وابوو کە درێژەکێشانی شەڕ ئەگەری ئەوە دێنێتە ئاراوە کە ڕووسیا بیر لە هێرشکردنە سەر تورکیا بکاتەوە کە ئەو کاتە لەو پەڕی لاوازیدا بوو، ئەمیش دژی سیاسەتەکانی ئەوان بوو. لە ساڵی 1826 بەرامبەر بە ساڵی 1241 ی کۆچیدا، کینینگ دۆک دۆلینکۆتی فاتیحی جەنگی واتەرلووی ناردە سەر سانت پیترسبۆرگ و لەو بارەیەوە لەگەڵ قەیسەری ڕووسیادا بکەوێتە دانوسان. لە مانگی حوزەیرانی ساڵی دوایی هەر سێ وڵاتی بەریتانیا، فەرەنسا، ڕووسیا لەسەر ئەوە ڕێککەوتن کە بەیەکەوە پێشنیاری نێوبژیکردن بخەنە بەردەم تورکیا. هەروەها وڵاتانی نێوبراو لەگەڵ ئەوەدا بەڵگەنامەیەکی نهێنیشیان ئیمزا کرد کە بەپێی ئەو بەڵگەنامەیە لەسەر ئەوە ڕێکەوتبوون ئەگەر سوڵتان ئەم پێشنیاری ئەوانی قبوڵ نەکرد ئەوا بەپێی پێویست دەستێوەردانی سەربازی ئەنجام بدەن. هەروەک چاوەڕێ دەکرا سوڵتان بەبێ سێ و دوو ئەو پێشنیارەی ئەوانی بە دەستێوەردان لە کاروباری نێوخۆیی لە قەڵەمدا و ڕەتی کردەوە. مەحمود لەو باوەڕەدا بوو کە یۆنانەکان مافی گلەییان نییە چونکە لە سەردەمی دەسەڵاتی ئەودا پارەیەکی زۆریان خستووەتە گیرفانیانەوە و قازانجێکی باشیان بە نسیب بووە. لە بەرامبەر ئەم وەڵامەدا گەلە کەشتی سێ ولاتی ئەوروپایی لە ژێر فەرماندەیی دەریاسالاری بریتانی سێر ئێدوارد کارینتۆنگ لە دەرەوەی کەنداوی وانیندرۆ بە مەبەستی پشتگیریکردن لە هاتوچۆ بەکارهێنانی بەندەرەکە لەلایەن کەشتیە میسری و تورکیەکان ئارایشتی جەنگیان دیت. کارتینتۆنگ فەرمانی ئەوەی پێدرابوو کە لە شەڕدا دەستپێشخەری نەکات، بەڵام هەر کە تورکەکان دەستیان دایە تەقەکردن ئیدی شەڕ بوو بە ئەمری واقع و لە ئاکامیشدا گەلە کەشتی تورک و میسرەکان لەنێو چوو، چونکە لە کۆی 89 کەشتی تەنها 29 یان بە ساغی دەرچوون و 60 کەشتی نغرۆی دەریایی بوون. هەروەها لە کۆی گشتیدا تورک و میسرەکان نزیکەی 6000 کەسیان لێ کوژرا و ئەوەش لە کاتێکدا بوو کە ئەوروپاییەکان بە هەمووی 172 کەسیان لێ کوژرا. بۆ تورکیا ئەم جەنگە دوای جەنگی دەریایی لیپانتۆ بە گەورەترین کارەسات لە قەڵەم دەدرا کە لە ئاکامیدا تەواوی ڕێگاکانی بە نێوی پەیوەندی نێوان هێزەکانی محەمەد عەلی و میسردا پچڕا و یۆنانەکان توانیان دەست بەسەر ئاوەکانی دەوروبەری نیمچە دورگایاندا بگرن و بەم پێیە یۆنان بەرەو سەربەخۆیی تەواو هەنگاوی نا. سەرەڕای ئەم جەنگە و داگیرکارییە بێکۆتاییەکان، تاکە ئاواتی مەحموود ئەوە بوو وڵاتانی دەرەوە وازی لێ بێن و بواری ئەوەی پێ بدەن بە چاکسازیی نێوخۆییەوە خەریک بێ. لە نێوخۆی وڵاتیشدا بڕوەڕووڕووی گرفتێکی مەزن بۆوە گرنگترینی ئەم گیروگرفتانە سەرهەڵدانەوەی یەنیچەرییەکان بوو کە ئەمجارەیان سەریانی خوارد. بە پێی وتەی سترێتفۆرد کینگ، یەنیچەرییەکان فەرمانڕەوای ڕاستەقینەی وڵات، بکوژی سوڵتانەکان و سەرچاوەی ترس و تۆقاندنی خەڵک بوون و جگە لە دوژمنەکانی تورکیا هەموو کەس لێیان دەترسا. مەحمود دەبوایە 18 ساڵ چاوەڕێ بێ تا سەرەنجام بە کارێکەوە هەستێ کە لە مێژووی تورکیادا بە ڕووداوی پیرۆز باسی لێوە کراوە. مەحمود لە مانگی حوزەیرانی ساڵی 1826 بەرامبەر بە زیلقەعدەی ساڵی 1241 ی کۆچی، دیوانی هومایۆنی کۆکردەوە چونکە پێی لەسەرەوە دادەگرت کە پێویستە تەواوی کاروبارەکانی لایەنی یەسەیان تێدا پارێزرابێ. باشترین کار ئەوە بوو کە وابکا ینیچەرێکان لە دژی ڕاپەرن و دوایش سەرکوتیان بکا و ئەم کارەشی کرد. مەحمود ئەوەی بۆ سەرانی ئایینی و سیاسی وڵات ڕوون کردەوە کە کاتی یەنیچەرێکان لە بەرامبەر سەرهەڵداوە یۆنانیەکاندا شکستیان خوارد سوپای میسری کە بە ئاسانی توانی سەرهەڵدراوان سەرکەوێ ئەوەی سەلماند کە ئەو سوپایەی لەلایەن ڕۆژئاواییەکانەوە مەشقی پێکرابێ زۆر لە سوپاکانی دیکە بەهێزترە و لە سەرووی سوپای ئیمبراتۆرێتەوەیە. لە خستنەڕووی ئەم بابەتەشدا دیسان مەحموود ژیری نواند و پێشنیاری هەڵوەشانەوەی سوپای یەنیچەری نەخستەڕوو، بگرە پێشنیاری ئەوەی کرد کە بە مەبەستی بەهێزکردن و بردنەسەری ئاست و توانا سەربازییەکان سوپای ناوبراو لەگەڵ سوپا نوێکەی سەردەم سەلیم ڕێک بخرێ. دیوان ڕەزامەندی خۆی لەسەر ئەم پێشنیارە نیشاندا و لەم بارەیەوە توانای پێویست و دەسەڵاتی تەواوی بە سوڵتان بەخشی. مەحموود ئەو کەسانەی کە ڵەگەڕانەوەی یەنیچەرەکان دەترسان، لەوە دڵنیا کردەوە کەوا دەتوانی بە ئاسانی سەرکوتیان بکات، بەڵام بە پێویستی نەزانی ئەویان لا بدرکێنێ کەوا لە ماوەیەک لەمەوبەرەوە سوپایەکی تایبەتی 14,000 کەسی دروست کردووە و سەرکردایەتیشی سپارتۆتە دەست ئەفسەرێکی وەفاداری خوێنڕێژ کە بە زووی بە قەرە جەهەننەم نێوبانگی دەرکرد. مەحمود بە پەلە فەرمانی هەڵوەشانەوەی سوپای یەنیچەریە ڕاگەیاند، بەڵام کەسانی نێو سوپاکە دەنگی ناڕەزایان بەرز کردەوە و مەنجەڵەکانی خۆیان سەرەونخون کرد و ئەوەش ئەمانە و کارە بوو کە سوڵتان چاوەڕێی دەکرد. یەنیچەرەکان لە ڕۆژی چواردەی حوزەیران بەرامبەر بە حەوتی زلقعدە لە گۆڕەپانی ئەسپ تاودان کۆبوونەوە و تێکڕا هاواریان کرد، بمرێ سوڵتانی کافر و مەسیحی. مەحمود کە سوور بوو لەسەر ئەوەی بەپێی بەرنامە و بە پشوو درێژیەوە کار بکات، سەرەتا چوار ئەفسەری باڵای سپیەوە ناردە لایان و پێی ڕاگەیاندن کە ئەگەر بڵاوە بکەن لێیان خۆش دەبێ و کاریە پییان نییە. بەڵام وەک چاوەڕێ دەکرا نەک تەنها ئەم پێشنیارەی مەحمود ڕەت کرایەوە، بگرە یەنیچەریەکان هەڵچووەکان چوار ئەفسەرەکەشیان کوشت و هەموو لە هەموو هاتنە نێو حەوشەی یەکەمی کۆشکی سوڵتانەوە و بەپێی نەریتی کۆنیان لە ژێر ئەو دارچنارەدا کۆبوونەوە، کە لە کاتی فیتنەگێڕی و ئاژاوەنانەوەدا لێی کۆدەبوونەوە. لەو کاتەدا مەحمود بە سواری ئەسپێکی سپی بە دیار کەوت کە جلی سەربازی پۆشیبوو، چەقێکی ئەڵماسی لە تەنیشت فینەکەی دانابوو، ئاڵا سەوزەکەی پێغەمبەری بە دەستی ڕاگرتبوو، بە دەنگی بەرز داوای لە تەواوی موسوڵمانان کرد کە ملکەچی خۆیان بۆ سوڵتان و خەلیفەی موسلیمین دووپات بکەنەوە. ئەم دیمەنە کاری لێنیچێرەکان کرد و وای لێکردن پەلاماری سوڵتان بدەن. ئێستا کاتی ئەوە هاتبوو کە قەرە جەهەنەم بە خۆ کەوێ. بە یەک ئیشارەتی مەحموود هێزەکانی قەرە جەهەنەم دەستیان بە تەقە کرد و یەنیچەرەکان وەک گەڵای دار هەڵدەوەرین. بە سەر یەکدا بەرد بوونەوە و ئەوانیش کە بریندار بووبوون هەوڵیان دەدا بەرەو گۆڕەپانی ئەسپتاودان ڕاکەن. بەڵام ئەمەش بێ سوود بوو چونکە سوپاکەی قەرە جەهەنەم ڕێیان لێ گرتبوون. سەدان کەسی دیکە لە کاتێکدا کە هەوڵی ئەوەیان دەدا بچنەوە نێو سەربازگەکانیان گیانیان لە دەست دا. ئەوانەش کە لەو کوشتارە بە سەلامەتی دەرچوون دەروازەی سەربازگەکانیان لە سەر خۆیان پێوە دابوو، چاوەڕێی هێرشی لە پڕی سوپاکەی قەرە جەهەنەم بوون. بەڵام هێرشی کۆتایی و ڕەشەکوژی گەمارۆدراوەکان کە بە یەکێ لە شێوازە باوەکانی سوپای تورکیا لە قەڵەم دەدرا، هەرگیز ڕووی نەدا و لە جیاتی ئەمە قەرەجانەم فەرمانی دا تۆپکی سەحرایی گەورەیان لە بەرامبەر هەر کام لە سەربازگەکاندا دابەست و ئیتر فەرمانی دا سەربازگەکان بدەنە بەر تۆپ. ئەم فەرمانە سامناکە بە وردی جێبەجێ کرا و ئەو سەربازگە و بنکە سەربازیانەی کە یەنیچەریەکان خۆیان تیا پەنا دابوو لەگەڵ خاکدا یەکسان کران. ساختمانی ئەو سەربازگانە بۆ ماوەی چەند کاتژمێرێ لە ژێر ئاگری تۆپخانەدا بوون و مەحموود لەو ژوورە چوارگۆشەیەدا کە بە سەر دەروازەی بابی هومایۆندا دەیڕوانی چاوەڕێی بیستنی هەواڵی پێکدادانەکان بوو. کاتێ ساختمانەکانی ئاگریان تێ بەرببوو یەنیچەرەکان بۆ ڕزگەرکردنی گیانیان خۆیان لە سەر دیوارەکانەوە هەڵدەدایە خوارەوە، بەڵام لە هەمان کەدا هێزەکانی قەرەجەهەنەمیان بە گوللە دەیان پێکان، یان ئەوەتا بە سەر نێزە دەیان کوشتن، هێشتا شەڕێکی قورس مابوو چونکە ژمارێکی زۆر لە یەنیچەرەکان پەنایان بردبووە بەر عەمباراوی 1001 ستوون کە کەوتبووە نزیک مزگەوتی ئایا سۆفیا و بە دەریاچەیەکی ژێرزەمینی لە قەڵەم دەدرا. عەمباراوی نێوبراو خاوەنی 336 ئەستوونی مەڕمەڕی جوانە کە لە دوانزە ڕیزی 28 دانە درێژیەکەی پتر لە 100 مەتر دەبێ و لە سەردەمی بیزانس و لە کاتی کەم ئاویدا دەیتوانی بە ماوەی پانزە ڕۆژ ئاوی خواردنەوەی دانیشتوانی قوستەنتنیە دابین بکات. نزیکەی سەد یەنیچەری بریندار خۆیان گەیاندبووە نێو ئەمباراوە و گەورەیە و کە تەنها لە ڕێی ئەو کولانە بچووکانەی کە لە میچی ئەمباراوەکاندا ڕووناکی پێ دەگات و تا دوا هەناسە بەرگریان لە گیانی خۆیان کرد. شەڕێکی دەسەویەخەی سەخت و خوێنین لە تاریکیدا لە نێوان ئەو پیاوانەیدا کە ئاوی خواردنەوە تا سەر شانیان هاتبوو ڕوویدا و ئەغڵەب بە زەحمەت دەتوانرا دۆست و دوژمن لێک بکرێتەوە و سەرەنجام دوا یەنیچەریش کوژرا و نغرۆ بوو. لەم ڕۆژەدا لانیکەم 10,000 کەس گیانیان لەدەستدا و هەندێ لە مێژوونووسان ئەم ژمارەیان تا 20,000 کەسیش نووسیوە و تەرمی ئەوانەی لە ئاگرکەوتنەوەکەدا نەسووتابوون یاخود لە عەمباراودا نغرۆ نەببوون فڕێدرایە نێو بسفۆرەوە. تا چەند مانگ دوای ئەم ڕووداوە تەرمی کوژراوەکان لەسەر ئاو دەکەوتن و ماسیەکانی قوستەنتنیە ناخۆش و بێتام ببوون و گۆشتیان نەدەخورا. کاتێ کە مەحموود لە ساڵی 1839 بەرامبەر بە ساڵی 1225 دا کۆچی دوایی کرد، ئیمبراتۆریەتی عوسمانی، یۆنان و میسری لەدەست دابوو، لەگەڵ فرەنسا و بەریتانیا و ڕووسیا لە جەنگدا بوو. لەگەڵ ئەوەشدا ئیمبراتۆریەتی عوسمانی لەو کاتەی کە مەحمود دەسەڵاتی بەدەستەوە بوو بەهێزتر بوو، چونکە سەرەڕای ئەو هەموو گیروگرفتە لانی کەم مەحمود توانی ئاغای ماڵی خۆی بێ. ئەگەرچی پانتایی ماڵەکەی کەمتر ببۆوە بەڵام لە هەندێ ڕووەوە ئەوە بە قازانجی دەشکایەوە کە دەیتوانی بە وردی چاودێری هەموو کون و قوژبنێ بکا و بە هەموو لایەکدا ڕابگا. لە لایەکی دیکەوە هەرچەندە کوڕەکەی نەخشی دڵ لە سەردەمی و دەسەڵاتیدا زۆر جار تووشی هەڵە بوو، بەڵام هەر ئەویش بوو کە پشتی ملی ئیمبراتۆریەتی عوسمانی گرت و ناچاری کرد واز لە کۆت و بەندی سەدەکانی ناوەڕاست بهێنێ و پێ بنێتە سەردەمێکی نوێوە. چەندین ساڵ بەر لە مردنی مەحموود، دایکە فرەنساییەکەی کە بەردەوام ڕێنوێنی دەکرد، دوای 33 ساڵ ژیانی نێو حەرەمسەرا دنیای بەجێ هێشت. لەو شەوەیدا کە ئێمێ لە سەرەمەرگدا بوو، مەحموود لە حەشمەتی ئەم ڕووداوە بڕیارێکی دیا کە بۆ فەرمانڕەوای وڵاتێکی ئیسلامی کارێکی زۆر بێ شەرمانە بوو، لە کاتێکدا کە باوبۆران خانووە دارینە لەرزۆکەکانی قوستەنتنیەی ڕادەژاند، دوو ئەفسەری پاسەوانی کۆشکی پاشایەتی بە قایەغێک لە کەنداوی داردانێل پەڕینەوە و چوونە پەرستگای سان ئانتوانی گەڕەکی پرا، قەشە کریسۆستۆمی سەرۆکی پەرستگاکە لە ژوورەکەی خۆیدا خەریکی پاڕانەوە بوو کە چەند کەسێ لە دەرگایان دا. ئەفسەرەکان نامەیەکی سوڵتان مەحموودیان دایە قەشەکە و کریستۆستۆم دوای خوێندنەوەی نامەکە لەگەڵ ئەفسەرەکاندا بەڕێکەوت و سواری قایەغی سەڵتەنەتی بوو. لەو لای کەنداوەکە ئەویان بە نێو باخە چۆڵەکاندا تێپەڕاند و بردیانە ژوورێکی پڕشکۆوە کە بە پەردەی زێڕدووڕاو و فەرشی گرانبەها ڕازێندرابۆوە و لە نێوەڕاستی ژوورەکەدا ئافرەتێک لەسەر تەختەخەوێ درێژ کرابوو پزیشکێکی یۆنانی ژوور سەری بوو. دوو غوڵامکاری ڕەش پێستیش لە ژوورەکە و لە بەردەرگا ڕاوەستابوون. لە گۆشەیەکی ژوورەکەدا مەحموود لە کاتێکدا کە خەم و ناڕەحەتییەکی لە ڕاددە بەدەری بە ڕوخسارەوە دەبیندرا، وەستابوو. بە پێی قسەی قەشێونانێکە 40 ساڵان دەهاتە پێش چاو. باڵای درێژ و قیافەیەکی نەجیبانە و سەنگینی هەبوو. ڕیشی درێژ دەبریقایەوە و ئەمەش پڕشکۆ و جوانییەکی تایبەتی دەدا بە ڕوخساری. قەشەی نێوبراو تەنها چەند ساتێکدا توانیوێتی ئەم دیمەنە ببینێ، چونکە دەم و دەست مەحموود فەرمانی دا کە پزیشک و دوو غوڵامەکە ژوورەکە بەجێ بهێڵن. ئینجا لە تەختەکەوە نزیک بۆوە و چۆکی دادان و بە دایکی گوت، تۆ حەزت لێ بوو بە پێی ئایین و نەریتی باوەباپیرانت دنیا بەجێ بهێڵی و ئێستا کە من ئەم ویستەی تۆم هێنایە جێ. قەشە کریسۆستۆم گوێی بۆ دان پیانانەکانی ئێمێ شل کرد و بۆ ماوەی کاتژمێرێ لەگەڵ ئەودا خەریکی دوعا خوێندن و پاڕانەوە بوو، بەڵێنی ڕەحمەت و لێبوردنی ئیلاهی پێدا. هەر لەو کاتەدا سوڵتان مەحمود کە دوژمنەکانی نازناوی سوڵتانی مەسیحیان لەسەر نابوو، لە گۆشەیەکی ژوورەکەدا خەریکی قورئان خوێندن بوو. بەم شێوەیە. ئێمەی فەرەنسی بە پێی ئەو ئاین و نەریتی کە پێی نابووە دنیاوە، دنیای جێهێشت و پاسەوانەکان قەشە کریسۆستۆمیان تا بەردەرکی پەرستگاکەی بردەوە، بەڵام بە کەسی نەگوت لەو شەوەدا چۆتە کوێ و ئەو شەوە تا بەیانی دوعای بۆ لێخۆشبوون لە ڕۆحی ئێمێ دۆبۆکی دووڕێوی فەرەنسایی دانیشتووی مارتینگ و شاژنی دایکی ئیمبراتۆرەتی عوسمانی کردووە. ئازیزان و خۆشەویستانی دەنگی خاک لە ماوەی ڕابردوودا ئەم ئەڵقەیەمان پێشکەش کردن کاتێکی خۆش. ئەڵقەی دوانزەهەم بەرەو کریمە. عەبدولمەجید شانزە ساڵی بوو کە باوکی واتە مەحموودی بەنێوبانگ بە سوڵتانی چاکسازیکەر لە ساڵی 1839 بەرامبەر بە ساڵی 1255 ی کۆچیدا کۆچی دوایی کرد. دایکی عەبدولمەجید کە سەردەمێک دەلاکی حەمام بوو، لەو باوەڕەدا بوو کە زێدەڕۆیی کردنی مەحموود لە خواردنەوەی مەشروباتی ڕۆحی بووەتە هۆی مەرگی ناوەختەی. لەمڕۆوە بە توندی دژی ئەوە بوو کوڕەکەی مەشروب بخواتەوە و بەردەوام زیانەکانی ئەم خووە ناپەسەندەی بە گوێی کوڕەکەیدا دەچرپاند. بەسمە بڕیاری دا عەمباری مەشروباتی هاوسەرە کۆچکردووەکەی لەنێو ببات، بۆیە فەرمانی دا نزیکەی 50,000 بوتڵە شەمپانیا و کۆنیاک و شەرابی مەحموود لە دیوارەکانی حەساری شاردا و ڕشتیان لەنێو بسفۆرەوە و هەموو ئەو پێک و پەرداخە کریستالانەی کە چەندین ساڵ بوو ئێمێ بە کۆکردنەوەیانەوە خەریک بوو، شکێندران و فڕێدران. وەلێ مخابن بەسمەی دڵساف و لادێیی نەیدەزانی کە زیاد دووری لە ڕابواردن و پەڕینیش بە قەدەر خواردنەوەی مەشروبات زیانی هەیە و مەترسی بۆ سەر تەندروستی مرۆڤ هەیە. بەسمە بۆ ئەوەی کوڕەکەی بەلای مەشروبدا نەڕوا و سەری گەرم بێ هانی دەدا لەگەڵ ئافرەتانی حەرەمسەرادا بنوێ. عەبدولمەجید لاوێکی لاوازۆکەی زەڕهەڵگەڕاوی نەرم ڕەفتار بوو. بەڵام تەنانەت بۆ هەرزەکارێکی نەوباڵغی وا لاواز، خۆڕاگرتن لە بەرامبەر ختختۆکەی دەستلەملانیی ئەو کچە جوانانەی کە دایکی دەیناردە پاڵی کارێکی سەخت بوو. عەبدولمەجید لە سەرەتای سەڵتەنەتیدا بەهۆی زێدەڕۆیی لە پەڕین و ڕابواردن تووشی سستی و بێهێزی بوو، بۆیە ڕووی لە مەشروب خواردنەوە کرد. عەبدولمەجید لاوێکی بەرەڵڵا نەبوو، هەروەها وەک بەرەبابەکەشی سەرشێتی و هێمای شێتایەتی تێدا بەدی نەدەکرا، بەڵام کەیفی بە کاروباری دەوڵەت و بەڕێوەبردنی وڵات نەدەها و پتر حەزی لەوە بوو سوود لەو چێژ و لەززەتانەی ژیان وەرگرێ کە سروشت خستبوویانە بەردەستیەوە. عەبدولمەجید کەیفی بە سروشت و کەشوهەوای بابی عالی نەدەهات و هەر کە گەورەتر بوو گەیشتە ئەو باوەڕەی کە پاراستنی داڵانی تەنگ و تاریک، حەوشی زۆر و ئەو کۆشکانەی کە بە ئارەزوو بە درێژایی چەندین سەدە لە دەوروبەری کۆشکی سوڵتان قوت کراونەتەوە دەبنە مایەی ناڕەحەتی و مەینەتی. بێگومان بوونی بەردەوامی هەزاران کارمەند و خزمەتکار کە ڕۆژانە بەو داڵانە تەسک و تاریکانەی بابی عالیدا لە هاتوچۆدا بوون و عەبدولمەجیدی پتریش ناڕەحەت دەکرد، بۆیە بڕیاری دا خۆی لەو فەزایە قوتار بکا و پانتایی گەرووی داردانێل بکا بە نێوان ژیانی تایبەتی خۆی و کاروباری دەوڵەتی و کۆشکێک لەو بەری بسفۆر دروست بکات. ئەم کۆشکەی کە بە فەرمانی عەبدولمەجید دروست کراوە نێوی دۆڵمە باخچەیە کە لە ڕووی وشەوە ماناکەی دەکاتە باخی پڕکراوە. ئەو زەویە لیژنەی کە پێشتر موڵکی یەکێ لە شازادە تورکەکان بوو لە سەردەمی سوڵتان سلێمانی قانوونی خەیرەدین باربارۆسای ئەمیرولبەحری بەنێوبانگ لە بڕی 16,000 کۆیلەی مەسیحی کڕیبووی و باشترین جۆری کەلەمی لە نێو ئیمبراتۆرەتی عوسمانی تێدا وەبەردەهێنرا، ڕاستکرا و دەستکرا بە دروستکردنی کۆشک. عەبدولمەجید میعمارێکی ئەرمەنی بە نێوی بالیان بۆ دروستکردنی ئەم کۆشکە ڕاسپارد و دەسەڵاتی تەواو و بودجەیەکی بێسنووریشی خستە بەردەست و تاکە مەرجێک کە بۆ ئەم میعمارە ئەرمەنیەی دانا ئەوە بوو کە دەبێ ئەم کۆشکە لە کۆشکی هەموو پاشایەکی سەر زەوی پڕشکۆتر و مەزنتر بێ و سەرەنجامیش هەر وای لێهات. کۆشکی دۆڵمەباخچە لە ڕووی سلیقە و وردەکارییەوە نەبێ، ئەگینا لە ڕووی شکۆ و مەزنییەوە کەموێنەیە. تارمەی مەڕمەڕی ئەم کۆشکە بە درێژایی 600 مەتر لە سەر لێواری بسفۆر درێژەی هەیە و ڕازاندنەوەیەکی زۆری پێوە دیارە، بەڵام کەمتر وردەکاری و ناسکی پێوە دیارە و پتر لە 14 تۆن ئاڵتوون تەنها لە ڕازاندنەوەی زێڕدراوی هۆڵ و ژوورەکانی کۆشکدا بەکار براوە. درێژایی تەلاری تەختی سەڵتەنەت 30 مەترە و میچەکەی بەهۆی ئەستوونی زێڕی شێوە یۆنانی کە چوار چوار لە ڕیزێکدان ڕاوەستاوە و گەورەترین ئاوێنەکانی دنیا بە دیوارەکانیەوەیەتی. تەلاری میوانداری کردنەکەی گەورەترین هۆڵی نانخواردنە لە جیهاندا و چلچراکەی واتە کریستاڵەکەی بن میچی ئەم هۆڵە کێشەکەی 40 تەنە. مۆسیقاژەنەکان لە چوار بالکۆن لە گۆشەکانی ئەم تەلارەوە نزیک بە میچەکە دروست کراون، بە لێدانی مۆسیقای خۆش و دڵگیرەوە خەریک بوون و ئافرەتی حەرەمسەرا لە پشت ئەم پەنجەرە کونکونانەی کە شێوەیان لە شێوەی باوەشێنی حەسیری دەچوو، دەیانتوانی ئەم ئاهەنگ و میواندارییە مەزنانە ببینن. قاڵدرمەی سەرەکی کۆشک کە شێوەی مارپێچی هەیە لە دوو لاوە دەگاتە نهۆمی سەرەوە و لێوارەکانیشی بەهۆی سەدان کریستالی ڕەنگاوڕەنگەوە ڕازێنرابۆوە و تەختە خەوی عەبدولمەجید لە زیوی خاو دروست کرابوو، گەرماوە مەڕمەڕەکەشی بانیۆ و سەکۆی لە مەڕمەڕی سپی دروستکراوی تێدا بوو کە مەڕمەڕەکەی دەبریسکایەوە و نەخش و نیگاری مل و گوڵیان لەسەر هەڵکەندرابوون و شێرەکانی ئاوی ئەو گەرماوەش هەر لە زیو دروست کرابوون و لە شێوەی قوو بوون. عەبدولمەجید دایکی بەسمەشی لە بیر نەکردبوو. تازە دایکی ببوو بە شاژنی دایک بۆیە عەبدولمەجید ژوورێکی بۆ دروست کردبوو کە تەواوی بۆفیەی جل و کورسیەکانی بە نێوی زەڕکەش بوون. بەسمە نێوی خۆشی گۆڕیبوو نێوی لە خۆی نابوو پەرتۆی عالی، 300 ژوورەکەی کۆشکی دۆڵمەباخچە 25 هۆڵیان هەبوو، بەڵام لە هەمان کاتدا لە بەشی دواوەی کۆشکەکە هەندێ ژووری بچووک و تاریک دروست کرابوون کە بەرچاو نەبوون. هەریەک لەو ژوورانە سێ لە ئافرەتانی حەرەمسەرا بەو هیوایەی ڕۆژێ بتوانن سەرنجی سوڵتان بۆ لای خۆیان ڕابکێشن شەویان دەکردە ڕۆژ. چی وای پێنەچوو کە هەوڵی دروستکردن و شانوشکۆی کۆشکی دۆڵمەباخچە بە سەرانسەری ئەوروپادا بڵاو بۆوە و ئەمیش وای لە سوڵتانەکانی ئەو کیشوەرە کرد کە هەریەکە و کۆمەڵێ دیاری بەنرخ بۆ ڕازانەوەی کۆشکە تازەکەی بنێرێتە خزمەت سوڵتانی عوسمانی. بەم پێیە کەرەسەی نێو کۆشک هەمەڕەنگ و هەریەکەی لە شێوازێک بوو. سەعاتە دیواریە کۆنەکانی لەلایەن شاژن ڤیکتۆریاوە بە دیاری نێردرابوون. دەفرە چینی و کریستالەکان لەلایەن فرانسوا ژۆژێڤ، ئیمبراتۆری ئۆتریشەوە نێردرابوون. مێز و بۆفیەکان کە لەسەر شێوازی ئاندێ شالبۆل دروستکرابوون و وێنەی ئیمبراتۆری فرەنسایان لەسەر دروستکرابوو لەلایەن ناپیلۆنی سێیەمەوە بە دیاری نێردرابوون و هەروەها ئەو ڕایەخانەیش کە لە کەوڵی ورچی سپی جەمسەرەکان دروستکرابوون دیاری قەیسەری ڕووسیا بوون و تێکڕای ئەو شتانەیش لە یەکدی جێ کۆ ببوونەوە. کاتێ کاری دروستکردنی کۆشک کۆتایی پێهات عەبدولمەجید دیتی پارەیەکی زۆری تێدا خەرج کردووە، بەڵام دیسانیش هەر خۆشحاڵ بوو، چونکە دەیدیت ئەوجا دەتوانی ئەو کۆشکە کۆنەی کە چەندین ساڵ بوو دەیان داستانی پڕ لە مەینەتی و کارەساتی تێدا ڕوودابوو بەجێ بهێڵێ و لەنێو ئەو کۆشکە نوێ و پڕشکۆیەدا نیشتەجێ بێ. ئیتر بابی عالی تەنها ببووە بارەگای بەڕێوبەرایەتیەکانی دەوڵەت و لایەکیشی حەرەمسەرایەکی لێ بوو کە ژمارەیەک لەو کەنیزانەی کە سوڵتانەکەیان مردبوو تێیدا چاوەڕێی ئیزرائیلیان دەکرد. دوای چاکسازیەکانی سوڵتان مەحمود و ئەو گۆڕانەی بەرچاوانەی کە لە ژیانی خەڵکی تورکیادا هێنابوویانە کایەوە، ئێستا خۆ بە دیارخستنەکانی عەبدولمەجید و ئەو لەزەتەی کە عەبدولمەجید لە پارە خەرجکردن دەیدی و ئەو میوانیە پڕشکۆیانەی کە لە کۆشکە تازە دروستکراوەکەیدا ڕێکی دەخستن، وێردی سەر زمانی کۆڕ و کۆمەڵی قوستەنتنییە بوو. عەبدولمەجید سەماکەرانی بالیە و سێحربازە بەنێوبانگەکانی بۆ خۆپیشاندان و سەرگەرمکردنی میوانەکان لە ئەوروپا ڕادەهێنایە قوستەنتنییە. هۆڵێکی شانۆی زۆر جوانی لە نێو کۆشکەکەیدا دروست کردبوو کە لەو شانۆگەریانەی کە تێدا پێشکەش دەکران غوڵامکارە مێردمناڵەکان ڕۆڵی ئافرەتیان دەبینی چونکە هیچ ئافرەتێ مافی ئەوەی نەبوو بەشداری لەو شانۆیانەدا بکا و دەوریان تێدا ببینێ. بیروباوڕە ئایینیەکانی خەڵکی تورکیا بە ڕادەیەک توند و پتەو بوو کە تەنانەت ئافرەتە لادێیەکان ئەگەر لەو کاتەیدا کە دانیان دەدایە مریشکەکانیان کەڵەبە. بابێک هاتبایە ئەو ناوە، ڕووی خۆیان لێ دەشاردەوە. زۆری نەبرد هەوڵێکی دیکەش هات لە سەر ئەو هەواڵانەی کە سەبارەت بە میوانی و زێدەڕۆییەکانی عەبدولمەجید لە سەر زاری خەڵکی بوون. عەبدولمەجید ڕێگەی بە ئافرەتە هەڵبژاردەکانی حەرەمسەراکەی دا کە بۆ کڕینی شتومەک بچنە ناو بازاڕ و لە جیاتی ئەوەی لە نێو گالیسکەکانیاندا چاوەڕێی هێنانی شتومەک بکەن، خۆیان دابەزن و بچنە دوکانەکان و شت بکڕن. هیچ سوڵتانێک نەیدەتوانی خۆی لە خت خوتۆکەی ئەم ئافرەتە بپارێزێ و بە تایبەتی کاتێ کە عەبدولمەجید وەک هێمای پێشکەوتن فەرمانی دا ئافرەتانی حەرەمسەرا شێوازی جلوبەرگ پۆشینی خۆیان بگۆڕن و جلی مۆدێرن بپۆشن، قەیسەرییەکانی قوستەنتنییە پڕ ببوون لەو کەلوپەلانەی کە ئافرەتانی حەرەمسەرا بە تامەزرۆییەوە دەیانکڕین. گەڕیدەیەکی ئینگلیزی بە نێوی توگای لەو بارەیەوە نووسیوێتی، هیچ شوێنێک لە دنیادا تەنانەت بۆڵوارەکانی پاریس و ڕێجێنت ئێستریتی لەندەنیش ناتوانن خۆیان لە قەرەی ئەو گەلە شتومەکە بدەن کە لە بازاڕەکانی قوستەنتنییەدا دەخرێنە ڕوو. لەو بەینەدا پێدەچوو هەندێ لەو شتومەکە نوێیانەی لە بابەت شووشەی بۆیاخی قژ زۆر سەرنجی ئافرەتانی حەرەمسەرای بۆ لای خۆی ڕاکێشابێ، چونکە عەبدولمەجید کوشتەی ئافرەتی قژ زەرد و چاوشین بوو. ئەو بیانیانەی کە نیشتەجێی قوستەنتنییە بوون دەیانتوانی شتومەکی دەگمەنی دروستکراوی وڵاتانی ڕۆژئاوا هەر لە ئابجوی ئینگلیزییەوە بگرە تا پەنیری فرەنسایی و سابوونی ئەڵمانیایی لە دووکانەکانی پرا و ئیستامپا دەسەبەر بکەن. ئیستامپا خۆی ئینگلیزی نەدەزانی بەڵام کوڕەکەی لە لەندەن خوێندبووی. لەمڕۆوە دوکانی ئیستامپا ببووە شوێنی کۆبوونەوەی ئەوروپاییەکان و ئیستامپا و کوڕەکەی هەموو جۆرە زانیارییەکیان سەبارەت بە وادەی هاتن و دەرچوونی کەشتییەکان و میواندارییەکان و تا دوایی دەخستە بەردەستی مشتەرییەکانیان. دوورتر لە دۆڵمەباخچە و لە باکووریەوە کۆشکێکی دیکەی وەک کۆشکە پڕشکۆکەی عەبدولمەجید هەبوو کە لەوێشدا پاشایەکی دەسەڵاتدار و تاکڕەوی وەک عەبدولمەجید دەسەڵاتی دەگێڕا. ئەم شوێنە ناوی کۆشکی زستانە بوو کە لە سەر لێواری ڕووباری نوا لە سان پیترسبورگ بنیات نرابوو. ئەو پاشا دەسەڵاتدارەش کە حوکمی تێدا دەکرد قەیسەری ڕووسیا و نێوی نیکۆلای یەکەم بوو. لە ساڵی 1853 بەرامبەر بە ساڵی 1269 کۆچی، تورکیا و ڕووسیا لە زۆر ڕووە پێک دەچوون. میوانداری و شەونشینە پڕشکۆکانی دەرباری ئیمبڕاتۆریەتی سان پیترسبرۆگ بە ڕادەیەک مەزن و پڕ لە باق و بریق بووە کە هونەرمەندی فرەنسایی هۆراس ڤێرنە لەو بارەیەوە نووسیوێتی، مرۆڤ پێی وابوو کەوا خەریکە لەناو ئەڵماسەکاندا نغرۆ ئەبێ، بەڵام لەوێش ئەو باق و بریقە بۆ داپۆشین و پەردەبۆشکردنی ئەو هەژارییە سامناکە بوو کە باڵی بەسەر 50 ملیۆن کەس لە دانیشتوانی ڕووسیادا کێشابوو. وەک چۆن لادێیەکانی تورکیا سووکایەتیان پێدەکرا، ئاوەهاش دەوێ ئەو خەڵکە بە چاوی سووک سەیر دەکرا، بەڵام لە هەمان کاتدا دەسەڵاتدارانی ڕووسیا پتر لە عوسمانیەکان لە هەمبەر بارودۆخی جیهانی و وشیاریدا چاوکراوەتر بوون. گەڕیدەیەکی ئینگلیزی کە بانگهێشتی میواندارییەکی قەیسەری ڕووسیا کرابوو، سەری سوڕمابوو لەوەی کە چۆن ئەو پاشایە زاڵمەی کە بە چەند زمان دەدوا، تەنها لەسەر ئەوەی خزمەتکارەکەی داواکارییەکی ئەوی بە پێچەوانەوە جێبەجێ کردبوو، هێندەی شەختی هەڵدابوو کە تا سەر لێواری مردنی بردبوو. ڕووسیاش وەک تورکیا دواکەوتوو بوو لەو کاتەیدا کە تورکەکان لەو باوەڕەدا بوون سوڵتان نوێنەر و خەلیفەی خوایە لەسەر زەوی، موژیکەکانی ڕووسیا زۆر بە توندی سوور بوون لەسەر ئەو باوەڕەی کە قەیسەر هەفتەی جارێ بۆ ڕاوێژکردن لەگەڵ یەزداندا دەچێتە ئاسمان. هەموو میوانخانەکانی سان پێتێرسبۆرگ و تەنانەت کۆشکی زستانەی قەیسەر پڕ بوون لە مۆریانە و ڕەنگ بێ هۆی ئەمەیش بگەڕێتەوە بۆ ئەو گایانەی کە شیری تازەیان لێ دەدۆشین و لە سەربانی کۆشک و جێی دانیشتنی هاوسەری قەیسەر ڕادەگیران. نیکۆلا وەک عەبدولمەجید کابرایەکی خۆشگوزەران نەبوو پتر خۆی بە سەرباز دانی کاتێ کە سەردانی بەریتانیای دەکرد و لە کۆشکی باکینگهام و لە لای شاژن ڤیکتۆریا دابەزیبوو فەرمانی دا لە تەویلەی پاشایەتیەوە هەندێک هەی بۆ بێنن تا لەو دۆشگەی بکا کە لە ڕووسیاوە لەگەڵ خۆیدا هێنابووی و ئەمەش بۆ مایەی سەرسوڕمانی ئامادەبووان و شاژنی ئینگلیز. ڤیکتۆریا قەیسەری بە پاشایەکی تاکڕەو و دەسەڵاتدار لە قەڵەم دەدا و ئاکاری زۆردارانە و نیگایە بوغراکانی بەهۆی ئەو عەیبەی لە یەکێک لە چاوەکانی دابوو پتر کاریگەر بوون و بە شێوەیەک بووە کە ڤیکتۆریا نووسیوێتی حاڵەتی چاوەکانی بە ڕادەیەک سامناکە کە تا ئێستا شتی وام نەدیتووە. قەیسەر گەیشتبووە ئەو ئەنجامەی کە کاتی ئەوە هاتووە دەست بە پەلاماردانی ئەملاولا بکا و شان و شکۆی دەربارەکەی مەزنتر بکا و باشترین شوێن بۆ پەلاماردانی ئیمبراتۆریەتی عوسمانی بوو. زۆر بە ئاسانی گرژی و ناکۆکی بە بیانووی پتەوکردنی مافی ڕووسیا لەمەڕ پاراستنی شوێنە پیرۆزەکانی مەسیحیەکان لە قودس کە بەپێی پەیماننامەی کوچوک قیرناجی لە 70 ساڵ پێشترەوە بە ڕووسیا ڕاسپێررابوو تا ئەو ساتە جێبەجێ نەکرابوو هاتە ئاراوە. لەگەڵ ئەوەشدا دەبوایە نیکۆلا بە وردی هەنگاو بنێ. چونکە پێویستی بە پشتیوانی بەریتانیا هەبوو، بەریتانیا لەو ڕوانگەیەوە جێی بایەخ بوو کە دوای شۆڕشەکانی ساڵی 1848 کە داڕمانی سەڵتەنەتی لوئی فێلیپ لە فرەنسا و ڕاکردنی فێرناند لە ئۆتریشی لێکەوتبۆوە. بە کەتاداج و تەختی پتەوی ئەوروپا لە قەڵەم دەدرا. نیکۆلا لە زنجیرە دانوستانێکی سەیر و سەرشێتانەدا لەگەڵ سێر هامڵتۆن سیمۆری باڵێزی بریتانیادا هەوڵیدا ئینگلیزەکان بکاتە هاوپەیمانی خۆی و بەم شێوەیە ڕێگە بۆ بەدیهاتنی مەرامەکانی خۆش بکا. قەیسەر بە مەبەستی دانوستانێکی تایبەت سیمۆری بانگ کردە کۆشکی زستانە و زۆر بە نەرمی پێی گوت کە ئیمبراتۆریەتی عوسمانی لە هەژارییەکی سامناکدایە و وا باشە کە ڕووسیا و بەریتانیا ناوچە ئەوروپاییەکانی ئیمبراتۆریەتی عوسمانی لە ژێر دەستی سوڵتان دەرهێنین و بە سەربەخۆییاندا ببشنەوە و وتی تورکیا بارودۆخێکی ئاڵۆزی هەیە و وەک نەخۆشێک وایە کە لە سەرەمەرگدا بێ، ئەگەر ڕۆژێ لە ڕۆژان بەر لەوەی کە ئەو نەخۆشە کارەکانی ڕێک بخرێن بمرێن، ئەوا جێی داخ و کەسەرێکی زۆرە و گەلێ گیروگرفت دێنێتە ئاراوە. دەبوایە باڵوێزی بریتانیا لە قسەکانی قەیسەر تێگەیشتبێ، بەڵام چەند شەو و دواتر لە میانی میواندارییەکی تایبەتی دووبارە قەیسەر ڕووی قسەی لە باڵوێزی بریتانیا کرد و ڕاوبۆچوونەکانی خۆی بۆ خستە ڕوو. لەگەڵ ئەوەشدا وای نیشاندا کە بە هیچ جۆرێ چاوی نەبڕیوەتە زەوییەکانی تورکیا و بەم قسەیە کۆتایی بە قسەکانی خۆی هێنا. ئێستاکە من دەمەوێ وەک دۆست و جەنتڵمانێ قسەتان لەگەڵدا بکەم. ئەگەر لەم بارەیەوە بریتانیا لەگەڵ مندا ڕێک بکەوێ ئەوە شتێکی ئەوتۆ نامێنێتەوە. ئەوەی کە خەڵک دەیڵێن یان بیری لێکەنەوە بەلای منەوە گرنگ نییە و زۆر بە ڕاشکاوییەوە پێتان دەڵێم ئەگەر بەریتانیا بیەوێ لە یەکێ لەم ڕۆژانەدا لە قوستەنتنیە جێگیر بێ ئەوا من ڕێگەی پێنادەم. بەڵام منیش لەلای خۆمەوە بەڵێنتان پێدەدەم کە قوستەنتنیە داگیر ناکەم. چەند ڕۆژێ دواتر قەیسەر ئەوەی لە سیمۆر دووپات کردەوە، پیاوە نەخۆشەکە لە سەرەمەرگدایە و من بە هیچ شێوەیەک ڕێگە نادەم کە ئەم ڕووداوە غافڵگیرمان بکا. ئێمە دەبێ لەم بارەیەوە بگەینە ڕێکەوتنێ. ڕۆژی دواتر کە بێگومان بۆ هاندانی بەریتانییەکان بوو وتی، ئەگەر من ئیمبراتۆریەتی عوسمانی بڕمێ و بەریتانیا میسڕ داگیر بکا، من هیچ دژایەتییەکم لەگەڵ ئەم کارەدا نابێ و سەبارەت بە دوورگەی کێرتیش هەر ئەوە هەڵوێستم دەبێ. ڕەنگبێ بەریتانیا چاوی بڕیبێتە ئەم دوورگەیە و پێم وایە کە دەبێ بەریتانیا ببێ بە خاوەنی ئەم دوورگەیە. باڵێۆزی بریتانیا لە بەرامبەر ئەم پێشنیارە سەرسوڕهێنەرەدا و لە وەڵامدا وتی لەو باوەڕەدا نییە بریتانیا حەزی لە داگیرکردنی میسڕ بێ، چونکە ئەوەی کە بریتانیا مەبەستێتی ئەوەیە کە ڕێگەیەکی پەیوەندیکردنی ئەمنی بە هیندستانەوە هەبێ. بەڵام وەڵامی قەیسەر سەرسوڕمانی سیمۆری لەوەندی کە هەشبوو پتر کرد و قەیسەر گوتی زۆر باشە، وا لە وڵاتەکەتان بکە لەم بارەیەوە چاوی بە سیاسەتەکانی خۆیدا بخشێنێتەوە و ڕاوسەرنجی وڵاتەکەتان بە دوور و درێژی بە من ڕابگەیەنن. من لە دەوڵەتی بەریتانیا دڵنیام و لەو بارەیەوە هیچ جۆرە بەڵێن یان ڕێکەوتنێکی نووسراویشم ناوێ و بگرە حەزم لە ڕاگۆڕینەوەی ئازادە و لە کاتی پێویستیشدا تەنها بەڵێنێکی جەنتڵمانانە بەسە. قەیسەر دەیویست چی بکا و بیری لە چی دەکردەوە؟ ئایا بە ڕاستی پێی وابوو کە بەریتانییەکان وا بە ئاسانی ڕەزامەندی لەسەر پێشنیارەکانی دەدەن و باوەڕ بەو درۆیە ئاشکرایە ناکەن؟ بەهەرحاڵ، سیمۆر بەم پەڵە ئەم مەسەلەی بە لۆرد جان ڕاسێل، وەزیری دەرەوەی بەریتانیا ڕاگەیاند و لە ڕاپۆرتێکدا کە لەو بارەیەوە ناردی نووسی، قەیسەر کەوا بە سەختی جەخت لەسەر ئەوە ئەکا کە بەم زووانە وڵاتێکی دراوسێی دادەڕمێ، بە دڵنیاییەوە ئەم بابەتەی لەلای خۆی وا گەڵاڵە کردووە کە ئەگەر هەلومەرج بۆ لێکهەڵوەشاندنی ئیمبراتۆریەتی عوسمانی لەباریش نەبێ، ئەوا بۆ خوڵقاندنی هەندێ ڕووداو کە ئەم لێکهەڵوەشاندنەوەی لێ بکەوێتەوە لەبارە. بێگومان ئەم ڕاوبۆچوونەی سیمۆر دەوڵەتی بریتانی هاندا تا بەو پەڕی ئەدەبەوە، بەڵام لە هەمان کاتدا بە شێوەیەکی بنبڕ هەموو جۆرە دانوسانێکی نهێنی سەبارەت بە مەسەلەی ڕۆژهەڵات لەگەڵ قەیسەردا ڕەت بکاتەوە. نیکۆلا بە بیستنی ئەم وەڵامە زۆر ناڕەحەت بوو، چونکە پێشتر لە لای خۆیەوە دڵنیا بوو لەوەی کە لەگەڵ بەریتانیادا ئەگاتە ڕێکەوتنێکی لەو چەشنەی کە خۆی دڵنیا ببوو لەوەی کە لەگەڵ گەرەکی بوو، بۆیە زوو زوو دەستی کرد بە لۆمەی پارمیلستۆنی بێ ئەدەب و سەگی تورکەکان و سەبارەت بە مافەکانی ڕووسیا لە پاراستنی شوێنە پیرۆزەکانی مەسیحیەکانی دانیشتووی تورکیا پێداگرتنێکی سەیری لە خۆی نیشاندا و لەو بارەیەوە هێندە چووە پێشەوە کە سەرەنجام مەسەلەی بەرپرسیارێتی ڕووسیای لە بار و گوزەران و ژیانی پەیڕەوانی مەسەبی ئۆرتۆدۆکس لە سەرانسەری خاکی عوسمانیدا هێنایە ئاراوە. بۆ جارێکی دیکە ستراتفۆرد کینگی دۆستی دێرینی تورکیا گەڕایەوە گۆڕەپانەکە و کینگ کە پێشتر باڵیۆزی بریتانیا بوو لە قوستەنتنیە ساڵێک پێشتر خانەنشین کرابوو، گەڕابووە بەریتانیا و پلەی لۆردی پێبەخشرابوو، ئێستا بەریتانیا نێوبراو بە نازناوی لۆرد ئیستاتفۆرد دۆرتکلینەوە دەناردەوە تورکیا. هەر کە مەترسی جەنگ پەرەی سەند لەلایەن بەریتانیاوە فەرمانی پێدرا هەموو هەوڵێکی خۆی بۆ هێورکردنەوەی هەردوو لا واتە تورکیا و ڕووسیا بخاتە گەڕ، بەڵام ئیدی درەنگ بوو. نیکۆلا هێندە هاتبووە پێش کە ئیتر توانای پاشەکشەی نەمابوو. ئیستراتفۆرد پیاوێکی سەیر بوو. بە یەکێ لە قوتابیەکانی پێشووی قوتابخانەی ئیتۆن لە قەڵەم دەدرا کە زۆربەی سەردەمی کار و خزمەتی سیاسی خۆی لە تورکیادا گوزەراندبوو کاریگەریەکی لە ڕادە بە دێری بە سەر عەبدولمەجیددا هەبوو. ئۆرسیلی مێژوونووسی ئینگلیزی نێوبراو بە گەورەترین دیبلۆماتێک دەزانێ کە تا ئێستا لە خزمەت دەوڵەتی بەریتانیادا بووە و بە پیاوێکیشی دەزانێ کە هەموو بەرپرسیارێتیەکانی دەگرتە ئەستۆی خۆی و لە جیاتی ئەوەی کە سیاسەتی وڵاتەکەی خۆی پیادە بکا ڕێوشوێنی پێویستی بە وڵاتەکەی خۆی نیشان دەدا. ئیستراتفۆرد پیاوێکی باڵابەرزی بە هەیبەت و دەستپاک بوو، تورکەکان لە دڵەوە باوەڕیان پێی هەبوو و خۆشحاڵ بوون لەوەی کە مامەڵە و دانوستانی لەگەڵ هیچ کام لە دەسەڵاتدارانی تورکیادا نەکردبوو کە دەستیان بە خوێنی خەڵک سوور بوو. ئەو لە ژیانیدا دوو ئامانجی هەبوو، یەکەمیان ئەوە بوو کە تورکەکان ناچار بکا لە سیستەمی دەسەڵاتی خۆیاندا هەندێ ڕیفۆرم ئەنجام بدەن و ئەوەی دیکەشیان ئەوە بوو کە تووشی شکست و ناکامی بوو، ڕەنگبێ هۆکەشی بگەڕێتەوە بۆ ئەو دوژمنایەتییەی کە لە شەخسیدا لەگەڵ ڕووسیادا هەیبوو، چونکە لە ساڵی 1833 دا نیکۆلای قەیسەری ڕووسیا نێوبراوی بە باڵیۆزی بەریتانیا لە ڕووسیادا قبوڵ نەکردبوو. ئەم دوژمنایەتییە کە لە کاتی ئاشتیدی کاریگەرییەکی ئەوتۆی نەبوو، ئێستا کە باسی جەنگ لە ئارادا بوو چەند جارێ بووە مایەی ناڕەحەتی دەوڵەتی بەریتانیا، بەڵام تورکەکان خۆشیان دەویست و نازناوی بیوک ئیلچی باڵیۆزی مەزنیان پێ بەخشیبوو. لەگەڵ نزیکبوونەوەی مەترسی جەنگ و وردە وردە ئەوە بەدیار دەکەوت کە ئیدیعاکانی ڕووسیا سەبارەت بە ڕزگارکردنی مەسیحییەکان و پاراستنی شوێنە پیرۆزەکان تەنیا بیانووێک و پەردەیەک بووە بۆ شاردنەوەی مەرامە فراوانخوازییەکانی قەیسەر. ڕۆژنامە سانسۆرکراوەکانی ڕووسیا بە جیهادی پیرۆز نێویان دەبرد، بەڵام هەمووان دەیانزانی کە ئامانجی سەرەکی قەیسەر دەستبەسەراگرتنی قوستەنتنییە و دەوڵەتی بەریتانیا نەیدەتوانی ڕازی بێ لەسەر ئەوەی کە بە بەرچاویەوە پایتەختی عوسمانی بکەوێتە دەست ڕووسیا و شاڕێی ستراتیژی خۆی لە پەیوەندیکردن بە هیندستان بپچڕێ. لە نێوخۆی بەریتانیا هۆکارە سیاسیەکان گۆڕابوون. ئەو نەوەیەی شەڕی فرەنسییەکانی دیتبوو جێی خۆی دابوو بە نەوەیەک کە هیچی لە شەڕ نەدەزانی و لە دڵیاندا قین و نەفرەت لە فەرەنسەیەکان جێی خۆی دابوو بە ترسان لە ڕووسیا و بارودۆخ پێچەوانە ببۆوە. ئۆتریش و فرەنساش بە نۆرەی خۆیان لە ڕووسیا دەترسان چونکە ئەگەر بهاتایە ڕووسیا توانیبای دەست بەسەر قوستەنتنیەدا بگرێ، سەروەریی دەریایی فەرەنساییەکان لە دەریای ناوەڕاستدا دەکەوتە مەترسییەوە و ئەوتریشیش لەوە دەترسا کە ئەگەر ڕووسیا لە ڕاددە بەدەر بەهێز بێ، ئەوە ڕەنگە پەلاماری سنوورەکانی ئەوانیش بدا. ئینجا لەم ڕوانگەیەوە وڵاتە ئەوروپاییەکان جارێکی دیکە پێشنیاری ئاشتییان دا بە ڕووسەکان و نوێنەرانی تێکڕای وڵاتانی ئەوروپا جگە لە ڕووسیا لە ڤیەننا کۆبوونەوە و سەرەنجام بۆ نەهێشتنی ناکۆکی ئایینی نێوان تورکیا و ڕووسیا هاوکێشەیەکیان دۆزییەوە. ئەم هاوکێشەیە پێدەچوو مەنتیقی بێ و بواری ئەوەی بە نیکۆلا دەدا کە بە بێ ئەوەی ئابڕووی بچێ لەم جەنگە بکشێتەوە و پاشەکشە بکات. نیکۆلا لە نێوان خۆشحاڵی گشتیدا ڕازامەندی خۆی لەسەر ئەم هاوکێشەیە دەربڕی و وڵاتە ئەوروپاییەکان هاوکێشە پێشنیارکراوەکان خستە بەردەمی تورکەکان و دەوڵەتی بەریتانیا فەرمانی بە باڵیۆزەکەی خۆی دا کە هەموو هێز و توانای خۆی بخاتە گەڕ بۆ ئەوەی تورکەکان لەسەری ڕازی بن و قبوڵی بکەن. کاریگەری ئیستراتفۆرد بەسەر سوڵتانی عوسمانی هێندە زۆر بوو کە دەوڵەتی بەریتانیا دڵنیا بوو لەوەی کە ئیستراتفۆرد دەتوانێ وا لە عەبدولمەجید بکا کە ئەم هاوکێشەیە قبوڵ بکات، بەڵام ئایا ئیستراتفۆرد هی ئەوە بوو کە پشتی پێ ببەسترێ؟ لۆرد ئیدربێنی سەرۆک وەزیرانی بریتانیا لەو بارەیەوە بە ڕادەیەک گومانی هەبوو لە یاداشتێکی ناردە وەزارەتی دەرەوە و نووسی، من شاژنم بۆ ئەوە ئامادە کردووە کە بتوانێ قبوڵی ئەوە بکا کە لە پڕێکا ئیستراتفۆرد دەست لە کار بکێشێتەوە. لۆرد کلایردۆنی وەزیری دەرەوە لە وەڵامدا گوتی جێی داخە کە دەوڵەت گومانی لە هەوڵەکانی ئیستراتفۆرد بۆ بەرقەرارکردنی ئاشتی هەیە. مەسەلەیەکی دیکەش کە ببووە هۆی مانەوەی ئیستراتفۆرد لە تورکیا ئەوە بوو کە لەو کاتەدا هیچ ئەڵتەرناتیڤێ بۆ جێگرتنەوەی نەدەبینرا، چونکە چی وای پێ نەبوو کە ترسی دەوڵەتی بەریتانیا بووە ڕاستی و نەفرەتی ئیستراتفۆرد لە ڕووسیا کە لای ئیستراتفۆرد ببووە بە گرێیەکی دەروونی و باوەڕی بەوەی کە تورکەکان سووکایەتیان پێ کراوە بووە هۆی کە ئیستراتفۆرد نەتوانێ بە باشترین شێوە ئەرکی خۆی بەجێ بگەیەنێ. ئەو بە شێوەی ڕەسمی فەرمانی وڵاتەکەی خۆی جێبەجێ کرد و داوای لە تورکەکان کرد کە ڕەزامەندی لەسەر ئەو هاوکێشەیە بدەن کە ئەوروپاییەکان پێشنیاریان کردووە، بەڵام لە گفتوگۆ تایبەتیەکان و ئەو شێوازەی کە لە خستنەڕوو و ناساندنی نێوەرۆکی هاوکێشەکەدا بەکاری دەبرد بۆ هۆی ئەوەی کە دەسەڵاتدارانی تورکیا کە بە باشی نەدەزانی بگەنە ئەو قەناعەتەی کەوا ئیستراتفۆرد ڕەزامەندیەکی ئەوتۆی لەسەر بڕیاری وڵاتەکەی خۆی نییە و لەگەڵیدا ناکۆکە بۆیە تورکەکان زۆر بە ڕاشکاوی پێشنیارەکەی ڤیەننایان ڕەتکردەوە بەو شێوەی کە ئۆرسلی نووسیوێتی. ئیستراتفۆرد بووە هۆکاری هەڵایسانی ئەو شەڕەی کە لە نێوان ڕووسیا و بەریتانیادا بەرپا بوو. لە ڕوانگەی تورکەکانەوە کە لە خۆشیان ئاگایان لە خۆ نەمابوو، ئیستراتفۆرد هێشتا هەر باڵوێزی مەزن بوو، هەرچەندە کە تورکەکان بە هاندانی ئیستراتفۆرد کەوتبوونە جەنگەوە و ئیستراتفۆردیش ببوو بە هۆکاری کوژرانی هەزاران تورک، بەڵام تورکەکان بە یارمەتی فەرەنسا و بەریتانیا توانیان ڕووسیا بە چۆکدا بێنن و شکستی بدەن و دەرفەتێکی 20 ساڵەی دیکە بە ئیمبراتۆرێتە ڕوو لە نەمانەکەی خۆیان ببەخشن. ئازیزان و خۆشەویستانی دەنگی خاک لە ماوەی ڕابردوودا ئەم ئەڵقەیەمان پێشکەش کردن کاتێکی خۆش. ئەڵقەی سیانزەهەم، شێتەکەی کۆشکی دۆڵمە باخچە. جەنگی کریما کە سێ ساڵی خایاند هێندە کاریگەریەتی بە سەر ژیانی ڕۆژانەی خەڵکی تورکیاوە نەبوو. هێندە لە خەڵکی تورکیا نێوی چەند شەڕێکی گرنگی وەک بالاکلاوە، ئینکرمان و سواستۆپۆلیان هەر نەبیستبوو. لە ڕۆژانی جەژندا کاتێ شازادە تورکەکان دەچوونە مزگەوت، سەر ڕێگەیان هەموو لەو شتانەی کە بە جۆرێ نیشانگەری جەنگ بوو، ڕەنگ بوو گالیسکەکانیان تەکان بدا پاک دەکرایەوە و لە پێش چاوی خەڵک ون دەکران. زۆر لە خەڵکی تورکیا بەشداری ئەم جەنگانەیان کرد کە یان کوژران یان تووشی برسێتی بوون، چونکە بەشە خۆراکی سەربازەکان بە مانگ دوا دەکەوت، بەڵام زۆربەی خەڵکی ئەو وڵاتە شەڕیان پێ لە دیتنی خاتوو فلۆرانس نایتینیگەڵی ئینگلیزی کە لە کەمپی ئسکودەر بە پەرستاری کردن لە سەربازە بریندارەکانەوە خەریک بوو، باشتر بوو بوونی ئەو ئافرەتە چاکەکارە قینێکی تاڵی لە نێو دڵی تورکەکاندا خولقاند. کاتێک عەبدولمەجید سەردانی بەرەکانی جەنگی کرد، سەربازە تورکەکان زۆر لەوە ناڕەحەت بوون کە دەیاندیت سوڵتانی عوسمانی شان بە شانی ژەنەراڵە ئەوروپاییەکان ئەسپ تاو دەدا و سڵاو لەو سەربازە سەر و گوێلاک سوورە کافرانە ئەکات کە لە جیاتی شەرواڵ دامێنیان لە پێدا بوو، قولە ڕووت و تووکنەکانیان لە ژێر کێتلە سکۆتلەندیەکانیەوە دەبینران. لە جەنگی ناوبراو کە لە ساڵی 1856 و بە ئیمزاکردنی پەیمانی پاریس کۆتایی پێ هات و بە پێی ئەم پەیمانە سنووری تورکیا وەک خۆی مایەوە و ڕووسیا وازی لە ئیدیعایە ئایینیەکانی هێنا و دەریای ڕەش بە سەر کەشتیە بازرگانیەکاندا کرایەوە، بەڵام ڕێگە نەدرا گەلە کەشتی سەربازی ڕووی تێبکەن. گرنگترین بڕگەی ئەم پەیماننامەیە ئەوە بوو کە وڵاتە ئەوروپاییەکان بەڵێنی ئەوەیان دەدا دەست لە کاروباری ناوخۆیی تورکیاوە وەرنەدەن. بە ڕای ئیستراتفۆرد کە لەو بڕوایەدا بوو مافی مەسیحیەکانی تورکیا تەنها لە ڕێگەی ئەو چاکسازییانەوە ئەپارێزرێ کە لەلایەن بێگانەکانەوە بە سەر تورکیادا بسەپێندرێ. بڕگەی ناوبراو تاڵترین لێکدانێک بوو کە بە درێژایی ژیانی ئاراستەی دەکرا، بۆیە لە کاتی ئیمزاکردنی پەیمانەکەدا گوتی، بەلامەوە وا باشترە کە دەستی ڕاستم ببڕنەوە بەڵام ژێر ئەم پەیمانە ئیمزا نەکەم. شەڕی کریمە ببووە هۆی ئەوەی کە بە شێوەیەکی کاتی ڕووسیا خەیاڵی هێرشکردنە سەر قوستەنتنییە لە بیر خۆی بەرێتەوە، بەڵام ئێستاکە دەروازەکانی پایتەخت بە سەر پەلاماردەرێکی بێ ڕەحم و بەزەیی کە بە هیچ بنەمایەکی ئەخلاقییەوە پابەند نەبوو کۆکرابۆوە. کە ئەویش هەمان سەرمایەدارانی ئەوروپایی بوون. عەبدولمەجید لە پێنج ساڵی دوای تەمەنی بوو بە تاکە سوڵتانی عوسمانی کە بەدوای سوودخۆرە ئەوروپاییەکانەوە بوو. عەبدولمەجید بە بیانووی شەڕی ڕووسیاوە بە مەبەستی نوێکردنەوەی سوپاکەی قەرزێکی زۆری وەرگرت، بەڵام بەشی زۆری ئەو پارەی لە کۆشکی دۆڵمەباخچە خەرج کردبوو بۆ ئەوەی دیکەشی چووە گیرفانی خۆی و کار بەدەستانی دیکەی وڵات. کاتێک کە یەکێ لە کچەکانی عەبدولمەجید شووی کرد، عەبدولمەجید 4 ملیۆن فرانکی لە جلی بووکێنی و جیازی و مەراسیمی گواستنەوەی کە هەفتەیەک درێژەی هەبوو خەرج کرد. عەبدولمەجید لە ساڵی 1861 بەرامبەر بە ساڵی 1272 کۆچی کۆچی دوایی کرد و براکەی عەبدولعەزیز لە جێی دانیشت و بە دیار کەوت کە ئیمبراتۆریەتی عوسمانی نەک هەر لە ڕووی مادی بگرە لە ڕووی مەعنەویشەوە ورشکست واتە نابوود بووە. سوڵتانی نوێ بابایەکی کەتەی 130 کیلۆگرامی بوو کە یەکەم کاری کە کردی ئەوە بوو هەستا چوو تەختەخەوێکی بە درێژایی چوار مەتر و پانی پێویست بە ڕاداندا تا جێی لە شەبەقەکەی و دوو سێیەک لە ژنەکانی لەسەر جێگاکە ببێتەوە. ناوبراو 900 ژنی هەبوو کە بە هۆی 3000 خواجەسەرایەوە ئەپارێزران. هەموو شتێکی عەبدولعەزیز لە رووی ڕوویەکەوە گەورە و قەبە بوو. عاشقی نان خواردن بوو زۆریش کەیفی بە هێلکە و ڕۆن دەها و زۆربەی کات دوانزە هێلکەی بە ژەمێک دەخوارد. بەڵام ئەغڵەب بە یەکێک بەو دەرباریانە دەدا کە بە جۆرێ خوڵقی تێک بدابایە بە تایبەت ئەو کەسانەی کە ڕازی نەدەبوون بۆ دروستکردنی کۆشکی نوێ و هێنانی ئاژەڵی دڕندەی وەک شێر و پڵنگ لە ئەفریقاوە پارەی بدەنێ. لەگەڵ هەموو ئەوانەشدا لە ڕووی سیما و ڕوخسارەوە سوڵتانێکی عوسمانی بێ کەم و کورتی بوو. لە ڕووی تەندروستیەوە ڕەنگ بێ یەکێ لە تەندروستترین ئەندامی بەرەبابە تەمەن 400 ساڵەکەی بووبێ. بەڵام تەنها ئەکرێ لەم ڕووەوە پێی هەڵابێین چونکە لە ڕاستیدا کەللەسەری بەتاڵ بوو، شتێک بە ناوی مێشک تێیدا بەدی نەدەکرا. ئەو بەڵێنی ڕیفۆرم و پاشەکەوتی دارایی بە خەڵک دەدا و لە بەرامبەریشدا ئەو بەڵێنانەی نەهێنایە دی. هەرچەندە لەو ماوەی پانزە ساڵەی دەسەڵاتی بەدەستەوە بوو تووشی هیچ جەنگێک نەهات، بەڵام کارە سەرشێتانە و دوور لە نەریتەکانی بووە هۆی ئەوەی قەرزی تورکیا بە بانکییەکان بگاتە 200 ملیۆن لیرە. لە ساڵانی دەی ساڵی 1860 بەرامبەر بە ساڵی 1287 بەرامبەر بە 277 ی کۆچی، عەبدولعەزیز لەگەڵ گرفتێکی نوێدا بەرەو ڕوو بۆوە ئەویش ئەوە بوو کە خەڵک ڕۆژ لە دوای ڕۆژ پتر جەختیان لەسەر داخوازی دەستپێکردنی چاکسازی و ڕێفۆرم دەکرد. لەمڕۆوە لە ساڵی 1865 بەرامبەر بە 1282 ی کۆچی، واتە دوای دوو ساڵ دوای کوژرانی ئەبراهەم لینکۆڵنی سەرۆک کۆماری ئەمریکا، کۆڕی عوسمانیە نوێیەکانیش بە شێوەیەکی نهێنی لە قوستەنتنیە دامەزرا. کۆڕی نێوبراو لە سەرەتادا تەنها 245 ئەندامی هەبوو کە ڕێبەرەکەیان نووسەرێکی ئازادیخواز و بەناوی نامیق کەمال، دوو لە شازادەکانی ئەندامی بنەماڵەی دەسەڵاتدار بەشداریان لە کۆبوونەوە نهێنیەکانی ئەو کۆڕەدا کرد. ئامانجی ئەنجومەنەکە زۆر ساکار و بوو بریتی بوو لەوەی کە دەسەڵاتە تاکڕەوی و ئیستبدادیەکەی ئەوسا بگۆڕێ بۆ پاشایەتیەکی مەرجدار واتە مەشروتە و پرۆگرامەکەشی لەبەرگیراوەی پرۆگرامی کۆڕێکی نهێنی ئیتالیا بە نێوی کاربۆناری بوو. داوێنی چەلەکیەکانی کۆڕی ناوبراو بە پێشقاوڵی بزافی تورکە لاوەکان لە قەڵەم دەدرێ بە خێرایی پەرەی سەند. ئەندامەکانی شۆڕشگێڕانێکی کەللە ڕەق و توندوتیژ نەبوون و مەبەستیشیان نەبوو کۆمەڵگەی تورکی بکەن بە کۆمەڵگەیەکی ڕۆژئاوایی، بەڵام هەوڵیان دەدا ڕێ بۆ ڕیفۆرمێک خۆش بکەن کە کاردانەوەیەکی توندی لە بەرامبەردا نەکرێ. لەلایەن لایەنگرانی کۆڕەکەدا نیشتیمانپەروەرێکی مەزن هەبوو کە چارەنووس وای دانابوو ڕێچکەی مێژووی تورکیا بگۆڕێ و ئەو نیشتیمانپەرورەش میدحەت پاشا بوو. بنەماڵەی میدحەت پاشا دانیشتووی بولغاریا بوون و ناوبراو خوێندنی بە شێوازی کۆن تەواو کردبوو. لە تەمەنی دە ساڵیدا قورئانی لەبەر کردبوو، لە ساڵانی دواتردا فێری زمانی فرەنسی ببوو، بە خێرایی لە بەدەستهێنانی پۆستە گرنگەکانی دەوڵەتدا چوو بۆ پێشەوە، چەند مانگێ بەر لەوەی دەست بە کاری سیاسی بکا ڕوخسەتی وەرگرتبوو بە مەبەستی توێژینەوە لە بارەی ڕێکخراوە سیاسیەکانی ئەوروپا سەردانی چەند وڵاتێکی ئەوروپایی کردبوو، ناوبراو لە پلەی پارێزگاردا جێ ڕێز و متمانەی خەڵک بوو، باوەڕێکی پتەوی بە دامەزراندن و بەرقەرارکردنی دەسەڵاتێکی مەرجدار واتە مەشروتە هەبوو. سیاسەتمەدارێکی وریا و دەسەڵاتخواز بوو کە بە ڕوونی بۆی دەرکەوتبوو تاکە ڕێگەی پشتگیری لە داڕمانی ئیمبڕاتۆریەتی ورشکستی عوسمانی ژێر دەسەڵاتی سوڵتانێکی شێت ئەوەیە کە لە نێوخۆدا دەست بە ڕیفۆرم و چاکسازی بکرێت. کاتێ عەبدولعەزیز هەواڵی دامەزراندنی ئەم کۆڕە نهێنیەی پێگەیشت زۆر ترسا و تەنها لە دوا ساتدا لە سێدارەدانی ئەندامەکانی پاشگەز بۆوە، بەڵام بە خێرایی فەرمانی لێکهەڵوەشاندن و بڵاوەپێکردنی کۆڕەکەی دەرکرد. ئەم فرمانە کاریگەریەتێکی ئەوتۆی نەبوو چونکە ژمارێکی زۆر لەو تورکانەی لە پۆستە گرنگەکانیان لەبەردەستدا بوو لە بەرامبەر جێبەجێکردنی بڕیارە بێ سەروبەرەکانی سوڵتاندا هەستیان بە شەرمەزاری دەکرد بەم پێیە هەرچەندە کۆڕی عوسمانیە نوێکان بە شێوەیەکی ڕەسمی هەڵوەشێندرایەوە بەڵام بە شێوەیەکی ناڕەسمی کاریگەریەکی پتری بەسەر خەڵکەوە پەیدا کرد و پەرەسەندنێکی بەرچاوی بەخۆوە دیت. لە شارە گەورەکاندا هەندێ لقی لێ دامەزرێندرا و ئەو پەنابەرە سیاسیە تورکانەی کە لە ئەوروپا ئەژیان بە قازانجی ئەم کۆڕە دەستیان کردە پڕوپاگەندەکردن. زۆر لەو بیانیانەی کە لە تورکیا ئاکنجی ببوون ئاگاداری چالاکیەکانی ئەم کۆڕە بوون. میسیۆنێرێکی ئەمریکایی بە نێوی ڤان لێب لە دەفتەری بیرەوەریەکانی خۆیدا لە ساڵی 1864 لەم بارەیەوە نووسیوێتی، لێرە حیزبێک هەیە کە بە شێوەیەکی گشتی پێکهاتووە لەو لاوانەی کە لە ئەوروپا خوێندیویانە و ئەکرێ نێوی لێ بنرێ تورکیای لاو. ئامانجی ئەو حزبە ئەنجامدانی ڕیفۆرمی بەرفراوان و قووڵە لە گشت کار و دامەزراوە دەوڵەتیەکاندا. میدحەت پاشا کاریگەریەکی زۆری بەسەر لاوە خوێندەوارەکاندا هەبوو، نێوی بەرامبەر بوو بە پێشکەوتن. عەبدولعەزیز بۆی دەرکەوت کە مەترسیە ڕاپەڕین و نائارامی لە ئارادایە و لەبەرئەوەش کە پێی وابوو پارە چارەسەری هەموو گرفتێکە بڕیارێکی سەیری دا، ئەویش ئەوە بوو کە سەردانی ئەوروپا بکا و ماوەیەک پێشتر ناپلیۆنی سێیەم عەبدولعەزیزی بۆ پاریس بانگهێشت کردبوو. هەرچەندە کە عەبدولعەزیز لە سەرەتادا نیازی وابوو داوەتەکەی ڕەت بکاتەوە، بەڵام ئێستا ڕای گۆڕابوو. پێی وابوو کە بە سەردانی ئەوروپا دەتوانێ دوو ئامانج بپێکێ و بە قەولی مەعروف بە تیرێک لە دوو نیشانە بدا. یەکەمیان ئەوە بوو کە ڕەنگبێ تورکە لاوەکان وای لێکدەنەوە کە چیدی ئیمبراتۆریەتی عوسمانی دەروازەکانی خۆی بەسەر بیروباوەڕی ئازادیخوازانەدا داناخا و دووەمیشیان ئەوە بوو کە بێگومان ئامادەبوونی لە ئەوروپا ئەتوانێ لە دانەوەی سوودی قەرزە 200 ملیۆن لیرەییەکەیدا یارمەتی بدات. لە هزری بچووکی عەبدولعەزیزدا هەموو شتێ ئاوا بە سانایی چارەسەر دەبوو. پێویستە ئەوە بوترێ کە ئەو سەردەمە بە سەردەمی دان و ستانی گەورە لە هەڵقەڵەم ئەدرا و لە هەمان ساڵدا ئەمەریکا ناوچەی ئەلاسکەی بە بەهای 7 ملیۆن دۆلار لە ڕووسیا کڕیبوو. کەواتە عەبدولعەزیز هەرگیز ئەوەی بە مێشکدا نەدەهات کە لە وەرگرتنی قەرزی نوێ بە مەبەستی دانەوەی سوودی قەرزە کۆنەکانی لەگەڵ گرفتدا ڕووبەڕوو ببێتەوە. عەبدولعەزیز لە ساڵی 1867 بەرامبەر بە ساڵی 1284 ی کۆچی سەردانی پاریس و لەندەنی کرد، بەڵام ئاکامی سەردانەکەی بە پێچەوانەی لێکدانەوە و خواستەکانی دەرچوون. بەر لە دەستپێکردنی سەردانەکەی عەبدولعەزیز ئەوروپاییەکان وەک ڕووناکبیرترین دەسەڵاتداری سیلسیلەی عوسمانی نێویان دەهێنا کە بۆ یەکەم جار سەردانی ئەوروپا ئەکات، بەڵام دیتنی شانوشکۆ و دەوڵەمەندی فرەنسا و بەریتانیا کاریگەرییەکی وەهای کردە سەر عەبدولعەزیز کە تا کۆتایی تەمەنی تووشی گرێی خۆبەکەمزانینی کرد، ئەمەش وای کرد کە بە شێوەیەکی شێتانە پابەندی ڕۆتین و شکۆی ڕووکەشی دەربارەکەی بێ و تەنانەت وای لێهات هەندێ لە وەزیر و کاربەدەستە پایەبەرزەکانی دەوڵات لە بەرامبەر ئەم سەرکێشییە ڕاپەرین و لێی هەڵگەڕێنەوە. لە پاریس ڕۆژە هێمنەکانی ئیمبراتۆرەتی ناپلۆنی سێیەم ڕوو کۆتایی دەچوو، بەڵام پێشەنگەی گەورەی نێودەوڵەتی ژمارێکی زۆر لە پادشایانی ئەوروپا و هاوسەرەکانیانی لە چوار گۆشەی دنیاوە ڕاکێشا بۆ پاریس تا ئەو کاتە هەرگیز کۆبوونەوەیەکی وەها و بە ئامادەبوونی ئەو هەموو ئیمبراتۆر و پادشایە لە یەک کات و لە یەک شوێندا نەبیندرابوو. بەڵام هیچ کام لەوان بە قەدەر سوڵتانی عوسمانی سەرنجی فەرەنساییەکانی ڕانەکێشا. بەر لە هاتنی عەبدولعەزیز ڕۆژنامەیەکی پاریس پێشبینی ئەوەی کردبوو سوڵتان بە سواری گالیسکەیەکی ئاڵتونی و لە کاتێکدا ژمارەیەک لە ئافرەتە پەری شێوەکانی حەرەمسەراکەی بە پێیان بەدوایدا دەڕۆن، لە دوای ئەوانیشەوە ژمارەیەک فیل کە زنجیری زێڕیان لە ملە و غوڵامە ڕەشپێستەکان ڕایان دەکێشن، پێ دەنێتە پاریسەوە. بەڵام ڕاستی مەسەلەکە بە پێچەوانەوە بوو، چونکە کاتێ ئەو شەمەندەفەرەی کە سوڵتان لێی سوار ببوو هاتە نێو گاردۆنیۆڵی پاریسەوە، فرەنسایەکان بە دیتنی بابایەکی کەتەی وەک عەبدولعەزیز کە جلی ئەستەنبوڵی ساکاری پۆشیبوو، فینی سووری لەسەر نابوو واقیان وڕما و تووشی نائومێدی بوون. ناپیلیۆنی سێیەم میواندارییەکی زۆر پڕشکوی لە سوڵتانی عوسمانی کرد و بەم بۆنەیەوە کۆشکی ئەلێزەیە وەک کۆشکێکی ئەفسانەیی نێو ئەفسانەی 1001 شەو لێکرد. بەڵام دیدار، گفتوگۆکانی نێوان ئەم دوو ئیمبراتۆرە سەرکەوتنێکی ئەوتۆی تێدا بەدی نەکرا، چونکە کاتێک کە ناپیلیۆن لە میانی قسەکردنەکاندا ئاماژەی بە خزمایەتی ئێمێ و ژۆزەفێنی کرد و وتی ئەوان لە لای نەنکیانەوە دەبنە خزمی یەکدی، سوڵتان زۆری پێ ناخۆش بوو. کاتێ فرەنساش قەرزی نوێی نەدایە ساردی نێوان گەیشتە ئەو پەڕی خۆی. لە بەریتانیا عەبدولعەزیز چاکتری ڕابوارد، هەرچەندە کە میوانداریەتی ئینگلیزەکان بە قەدەر میوانداری فرەنسایەکان پڕشکۆ نەبوو. کاتێ سوڵتان لەگەڵ برازاکانی موراد و عەبدولحەمید لە دەرێی مانش پەڕینەوە و پێی نایە سەر خاکی بریتانیا، شاژن ڤیکتۆریا دوای چەند هەفتە بگرە و بەردە ئامادە بوو لە خەڵوەتگەی خۆی بێتە دەر و چاوی بە سوڵتان بکەوێ. بەڵام لە دەفتەری بیرەوەریەکانی خۆیدا لەم بارەیەوە نووسیوێتی، هیوادارم هەرگیز نەیەتەوە بەریتانیا. بەم پێیە ڤیکتۆریا عەبدولعەزیزی بانگێشتی کۆشکی ویندۆرسۆر کرد و دەوڵەتی بەریتانیا ئەوەی لە دەستی هات کردی، بەڵام سەرەڕای هەموو ئەوانە نەگەیشتنە ئەو میواندارییەی کە فرەنساییەکان لە عەبدولعەزیزیان کرد. لەوبەری شەقامەکانی لەندەن حەشاماتی خەڵک بۆ پێشوازی سوڵتانی عوسمانی وەستابوون، چونکە ئەگەرچی ئێستاکە جەنگی کریمە بووبووە بەشێک لە مێژوویان، بەڵام خەڵکی بریتانیا هاوپەیمانە ئازاکەی خۆیان لەبیر نەکردبوو. لەو ساتەوەی کە عەبدولعەزیز لە بەندەری دۆڤێر سواری شەمەندەفێر بوو، بە مەودای دوو کاتژمێری نێوان ئەوێ و پایتەختی بریتانیای بڕی و دواییش بە گالیسکەی ئاڵتونی و ئێسکۆرتی سوارە نیزامی پاسەوانانی پاشایەتی پێی نایە کۆشکی باکینگهام. زۆر بە سەختی کەوتە ژێر کاریگەری سەروەت و سامان و گەورەیی ئەو وڵاتەوە. بەم کاردانەوەیەشی سەرنجڕاکێش بوو، چونکە ئەو شەوەی کە لەلایەن شارەوانی لەندەنەوە بانگێشت کرابوو، سواری ئەسپێکی سپی ببوو، لە کاتێکدا کە سینگی جلە سەربازییەکەی دنیایەکی نیشان دەدا و هێمای پێوە دیار بوو، جەقەیەکی ئەڵماسی گەورەشی لە فینەکەیدا بوو. بەشداری میواندارییەکی کرد و لوتکەی میوانداری ئینگلیزەکان ئەو خۆنیشاندانە دەریاییە بوو کە لە بەندەری ئێسپیتهێد بە بۆنەی هاتنی سوڵتان ڕێکخرابوو. کە بە هۆی کەشوهەوای تۆفانی دەریا سەرکەوتنی بەدەست نەهێنا و سوڵتان وا تووشی دەریاگیروی ببوو کە شاژن ڤیکتۆریا لە بیرەوەرەکانی خۆیدا نووسیوێتی، سوڵتان لەسەر دەریا هەستی بە ناڕەحەتیەکی زۆر کرد، پەیتا پەیتا دەچووە نێو کەشتی و زۆر بە کەمی دەهاتە سەر ڕووی کەشتیەکە و کە بەڕاستی جێی داخ بوو، چونکە دیمەنی خۆنیشاندانی گەلە کەشتیەکە بەڕاستی سەرنجڕاکێش و دیدەنی بوو. کاریگەریەتیەکانی ئەم سەردانی ئەوروپا بەسەر عەبدولعەزیزدا کە تووشی گرێی خۆبەزلزانی ببوو لە گەڕانەوەی تورکیادا بوو بە هۆی پەرەسەندنی دەستبڵاوی و کارە سەیر و سەمەرەکانی و ئەمەش خەرجکردنی کۆشکی دۆڵمەباخچەی لە ساڵێکدا گەیاندە 2 ملیۆن لیرە کە لەو سەردەمەدا پارەیەکی یەکجار یەکجار زۆر بوو. لەم کۆشکەدا بە شێوەیەکی سەرسوڕهێنەر نزیک بە 500 خزمەتکار بە خزمەتکردنەوە خەریک بوون، هەموو شەوێ پتر لە 300 کەس لەگەڵ سوڵتاندا لەسەر یەک سفرە نانیان دەخوارد، 300 کەس لە مەتبەخ خزمەتیان دەکرد، 400 مەیتەر لە تەویلەی پاشایەتیدا بە تیماری ئەسپەکانی سوڵتانەوە خەریک بوون، 400 مۆسیقاژەن مۆسیقایان دەژەنی و 200 کەس بە پاسەوانی و ئاگاداریکردن لە ئاژەڵەکانی باخچەی ئاژەڵانی سوڵتانەوە خەریک بوون. ڕۆژ بە ڕۆژ سوڵتان شێتتر دەبوو، فرمانی دا بە تێکڕای کتێبەوانییەکانی قوتابخانەکانی سەرانسەری تورکیادا بچنەوە و لە هەر شوێنێ ئاماژەیەک بە شکستەکانی تورکیا یان شۆڕشی فرەنسی و مەسیحییەت کرابێ لاببرێ. لە نێو کۆشکدا وەک ئاغایەکی لە بیانوو شێت ڕەفتاری دەکرد. جاری وا هەبوو ئەمانەی نێو دەرباری خۆی وا لێ دەکردن کە لە بەرامبەریدا چۆک دابدەن و بەر لەوەی کە مەتڵەبەکانیان بخەنە ڕوو، قاچی ماچ بکەن. جارێکیان کارمەندێکی دەوڵەت کە نێوی عەزیز بوو نامەیەکی بۆ سوڵتان هێنا، سوڵتان لەوەی کە کابرا نێوی عەزیز و هاونێوی خۆی هێندە تووڕە بوو کە سەرشێتانە فرمانی دا کە دەبێ هەر کەسێ لە دەزگەی دەوڵەتدا نێوی عەزیز بێ بە پەلە نێوی خۆی بگۆڕێ. جارێکی دیکە دیسان لە کەلەی دا و بڕیاری دا هەرچی نامەی هاتوو هەیە سەر لە نوێ بە مەرەکەبی سوور بنووسرێنەوە و لە ئەنجامدا دەزگەی دەوڵەت کە خۆی لە خۆیدا ڕووەو لەنێوچوون بوو تا ئەو دەمەی کە بە سەر لە نوێ نووسینەوەی نامەکانەوە خەریک بوو بۆ چەند ڕۆژێ لە کار کەوت. سەرگەرمی شەوانەی دوو شت بوو، یەکیان گەمەکردن لەگەڵ سەربازەکان، ئەوی نەک سەربازی ساختە بگرە سەربازی ڕاستەقینە. بەو مانایەی کە وای لە دوو دەستە سەرباز دەکرد کە بەو تفەنگانەی کە بۆ ڕاهێنان بەکاردەهاتن لەگەڵ یەکدی بە شەڕ بێن و بۆ خۆشی تا بەرەبەیانی لە پشت پەنجەرەوە سەیری دەکردن و سەربازەکان بە سەروچاوی ڕەشهەڵگەڕاوەوە شەویان دەکردە ڕۆژ. سەرگەرمییەکی دیکەشی بریتی بوو لەوەی کە خۆی بە گەمەکردن لەگەڵ مریشک و کەڵەبابەکانیەوە خەریک بکات. خزمەتکار و ئەوانەی کە لە دەرباردا دەژیان دەبوایە لەو ماوەیەدا قڕوقپ لە گۆشەیەکدا بوەستن و سەیری ئەم گەمەیەی سوڵتان بکەن کە وەک شێتان سەری لە دووی ئەو پەلەوەرە بەسەزمانانە دەنا و کە هەریەکێکیانی دەگرت و بە قاقا لێدانەوە بەرزترین و بەنرخترین مەدالیای ئیمبراتۆریەتی عوسمانی بە ملەوە دەکرد. خزمەتکارەکانی دەربار لەسەریان بوو کە ڕێگە نەدەن هیچ کام لە مریشک و کەڵەبابەکانی سوڵتان بەبێ میدالیەکانیان بێنە بەردەم سوڵتان. جاری وابوو تووشی گومانێکی سەخت دەبوو، جارێک لە کەلێیدا کەوا دەربارییەکان دەیانەوێت دەرماناوی بکەن، بۆیە چەند ڕۆژ بە بەردەوامی تەنها هێلکەی کوڵاوی دەخوارد و دەبوایە ئەم هێلکانەشی لەلایەن شاژنی دایکەوە بکوڵێنرابا و لە پارچە قوماشێکی ئەتڵەسی ڕەشدا بپێچرێنەوە و سەریان مۆر بکرێ و جاری واش هەبوو تووشی ترس لە ئاگر دەبوو، ڕێگەی بە کەس نەدەدا زۆپاکانی کۆشک دابگیرسێنێ و تەنانەت چرایەکیشی پێ بکات. بۆیە لەو شەوانەدا مۆمێکی پێ دەکرد و لە ترسی ئەوەی نەوەکا بەر بێتەوە و ئاگر بەر بداتە کۆشکەکەی، لە ناو چەشتە ئاوێکی دادەنا و ئینجا دادەنیشت و لەبەر ئەو تروسکاییە کەمە کتێبی دەخوێندەوە. عەبدولعەزیز لە ژیانیدا تاکە دڵخۆشییەکی هەبوو، کە ئەویش کەنیزەیەکی چەرکەسی شانزە ساڵانە بوو کە نێوی مێهری خانم بوو. عەبدولعەزیز بۆ یەکەم جار دەنگی ئەو شۆخەی لە باخەکانی کۆشکدا بیستبوو کە گۆرانی دەگوت و هەر لەوساوە عاشقی ببوو. لەوێ بەدواوە شەوەکانی و جاری واش هەبوو ڕۆژەکانیشی لە ئامێزی ئەو پەری شێوەیەدا بەسەر دەبرد و هەوەسە جۆراوجۆرەکانی مێهری دەهێنایە جێ و بەسەر یەکەوە نزیکەی 1 ملیۆن لیرەی بۆ ئەم ئافرەتە خەرج کرد. وردە وردە پارەی خەزێنە کۆتای پێهات و سوڵتانی بەساڵاچووش تا دەهات شێتتر و ناڕەزایەتی خەڵکیش پتر دەبوو، خۆی لە شێوەی حزبی هەڵوەشاوەی عوسمانیە نوێکاندا دەدیتەوە کە تا ئێستا شەهامەتیان پەیدا کردووە و بە دەنگی بەرزەوە خواست و ویستەکانی خۆیان دەردەبڕی و تاکە هیواشیان مدحەت پاشا بوو. ئەمە درێژەی کێشا. وای لێهات ڕۆژێکان 2000 قوتابی قوتابخانەی زانستە ئایینیەکانی قوستەنتنیە لەو کاتەیدا کە سوڵتان دەچووە نوێژی هەینی، ڕێیان پێگرت و داوایان لێکرد سەرەک وەزیرەکەی خۆی لابدا کە هەواداری ڕووسیا بوو. عەزیز کە زراوی چووبوو چەند ڕۆژێ بە خۆ بە دڵدارە چەرکەسەکەیەوە خۆی لە ژوورێکی حەرەمسەرادا حەشاردا و سەرەنجام گەیشتە ئەو قەناعەتەی کە ئەگەر بیەوێ پشتگیری لە سەرهەڵدان و شۆڕش بکات هیچ چارێکی نییە جگە لەوەی کە مێدحەت پاشا بانگ بکاتە پایتەخت و بیکاتە سەرۆک وەزیران، هەر بەم کارەی بە دەستی خۆی ماڵی خۆی وێران کرد. ئیمبراتۆریەتی عوسمانی ئامادەی شۆڕش و سەرهەڵدان بوو. هەژاری خەڵک بەهۆی دوو ساڵ وشکەساڵی یەک لە دوای یەک و نەهاتی گەیشتبووە لوتکەی خۆی و بارودۆخێکی وا هاتبووە ئاراوە کە هەردەم چاوەڕوانی تەقینەوەی لێ دەکرا و بە تاڵەموویەکەوە بەند بوو. لە 21 نیسانی ساڵی 1876 بەرامبەر بە 25 ربیع الاول ساڵی 1293 کۆچی، بولغاریا کە ماوەیەکی دوورودرێژ بوو لە بارودۆخی خۆیان ناڕازی بوون، بە ئاشکرا ڕاپەڕین. بولغاریا لە ساڵی 1396 بەرامبەر بە 798 ی کۆچییەوە بە بەشێک لە ئیمبراتۆریەتی عوسمانی لە قەڵەم دەدرا. هەرچەندە کە ڕەگەز و زمانی دانیشتوانەکەی وەک دانیشتوانی ڕووسیا سلاڤ بوو، پەیڕەوی کڵێسای ئۆرتۆدۆکسی بوون، بەڵام دیسان سەر بە ئیمبراتۆریەتی عوسمانی بوون. بەر لە جەنگی کریمە بە مەبەستی گوشار دروستکردن بۆ ئەنجامدانی هەندێ ڕیفۆرمی ئایینی لە شاری ئۆدسا کۆمیتەیەک پێکهێنرابوو. هۆیەکەشی ئەوە بوو کە دەیان ساڵ بوو هەموو ئەو سەقۆفانەی کە لە قوستەنتنیەوە دەنێنرانە بولغاریا هەر هەموویان یۆنانی بوون و تەنانەت تاکە وشەیەکی بولغاریشیان نەدەزانی بە شێوەیەک کە هەندێ لەو گەڕیدانەی کە لەو سەردەمەدا سەردانی بولغاریایان ئەکرد پێیان وابوو کەلێساکان و مەراسیمە ئایینیەکانی بولغاریا یۆنانیەکان تێکڕای هەوڵ و تەقەلاکانی بولغاریەکان بۆ ئەوەی کە بتوانن لە کەڵێساکانیاندا بە زمانی خۆیان مەراسیمە ئایینیەکانی خۆیان بەرپا بکەن لەگەڵ شکستدا بەڕوو بۆوە. ڕووسیا کە بەردەوام خۆی بە دڵسۆزی بولغاریەکان دەزانی و ئامادەی هەڵگیرسانی ئاگرێک بوو لە وڵاتەدا بە دەرفەتی زانی و هانی دان تا لە دژی عوسمانیەکان ڕاپەڕن. سەرەتا سەرهەڵدانەکە لە کێوەکانی دەوروبەری شاری باتاکەوە دەستی پێکرد، کە خوا دەزانێ سوڵتانی سەرشێت دەیزانی کەوتۆتە کوێی نەخشەی جوگرافیاوە. بەڕێز سوڵتان بولغەریە بەشێک بوو لە ئیمبراتۆرێتەکەی و بریتی بووە کە باخی بەرینی گوڵە سوورەی ڤارنا کە بەهۆیانەوە بۆن و بەرام بۆ ئافرەتانی حەرەمسەراکەی دابین دەکرا، سەرهەڵدانی باتاک بە ئاسانی لەلایەن ئەو هێزانەوە کە لە قوستەنتنیەوە نێردرابوون سەرکوت کرا. بەڵام ئەو بەزمە هەر بەوەندە کۆتایی نەهات، چونکە تورکەکان بڕیاریان دابوو دانیشتوانی ئەو ناوچەیە بۆ هەتا هەتایە تەمێ بکەن. هێزە چەرکەسییەکان کە ماوەیەکی زۆر بوو مووچە و خواردنی پێویستیان وەرنەگرتبوو، تەنها بۆ تاڵان و بڕۆ دەجەنگان، نێردرانە ئەو ناوچەیە و ئەوانیش کوشت و کوشتاریان کرد کە لە مێژوودا وێنەی نەبوو. لە ڕابردوودا ئەم جۆرە کوشتارانە کۆتایی بە مەسەلەکە دەهێنا، بەڵام بە ڕێکەوت و بۆ یەکەم جار لە مێژووی عوسمانیدا، ڕۆژنامەنووسێکی ڕۆژنامەی دەیلی نیوز لەندەن کە نێوی جی ئەی مەکگاهان بوو لە کاتی ڕوودانی ئەم کارەساتە لە قوستەنتنیە بوو. ئەم کابرایە بە ڕەچەڵەک ئەمریکاییە و پێشتر سەردانی ئاسیای ناوەڕاستی کردبوو، کۆمەڵێ ڕاپۆرتی سەبارەت بە شەڕەکانی ڕووسیا لەو ناوچەیە بۆ ڕۆژنامەکەی ناردبوو. بەم شێوەیە مەکگاهان ناوبانگێکی باشی پەیدا کردبوو. بۆیە کە هەر زانی لە باتاک سەرهەڵدان ڕوویداوە لەگەڵ یوجین شایلەری باڵوێزی ئەمریکا لە قوستەنتنیە بەرەو ئەو ناوچەیە کەوتە ڕێ. ئەو ڕاپۆرتانەی کە مەکگاهان ناردنی بە خاڵی وەرچەرخان لە مێژووی ئیمبراتۆرەتی عوسمانیدا لە قەڵەم دەدرێن، چونکە تا ئەو سەردەمە خەڵکی دنیا بڕوایان بەو داستانانە نەدەکرد کە سەبارەت بە دڕندایەتی و بێبەزەییایەتی تورکەکان دەگوتران، بەڵام ئێستا نەدەکرا چاوپۆشی لەو ڕاپۆرتە ڕاستەقینانە بکرابایە کە مەکگاهان لەبارەی کوشتن و قەتڵوعامی خەڵک و دڕندایەتی تورکەکان دەیناردنە دەرەوە. تورکەکان نزیکەی 1200 کەسیان بە زیندوویی لە کڵێسای شاری باتاکدا سووتاند کە زۆربەیان ژن و مناڵ بوون و لە کۆی گشتیدا نزیکەی 12,000 کەسیان کوشت. سوڵتان ئەحمەد ئاغای سەرکردەی هێزی سەرکوتکەری ڕاپەڕینەکەی لەبەر ئەو لێهاتووی و ئازایەتیەی کە لە کوشتنی خەڵکدا لە خۆی نیشاندابوو خەڵات کرد و میدالیای ئازایەتی پێ بەخشی. بەرەبەیانی ڕۆژی حەوتی ئاب خەڵکی بەریتانیا بە خوێندنەوەی یەکەم ڕاپۆرتی مەکگاهان لەو بارەیەوە تاسان. نێوبراو لەگەڵ ئەوەیدا کە باسی لە چوونی خۆی بۆ باتاک کردبوو نووسیبووی، من لە کاتێکدا کە بە سەر پشتی ئەسپەکەمەوە بووم بە سەدان کەللە سەری پاک و کۆکراوەی خەڵکم بینی کە هەر هەموویان هی ژن و مناڵی بێ دیفاع بوون. کاتێ کە پێمان نایە شەرەوە دنیایەک تەرمی بێ سەر و بێ دەس و پێ بەدی دەکران. لاشەی کچ و ئافرەتەکان لە قژە درێژەکانیانەوە دەناسرانەوە. گەیشتینە نزیک کڵێسا، لێرە ژمارەی تەرمەکان پتر بوو، بە شێوەیەک کە گۆڕەپانی بەردەم کلێسا پڕ بوو لە ئێسقان و لاشەی بۆگەن. لە مەسافەی نێوان کڵێسا و قوتابخانەدا چەند خەرمانە لاشەیەک بەدی دەکران کە بۆگەنێکی پیسیان لێ دەهات. ئێمە پێمان نایە گۆڕەپانەکەی بەردەم کڵێسا و چاومان بەو دیمەنە تەقێنەرە کەوت. لەوێ ژمارەیەکی زۆر لاشەمان بینی کە بەهۆی تەقینەوەی پارچە پارچە ببوون. من دەمتوانی لەو دەست و پێ ناسکانەی کە لە زەوی کەوتبوون بزانم کە ئەمانە هی مناڵی بچووکن. لەنێو کلێسادا بارودۆخ خراپتر بوو. لەوێ ژمارەیەکی زۆر تەرمی ڕووتم بینی کەوا خەریک بوو دەڕزێن و بۆگەنیان کردبوو. لە ژیانمدا دیمەنی وا ترسناک و تۆقێنەرم نەبینیوە و بە خەیاڵیشمدا نەهاتووە. بە گشتی لە دەر و ناوەوەی کڵێسا نزیکەی 3000 تەرم دەبینرێ و لە قوتابخانەکەی تەنیشتیشی کە ساختمانێکی جوان بوو نزیکەی 200 ژن و مناڵ بە زیندوویی سووتێندراون. سەرانسەری شارەکە ئەم دیمەنە تاسێنەرانەی پێوە دیارە و ئەو کەسەی سەرکردایەتی خوڵقاندنی ئەم کارەسات و دڕندایەتیەی کردووە و ئێستا پارێزگای ئەم ناوچەیە لەلایەن سوڵتانەوە خەڵات کراوە، بە کورتەکەی تورکەکان چییان لە دەست هاتووە کردوویانە. هەفتەی دواتر مەکگاهان دووەم ڕاپۆرتی خۆی بەم شێوەیەی خوارەوە ناردە لەندەن. لەوە دەترسم کە لەم ماوەیەدا نەتوانم بێلایەنی خۆم بپارێزم چونکە بەڕاستی تاساوم. لەو ماوەیەدا لێکۆڵینەوەی پێویستم ئەنجامدا و گەیشتوومەتە ئەو قەناعەتەی کە سەرژمێری کردنی تەرمەکان باشترین کارە و لێکۆڵینەوەی دیکە بێهودەیە چونکە بە زانینی ئەو ئامارە هەموو شتێک ڕوونەبێتەوە. کاتێ ئێوە لە لێکۆڵینەوەکانتاندا بەرەو ڕووی ئەو ڕاستیە دەبنەوە کە تورکەکان 60 70 گوندیان سووتاندووە و کاولیان کردوون و نزیکەی 15,000 کەسیان کوشتووە کە بەشی هەرە زۆریان ژن و مناڵ بوون، ئیدی وا هەستەکەن کە پێویست ناکات چیدی لەم مەسەلەیە بکۆڵنەوە، چونکە ئەو ژمارانە ڕاستی و ڕووی قێزەونی دڕندایەتی تورکەکان بەدەر ئەخات. سەبارەت بەو کەللەسەرانەی کە لەنزیک گوندێک سەگ دەمیان تێنابوون هەندێ پرسیارمان کرد و بۆمان دەرکەوت کە ئەو کەللەسەرانە هی 200 کیژی لاو بوونە کە چارەنووسێکی خراپتر لە مەرگیان هەبووە. ئەوان تا کۆتای کوشتن و کوشتارەکە بۆ ماوەی چەند ڕۆژێ لەبەردەستی تورکەکاندا بوون و لەو ماوەیەدا هەر هەڵلەرزیون. دوای ئەوەی تورکەکان شارەکەیان تاڵان کرد و دواتریش کاول کردووە، سەرجەم خزم و کەسی ئەو کیژانەیان قەتڵوعام کرد و ئینجا لە ملی ئەو کیژانەشیان داوە و دوایی تەرمەکانیان لە شار بردوونەتە دەر و هەڵیان داونەتە پێش ئەو سەگانە. بڵاوبوونەوەی ئەم هەواڵ و ڕاپۆرتانە کاردانەوەیەکی سامناکی لە سەرانسەری جیهاندا هەبوو. باڵیۆزخانەی بریتانیا لە قوستەنتنی یەکێ لە کارمەندەکانی خۆی کە ناوی واڵتەر بەرینگ بوو ناردە باتاک بۆ ئەوەی بەرچاوی خۆی ئەو مەسەلەیە ببینێ و بزانێ کە ئایا ئەو ڕاپۆرتانە ڕاستین یان موبالەغەیان تێدایە. ناوبراو لە ڕاپۆرتەکەیدا بە سەبارەت بەم کارەساتە وتوێتی، ڕەنگبێ دزێوترین کارەساتێ کە مێژووی سەدەی هەنووکەی پێ لەکەدار ببێ لەم ناوچەیەدا ڕووی دابێ. هەرچەندە دەوڵەتی بەریتانیا چی لە دەست نەدەهات، بەڵام ئاگری هەستی دژە عوسمانی لە نێو خەڵکی ئەو وڵاتەدا بڵێسەی سەند و هەوڵەکانی دیزرائیلی سەرۆک وەزیرانی ئەوکاتی بریتانیا بۆ شاردنەوەی ڕاستیەکان بە هیچ کوێیەک نەدگەیشت و ئەنجامی نەبوو. لەو بەینەدا گلادۆستنی سەرۆک وەزیرانی پێشوو کە یەک ساڵ پێشتر خانەنشین کرابوو هاتەوە مەیدان و نامیلکێکی سەبارەت بەو کارەساتانەی کە تورکەکان خوڵقاندووبیانن بڵاو کردەوە و تورکەکانی بە نموونەیەکی بەرزی هەستە دژە مرۆیەکان لە قەڵەم دا. ئەو کارەساتەی تورکەکان بەسەر خەڵکی بوڵغاریاندا هێنابوو لە سەرانسەری ئەوروپادا خەڵکی لە دژی تورکەکان وروژاند. بەڵام هۆیەکی دیکە بۆ ناڕەحەتی خەڵک و بێزاریان لە تورکەکان ئەوە بوو عەبدولعەزیز ئامادە نەبوو سوودی ئەو قەرزانە بداتەوە کە لە سەرمایەدارە ئەوروپاییەکانی وەرگرتووە و ئەمەش قین و نەفرەتی پایتەختە ئەوروپاییەکانی گەیاندبووە لوتکە. تەنها لە سان پیتەرسبۆرگ نەبێ لێۆ قەیسەر بە تەلەگراف فیرۆزبەی لە سوڵتان کرد و ئەم دڕندایەتیەی بە کارێکی ئاقڵانە لە قەڵەم دا. کاتێ مدحەت پاشا لە قوستەنتنیە بوو سەرۆک وەزیران گەیشتە ئەو قەناعەتەی کە تەنها یەک ڕێگەی لە بەردەمە هەرچەندە کە ئەو ڕێگەیە مەترسیداریش بێ دەبێ سوڵتان عەبدولعەزیز لاببرێ. بەڵام تۆ مەڵێ برازاکەی و کەسەش کە وا بڕیارە لە جێی دابنێن واتە موراد بابایەکی دایم سەرخۆشی لاواز و بێ توانایە. موراد کە بە بەردەوامی خەریکی خواردنەوەی کۆکتێلی کۆنیاک و شامپانیا بوو لە ترسی لە سێدارەدان و خنکاندن بە دەستی غوڵامە کەڕوڵاڵەکانەوە دەژیا. بەڵام مدحەت پێویستی بە جێنشینی سوڵتان بوو، بۆیە ناچار بوو ئەم شازادە سەرخۆشە بە نێوی مورادی چاکسازیخواز بە خەڵکی تورکیا بناسێنێ. ئێستاکە میدحەت بۆ کودەتا و لادانی عەبدولعەزیز لە سەر کورسی دەسەڵات ئامادەی تەواوی هەبوو، بۆیە هانای بۆ حوسێن عەونی وەزیری قسە زل، بەڵام دەستپاکی جەنگ برد و لە شەوی 29 ی ئایاری ساڵی 1876 بەرامبەر بە سێ رەبیع الثانی ساڵی 1293 کۆچی، کەمێک دوای نیوەشەو ئەم دوو پیاوە کامڵە کە بۆچوونەکانیان زۆر لە بۆچوونی شۆڕشگێڕە توندڕەوەکان دوور بوو، پیلانەکەی خۆیان جێبەجێ کرد. گروهێکی بچووک کە وەزیری جەنگ حسێن عەونی سەرکردایەتییەکردن، بە قایەقێک لە قوستەنتنییەوە بەڕێکەوتن، لە بسفۆر پەڕینەوە. خۆیان گەیاندە کۆشکی دۆڵمەباخچە. کاتێ وەزیری جەنگ پێی خستە سەر پلیکانەی کۆشکی مەڕمەڕ بایەکی توندی دەهات، پێشتر سەربازەکان بە شێوەیەکی بازنەیی و بە چڕی گەمارۆی کۆشکیان دابوو. عەبدولعەزیز کە لە ژوورەکەی خۆیدا لە ئامێزی میهری خانمی چەرکەسدا نووستبوو، بە دەنگیەوە فیشەکانی کە لە باخەکانی کۆشکەوە دەقێندران، لە خەو ڕاپەڕی. ژمارەیەکی کەم لەو کەسانەی کە لە هێزی پاسەوانی پاشایەتیدا بوون سوێندیان بۆ سوڵتان خواردووە، دوای کەمێک بەرگری کوژران و شکستیان خوارد و پیلانگێڕان بەرەو کۆشک کەوتنە ڕێ. حسین عەونی بە زۆر خۆی خزاندە نێو تەلاری تەختەوە و لەوێ چاوی بە ژمارەیەک لەو خواجە سەرایانە کەوت کە لە ترسان دەلەرزین. قزلەراغا بە جلی نووستنەوە لەوێ بوو. کە هەر دەرگای تەلار کرایەوە، ئەوان دەستیان بە هات و هاوار کرد، بەڵام لەو کاتەدا تارماییەک لەسەر پلیکانەکان بەدەرکەوت و بێدەنگی بەسەر تەلارەکەوە زاڵ بوو. ئەو تارماییە کەس نەبوو جگە لە عەبدولعەزیز کە بە جلی نووستنەوە هاتبووە دەر، شمشێری کێڵکێشاو بە دەستی ڕاستیەوە بوو، دەستی چەپیشی لە نێو دەستی میهری خانمدا بوو کە لە ترسان دەگریا. یەکەم کاردانەوەی عەبدولعەزیز ئەوە بوو کە ویستی مقاوەمەت بکا. بەڵام کاتێک کە فتوای شێخولیسلامی قوستەنتنییەیان نیشان دا کە پایەبەرزترین مەرجەعی ئایینی و دادپەروەری ئیمبراتۆریەت بوو، بەپێی فتواکە ئەوەی لە پاشایەتییە خستبوو خۆی دا بەدەستەوە و ئەمەی بە خواست و ویستی ئیلاهی لە قەڵەم دا کە بە مەرەکەبێکی نەبینراو لە نێو چاوانی هەریەکە لە مرۆڤەکاندا نووسراوە. لەو کاتەدا تەرماییەکی ترسناکی دیکە بەسەر پلیکانەکانەوە بەدیار کەوت و ئەویش پەرتۆی عەلی واتە شاژنی دایک بوو. لە یەک چرکەدا هەموو ئەو داب و نەریتانەی لەبیر کرد کە بە درێژای 50 ساڵی ژیان لە نێو کۆشکدا فێریان ببوو. بووە بەسمەی کۆنە دەلاکی حەمام. ئەو ئافرەتە کەتەیە بە سەر و قژی ئاڵۆز و دەموچاوی داناپۆشراوەوە هێرشی کردە سەر وەزیری جەنگ و بە نینۆکە لە خەنە دراوەکانی چڕنووکی بە دەموچاوی حوسێن عەونی دادا و نینۆکەکانی وا لە دەموچاوی ئەو کابرایە گیر کردبوو کە دەموچاوی حوسێن عەونی لە یەک چرکەدا شەلالی خوێن بوو. دوایی شەقێکی وا قایمی لە بەرزگی حوسێن عەونی هەڵدا کە کابرا خۆی پێ نەگیرایەوە و کەوتە سەر زەوی. لە نێو قوستەنتنیەش بەزمێکی دیکە لە ئارادا بوو کە پتر لە نمایشێکی کۆمیدی دەچوو. کەمێک بەر لەوێ ڕۆشەڵبێ مدحەت بە تەقینی یەکەم گوللە تۆپ هەواڵی ئەوەی پێ گەیشت کە سوڵتان لە سەر کار لادراوە بۆیە بە پەلە خۆی گەیاندە موراد کە ئێستاکە ببووە سوڵتانی عوسمانی بەڵام کردنی کارێکەر بە قسە ئاسانە. موراد بە خەبەر هات و لە کاتێکدا کە هێشتا مەستی بەری نەدابوو لە جێگە دەریان هێنا و سەرەتا وای زانی کاتی ئەوە هاتووە کەوا پەتی لە مل بکەن و بیخنکێن و مدحەتیش بێهوودە لە هەوڵی ئەوەدا بوو وای لێ بکا کە جلەکانی بپۆشێ. مدحەت باسی هەندێ لە نائارامیەکانی نێو شاری بۆ کرد و هۆشداری ئەوەی دایە کەوا ڕەنگبێ ڕووسەکان ئەم بارودۆخە بە هەل بزانن و هێرش بکەنە سەر وڵاتی بێ حوکمڕان. تاکە وەڵامی موراد بۆ ئەم قسانەی مدحەت پاڕانەوە و لاوانەوە بۆ ئەوە بوو کە نەیکوژن. وای لێهات مدحەت بێزار بوو بۆیە هەڕەشەی ئەوەی لێکرد کە ئەگەر تاج و تەخت قبووڵ نەکات ئەوە بێ دواکەوتن پلەوپایەی سوڵتانی بە براکەی واتە بە عەبدولحەمید دەبەخشێ. ئەم هەڕەشە بچووکە بەس بوو بۆ ئەوەی کە موراد وا لێبکا کە بە خێرایی بڕیار بدات چونکە ئەم دوو برایە بە ڕادەیەک ڕقیان لە یەکتری دەبۆوە کە هەر باس ناکرێ. بۆیە مراد وەک مناڵێکی تاسەو بەدوای مدحەتدا کەوت و بە قایق بەرەو کۆشکی دۆڵمەباخچە بەڕێکەوتن. ئەو دوو بەلەمەی کە یەکێکیان سوڵتانی پێشوو عەبدولعەزیز و ئەوی دیکەیان سوڵتانی نوێ مورادی تێدا بوو، لە ناوەڕاستی بسفۆر تووشی یەکدی بوون و بە تەنیشت یەکتریدا تێپەڕ بوون. دەنگی شیوەن و فوغانی هاوسەرەکانی عەبدولعەزیز لە دوورەوە دەبیسترا، بەر لەوەی ڕۆژ هەڵبێ سوڵتانی لێخراویان لە کۆشکی کۆندا ئەکنجی کرد و دانیشتوانی قوستەنتنیە بە بیستنی گرمەی دەنگی 101 تۆپ کە بە ئیفتخاری سوڵتان مورادی پێنجەم تەقێنران، لە خەو ڕابوونەوە. بەڵام خەڵکی بەریتانیا بە شێوەیەکی سەرسوڕهێنەر و هاوکات لەگەڵ خەڵکی قوستەنتنیە هەواڵی کودەتاکەیان بیست، ئەمەش لە ڕێگەی ڕۆژنامەنووسێکی ئینگلیزییەوە بوو. ڕۆژنامەنووسە ئینگلیزاییەکە دانیشتووی قوستەنتنیە بوو، هەستی بەوە کردبوو کە خەریکە هەندێ ڕووداو ڕوو دەدەن و کەمێک دوای نیوەشەو تەلەگرافێکی بۆ ڕۆژنامەکەی لێدا و تێیدا نووسی، پزیشکەکان گەیشتوونەتە ئەو باوەڕەی کە دەبێ جینی ماڵوێران واتە عەبدولعەزیز خوێنی لێ بگیرێ. دایە گەورە شەژنی دایکی لەگەڵدایە و کوڕە مامەکەی جڵەوی کارەکانی گرتۆتە دەست. دوابەدوای ئەو ڕووداوە سەرسوڕهێنەرانە زنجیرە ڕووداوێکی توندوتیژی ئامێزیش ڕوویاندا. پێنج ڕۆژ دوای لێخستنی عەبدولعەزیز، عەبدولعەزیزیان بە مەچەکی براوەوە لە کاتێکدا کە هێشتا خوێنی لەبەر دەڕۆیشت لە ژوورەکەی خۆی دۆزییەوە. گوایە لەگەڵ دایکی و میهری خانمدا چاوەڕێی لەدایکبوونی مناڵەکەی میهری خانم بوونە. بەپێی قسەی میهری و دایکی کە دوای ئەم ڕووداوانە کردبوویانن، لەو ماوەیەدا عەبدولعەزیز زۆر نیگەران بوو، ناڕەحەت بوو، چاوەکانی یەکجار بە قوڵدا چوون. عەبدولعەزیز شەوێکیان داوای لێ کردووە بە تەنیا جێ بهێڵن بۆ ئەوەی بنوێ و کاتێ لە ژوورەکە چۆتە دەر داوای مقەستی لێ کردوون و وتوێتی گوایە مووەکانی ڕیشی ڕێک دەخات. چەند کاتژمێرێک دوای ئەوە میهری خانم سەری ژوورەکەی سوڵتانی پێشوو عەبدولعەزیزی دەدا و دەبینێ بۆ مقەستی کە داویانەتێ شا دەمارەکانی دەستی خۆی لە مەچەکەوە بڕیوە و مردووە. ئایا ڕاستی ڕووداوەکە هەر ئەوەندە بوو؟ ڕێکخستنی ڕیش کارێکی وەها کە زەینە بۆ پێویستی بە وەستایەتی و لێزانییەوە هەبووە و هیچ پێناچێ یەکێکی وەکو عەبدولعەزیز کە هێندە بایەخی بە ڕۆتینیات و شتی لەو بابەتە داوە، زانیبێتی بۆ خۆی ڕیشی خۆی ڕێک بخا. لەگەڵ ئەوەشدا شاژنی دایک دانی بەوە دانا کە خۆی مقەسەکەی داوەتە دەست عەبدولعەزیز، هەڵبەتە ئەم دانپیانانە لەلایەن ئافرەتێکەوە کە 50 ساڵی تەمەنی خۆی لە کۆشکدا بەسەر بردبێ و ئاشنای دابونەریتی پاشایانە بێ مایەی سەرسوڕمانە. هیچ کەس بە دڵنیایەوە ناتوانێ بڵێ کە ئایا عەبدولعەزیزیان کوشتووە یان بۆ خۆی خۆی کوشتووە، بەڵام بەلای مدحەتەوە کە دەیویست ڕوخسارێکی شاهانە بە موراد ببەخشێ و لە چاوی خەڵکدا وەک پاشایەکی بەدەسەڵات و دەستڕۆیشتووی نیشان بدا پاککردنەوەی زەینی خەڵک لەم گومانانە زۆر گرنگ بوو. بۆیە 19 لە پزیشکە بەنێوبانگەکانی شاری قوستەنتنیەی کە ژمارەیەکی زۆریان بۆ باڵوێزخانەی بیانیەکان کاریان دەکرد ڕاسپارد تاوەکو هۆکاری ڕاستەقینەی مەرگی سوڵتانی پێشوو بۆ دیار بخەن و ئەوانیش لەم بارەیەوە گوتیان عەبدولعەزیز بۆ خۆی و بە دەستی خۆی خۆی کوشتووە. چەند ڕۆژێ دوای مەرگی سوڵتان هاوسەرەکەی میهری خانم بە سەر مناڵ بوونەوە مرد، بەو شێوەیەی کە ڕۆژنامەیەکی تورکی نووسیبووی دڵە کوتە و ئەو گوشارە ڕۆحیانەی کە لە ئاکامی مەرگی سوڵتان تووشی ئەم شازادە خانمە شۆخە بووە، بووە هۆی جوانەمەرگ بوونی میهری خانم و بە سەر مناڵ بوونەوە مرد. کاتی ناشتنی تەرمی میهری شەقامەکانی قوستەنتنیە لە خەڵکی ڕەشپۆش جمەی دەهات، بە هەزاران کەس بە مردنی ئەم ئافرەتە شۆخ و شەنگە ناڕەحەت بوون و کاتێ تابووتەکەی بە بەردەم خەڵکیدا بەرەو گۆڕستانی ئێسکۆدار کە تایبەت بوو بە پاشا و ئاغاکان و ناودارانی وڵات دەبرا، خەڵک بە لەبەر خۆیانەوە بۆی دەگریان و فرمێسکیان بۆ هەڵدەوەراند. ئێرە کۆتای ڕووداوە توندوتیژی ئامێزەکان نەبوو. مێهری برایەکی هەبوو کە نێوی حەسەن بوو لە نیشان پێکان بە دەمانچە زۆر بەنێوبانگ بوو. ئەویش وەک خوشکی و بە عەبدولعەزیز وەفادار بوو، بۆیە بڕیاریدا بە کوشتنی وەزیری جەنگ تۆڵەی خوشک و زاواکەی بکاتەوە. حەسەن بۆ ئەوەی بێباکتر بێ، ئەو ڕۆژە کەمێک حەشیشی کێشا و دوایی بە دوو دەمانچەوە کە لە نێو چەمکەکانیدا شاردبووینەوە و بە دوو دەمانچەی دیکەش کە لە ژێر گیرفانی نابوون بە زۆری زۆرداری خۆی خزاندە نێو ژووری ئەنجومەنی وەزیرانەوە و بە یەکەم تەقە وەزیری جەنگ و وەزیری دەرەوەی کوشت. لەو کاتەدا سەربازەکان و ئەو پۆلیسانەی کە بەدوای کەوتبوون دەستیان بە تەقە کرد، لە ماوەی 20 دەقەدا بەسەریەکەوە حەوت کەس کوژران و هەشت کەسیش بریندار بوون. بۆ بەیانی ڕۆژی دواتر حەسەنیان بە بەرچاوی خەڵکەوە لە سێدارەدا، حەسەن تا دوا سات سوور بوو لەسەر ئەوەی کە ویستویەتی تۆڵەی عەبدولعەزیز لەو کەسە بکاتەوە کە لەسەر کار لایدا. هەموو ئەو ڕووداوانە و ئەو ماوە درێژەی کە موراد لە قەفەسدا بردوێتیە سەر، بووە هۆی ئەوەی کە موراد کابرایەکی سەرشێت و بێ کەڵکی لێ دەرچێ. پزیشکێکی پسپۆری ئۆتریشی و یەکێ لە پزیشکەکانی دەربار هاوڕا بوون لەسەر ئەوەی کە ئەم کابرایە شێتە و چارەسەریشی نییە. بۆیە ماوەی حوکمی موراد تەنها سێ مانگی خایاند دوای ئەو ماوەیە بە فەرمانی مدحەت لە پاشایەتی خرا و لە کۆشکێکی دیکە زیندانی کرا. دوایی موراد برا بچووکەکەی وادە عەبدولحەمیدی دووەمیان لە جێ دانا. ئازیزان و خۆشەویستانی دەنگی خاک لە ماوەی ڕابردوودا ئەم ئەڵقەیەمان پێشکەش کردن کاتێکی خۆش.